یەکێتی نابینایانی کوردستان، مەڵبەندی گشتی سلێمانی، شەقامی کانێسکان، نزیک مزگەوتی قامیشان. ژمارەی تەلەفۆن 31 28 124. بەرواری، هەشتی هەشتی 2006. پەرتووکخانەی دەریای دەنگی. پەرتووکی یاداشتەکانی شێخ لەتیفی حەفید لە سەر شۆڕشەکانی شێخ مەحموودی حەفید. شێخ مەحموودی شێخ کاوەی حەفید پێشەکی بۆ نووسیوە. کەمال نوری مەعروف ساغی کردۆتەوە. چاپی یەکەم، 1995، ژمارەی سپاردن، 102 ی 1995. لە خوێندنەوەی جیهاد و ئامادەکردنی ئاوات. نووسەر لە چەند دێڕێکدا. ساڵی 1917 لە شاری سلێمانی لەدایک بووە. 1931 لە تەمەنی 14 ساڵیدا بۆتە هاوبەشی شۆڕشەکەی شێخ مەحموودی نەمر لە ئاوباریک. لە 1937 پارتێکی ڕامیاری کوردی بە ناوی کۆمەڵی برایەتییەوە دامەزراند. لە 1942 حکوومەتی پاشایەتی هێرشیان بردە سەری، بەڵام ڕزگاری بوو و ڕووی کردە ئێران و پاش ساڵێک گەڕایەوە. ساڵی 1946 کە پارتی دیموکراتی کوردستان دامەزرا، شێخ لەتیف بوو بە جێگری سەرۆکی. ساڵی 1946 لە دامەزراندنی کۆماری مهاباددا بە سەرۆکایەتی پێشەوا قازی محەمەد یارمەتییەکی تەواوی دا و پشتگیری کرد. لە ساڵی 1956 حکوومەتی نووری سەعید گرتی و لە بەندینخانەی مەرکەزیدا لە بەسڕە مایەوە هەتا شۆڕشی چواردەی گەلاوێژی 58. ساڵی 1962 لە دێی سیتەکدا مایەوە هەتا کۆتایی ژیانی کە ڕۆژی هەینی سەعات شەش و نیوی سەر لە ئێوارەی دوانزەی پێنجی 1972 لە نەخۆشخانەی ڕاهیبات لە بەغا کۆچی دوایی کرد. لە بەرهەمە چاپکراوەکانی، گوڵی وەریو، بەشێکە لە هۆنراوەکانی لە 1975 دا چاپکراوە. گیاکەڵەی کۆمەڵایەتی چیرۆکێکی شیعریە. پێشەکی. بە چاکمان زانی لەم بارودۆخەدا یاداشتەکانی شێخ لەتیف لەسەر شۆڕشەکانی شێخی نەمر بە چاپ بگەیەنرێت. هەرچەندە پێویست بوو کە زووتر کاری بۆ بکرێت و بکەوێتە بەرچاوی خوێنەرانی نەتەوەکەمان، بەڵام لەبەر هەندێ هۆی تایبەتی دواکەوت. بێگومان شێخ لەتیف زۆر بە پەرۆشی ئەم مێژووە گرنگەوە بووە، چونکە ئەو ڕووداو و کارەساتانەی ئەو ڕۆژگارە و ئەو ڕاستیانەی کە تا ئێستا ئاشکرا نەبووە، بە وردی چۆتە ناخ و ناوەڕۆکی شۆڕشەکەوە. وەکو نەوەی شێخی نەمر لە هەموو ڕوویەکەوە لە ڕووداوەکان نزیک بووە و سەربەستی ئاشنابوون و زانیاری تەواوی بووە لەسەر بارودۆخەکە و دەرخستنی ڕووی ڕاستیەکان بۆ ڕۆڵەکانی ئەم نەتەوەیە. هەرچەندە گەر خوێنەر بە وردی سەرنج بداتە یاداشتەکان ئەو ڕاستیەی بۆ دەرەکەوێت. شێخ لەتیف لە کاتی ژیانیدا هەمیشە ئاواتی ئەوە بووە کە ئەم یاداشتانە بە ئەنجام گەیەنێت و بیپارێزێت تاکو دەرفەت بڕەخسێ و زیاتر مێژووی پڕ کارەسات و خوێناوی گەلەکەمانی پێ بەهێزتر بێت. ئەوە بوو لە سەردەمی خۆیدا ئەم کارە نەکرا و لە پاش خۆی کەوتە لای باوکم، ئەویش وەکو ئەمانەتێکی مێژوویی توانی بیپارێزێت. لە بیرمە کاتێک باوکم چەکی شەرەفی کوردایەتی لە 1980 کە کردە شان، ڕژێم ماڵی تاڵان کردین. ئەو کات کە چووم بۆ لای لە ناوچەی شارباژێڕ لە گوندی سیتەک، هەواڵەکەم پێ ڕاگەیاند، وتی، زۆر خۆشحاڵم، ئەوە ماڵی من نییە بە تەنیا تاڵان ئەکرێ. هەروەها وتی، ڕۆڵە کوردستان ماڵی هەمووانە، دوژمنان ئەیانەوێت تاڵانی بکەن. ئەبێت بەرگری بکەین و بیپارێزین. لەو کاتەدا لە یادمە لە جانتایەکی گەورەدا کە لە تەنیشتیەوە دانرابوو ئەو کاتە نەمدەزانی چی تێدایە وتی، ئەوەی لەم جانتایەدایە مادام تاڵان نەکراوە کەواتە هیچیان نەکردووە. منیش پرسیارێکم کرد وتم باوکە ئەوە چییە لەو جانتایەدا؟ وتی ڕۆڵە ئەوە مێژووە. دەستی بەسەرمدا هێنا و ماچی کردم. ئیتر دوای شەهیدبوونی باوکم لەو کارەساتەدا ئەمانە کەوتنە لای ئێمە. بە تایبەتی حەلاوە خانی نەنکم کە توانی بیپارێزێت. لە ساڵی 1983 دا بیر لەوە کرایەوە کە پێویستە بەم یاداشتانەدا لەلایەن شارەزایانی مێژوو جارێکی تر تەماشا بکرێتەوە بۆ ئەوەی ئامادە بکرێت و هەوڵبدەین بە چاپی بگەیەنین. ئەوە بوو بۆ ئەم مەبەستە کاک شێخ نەورەس حەفید کە لە خزمانی نزیکی ئێمەیە، کاک کەمال نوری مەعروفی دەستنیشان کرد. پاشان ئەم مێژووە. بە ئامانەتەوە تەسلیم بە کاک کەمال نوری کرا و ئەویش توانی خۆی ماندوو بکات و ئەو ئەرکەی کە پێی سپێرابوو بە ئەنجامی گەیاند و ئامادە بۆ چاپ کرا. لەو کاتەدا پەیوەندی کرا بە کاک موسڵیح جەلالی کە بەڕێوبەری گشتی دەزگای ڕۆشنبیری و بڵاوکردنەوەی کوردی بوو. لە ئەنجامدا قبوڵ نەکرا بەو بیانوەی لەگەڵ بارودۆخی سیاسی عێراقدا ناگونجێ. بە هەر حاڵ ئیتر بە پێویستمان زانی کە ئەم یاداشتانە لەوە زیاتر بەند نەکرێت و بارودۆخ لەبارە بۆ چاپکردنی. ئەوە بوو پەیوەندیم کرد بە بەڕێز جەنابی کاک مەسعود بارزانییەوە، ئەویش خۆشحاڵی خۆی دەربڕی و بەڕێزیان بەڵێنی دا کە هەرچۆنێک هەرچۆنێک بمانەوێت لە کوردستان یا لە دەرەوەی کوردستان بە چاپی ئەگەیەنێت. بێگومان ئەوەش هەڵوێستێکە بەرامبەر مێژووی نەتەوەکەی کە هەمیشە جێگەی تەقدیرە. بۆیە وەکو بنەماڵەی شێخ مەحموودی نەمر سوپاسی بێ پایانی ئەکەین و ئومێدی مۆفەقی و سەرکەوتنی بۆ ئەخوازین. لە کۆتاییدا دوا وتەم ئەوەندەیە، خۆزگە ئێمەی کورد پەند و عیبرەتمان لە ڕابردوو وەرگرتایە و بێ ویژدانانە حوکممان نەدایە. مەحموود شێخ کاوە حەفید، هەشت یانزەی 1995. ڕوونکردنەوەیەک. خوێنەری کوردی خۆشەویست. چۆنیەتی ساغکردنەوەی یاداشتەکانی شێخ لەتیفی حەفید لەسەر شۆڕشەکانی شێخ مەحموودی گەورە دەمباتەوە بۆ ساڵی 1983 ئەو کاتەی کە برای بەڕێز نەورەس حەفیدزادە هاتە لام و وتی لەسەر داخوازی لەسەر داخوازیم حەلاوەخانی خێزانی شێخ لەتیف دەستنیشانی کردووی بۆ ساغکردنەوەی یاداشتەکان. کاتێک ڕەزامەندیم نیشاندا، حەلاوەخان کۆمەڵێک ئەوراقی جیاجیا و ژمارەیەک دەفتەری گچکەی پێدام کە هەندێکیان بە عەرەبی نووسرابوون، کە ڕەشنووسی یاداشتەکان بوون. لە ماوەی نۆ مانگی بەردەوام لە ئیشکردندا توانیم کارەکە بە ئەنجام بگەیەنم و بیدەمەوە دەست حەلاوەخانی هاوسەری شێخ لەتیف. ئەویش ماڵی ئاوا بێ بۆ بەغدای برد بەو هیوایەی ڕەقابەی بکا و بە چاپی بگەیەنێ. ئەو کاتە ڕەقابەکردنی کتێبی کوردی لە دەزگای ڕۆشنبیری و بڵاوکردنەوەی کوردی بوو کە بەڕێوبەرە گشتیەکەی موسڵیح جەلالی بوو. دوای ماوەیەک یا دوای ماوەیەک بەرپرسی یاداشتەکان ئاگادار کرا کە ڕەزامەندی وەرنەگیراوە بۆ چاپکردنی. بەو بیانووەی یاداشتەکان لەگەڵ ڕاگەیاندنی میریدا ناڕوات. بەڵام ئێستاکە لەم بارودۆخەدا کاک مەسعود بارزانی ئەرکی چاپکردنی گرتە ئەستۆی خۆی بۆ ئەوەی خوێنەری کورد بە خوێندنەوەی شاد بێت. یاداشتەکانی شێخ لەتیف وەکو دەردەکەوێ لە ساڵانی بەندکردنیدا و لە پەنجاکاندا بە شێوەی نامە لە زیندانەوە نووسیویە و نەهرۆ ئاسا بۆ کوڕەکەی ناردووە بە ناونیشانی، کوڕم کاوە، شایانی باسە نەهرۆی پێشەوای هیندستانیش هەمان دەستوور لە زیندانەوە بەو جۆرە لە ژێر هەمان ناوونیشاندا بۆ ئەندێرای کچی ناردووە. دواییش هەر ئەو نامانەی ئەو مێژووەی لێ دەرچووە کە ئێستاکە پێی دەوترێ لمحات من تاریخ العالم. گرنگی یاداشتەکانی شێخ لەتیفی حەفیدزادە لەوەدایە کە زوربەی ئەو بابەتانەی لە یادەشتەکانیدا هاتووە لەسەر زمانی شێخ مەحموودی باوکیەوە دەیگێڕێتەوە. جگە لەوەیش پەیوەندیی زۆری بە کەسانی نزیک لە خۆیەوە کردووە، ئەوانەی لە ناو شۆڕشەکەدا ڕۆڵیان بووە یا نزیک بوون لە شێخەوە. بۆ وەرگرتنی زانیاری هەر بەوەیش یاداشتەکانی پێ گەورە و دەوڵەمەند کردووە و خزمەتی شۆڕشەکەی پێ کردووە. یەکێک لە خاڵە گرنگەکانی یاداشتەکان لەوەدایە کە زۆر مەوزوعیانە لە نووسینەوەی نووسراوەکەیدا هاتووەتە پێشێ و وەکو بێلایەنێک نووسیویە و سەیری ڕووداوەکانی بە جۆرێک کردووە ئەو کەسەی بە وەفا بووبێت بۆ شۆڕشەکە بە چاکی ناوی هێناوە ئەو کەسەیش خراپەی بەرامبەر کورد و پێشەواکەی ئەنجام دابێ ئەوا خستوویەتیە بەرامبەر لەعنەتی مێژوو ئەگەر خزم و کەسە نزیکەکانیشی بووبن. لای کورد و گەلانی جیهانیش ئەوە دەزارێ کە شۆڕشەکانی شێخ مەحموود لە بارودۆخێکدا سەری هەڵداوە کە ئینگلیز لەو دەوڵەتە زلهێزە گەورانە بووە کە دەسەڵاتیان بەسەر هەموو لایەکدا دوای شەڕی جیهانی یەکەم ڕۆیشتووە چونکە سەرکەوتوو بووە لە شەڕەکەدا و بەیداخی هەردەم خۆری لێ ئاوا نەبووە بۆیە ئەگەر ئینگلیز بە وەفا بوایە بۆ پەیمان و بەڵێنێ کە دای بە کورد بەو جۆرەی حکوومەتی بۆ دروست دەکا دەیتوانی بۆی بکات. بەڵام لەو ڕۆژگارەدا ئینگلیز مەسەلەی کوردی کردە قوربانی بەرژەوەندی تەسکی و چەند بەرمیلێک نەوت. کوردستانی بە زۆر بە عێڕاقی عەرەبییەوە بەستەوە. کوردیشی خستە ژێر چەپۆکی ڕەشی حکوومەتی عێراق کە لە شەڕی بەردەرکی سەرای سلێمانی لە شەشی ئەیلوولی 1930 دا ڕەقی ڕەشیان بە کورد ڕشت و خوێنی ئەو گەلەیان لە ناحەق ڕشت. ئەو کوردەی تاوانی هەر ئەوە بوو داوای ئازادی و سەربەخۆیی کردووە. لە کۆتاییدا ڕێز و گەورەییم بۆ حەلاوەخانی هاوسەری شێخ لەتیف کە ئەو یاداشتانەی پاراست و لە فەوتان ڕزگاری کرد. بەوەیش دڵسۆزی خۆی بەرامبەر مێژووی گەلەکەیشی نیشان دا. ڕێزیشم بۆ شێخ مەحموود کە هەوڵی زۆری دا بۆ چاپکردنی یاداشتەکان و هەروا هیوادارم لە ساغکردنەوەی یاداشتەکاندا توانیبێتم بە ڕاست و دروستی کارەکەم ئەنجام دابێ و خزمەتێکی گچکەم بە مێژووی گەلەکەم کردبێ کە شۆڕشەکانی شێخ مەحموود شوێنێکی بەرز و دیاری تێدا هەیە. کەمال نوری مەعروف، هاوینەهەواری پیرمام، دوانزەی تشرینی دووەمی 1995. شێخ مارفی نۆدێ هەردەم ئامۆژگاری کوردەکانی دەکرد بۆ ئەوەی پەیوەندیان لەگەڵ بابانەکان و دەوڵەتەکەیاندا بەهێز بکەن و هانی خەڵکیشی ئەدا بۆ ئەوەی بێنە سلێمانی و خانووبەرەی تیا دروست بکەن. ئەوانیش داخوازیەکانیان جێبەجێ کرد. لەگەڵ میرەکانی باباندا زۆر ڕێک بوو. بە چاکی یارمەتی ئەدان و ئیشی لەگەڵیاندا دەکرد. ئەوە بوو یەکێک لە پاشاکانیان سلێمانی دروست کرد، لەبەر خۆشەویستی ئەویش مزگەوتی گەورەی تیا دروست کرد. کە ئێستا بە مزگەوتی کاک ئەحمەدی شێخ دەناسرێت و کوڕی شێخ مارفی نۆدێیە. زۆر هەوڵی دا بۆ ئەوەی وڵات لە بیروباوەڕی تورک پاک بکاتەوە و بەرهەڵستی پاشا فارس و تورکەکانیشی دەکرد تا پیلانەکانیان لە کوردستاندا سەرنەگرێت و بابانەکان ژێر نەکەون و بەشێک لە کوردستان داگیر نەکرێت. ئامۆژگاری خەڵکەکەی دەکرد و داوای لێدەکردن یارمەتی فارس و تورکەکان نەدەن نەوەک سەرکەوتن بەدەست بێنن و دەست بکەنە چەوساندنەوەی گەلانی ناوچەکە. دوای مردنی باپیرە گەورەی دووەمت، کاک ئەحمەدی شێخی کوڕی شێخ مارف، ناوبانگی دەرکرد و لە ژێردەستی باوکیدا پێگەیشت و بووە پێشەوایەکی ئایینی و ناوبانگی زۆر لە باوکی زیاتر بڵاو بۆوە و ڕۆیشت. خەڵکەکەش تا ڕادەی پەرستن خۆشیان دەویست، زانایەکی ئایینی لەخواترس و ڕەوشت بەرز بوو. لەگەڵ هەژاراندا باش بوو، خەڵکی ڕێزیان لێ دەگرت و ئەویش حەزی بە ژیانی دنیایی نەدەکرد و خۆی بۆ خواپەرستی تەرخان کردبوو. بە پێی توانا گیروگرفتی ناو کۆمەڵی چارەسەر دەکرد و ڕێگای ڕاستی بۆ دەستنیشان دەکردن. چون موسوڵمانەکان تەک بیروڕایان بەو بوو، هەروەها فەلەوجووەکانیش ئەگەر تووشی تەنگ و چەڵەمەیەک ببوونایە دەچوونە لای، ئەمەش بە هۆی ڕەوشت بەرزی و بە تەنگەوەهاتنی گەلە کڵۆڵەکەی بووە. جارێکیان سوڵتان عەبدولحەمیدی دووەم داوای لێکرد کە بچێ بۆ ئستەنبوڵ بۆ لای، بەڵام بەم دیدەنییە ڕازی نەبوو. وەڵامی سوڵتانی دایەوە کە هەژارێکی وەکو من پێویستی بە دیدەنی سوڵتان نییە. هەروەها وتی، گەورەی من هەر خوای تاک و تەنیایە و خۆشەویستی خەڵکیش هەر بۆ خەڵکە. لە ژیانیدا حەزی دەکرد وشەی خوا لە سەروو هەموو وشەیەکی دییەوە بێت و قسەش قسەی گەلی هەژار بێ. لە هەموو کەسێک زیاتر داوای ڕەوشت بەرزی دەکرد و ڕقی لە ماڵ و پایی دنیایی بوو. چەند گوندێکی هەبوو هیچی لێ نەخواردن و نەشی نەشی دەویست بە ناوی خۆیەوە بمێننەوە کە پاش خۆی بچێتەوە سەر منداڵەکانی و خزمە نزیکەکانی سوودی لێ ببینن لەبەر ناوەکەی خۆی. نموونەیەکی دیکەی ڕەوشتبەرزی کاکە حەمەی شێخی باپیرت یا کاکە محەمەدی شێخی باپیرت، جارێکیان ساردییەک کەوتە نێوان موسڵمانێکی شاری سابڵاخ و جوویەک. کاتێک کاک ئەحمەدی شێخ بەم ناکۆکیەی زانی، لەگەڵ ئەوەشدا بە ساڵاچوو بوو، ڕێگەی سابڵاخی گرتە بەر. گەرچی توانای ئەوەی هەبوو بە ئەسپ سواری بڕوات و خەڵکێکی زۆریش لەتەک خۆیدا بەرێ، بەڵام بە پێ ڕۆیشت و حەزی دەکرد خۆی ماندوو بکات، بۆ ئەوەی خوا و هەژارانی گەلەکەی لێی ڕازی بن. کاتێ گەیشتە مەهاباد واتە سابڵاغ، بووە میوانی کابرای جوو. کە خەڵکەکە بەمەیان زانی و بەرەو ماڵی جوو هاتن و لەگەڵیشیاندا کابرای موسوڵمان ناحەزی جووەکەش هات، باپیرە گەورەتیان بە باپیرە گەورەتیان وت. گەورەی هەمووان، بۆ لە ماڵی یەکێک لە ئێمە نەبوویتە میوان؟ وەڵامی دانەوە بەوەی کە، دەستدرێژی کردن لە ئایینی ئیسلامدا نابێ بەرامبەر بە کەس بکرێت و ئەبێت پارێزگاری لە لاواز و غەیرە دین بکرێ. دوای ئەوەی لە قسەوباسی هەردوولا تێگەیشت و توانی ئاشتیان بکاتەوە، هەر میواندارییەکیشیان لێکرد، دایە دواوە و ڕازی نەبوو، چونکە خواردنی ئەو لە برسێتیدا نانی وشک بوو. گەر خەڵکی باپیرە گەورەتیان خۆشنەویستایە، ئێستا کوڕەزاکانی ئەوەندە ڕێزیان لێ نەئەگیرا، هۆکەیشی بۆ باپیرانت دەگەڕێتەوە. حاجی کاک ئەحمەدی شێخ لە 1887 ی زاینیدا کۆچی دوایی کرد. لە نێوان کوڕەزاکانیدا حاجی شێخ سەعید ناوی دەرکرد و ناوی بووە پشکۆیەک ئاگری سوتێنەر. لە دیوەخانی سوڵتانە عوسمانلییەکاندا هەردەم بەسەر زوبانیانەوە بوو. سوڵتان عەبدولحەمیدی دووەم داوای کرد کە بڕوا بۆ لای ئەمیش خۆی و براکانی و شێخ مەحموودی کوڕی چوون بۆ ئستەموڵ. سوڵتان زۆر ڕێزی لێ گرتن و میواندارییەکی باشی کردن، بەڵام ئەم خۆشەویستییە بەس نەبوو بۆیان، چونکە زۆربەی گەل لە هەژاری و کوشتن و بڕیندا دەژیان و بەرتیل خواردن زۆر لە برەودا بوو. ماڵی گەل دەدزرا و دەچووە گیرفانی خواپێداوەکانەوە. ڕێزلێنانی گەل بۆ سوڵتانی نابێ ببێتە مایەی چەواشەکردن و هەڵخەڵەتاندنی. شێخ سەعید دەیزانی قسەی دڵی تورکەکان چۆنە بەرامبەر بە کورد و بە تایبەتی و موسوڵمانەکان بە گشتی. بەڵام لە ترسی پیلانی بۆرژوای کورد ئەوانەی ماڵی گەلیان بە خۆڕایی دەبەخشی بە تورکە ڕامیاریەکان بۆ ئەوەی بە هۆی ئەمەوە بتوانن پارێزگاری لە قازانجیان بکەن و لە پیاوە گەورەکانی کۆمەڵی کوردەواری پێ لێ بدەن. لەو کاتەدا هەموو ڕۆژهەڵات لە ژێر ئازار و ئەشکەنجەی حوکمی میرە زاڵمەکانی تورکدا دەیناڵاند و زۆر لە گەنجەکانمان بوونە قوربانی سەربەستی و بە دەستی دەست و پێوەندی سوڵتانەکان لە ناو بران. لەبەرئەوە بەشەکانی ئیمپراتۆریەتی عوسمانی وەکو میسر و عێڕاق و حیجاز و سەرووی ئەفریقا و سوریا و کوردستانی خۆشەویست لە ژێر باری ناهەمواری ئەواندا دەژیان. ئەمەش هەموو ناوچەکانی کوردستانی گرتەوە و دەستکەوتی هەرێمەکەشی هەبوو. ئەوەی کە هەبوو کۆدەکرایەوە و بۆ خەزینەی دەوڵەت دەنێررا. گەنجانیشی بە زۆر دەکرانە سەرباز و ڕەوانەی مەیدانی شەڕ دەکران و دەبوونە سووتەمەنی شەڕەکە. ژاندرمەکانی تورکیش خراپترین وێنە و نموونەی کوشتن و بڕین و تاڵانی و بەرتیل خواردن بوون. تۆوی دوودڵیان لە ناو خەڵکی وڵاتدا دەچاند، باپیرەت بۆ ئەمە پێشنیارێکی دا بە سوڵتان عەبدولحەمیدی دووەم و پێی ڕاگەیاند مانەوە و پارێزگاری کردن لە ئیمپراتۆریەتی ئیسلام بەستراوە بە ئازادی و سەربەخۆیی دان بە گەلانی ناوچەکەدا. بۆ ئەوەی بە پەیمانێکی سەربازی و ئابوورییەوە ڕاستەوخۆ بە ئیمپراتۆریەتی عوسمانییەوە ببەسترێتەوە و بەهۆیەوە بتوانرێ پارێزگاری لە وڵاتی ئیسلام بکرێت. لەبەرئەوەی بەرتیل و زوڵم و برسێتی گەلانی ناوچەکەی جەستە شکاو کردبوو، بێگانەکان بە دوای هەلێکدا دەگەڕان کە بتوانن ئەم گەلانە بچنە فەلاکەتەوە و ئیمپراتۆریەتی سوڵتانیشی پێ لەناو بەرن. بەڵام لووتبەرزی حوکمی تاکەکەسی لەگەڵ بیروباوەڕی گەلە جیاجیاکاندا بۆ وەدەستهێنانی ئازادی قەت ڕێک ناکەوێت. دەست و پێوەندەکانی سوڵتان تا بناگوێیان نوقمی خۆشگوزەرانی و کوشتنی ئازادیخوا و منەوەرەکان بوون. لە هەموو ئەو شوێنانەی کە دەستیان بەسەردا گرتبوو، کەوتبووە ژێر حوکمی عوسمانییەکانەوە، دەستبڕ و بەرتیل خۆرەکانی وەکوو ڕەدیف پاشا و کلکەکانی هانی سوڵتانیان ئەدا کە قسەی باپیرت نەکات و بیداتە دواوە، قسەکانی باپیرت بۆ ئەو ڕۆژە بەڵایەکی گەورە بوو بۆ شانی دەستڕۆیشتووەکانی لای سوڵتان. لە بەرژەوەندی ئیمپراتۆریەتی ئیسلام و گەلەکانیدا بوو، بە گشتی شێخ سەعید بۆ جاری دووەم داوای کرد کە چاوی بە سوڵتان بکەوێتەوە و پێی ڕاگەیاند کە ئینگلیز و فەڕەنساویەکان دەیانەوێ کودەتایەک بەرپا بکەن، چونکە لە بەرژەوەندیان نییە ئیمپراتۆریەتێکی ئیسلام هەبێت. بارودۆخ لە هەموو هەرێمەکانی ئیمپراتۆریەتەکەدا بەرەو خراپی دەڕۆیشت، دەوڵەتیش لە بەڕێوەبردنی هەرێمەکاندا دەستەوەستان بوو. گەلی تورکیش هەوڵی دەدا هەرچۆنێک بێ لەمانە ڕزگاری بێت. لەبەرئەوە سەربەخۆییدان بە ناوچەکان، پارێزکاری یا پارێزگاری بەشی زۆری ئیمپراتۆریەکەی دەکرد. گەلی کورد و عەرەبیش ناڕەزاییان کەمتر دەبووەوە بەرامبەر بە حوکمی عوسمانی. لێرەدا بەرژەوەندی ئیمپراتۆریەت لەوەدا بوو هەموو کەس مافی خۆی وەرگرێت و گەلانیش سەربەخۆییان بدرێتێ. هەروەها شێخ سەعید وتی. وەرگرتنی ئەم ڕایە لاوازی لە ناوخۆدا نەدەهێشت و دوژمن لە ناو و دەرەوە نەیدەتوانی دەستبخاتە ئیش و کاری ئیمپراتۆریەتەکەوە، چونکە یۆنانی و فارس و قەیسەری ڕووس دەیانەویست بە هەر چەشنێک بێ دەست بەسەر گەلانی ڕۆژهەڵاتدا بگرن. سوڵتان لە بیروڕای پێشووی پاشگەز بۆوە و قسەکەی باپیرتی وەرگرت، بەڵام دوای ئەوەی هەموو شتێکی لەدەست دابوو. گەلانی ژێردەستەی حوکمی عوسمانیش چاویان کرابۆوە و لە خراپی بەڕێوەبردنی دەوڵەت بۆ ئیش و کاریان و هەڵوێستیان زۆر بەڕق بوون. بۆ ژیان و ماڵ و کەرامەت و وڵاتیان بە دوای فرسەتێکدا دەگەڕان بۆ ئەوەی تۆڵە لە حوکمی تورک بکەنەوە. لەو کاتەدا باپیرت گەڕایەوە سلێمانی و شوفرەیەکی تایبەتی لە نێوان ئەو و سوڵتاندا دانرا. بۆ ئەوەی لە کاتی پێویستدا پەیوەندی پێوە بکات. لەگەڵ خۆشیدا فەرمانی ئیمپراتۆریەتی بۆ هەموو والیەکانی کوردستان هێنا بۆ ئەوەی ڕێزی لێ بگرن. چونکە نەخشەی پیلانێکی نوێی خستۆتە بەرچاوی سوڵتان. کاتێک گەیشتە سلێمانی سیخوڕەکانی ئینگلیز و فەڕەنساییەکان بەم پیلانەیان زانی. بۆرژوا دەرکەوتوەکان و هەندێک لە موچەخۆرە گەورەکانی دەوڵەت پیلانێکیان ڕێکخست بۆ وەی لە شێخ سەعید ڕزگاریان بێت. والی موسڵ داوای لە باپیرت کرد بڕواتە لای. کاتێک بنەماڵەی قەدۆ بەم پیلانە گڵاوەی والی زانی، پەیامنێرێکیان ناردە لای باپیرت و هەموو شتێکیان تێگەیاند. بەڵام شێخ سەعید بە پەیامنێرەکەی وت. باپیرەم لە زووەوە پێی وتووم تۆ شەهید دەکرێیت، لەبەرئەوە بە یارمەتی خوا دەڕۆم بۆ موسڵ. کاتێک باپیرە گەورەت و دەست و پێوەندەکەی گەیشتنە موسڵ، بوونە میوانی دەوڵەت، پیاوماقوڵانی موسڵیش لە هەموو لایەکەوە داوەتیان بۆ دەکردن. لە ڕۆژی جەژندا شێخ ئەحمەد و هەندێک لە خزمانی دەستیان کرد بە گەڕان بە شارەکەدا بۆ بینینی بەشە جۆربەجۆرەکانی، لەم کاتەدا لە ناو پاڵەپەستۆی خەڵکیدا ئافرەتێک هاواری لێ هەستا و وتی، ئەم پیاوانە دەستیان بۆ درێژ کردم. ئاژاوە وەکو کڵپەی ئاگر بەو ناوەدا بڵاوبۆوە. لەیەکدان لە نێوان خەڵک و کۆمەڵەکەی حاجی شێخ سەعیددا دەستی پێکرد. سەربازە کوردەکانی سوپای تورک بوونە پاڵپشتی کۆمەڵەکەی شێخ سەعید. باپیرە گەورەت لەم کاتەدا خەریکی قورئان دەورکردنەوە بوو. خەڵک و سەربازانی تورکیش چواردەوری ماڵی باپیرتیان گرت و کە باپیرت هاتە دەر لە هەردوو لاوە شەڕ بەردەوام بوو. دەمێکیش بوو بە خەنجەر و تێڵا و تفەنگی دەستی پێ کردبوو لە لە کۆمەڵەکەی باپیرت. شێخ ئەحمەدی کوڕی و 50 کەسێک کوژران. دوای ئەوەی کارەساتەکە قەوما، فەرماندەی سەربازیی تورک ژمارەیەک لە سەربازەکانی نارد بۆ ئەوەی بڵاوە بە خەڵکەکە بکەن و حاجی شێخ سەعیدیش بێننە سەرای حکومەت. کاتێ گەیشتە سەرا قاپیەکەیان بە ڕوویدا داخست بۆ ئەوەی پیلانەکە تەواو جێبەجێ بکرێت و شێخ سەعیدیش شەهید بکرێت لێرەدا. لە بەردەم دەرگای سەرادا شێخ سەعید بە قورئانێکی پیرۆزەوە شەهید کرا و خوێنیش بە ڕیشە سپیەکەیدا هاتە خوارێ بێ ئەوەی گوناهێکی کردبێ. بەڵام شێخ مەحموودی باپیرت و شێخ قادری مامد لەگەڵ باوکیاندا بوون، خۆیان لە ناو لاشەی کوژراوەکاندا شاردەوە و دوایی بە هۆی هەندێک لە پیاو ماقووڵانی مووسڵەوە دایاننەوە دەست مەفرەزەیەکی دەوڵەتی و لەگەڵ ژمارەیەک خەڵکدا ڕەوانەی هەولێریان کردن. مەفرەزە دەوڵەتیەکەش بە سەرکردایەتی مولازمی یەکەم نوری سەعید بوو. کاتێک هەواڵی شەهیدبوونی شێخ سەعید بە گەل گەیشت، گەل بە جارێک هەستا و خرۆشا و ناڕەزایی دەربڕی. زۆر لە دانیشتوانی هەولێر و کەرکووک و گەلێک شوێنی دیکەی کوردستانیش بۆ ڕێگای هەولێر و کەرکووک ڕۆیشتن بۆ پێشوازی کردنی گەرمی شێخ مەحموودی باپیرت هەموو بە یەک دەنگ دەگریان و لە دەموچاویاندا نیشانەی تووڕەبوون و تۆڵەسەندنەوە دەخوێنرایەوە. کە گەیشتنە هەولێر نەوەستان بەرەو کەرکوک هاتن، بوونە میوانی سەید ئەحمەدی خانەقا، بەڵام چەکدارەکان و ئەو وەفدانەی کە هاتبوون داوایان کرد چاویان بە شێخ مەحمود بکەوێت و دڵنیابن کە ساغ و سەلامەتە هاواریان دەکرد. ڕووداوی کەربەلا دووبارە بۆوە، پێویستە تۆڵەی شەهیدانمان بستێنین. کۆبوونەوەی ئەمجارەیان لەگەڵ گریان و شیوەندا بوو، خەڵکەکەش ئەوەندە زۆر بوون وەکوو لافاوێک هەموو لایەکی گرتبۆوە. دوای چەند ڕۆژێک سەرۆک هۆزەکان کۆبوونەوە یەکیان ساز دا و وتیان باشترین ڕێگە بۆ ئەم حاڵە یەکگرتنە، بۆ ئەوەی بتوانین ئاشتی بۆ ناوچەکە بگێڕینەوە و تۆڵەش بە ڕێگایەک بسێنین شوورەیی و ناشرین نەبێت. ئەو ڕێگەی دەیانویست بیگرنەبەر دەرکردنی تورک بوو لە کوردستاندا. لە جیاتیەوەی لە جیاتیەوەی بچن خەڵکی بێگوناهی موسڵ بکوژن. دەریشکەوت دوژمنی هەردوولا حوکمی تورکی تاوانبارە. لەو کۆبوونەوەیەدا بڕیاریاندا شێخ مەحمودی باپیرت بکەنە سەرکردەی خۆیان، لەو کاتەدا گەنجێکی تازە پێگەیشتوو بوو. سوێندیشیان بۆ خوارد ڕاست بن لەگەڵیدا بەهۆی ئەو ڕۆڵەی سەید ئەحمەدی خانەقا گێڕای. قسەیان یەک کەوت، دوای ئەم هەموو کارەساتە باپیرت گەڕایەوە سلێمانی و لەلایەن دانیشتوانەوە بە پیرییەوە چوون و پێشوازیان لێکرد. لە هەمان کاتیشدا دڵتەنگی خۆیان نیشاندا بەرامبەر کارەساتەکە و شەهیدبوونی شێخ عوبێد و هاوڕێکانی. بەڵام ئەگەر بمانەوێ وڵات ڕزگار بکەین دەبێ هەزارەها ڕۆڵەی وەکو ئەمانە لە ڕێگەی ئازادی کوردستاندا بکەینە قوربانی. لابردنی سوڵتان عەبدولحەمیدی دووەم لەسەر تەخت. بەهۆی ئەو هەموو کوشتن و بڕین و تاڵانکردنی ماڵ و دراوی خەڵکییەوە، پارتی ئیتیحاد و تەرەقی کودەتایەکی سەربازی بەرپا کرد. سوڵتان عەبدولحەمیدی دووەمی لەسەر تەخت لابرد و حوکمی وڵاتی کردە کۆماری. لەو کاتەدا ڕووسەکان ویستیان لە ئیمپراتۆریەتی تورک بدەن بەهۆی ژەنەڕاڵ براتۆفی قوماندانەوە. نامەیەکیان بۆ شێخ مەحمود نارد تیایدا داوایان لێکرد یارمەتیان بدا بۆ ئەوەی لە تورک بدەن و پەیمانیشیان دایێ هەموو یارمەتیەکی عەسکەری و ڕامیاری بۆ جێبەجێ بکەن و دان بە حکومەتەکەی کوردستاندا بنێن دوای ئەوەی لە زوڵمی تورک ڕزگاریان دەکەن بە مەرجێک گوێ نەدەنە جۆری ئەو حکومەتەی هەڵی دەبژێرن. هەروەها وتیان ئامادەین شاری موسڵ کاول بکەین و خەڵکەکەیشی لە تۆڵەی حاجی شێخ سەعیدی باوکتدا بکوژین و لەناو بەرین. بەڵام شێخ مەحمود ڕازی نەبوو لە شاری موسڵ بدرێت، لە هەمانکاتیشدا سوپاسی هەستی دەوڵەتی قەیسەری ڕووسی کرد، هۆی سەرەکیش بۆ ئەم ڕازی نەبوونەی باپیرت هەر وەکوو لێم پرسی وتی، هەڵکردنی ئاڵای شۆڕش بۆ ڕزگارکردنی هێشتا لەو کاتەدا کاڵ و کرچ بوو. قەیسەرەکانی ڕووسیش ئەوەندە بەبەزەیی نەبوون بڕوایان پێ بکرێت و فەرمانڕەواکەیشیان لە حوکمی دەوڵەتی و عوسمانی باشتر بێت. هەروەها سۆز و هەستی ئایینی خەڵکیش زیاتر بەلای عوسمانییەکاندا دەشکایەوە. لەبەر ئەم هۆیانە کۆمەکیکردن لەگەڵ ڕووسەکاندا لە بەرژەوەندی وڵات و شێخ مەحموود نەبوو. لەبەرئەوە قسەکەیانی دایە دواوە و حەزیشی بە خوێن ڕشتن لە مووسڵدا نەدەکرد. بەڵام وەڵامی نامەکەی ژەنەڕاڵە قەیسەریەکەی بەوە داوە کە داهاتوو هەموو شتێک دەردەخا. لە بیرت نەچێ هەر لە خۆشمان هەبوو ئەم هەواڵەیان بە دەزگاکانی تورک گەیاند کە لە کوردستاندا بە سەرۆکایەتی شێخ مەحموود چی دەکرێت و چۆن پەیوەندی بە ڕووس و سەرەک کوردەکانەوە دەکەن بۆ ڕێکخستنی کودەتایەکی سەربازی دژی تورک و دەرکردنیان لە کوردستانی خۆشەویستدا. کاتێ والی تورک بەمەی زانی داوای لە شێخ مارفی نەقیب کرد بڕوات بۆ لای. دوای هەڕەشە و گوڕەشەیەکی زۆر والی بە شێخ مارفی وت ئەگەر لە پرسەدا نەبوونایە شێخ مەحموودم ئەگرت و ئەمکرد بە داردا. بۆ دواجار پێتان ڕادەگەیەنم هەر جوڵانەوەیەکی ڕامیاری یا پەیوەندی کردن بەلایەکەوە مانای لەناوبردنی خۆتانە. کاسێتی یەکەم دیوی دووەم لە لاپەڕە 21ەوە. مانای لەناوبردنی خۆتانە کۆتایی هێنانە بە تەمەنتان، کەس نییە بتوانێ لەم کارەدا بەرهەڵستیم بکات و دوای ئەوەی شێخ مەحموود بەم ترسەی زانی کە دەوری خۆی و کەسوکاری داوە و خۆیشی پاش یا باش لە ڕەوشتی تورکەکان شارەزا بوو بەوەی بەرتیل خۆرن بە ناوی دیارییەوە هەندێک کەلوپەل و هەزار لیرەی ڕەشادی بۆ والی نارد بۆ ئەوەی لێی خۆش بێت و گوێ نەداتە ئەو دەنگ و باسەی کە لەلایەن پیاوخراپانەوە پێی ئەگات. دوای گەڕانەوەی شێخ مەحموود بە دوو ڕۆژ لەگەڵ براکانی و هاوسوێندەکانیدا کۆبوونەوەیەکی کرد و دوای قسەوباسێکی زۆر بڕیاریاندا شێخ مەحموود خۆی بشارێتەوە و ئەوانیش بە ئارام بن و پارێزگاری لە ئارامی خۆیان بکەن تا کاتێکی وا دێتە پێشەوە کە بتوانن کودەتایەک دژی تورک ساز بدەن. شێخ مەحموود لە دێی دووکان خۆی شاردەوە بێ ئەوەی کەس بزانێت. ساڵێ لەوێ مایەوە و لە مزگەوتی دێکەدا دەژیا وەکو هەموو فەقێ هەژارەکانی دێ. دوای ساڵەکە تۆزێک دنیاکەی چاکتر بوو. لەبەر ترسی خەڵکیش والی بڕیاری دا لە شێخ مەحموود ببوورێت. ئەمجا باپیرت توانی بگەڕێتەوە سلێمانی، پرسیارم لێ کرد. دوای گەڕانەوە جموجۆڵت چۆن بوو؟ وتی، پەیوەندیم بە جەلال بابانەوە کرد، کە ئەفسەرێکی عەسکەری بوو لە سوپای تورکدا لە چەمچەماڵ، هەروەها بە بابەکر ئاغای سەرۆک هۆزی پشدەر و ئەحمەد بەگی تۆفیق بەگ و ئەحمەد بەگی ساحێبقڕانی ئەدیبی ناسراو و ئیسماعیل حەقی شاوەیس و فایەق تۆفیقیشەوە کرد بۆ ئەوەی قسەی هەڵگیرساندنی شۆڕشیان لەگەڵدا بکەم و بزانم چی ئەڵێن. پێکەوە هەموویان یاخیبوونەکەیان دواخست و بۆ کاتێکی دی و کۆتاییان بەوە هێنا کە یاداشتێکی نهێنی پێشکەش بە کۆمەڵەی دەوڵەتان بکەن کە لەو کاتەدا سنووری کوردستانی خۆشەویستیان لە نێوان ئێران و تورکیادا دادەنا و دەیانچەسپاند. ئەویش سنوورە دەستکردەکەی ئێستایە. لە یاداشتەکەدا وتیان بۆ دەوڵەتە ڕۆژئاواییەکان نییە زەوی وڵاتمان دابەش بکەن و بیدەنە گەلێکی دی. موڵکیەتی ئەم زەوییانە یا موڵکییەتی ئەم زەوییانە بۆ خەڵکەکەی خۆی دەگەڕێتەوە و ئیشەکەتان پێچەوانەی مافی مرۆڤ و سەربەستی و دیموکراسییە و بۆ بێگانە ڕەوا نییە ئەمە بکات، لە باوکم پرسی. چۆن لەگەڵ ئەم بەڕێزانەدا توانیت قسەیەک قسە یەک بخەی؟ لەگەڵ ئەوەشدا هەندێکیان لە بیروباوەڕدا دژایەتیت لەگەڵدا دەکەن و یارمەتیت نادەن، شێخ مەحمود وتی، لەو کاتەدا لەگەڵمدا ڕاستگۆ بوون، چونکە هەندێکیان بەلای ئینگلیزەکاندا دایاندەتاشی، وا تێگەیشتبوون ئینگلیزەکان لەگەڵ هەموو جوڵانەوەیەکدان دژی تورک. بەڵام نیشتیمانپەروەرانی دی کە خۆم یەکێک بووم لەوان لەگەڵ ئینگلیز و بیروباوەڕە گڵاوەکەیاندا یەکمان نەدەگرتەوە. بەهۆیەوە ڕەش لە سپی جیا دەکرایەوە و دەزانرا کێ ڕاستە و کێ دوژمن بە گەل و نیشتیمانە پێم وت. دوای پێشکەشکردنی یاداشتەکە چی ڕوویدا؟ وتی، فەرمانیان دا بە گرتنم و بە دادگادانم. وتم، کێ خەبەری لێ دایت؟ وتی. خۆم چوومە سنوور. یاداشتێکم پێشکەش بە لیژنەکە کرد و چەند جارێکی دی چوومە لایان. کاتێک لێژنەکە هاتنە سلێمانی و بوونە میوانی عەبدولڕەحمان بەگی بانق، لەوێ یاداشتێکی دیم دانێ و ئەم چاوپێکەوتنەش لە 1913 دا کرا. لیژنەکەش لە فەڕەنسی و ئینگلیزێک یا ئینگلیز پێکهێنرابوو. وتم، گەورەم مایە توانیتان لەگەڵیاندا ڕێکبکەون؟ وتی. پێیان وتم کە تازەکردنەوەی سنوور و پارچەکردنی کوردستان شتێکی بڕاوەیە و بەدەست ئێمە نییە و کوردستانی خواروو و ڕۆژهەڵات دەبنە ناوچەی دەسەڵاتی ڕووسیای قەیسەری و عێراقی عەرەبیش دەکەوێتە ژێر دەسەڵاتی ئینگلیزەوە. لەبەرئەوە چی داخوازیتان هەیە داوا لە ڕووسیای قەیسەری بکەن، ئەم بڕیارەش نهێنییە. وتم، گەورەم ئایا لەمڕۆوە هیچ یاداشتێکتان پێشکەش بە ڕووسیا کرد؟ وتی. پیاوێکی باوەڕپێکراوی خۆم کە ناوی عەبدوڵڵا ئاغای حاجی حەمە سەعید بوو ناردم بۆ خانەقین بۆ ئەوەی پەیوەندی بە کابرایەکی ڕامیاری ڕووسەوە بکا کە بە نهێنی لەوێ دادەنیشت. لەگەڵ خۆیدا عەبدوڵڵا ئاغا داخوازیەکانی کوردستانی گەیانە کابرا ڕووسەکە. دوای گەیشتنی یاداشتەکە بە چوار مانگ ڕۆیشتینەوە بۆ وەڵامەکەی. کابرا ڕووسەکە وتی، هەرێمی کوردستان ئێستا بۆتە ناوچەی دەسەڵاتی ئینگلیز. پێویستە نەخشەکەتان بگۆڕن و یاداشت پێشکەش بە دەزگای ئینگلیز بکەن و ئێمەش لە کاتی خۆیدا یارمەتیتان دەدەین. پێم وت، ئایا لەسەر ئەمە نەگیرایت بدرێیت بە دادگا؟ شێخ مەحمود وتی. نەخێر سلێمانیم بەجێهێشت و ڕۆیشتم بۆ داریکەلی و ژمارەیەکی زۆریش چەکداری کوردم لە دەور کۆبۆوە. هەر لەم کاتەدا سوپایەکی گەورەی تورک بەرەنگارم وەستا. منیش بەلامەوە هەڵەیەکی سیاسی گەورە بوو گەر لە هێزە تورکیەکەم بدایە و شۆڕشم بەرپا بکردایە. پێش ئەوەی هۆکانی پێگەیشتنی شۆڕش خەمڵابێ، لەبەرئەوە بڕیارم دا داریکەلی و لیوای سلێمانی بەجێ بێڵم و بەرەو ناوچەی مەریوانی سەر بە لیوای سنەی کوردستانی ئێران بکەومە ڕێ. ئەم ناوچەیە لە لایەن دوو سەرۆکی گەورەی کوردەوە بەڕێوە دەبرا کە مەحموود خانی دزڵی هەورامی و مەحموود خانی کانی سانان بوون. کاتێ شێخ مەحموود لە سەرەتای 1914 دا گەیشتە مەریوان، لە لایەن پێشەوای گەنج مەحموود خانی کانیسانانەوە پێشوازییەکی گەرمی لێکرا و پەیمانی دایە سەر و ماڵ لە ڕێیدا بەخت بکا. مەحموود خانی دزڵیش بەم بۆنەیەوە بە ناوی هەموو سەرۆک هۆزەکانەوە وتەیەکی دا و وتی. تۆ لە ناوماندا نامۆ نیت و لە نیشتیمانی خۆتدایت و ئێمەش لەسەرمانە ڕێزت بگرین و یارمەتیت بدەین و ئەوەی بۆ وڵاتمان باشە بیکەین. ئەم دوو سەرۆکە لە هەموو ئەوانی دیکە دڵسۆزتر بوون بۆ شێخ مەحموود و لە هەموو شەڕەکانیشدا هاوبەشیان لەگەڵدا کرد. لە ناوچەکەدا زۆر ئازا و بەتوانا بوون و لە بیروباوەڕیشدا بەوەفا و ڕاستگۆ بوون و شێخ مەحموودیان دەپەرست. پێشەوا مەحموود خانی کانیسانان نووسەرێکی بەتوانا و ڕامیارییەکی بلیمەت بوو. هەروەها مەحموود خانی هەورامی دزڵی، ئەمیش بەوەفا و ئازا و ڕاستگۆ بوو. ئەمانە هەموویان لە قەڵای مەریوان کۆبوونەوە و لە کۆبوونەوەیەکی ڕامیاری وادا هەموو پیاوە دەسەڵاتدار و بەتواناکانی تێدا بوو، وەکوو زوهێر سەڵتەنە و ئەحمەد بەگی باڵەک و کەیخەسرەوخانی و وڵەژێر و گەلێک سەرۆکی تری وەک محەممەد خانی ڕەزاوی و حوسێن خانی ڕەزاوی، لەگەڵ ژمارەیەک لە سەرۆکە ئەردەڵانیەکان و تایەفەکانی دی و هەموو پیاوە ئاینیەکان و زانایانی ناوچەکە و خەتیب و بوێژەکان هەموویان بڕیاریان دا جارێ شۆڕش هەڵنەگیرسێنن و بە دوو ناڕەزایینامە کۆتایی بە کۆبوونەوەکە بێنن. یەکەمیان پێشکەش بە باڵوێزخانەی دەوڵەتان بکەن و لە مەسەلەی ڕزگارکردنی کورد و چارەنووسی تێیان بگەیەنن. دووەم ناڕەزایی دەربڕین بەرامبەر بە سوڵتەی تورک. دوای تێپەڕبوونی ساڵێک بەسەر مانەوەی شێخ مەحمووددا لە ناوچەی مەریوان، ئاڵۆزیی ڕامیاریی نێوان دەوڵەتان گەیشتە لووتکە. چاوەڕێی تەقینەوە و دروستبوونی یەکەمین جەنگی جیهانی لێ دەکرا. تورکەکان بەم مەترسییەیان زانی و ویستیان هەواکە بۆ گەلی کورد بە ناوی ئایینەوە فێنک بکەنەوە و لەبەرئەوە لە شێخ مەحموود خۆش بوون و گێڕایەنەوە بۆ گوندی داریکەلی سەر بە لیوای سلێمانی. کورتەیەک لە ژیانی ڕامیاری شێخ مەحموود و تەنگوچەڵەمەی یەکەمین جەنگی جیهانی. لە 1914 دا یەکەمین جەنگی جیهانی لەلایەن دەوڵەتە ڕۆژاواییەکان و و ئاسیاییەکانەوە دژی ئیمپراتۆریەتی عوسمانی و جەرمەنی هەڵگیرسا. هۆی ڕاستەوخۆی جەنگەکەش ئابووری بوو، بۆ ئەوەی دەست بەسەر بازاڕەکانی گێتی و خێر و بێری گەلاندا بگرن. بەهۆی ئەمەوە ژمارەیەکی بێشومار خەڵکی بێگوناه بوونە سوتەمەنی جەنگەکە. لە کاتی جەنگ و دوای جەنگدا بیروباوەڕی ڕزگاریخوازی کەوتە ناوانەوە و شۆڕشی ڕزگاری لە حیجاز و سوریا و میسر دەستی پێکرد و لەوێشەوە گوێزرایەوە بۆ وڵاتانی دی لەسەر هەمان باوەڕ کڵپەی سەند. بە ئامانجی ڕزگاربوون لە داگیرکەرانی تورک و مسۆگەرکردنی ژیانێکی بەختیاری نوێ بۆ نەوەی دواڕۆژ. کورد لە کوردستانی خواروو بە سەرۆکایەتی شێخ مەحموود بیریان لە ڕزگاربوونی خۆیان دەکردەوە. لە کوردستانی ئێرانیشدا لە سەرەتای 1909 وە هەمان باوەڕ لە ناو خەڵکەکەدا بڵاو بۆوە. پەیوەندیش لە نێوان لێپرسراوانی هەردوو هەرێمەکەی کوردستانی خواروو و ڕۆژهەڵات بەتین بوو. دروشمی هاوپەیمانییەکانیش کە دەڵێن ڕزگارکەرین نەک داگیرکەر، لەگەڵ بەڵێنەکەی وێڵسۆنی سەرەک کۆماری وڵاتەیەکگرتووەکانی ئەمریکادا کە دانی چارەنووسە بۆ هەموو گەلانی جیهان. لەبەرئەوە گەلانی ژێردەستە هەموویان بوونە لایەنگری هاوپەیمانەکان بۆ ئەوەی لە چەپۆکی عوسمانی ڕزگاریان بێت. دوای ئەوەی ئاگری جەنگ هەموو لایەکی تەنیەوە ئیمپراتۆریەتی عوسمانیش نیشانەی ڕووخاندنی تێدا دەرکەوت. فەڕەنساویەکان بەهۆی بەیان و قسە و قسەڵۆکی دیموکراسیەکەیانەوە چوونە ناو سوریا و گرتیان. ڕۆیشتنی فەڕەنساییەکان بۆ سوریا باشترین بەڵگەی ئاشکرایە بۆ خراپی کرداری هاوپەیمانەکان. لەبەرئەوەی دیموکراسیەکەیان بریتی بوو لە ڕووتاندنەوە و ئاوارەکردن و کەلتوریشیان سێدارە و هەڵواسینی ئازادی خواکان بوو. هەروەها ئاگری شۆڕش لە حیجازیشدا بە سەرۆکایەتی مەلیک شەریفی کوڕی حوسێن بەرز بووە. کاتێک ئینگلیز زانی کە شەریف گوێ بۆ فەرمایشتی هەڵناخات، دووری خستەوە بۆ قوبرس، هەر لەم کاتەشدا کوڕانی مەلیک فەیسەڵ و میر عەبدوڵڵا لەگەڵ سیاسەتی ئینگلیزدا یەکیان گرتەوە و بوونە هاوپەیمان. لەو کاتەدا وردە وردە ئینگلیز توانی بەندەرەکانی کەنداوی عەرەب لە خوارووی نیوە دوورگەی عەرەب دوای دەرکردنی سوپای تورک بگرن. ئەو ناوچانەی ئینگلیز گرتی کەنداوی کوێت و عەدەن و مەسقەت و عومان بوون، کردیانن بە چەند میرنشینێکی گچکە و هەریەکەیان دایە دەست میرێکی سەر بە خۆیان کە بیبەن بەڕێوە. بە هۆی ئەمەوە فەرمایشتەکانی ئینگلیزیان بە شێوەیەکی ڕێکوپێک جێبەجێ دەکرد. ئەم میرنشینانەش هەر بە ناو هەبوون، دەنا لە لایەن ئینگلیزەوە لەگەڵ میرنشینەکانی عەسیر و حەزرەمەوت و بەحرەیندا ڕاستەوخۆ فەرمانڕەوایی دەکران. بەڵام عێراق بە لای تورک و ئینگلیزیشەوە هەر گرنگ بوو. بۆ ئەمە ئینگلیز سوپایەکی گەورەی لە ژێر فەرماندەی ژەنەراڵ مۆدا خڕ کردەوە و لە ڕۆژی 22 یانزەی 1914 دا توانیان بەسڕە داگیر بکەن. لەو کاتەدا هەندێک لە فەرماندە عەسکەریەکان و پیاوە ڕامیاریە عوسمانیەکان پەنایان بردە بەر ژمارەیەک لە پیاوە بەناوبانگە عەرەبەکانی عێراق و کوردەکان، لەوانە پێشەوای ئایینی و ڕامیاری گەورە شێخ مەحمود، بە ناوی ئایینەوە داوایان لێکردن بۆ کۆمەکی سوپای تورک لەگەڵ ئینگلیزەکاندا بجەنگن. وەزعی ڕامیاری ئەو ڕۆژە پێویستی بەوە دەکرد داخوازیەکەیان جێبەجێ بکرێت. شێخ مەحمود ئەوەندە موسوڵمان بوو بە هەزارەها کورد و سەرۆک هۆزەکانی لە خۆی کۆکردەوە و بەرەو خوارووی عێراق کەوتە ڕێ. لە شوعەیبە گەورەترین شەڕیان لەگەڵ سوپای ئینگلیزدا کرد و هەروەها لە شەڕی کووت و قەلعە ساڵحیشدا بەشداریان کرد و ئازایەتی خۆیان نواند و زۆریان لێ کوژرا و هەندێکیشیان لێ بریندار کرا. لەوانە پیاوی ناسراو سەید ئەحمەدی خانەقا. دوای بەربەرەکانییەکی پاڵەوانانە سوپای تورک لە مەیدانی جەنگ کشایەوە بێ ئەوەی بە شێخ مەحموود و عەرەبەکان بڵێن، شێخ مەحموود زانی ئەم شەڕە لە بەرژەوەندیی ئەواندا نییە و تورک ژێرکەوتووە. ئەمە لە لایەک لە لایەکی دیکەشەوە ژێرکەوتنی تورکەکانی لەبەرچاو بوو. بۆیە شێخ بیری لەوە دەکردەوە بگەڕێتەوە کوردستان و مەیدانی شەڕ بەجێ بێڵێت. کاتی ئەوەش هاتووە کودەتایەک ساز بکات و تورک لە کوردستاندا دەربکات و بانگی سەربەخۆیی کورد هەڵبدات. هەروەکو لە کۆنگرەی کەرکوکدا دوای شەهیدبوونی شێخ سەعید بڕیاری لەسەر درا. شێخ مەحمود گەڕایەوە سلێمانی، کاتێک گەیشتە جێ، سوپای قەیسەری ڕووس گەیشتبووە سنووری کوردستانی عێراق. دوای ئەوەی لە کوردستانی ئێراندا بانە و سەقز و بۆکان و میاندواو تا شاخی تاریەر لە سنووری سلێمانیان گرت، کاتێک شێخ مەحمود بینی گەل هەستاوە و هەندێک لە خزمەکانیشی چوونەتە پاڵ تورک بۆ لێدانی سوپای قەیسەری داگیرکەر، خەڵکیش زۆر بێتاقەت بوون لە زوڵم و ستەمی قەیسەر و سوپاکەی، لەبەرئەوە بیری کودەتایان بەسەر تورکدا دواخست تا چارەنووسی سوپای قەیسەر و یەکخستنی ڕێزی کورد دیاری بکەن. ئەم پلانەی شێخ مەحمود بۆ بەهێزکردنی خۆی و دوورخستنەوەی گومان لە پلانی کودەتاکەی بوو. بە سوپایەکی گەورەوە ڕۆیشت بۆ ئەوەی ڕووبەڕووی سوپای قەیسەر بێتەوە. لە ناوچەی بانە و مەریوان لە یەکیان دا و سوپای قەیسەر تێدا شکا. بەرەو دوا گەڕایەوە بۆ میاندواو و دوا شاری کوردستانی ئێران لە هەرێمی ئازربایجان. لەو کاتەدا کە سوپای کورد بە سەرۆکایەتی شێخ مەحمود سەرکەوت، قوماندانی تورک حلمی بەگ و عەباسی بەتڵیسی بیروباوەڕیان بە پێچەوانەی بیروباوەڕی شێخ مەحمود و سەرۆک کوردەکانەوە بوو. ئەو یەک نەگرتنە وردە وردە پەرەی سەند و بووە هۆی ئەوەی قوماندانی ناوبراو کارێکی ناڕەوا بەرامبەر ژمارەیەک لە سەرەک کوردەکانی هۆزی جافی ئازا بکات، تاوانی کەمتەرخەمی بداتە پاڵیان. بیری لەوە نەکردەوە ئەمانە ئازا و بەجەرگ بوون و هەستی کوردەکانی دی لە سەروویانەوە شێخ مەحموود بەوە بریندار دەکەن، ئەوە بوو حەوت لەو سەرۆکانە نران بە نیشانەی تفەنگەوە. شێخ مەحموود و کوردەکان بەمە زۆر دڵگران بوون، بڕیاریان دا هەموو لە مەیدانی جەنگ بگەڕێنەوە دواوە، بەهۆی ئەو کارە خراپانەیەوە ئەو کارە خراپەیانەوە کە دژی ئەو کوردانە کرا. لەو کاتەدا سوپای قەیسەر لە ژێر فەرماندەی مارشاڵ بۆدینی و ژەنەراڵ براتۆڤدا بوو بۆ جاری دووەم. بۆ جاری دووەم هێرشیان هێنایەوە سەر ناوچەکە و هەموو ناوچەکانی کوردستانی ئازربایجانی ئێرانیان گرت و لە ڕێگەی کرماشانەوە نزیک بە ناوچەی خانەقین بوونەوە. مارشاڵ بۆدینی و فەرماندەکانی دی سوپای قەیسەر ئەو ساردییەی بە هەل زانی کە کەوتبووە نێوان تورک و کوردە ئازاکانەوە. هەتاکو ئەو کاتەش سوپای کورد بە سەرۆکایەتی شێخ مەحمود لە بەرەکانی جەنگدا بەرامبەر سوپای قەیسەر وەستابوون بۆ ئەوەی بتوانن پارێزگاری لە سنووری ناوچەی سلێمانی بکەن بۆ سوودوەرگرتن لەو ساردییە فەرماندە ژەنەڕاڵ براتۆڤ و مارشاڵ بۆدینی نامەیەکیان بەهۆی عەبدوڵڵا خانی گوڵانییەوە کە یەکێک بوو لە کوردەکانی سابڵاخ نارد بۆ شێخ مەحموود لە نامەکەیاندا دەڵێن لە مارشاڵ براتۆڤەوە بۆ سەرۆکی هۆزی کوردان شێخ مەحموودی حەفید. شەڕکردنتان لەگەڵماندا و یارمەتیدانتان بۆ تورک کە دوژمنی هەردوولامانە بە زیانی خۆتان کۆتایی دێت. ئێمە چاومان نەبڕیوەتە وڵاتی ئێوە و ئامانجمان دەرکردنی تورکە ستەمکارەکانە لە هەموو زەوی ڕۆژەڵاتدا. یارمەتی نەدانتان بۆ تورک کردەوەیەکی چاکە بۆ وەدەستهێنانی ئازادی و سەربەخۆییتان. ئێمەیش ئامادەین یارمەتیتان بدەین، هەروەک چەند ساڵێک لەمەوبەر هەستی خۆمان بەرامبەر ڕووداوی دڵتەزێنی موسڵ دەربڕی. ئێستاش لەلایەن سەرۆکایەتی فەرماندەی لەشکرەوە شمشێرێکیان شمشێرێکتان بە دیاری بۆ دەنێرم. بە وەرگرتنی هیوامان بە دۆستایەتیتان پتەوتر دەبێت. مارشاڵ براتۆف. پێش ئەوەی لەلایەن شێخ مەحمودەوە وەڵامی سەرکردایەتی فەرماندەی سوپای قەیسەر بداتەوە، جارێکی دیش نامەیەکی دیان بۆ نارد، نامەکەش ئەمەیە. لە مارشاڵ براتۆفەوە بۆ سەرۆکی هۆزی کوردان شێخ مەحمودی بەڕێز. کاتێک جەنگمان دژ بە تورکیا دەست پێکرد، هیوامان وابوو سەرکردایەتی فەرماندەی کوردان یارمەتیمان بدەن. بەڵام جێی نیگەرانییە زوڵمی تورک تورکتان دژ بە گەل و وڵاتەکەتان لە بیرچۆوە و تاکو ئێستاش هەر بەربەرەکانێمان لەگەڵدا دەکەن و یارمەتی تورک دەدەن. بیستمان ژمارەیەک لە سەرۆکە کوردەکان لە لایەن دەسەڵاتدارێتی تورکەوە نراون بە نیشانەی تفەنگەوە. ئێمە وا چاوەڕوێمان دەکرد تۆڵەیان لێبکەنەوە و وڵاتەکەتان ڕزگار بکەن. ئێستا هاتووین ڕزگارتان دەکەین نەک داگیرتان بکەین. وڵاتی خۆتان بۆ خۆتان و دەشمانەوێ پەیمانی دۆستایەتیتان لەگەڵدا ببەستین. ئەگەر لەسەر ئەم ڕێگەیە بڕۆن هیواتان نایەتە دی و دوور نییە لەلایەن ژێرکەوتووەکان یا سەرکەوتووەکانەوە تۆڵەتان لێ بکرێتەوە. مارشاڵ براتۆف. وەڵامدانەوەی نامەکە. بەڕێز قوماندانی قەیسەری بەڕێز و بەرز مارشاڵ براتۆف. نامەکەت بەوەی عەبدوڵا خانی گوڵانییەوە گەیشت. سوپاسی نییەتی باشتان بەرامبەر گەلی کورد و بنەماڵەکەمان دەکەم. باوەڕپێکراوی ئێمە هەندێ تێبینی دەمی دەگەیەنێتە سەرکردایەتی فەرماندەی بەڕێزتان. دڵتەنگم بەو هەموو جیاوازیەی لە پەیمان و نیەتتاندا هەیە لەلایەک و ئەو کارانەی کە سەربازەکانتان بەرامبەر بە دانیشتوانی گوند و شارۆچکەکان و دیل و بریندار و ئازاردراوەکان دەیکەن. لەلایەکی دی کارەکانتان دژی یاسای مرۆڤ لەگەڵ نیەتی چاکتان کە لە نامەکەتاندا هاتووە یەکناگرنەوە. ئەم ڕەفتارانەتان بۆ سومعەی عەسکەریتان و ئەو دەستی یارمەتیەی بۆی تێدەکۆشن خراپە. تکایە داوا لە سەربازەکانتان بکەن ئەم جۆرە کردارانە لەگەڵ دانیشتوان و دیل و بریندارەکاندا نەکەن بۆ ئەوەی لێتان نزیک ببینەوە و گەلی کوردیش قەناعەت پێ بکەین لەگەڵتاندا بن. بەم شێوەیە نەخشەکە سەردەگرێت و دەتوانین تورک لە وڵاتەکەمان دەربکەین و برایەتی زیاتر لە نێوان گەلی کورد و ڕووسدا دژی دوژمنی هەردوولا پتەوتر بکەین. ئێمە دۆستایەتیمان لێتان دەوێ و دان بە مافماندا لە ناو سنووری سروشتی دیاریکراوماندا بنێن، ناشمانەوێ سەر بۆ هیچ دەوڵەتێک دابنەوێنین ئەگەر بۆ دۆستایەتی و یارمەتی و باوەڕکردن بە مافی کورد نەبێت. دڵسۆزت حەفیززادە، فەرماندەی هێزە کوردییەکانی شوعەیبە مەحموود. لە فەرماندەی سوپای قەیسەری ڕووسەوە بۆ سەرکردەی تێکۆشەری کوردان حەفیززادە شێخ مەحموودی بەڕێز. نامەی نووسراو و دەمیتان گەیشت، سوپاسی هەستی ناڕەزایی دەربڕینتان بەرامبەر نامەی دووەممان دەکەم کە دەربارەی کردەوەکانی سوپامان و ئەو تۆمەتانەی بۆ سومعەی عەسکەریمان خراپن. گرنگ ئەوەیە ئەو کوشتارانەی کە تورک دژ بە کوردەکانی سەروو و فەلە و ئەرمەنەکان کردیان بیرتان بخەمەوە. هەروەها لە هەموو ناوچەکانی دیکەی دیاربەکر و بەتلیس و وان و باشقەڵا و عەزیزییە و قارس و ئەردەهان و هەموو ئەو ناوچانەی لە تورکیادان و دانیشتوانی کورد و ئەرمەنن لە کوشتن و تاڵانکردن و ستاندنی پیاو و ژن و منداڵ ئاوارەکردنی پاشماوەکەیشی لە پەککەوتە و پیر و مناڵ کوشتنی حاجی شێخ سەعیدی باوکت لەبیر چۆوە؟ تۆ بەرگری لەوانە دەکەی کە ڕۆڵەکانی گەلەکەت و باوکت و کوڕانی نیشتیمانەکەتیان کوشتووە و سوپا ئازادیخواکەمان تاوانبار دەکەیت، ئێمە دان بە هەڵەی خۆماندا لە هەندێ شوێندا دەنێین، لاتان شاراوە نییە بە زروفی ئاژاوە یا لاتان شاراوە نییە زروفی ئاژاوە و جەنگ بووە هۆی لەناوچوونی زۆر لە بێگوناهان. پێت ڕادەگەیەنم سوپاکەمان ژمارەیەک ئەرمەنی ڕاکردووی لە دەست تورک تێدایە. بەهۆی ئەوەی تووشی ئازار و ئەشکەنجەیەکی زۆر هاتوون و گوێیان لە هاواری منداڵ و کوڕەکانیانە کە چۆن کراون بە سەرەنێزەی تورکە ستەمکارەکانەوە و سەربڕاون. هەموو ڕۆژێک ئەم دیمەنە ترسناکە بە بەردەمیاندا دەڕوات و تازە دەبێتەوە. ئێمە دەبینین کۆمەکی بە دوژمنەکانتان و دوژمنەکانی ئەوان دەکەن. ئەوانیش مەجبوورن تۆڵەی خۆیان بەهۆی ئەو کردارە ناڕەواییانەی عوسمانییەکانەوە بەرامبەریان کردوون بستێننەوە. من گرنگی بەم ڕووداوە دەدەم و پێشیان ڕادەگەیەنم کە ئەم کردارەیان بە پێچەوانەی یاسای عەسکەری و سومعەیانەوەیە. هیوای خێرتان بۆ دەخوازین لە کۆتاییدا تکام وایە پەیوەندی بە بزووتنەوەی 1909 بکەن پێش ئەوەی کودەتاکە ساز بدەن. مارشاڵ براتۆف. دوای ئەم نامانە و دڵتەنگی شێخ مەحموود و کۆمەڵەکەی بەرامبەر کردەوەکانی قوماندانی تورک، دوای ئەوەی شێخ زانی کە سوپای ئینگلیزی بەرەو پێشەوە هاتوون و گەیشتوونەتە توزخورماتوو، لە سەرەتای 1918 دا گەڕایەوە سلێمانی و ناڕەزایی خۆی بەرامبەر بە کردەوە ناپەسەندەکانی قوماندانی تورک ناسراو بە ئەرکان دەربڕی. دوای گەیشتنەوەی شێخ مەحمود بۆ سلێمانی هەموو چەکدارەکان ڕۆیشتنەوە بۆ لای کەسوکاریان بۆ ئەوەی لەگەڵیاندا بژین. لە هەمان کاتیشدا ترسیان لە پەلاماری سوپای ئینگلیز و ڕووسی چاوەڕێ کراو هەبوو. بیریان لەوە دەکردەوە چۆن خێزانەکانیان لەو جانەوەرە برسیانە ڕزگار بکەن. دوای گەڕانەوەی شێخ مەحمود بۆ سلێمانی سوپای ئینگلیز کفری و خانەقین و توزخورماتووی داگیر کرد. هەروەها سوپای سوارەی ڕووسیش گەیشتە نزیک خانەقین بە ڕێگای قەسری شیریندا و پەیوەندییان بە بارەگای ئینگلیزەوە کرد و شێخ مەحموود بیری لەو مەبەستە دەکردەوە کە بۆی تێدەکۆشا و بۆ ئەمەش باوەڕپێکراوێکی خۆی ناردە لای ژەنەڕاڵی ئینگلیزی و نامەیەکی بۆ نارد کە بیگەیەنێتە حاکمی گشتی عێراق وێڵسن تیایدا دەڵێت. مەبەستی دەوڵەتە گەورەکان لە جەنگدا هەروەکو لە بەیاننامەکەی سەرۆک کۆماری ئەمریکا و چەرچڵی شالیاری بەریتانیادا هاتووە، داننانە بە مافی گەلە مافخوراوەکان و سەربەخۆییانە. ئێمە بە پێی باوەڕمان بەم بەیاننامەیە و بەڵێنەکانی دەوڵەتە گەورەکان، هیوامان وایە بە چاوێکی سۆزەوە سەیری مەسەلەکەمان بکرێت و لە ڕزگارکردنی کوردستان و دەرکردنی تورک و بڵاوکردنەوەی بانگی سەربەخۆییدا یارمەتیمان بدەن. باوەڕپێکراوی کوردان حەفیززادە مەحموود. نامەکەی شێخ مەحموود بۆ ئەنگلیز مژدەیەکی دڵخۆشکەر بوو بۆ ئەو ڕۆژە، بۆ پیاوە ڕامیارییەکانیان، بۆ ئەوەی هێز و توانای شێخ مەحموود بۆ خۆیان بخەنە کار، بە ناوی سەربەخۆیی کوردستانەوە بە درۆ و دەلەسە تورکیش دەربکەن. زۆر پێخۆشحاڵ بوون بە هاتنی نومایندەکەی شێخ مەحموود، نامەیەکیان بۆ وێڵسنی حاکمی عێراق نارد. پەیمانی خێر و خۆشیان لە داهاتوویەکی نزیکدا دا بە نومایندەکەی شێخ مەحموودیش. هێشتا لیوای مووسڵ لە ژێر دەستی تورکدا بوو، سوپای ئینگلیزیش بە شەڕ نەیگرتبوو. بەرەی فەڕەنسایش لەم کاتەدا وەزعیان لە شەڕدا باش نەبوو. خراپی ڕێگاوبانیش لە عێراقدا بووە هۆی ئەوەی ئینگلیز بە گرانی بتوانێت سوپاکەی کۆبکاتەوە. سوپاکەش زۆر هیلاک بوو. دەشیانویست دەست بەسەر هەموو ئەو ناوچانەدا بگرن کە داگیری دەکەن. ئینگلیز لەوەش دەترسا لەگەڵ جەماوەری گەلی عەرەبی عێراقدا بکەونە شەڕەوە و شۆڕشی ناوخۆیی هەڵگیرسێت یان لەگەڵ کورد و تورکدا لە سەرووی وڵات. لە لایەکی دیکەوە ئینگلیز و پیاوە سیاسیەکانی دەیانویست بە هەر شێوەیەک بێ بە درۆ و فڕوفێڵ کوردستان بگرن بۆ ئەوەی ئاوەکە لێڵ بکەن و ماسیەکە ڕاو بکەن بە هۆی کوردەوە بە شێوەیەکی ئاشتیانە یان بە هێزی سوپایی دوای ئەوەی هێزەکانیان لە هیندستان و شوێنەکانی دیکەوە هێنا بە ڕێگەی دەریادا بەڵام بۆ تەما بوو ڕوویان کردە کوردستان. خاڵی گرنگ بۆ ئەمە شوێنی جوگرافی و ستراتیژیەتی ناوچەی کوردستان بوو. بۆ ئەوەی بتوانن لەوێوە عێراق لە پەلاماردانی دەوڵەتەکانی دی بپارێزن، عێراقیش لە ڕێگای وشکانی و ئاوییەوە کلیلی هند و ڕۆژهەڵاتی ناوەڕاستە. ئینگلیزیش لە هێزی دەریاییدا بەهێز و لە وشکانیدا لاواز. لەبەرئەوەی وڵاتەکەیان گەورە بوو، بووبوونە دەوڵەتێکی پیشەسازی و بازرگانی و لە هەر چوارلاشەوە بە ئاو دەورە دراوە. لە بیرت نەچێ کوردستان پڕ لە سەرچاوەی نەوت و کانزای جۆراوجۆر، هەروا پێش سەد ساڵێک گەریدەکانی ئینگلیز واتە ئینگلیزی داگیرکەر بە هەموو ناوچەکاندا بە شاخ و دەشتەکاندا بڵاو بوونەوە و بۆیان دەرکەوت ئەم وڵاتە چەند دەوڵەمەندە و زەوی و زارەکەیشی چەند بە پیت و بەرەکەتە. ئەمانە هەموویان بەڵگەن بۆ چاوتێبڕینی داگیرکەر بۆ وڵاتەکەمان و گەلە لاوازەکەی. لەبەر ئەم هۆیانە ئینگلیز ویستی بە هەر نرخێک بێ کوردستان داگیر بکەن. لەو کاتەدا شێخ مەحموود خەریکی ڕێکخستنی لەشکرەکەی بوو. لەگەڵ بەستنی پەیمانێک لەتەک ئینگلیزدا لەسەر کۆمەڵێک مەرج بۆ ئەوەی کودەتایەک دژی تورک سازبدەن، کاتێ تورک بەمەی زانی شێخ مەحمودی گرت و ڕەوانەی کەرکوک کرا. لەو کاتەدا سوپای ئینگلیز گەڕانەوە بێجی و سوپای ڕووسیش بە بۆنەی سەرکەوتنی شۆڕشی سۆشیالیزمی ئوکتۆبەری مەزنەوە ساڵی 1917 گەڕانەوە نیشتیمانەکەیان. دوژمنەکانی شێخ مەحمود لە بۆرژوا و دەرەبەگەکان هانە هانای تورکیان دەدا بۆ ئەوەی شێخ مەحمود لەناو بەرن. بەڵام ئاوڕدانەوەیەک بۆ دواوە هۆی گرتنەکەی شێخ مەحمودمان بۆ دەردەخات. شێخ مەحمود لە ژووری خنکاندندا لە کەرکووک لە ساڵی 1918 دا. کوڕەکەم، باسی گرتنی شێخ مەحمودی باپیرتم کرد، کە چۆن لەلایەن دەسەڵاتدارێتی تورکەوە بە پەلە بە دادگا درا و حوکمی خنکاندنی بەسەردا درا. لەوانەیە بێتەوە یادت ئەو پەیوەندییە ڕامیاریانەی کە باپیرت لە سەرەتای 1913 وە کردی بە لێژنەی دەوڵەتانەوە بۆ جێگیربوونی سنوور، هەروەها ئەو پەیوەندییە ڕامیاریانەی لەگەڵ دەوڵەتە ڕۆژئاواییەکانیشدا کردی بۆ ڕزگارکردنی وڵاتمان و وەرگرتنی سەربەخۆی. کاسێتی دووەم دیوی یەکەم لە لاپەڕە 33 وە. لەوانەیە بێتەوە یادت ئەو پەیوەندیە ڕامیاریانەی کە باپیرت لە سەرەتای 1913 وە کردی بە لیژنەی دەوڵەتانەوە بۆ جێگیربوونی سنوور هەروەها ئەو پەیوەندیە ڕامیاریانەی لەگەڵ دەوڵەتە ڕۆژئاواییەکاندا کردی بۆ ڕزگارکردنی وڵاتمان و وەرگرتنی سەربەخۆیی. ئەگەر تۆزێک بیر بکەیتەوە ئەو هۆیانەش دەزانی کە باپیرتان پێ تاوانبار کرد و حوکمی خنکاندنیان بەسەردا دا. گەڕانەوە بۆ مێژووی نزیک وەکو لە نامەکانی مارشاڵ بۆدینی و براتۆڤدا دەردەکەوێ، بە زۆری لە نامەی سێیەمدا کە داوای یارمەتی و برایەتی و پەیوەندی کردن بە جوڵانەوەکەی 1905 و 1909 دەکا، ئەمانە سەرلەنوێ هۆکانی تاوانبارکردنی باپیرتیان تێدا بەدی دەکرێ، لەوانە. یەکەم تورک لە 1905 ەوە تا 1909 لە پەیوەندیەکانی شێخ مەحمود بە سەرداری بۆکان و سەیفەدین خان و قازی فەتاح و محەمەد خانی بانەوە ئاگادار بوون. ئەم سەرۆکانە لە میرەکانی کورد و تورکمانی کوردستانی ڕۆژهەڵات و ئازربایجانی سەرووی ئێران بوو. لەو کاتەوە دەیانویست کوردستان و ئازربایجان لە ئێران جیا بکەنەوە. لە کاتی خۆیشیدا حکوومەتی ئێران سوپایەکی گەورەی بردە سەر ناوچەی ئازربایجان و دڕندانە لە هەردوو گەلی کورد و تورکی دا. بەڵام بێهوودە دەرچوو. پاشاکانی ئێران ناچار بوون پەنا بەرنە بەر ڕووسیای قەیسەری و مافی دەرهێنانی نەوتیان لە سەرووی ئێراندا بدەن. بە مەرجێک سوپای قەیسەریش لە کورد و تورک بدات و بیانخاتەوە ژێردەستی حکوومەتی ئێران. لە کاتێکدا ڕووس خۆی داوای جیابوونەوەی هەردوو ناوچەکەی دەکرد، قەیسەری بێهۆش بە داخوازیەکەی ئێران ڕازی بوو. لە 1908 دا سوپایەکی گەورەی بەرەو ئێران نارد بۆ داگیرکردنی ناوچەی ئازربایجانی کورد و تورک. بەڵام ئازایەتی و هێزی بڕوای ئایینی هەردوو گەلی کورد و تورکمانی برا و بەهۆی یارمەتیدانی دانیشتوانی شاری تەورێزی ئازاوە نەیانهێشت ڕووسەکان دوای شەش مانگ شەڕ لە قەراخ شاری تەورێز شارەکە داگیر بکەن. ناچار مەجبوور بوون داوای وتووێژ لەگەڵ سەرۆکە تورکەکان و کوردەکانی وەکوو سەیفەدین خان و سەرداری بۆکان و محەممەد خانی بانە و قازی فەتاح بکەن. ئەوانیش بە ڕووسەکانیان وت، ئێمە نوێنەری هەردوو گەلەکەین، بەرگری لە خاک و نیشتمانی خۆمان دەکەین و پارێزگاری لە هەردوو گەلەکە دەکەین. ئەم خاکەش هیچ پەیوەندییەکی بە فەرمانڕەوایی ئێرانەوە نییە و لە هەموو ڕوویەکەوە لە ئێران جیاوازە. شەڕکردنتان لە بەرژەوەندی پاشای زۆرداری ئێرانە و هەڵمەتتان بۆ سەرکوتکردنەوەی گەلان لە نیشتمانی خۆیاندا بێ ئەوەی هەقتان بە دەستەوە بێ تاوانێکی گەورەیە. مێژوو بە توندی تاوانبارتان دەکا. ئێمە بڕیارتان دەدەینێ پەیمانی برایەتی و دۆستایەتی و ئابووریتان لەگەڵدا مۆر بکەین. بە مەرجێک پەیمانێکی عەسکەری و ڕامیاری لەتەکدا ببەستن و دان بە ماف و سەربەخۆییماندا بنێن. سیاسەتی قەیسەر دژ بە ئێران گۆڕا. هەردوولا پەیمانێکی یا لە پەیمانێکی نوێدا ڕێککەوتن و سوپای قەیسەریش لە مەیدانی جەنگ کشایەوە و وڵاتی ئازربایجانی کورد و تورکمان بە سەربەخۆیی مایەوە. کوڕەکەم شێخ مەحموودی باپیرت بەم کردەوە ڕامیاریە ترسناکەی سەرۆکەکانی 1914 ی دەزانی و تورکەکانیش خۆیان باش دەیانزانی. ڕزگارکردنی سەرووی ئێران مانای ڕزگارکردنی کوردستانی عێڕاقە بە سەرۆکایەتی شێخ مەحموود. ئەمەش بۆ حوکمی عوسمانی و ئێران مایەی نابووتییە بۆ ئەو هەموو کردەوە ناڕەوانەیانەی لە کوردستان دەیانکرد. دووەم، گەلێک دانیشتن و نامەگۆڕینەوە بە فەرمانی شێخ مەحموود و ڕۆشنبیرانی کورد لە گەڵ پیاوانی ڕامیاری ئینگلیز لە خانەقین و کفری و بەغداد بە ئامادەبوونی حاکمی گشتی عەسکەری ئینگلیز کرا و تورکیش بە هەموو ئەمانەی دەزانی. سێیەم، پەیوەندی کردنی شێخ مەحموود لە کاتی خۆیدا بە لیژنەی سنوورەوە بووە هۆی گرتنی و حوکمی خنکاندن دان بە سەریدا لە سی هەشتی 1918 دا لە کەرکووک. بۆچی حوکمی خنکاندنەکەی شێخ مەحموود لە 1918 دا لە لایەن دەسەڵاتدارێتی تورکەوە جێبەجێ نەکرا؟ دوای ئەوەی سوپای ئینگلیز لە ژێر فەرماندەی مارشاڵ لە کەرکوکەوە کشایەوە، شێخ مەحمود لە لایەن دەسەڵاتدارێتی لە لایەن دەسەڵاتدارێتی تورکەوە گیرا و تورکیش بۆ جاری دووەم گەڕایەوە کەرکوک و حوکمی خستەوە دەست خۆی ئەم شتانەش هاتە گۆڕێ. یەک. تورک بۆ جێبەجێکردنی حوکمی لە سێدارەدانەکەی دوودڵ بوو. جێبەجێکردنیشی بە خراپە دەگەڕایەوە بۆی. لەوەش دەترسا جارێکی دی ئینگلیز بۆیان بگەڕێتەوە و بەرەنگاریان بوەستێتەوە. لەبەر ئەم هۆیانە حەزیان دەکرد وەزعی خۆیان لە ناو کورددا باش بکەن و دڵیان بکەنە خۆیان. چونکە دەیانزانی کە شێخ مەحموود تاکە کەسێکە لە کوردستاندا گەل خۆشی دەوێت و پێشەوایەتی ئەویان قبوڵە و تورکیش ئەیتوانی بۆ تەنگانە سوودی لێ ببینێت ببێتە یارمەتیدەرێک بۆی. دوو. حوکمی خنکاندنەکە لە نەبوونی حاکمی گشتی عەسکەری عەلی ئیحسان پاشادا درا. بەڵام کاتێک لە ئەستەنبوڵەوە گەڕایەوە موسڵ بەو حوکمە ڕازی نەبوو. ناردی بە دوای شێخ مەحمودا لە موسڵ چاوی پێکەوت و حوکمەکەی لەسەر هەڵگرت و ڕوتبەی مارشاڵیشی دایە و کردی بە حاکمی کوردستان. بۆ ئەوەی بێتە یارمەتیدەرێک بۆیان و دژی ئینگلیز بوەستێ. نیو ملیۆن لیرەشی دایێ بۆ ئەوەی سوپای کوردستانی پێ ڕێک بخات، دوای ئەمە شێخ مەحموود گەڕایەوە سلێمانی. بۆچی شێخ مەحموود ڕازی بوو؟ بۆ ڕزگاربوون لە دەستی تورکە عوسمانییە بێ ویژدانەکان و تۆڵەسەندنەوە لێیان و شۆڕش بەرپاکردن کاتێکی باش بوو. هۆی ڕازیبوونەکەی شێخ مەحموودیش دەگەڕێتەوە بۆ، یەکەم، بەهۆیەوە توانی لە مردن ڕزگاری بێت و لە تێکۆشانیشدا بۆ ڕزگارکردنی کورد و کوردستان بەردەوام بێ. دوو، زیاتر خۆی چەسپاند و بەهێزتر بوو. ئەو هێزە سەربازی کە لە سلێمانیشدا بوو، خستیە ژێر دەستی خۆیەوە، تا بتوانێ لە لووتبەرزی تورکی پێ بنێتە خوارێ و دەریان بکات و کودەتاکەش کە نەخشەی بۆ دانابوو دوای کوشتنی شێخ سەعید ساز بکات. دوای ئەوەی شێخ مەحموود گەیشتە کەرکووک، لەوێوە ڕووەو سلێمانی هات. دەسەڵاتی تورکیش بە هەموو لایەکدا فەرمانەکەی عەلی ئیحسان پاشای قوماندانی گشتی سوپای تورکی بڵاو کردەوە و داوای کرد سەرۆکایەتی فەرمانڕەوایی شێخ مەحموود قبووڵ بکەن و ڕێزی لێ بگرن. دەرکەوتنی هۆکانی کودەتاکە. کاتێک شێخ گەیشتە سلێمانی، پەیوەندی بە سەرەک کوردەکان و ڕۆشنبیران و پیاوانی ناوداری عەرەبی نزیک خۆی کرد و کۆبوونەوەیەکی ڕامیاری گەورەیان لە ماڵی حاجی شێخ عومەری ماڵی شێخ مەحمووددا کرد و بڕیاریاندا کودەتایەک بەرپا بکەن و تورکەکان لە وڵات دەرکەن و کوردستانیش پاک بکەنەوە بە هیوای وەدەستهێنانی سەربەخۆیی بۆ کوردستان. بە یارمەتی هاوپەیمانی یا هاوپەیمانە ئینگلیزی و فەڕەنسی و ئەمریکاییەکان، لە سەرووی ئەمانەشەوە بەیاننامەکەی سەرۆک ویڵسنیش لە بارەی مافی گەلە هەژارەکانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە هاندەرێک بوو بۆ چارەنووسی گەلی کوردی هەژار. لێرەدا ژمارەیەک لە پیاوە نیشتمانییەکانی کورد تووشی دوودڵی و ڕاڕایی هاتن بەوەی ئایا هاوپەیمانەکان لەگەڵیاندا ڕاستگۆ دەبن یان ئەمانیش وەکوو تورک دەردەچن و کوردستان داگیر دەکەن. بۆ مسۆگەرکردنی سەربەخۆییەکە بڕیاریاندا. وەفدێک بۆ کفری بنێرن قسە لەگەڵ ئینگلیزدا بکەن، بە هیوای ئەوەی ئەوانیش پەیوەندی بە ویڵسنی حاکمی گشتی عێڕاقەوە بکەن. سەرۆکی وەفدەکە کە ئەحمەد فایەق تۆفیق ناسراو بە فایەقی تاپۆ و ئەندامێتی عێزەتی تۆپچی و تایەرەفەندی بوون، کاتێک گەیشتنە کفری ئینگلیز بێ هیوا بوو لەوەی کە بتوانێ جارێکی دی چاوی بە شێخ مەحموود بکەوێتەوە. چونکە نامەکانیان و پاشەکشێیان لە کەرکوک و گەڕانەوەی تورک بۆی و حوکمدانی شێخ مەحمود بە مردن ئەمانەی هێنایە گۆڕێ. ئەمە بۆ ئنگلیز شتێکی کوتوپڕی بوو کە کورد داوای یارمەتی و ڕزگارکردنی کوردستانیان لێ بکەن. هاتنی وەفدەکەش بۆ لای ئنگلیز شتێکی کوتوپڕی بوو. ئنگلیز بە خۆشیەوە بە خۆشیەوە چوون بە پیریانەوە و پێشوازیان لێ کردن. خێرا هەواڵیان گەیاندە ویڵسنی حاکمی گشتی عێڕاق لەسەر ئەم بەندانەش ڕێککەوتن. یەک هاوپەیمانەکان دوای دەرکردنی تورک دان بە سەربەخۆیی کوردستاندا دەنێن بە مەرجێک حکوومەتی کوردستانی خواروو ڕاوێژکارە ڕامیاریەکانی و ئابووریزان و عەسکەریەکان بۆ چەند ساڵێک دەبێ ئینگلیز بن و کۆنگرەی ئاشتی جیهانیش دەبێ یارمەتی و تەئیدی هاوپەیمانەکان بکا. دوو، ئینگلیز بۆی نییە دەست بخاتە ناو ئیش و کاری ناوخۆی وڵاتەوە ئەگەر ڕەزامەندی دەسەڵاتدارێتی دەسەڵاتدارێتی نیشتیمانی لەسەر نەبێت. سێهەم، کوردەکان سنووری سروشتی خۆیان وەردەگرن کە ئینگلیز چاودێری لێ دەکات و هەر ئەویش یارمەتیان دەدا بۆ ئەوەی بچنە کۆمەڵەی گەلانەوە بۆ ئەوەی مافیان بپارێزێت. چوارەم، بەهۆی تەشەنەکردنی گرانی و برسێتی لە کوردستاندا دەوڵەتی ئینگلیز دەبێ یارمەتی ئابووری کورد بدات. پێنج، دەبێت ئینگلیز چەک و زەخیرەی جەنگ بە سوپای کورد بدەن. شەش، نابێت هێزی سوپایی بۆ کوردستان بنێرێت ئەگەر ڕەزامەندی هەردوولای لەسەر نەبێت. حەوت، هەوڵدان بۆ یەکگرتنی کوردستانی ئێران و کوردستانی عێراق لە کاتی باسکردنی مەسەلەی مافی چارەنووسی گەلاندا. لە کۆنگرەی ئاشتی جیهان و کۆمەڵەی گەلان لە لایەن هاوپەیمانەکانەوە. کودەتاکەی 1918 ی دژ بە تورک. دوای گەڕانەوەی وەفدەکە لە کفری شێخ مەحمود بە دزیەوە هاتە سلێمانی. سەرکردە و هاوپەیمانەکانی شێخ مەحمودی پێشەوا لەو کاتەدا کۆبوونەوەیەکیان کرد. بڕیاریاندا کودەتایەکی سەربازی دژی تورک بەرپا بکەن. ئەم بڕیارەش گەیشتە هەموو فەرماندە و ئەفسەرانی تورک، داوای خۆبەدەستەوەدانی بێ خوێن ڕشتنیان لێکردن. ئەوانیش ڕازی بوون بە مەرجێک چەکیان نەکەن و نەدرێنە دەست ئینگلیز. شێخ مەحمود بەمە قایل بوو، سەرباز و فەرماندە عەسکەریەکانی گرت و خستیە خانووەکەی مامیەوە و ڕێزی لێگرتن و ژمارەیەک کوردی لە خواترسی تا دۆڵی سوورداش لەگەڵدا ناردن بۆ ئەوەی ڕەوانەیان بکەنەوە بۆ وڵاتی خۆیان. دوای گەڕانەوەی کوردەکان عەشایەری جافەتی کورد پەلاماری دان و زۆربەی سەربازەکانیان کوشت و چەکەکانیشیان بە تاڵان برد. لەگەڵ ئەوەشدا حکومەتی نیشتیمانی تازە بەم ڕووداوە قایل نەبوو. بەڵام شتێکی چاوەڕوانکراو بوو، ئەوەی ئەستێرەی کوژایەوە لووتبەرزیشی دەنەوێت و بەهۆی خراپی کرداریانەوە تۆڵەیان لێدەسەنرێتەوە. چونکە تورک بەزەیی لە دڵی کەسدا جێنەهێشت، کودەتاکە لە سلێمانی بێ خوێنڕشتن سەری گرت و سوپای تورکیش لە کەرکوک و هەولێر و موسڵیش چوونە دەرەوە، شێخ مەحمودیش بە ئاشکرا بانگی خۆکردنی بە سەرۆکی کوردستان بڵاو کردەوە. پیاوانی سیاسی و ڕاوێژکارەکان لە سەروویانەوە میستەر نوئێل هاتە سلێمانی و بوونە یارمەتیدەری حکوومەتە نیشتمانییەکەی شێخ مەحموود و ناوی یارمەتیدەری گەلی کوردیان لە خۆیان نا. دوای ئەوەی ئینگلیزەکان گەیشتنە سلێمانی داوایان لە شێخ کرد ئەفسەر و فەرمانبەرە تورکە گیراوەکانیان بدەنێ. شێخ بە داخوازییەکەیان ڕازی نەبوو. هەروەکو وتمان ڕەوانەی کردنەوە و لە ڕێگەدا تووشی ئەو کارەساتە هاتن. ئەوەیشی مایەوە بە ڕێگەی سەقزدا گەڕانەوە بۆ وڵاتەکەیان، ئەو ئەفسەرە کوردانەی لە سوپای تورکدا بوون، بە ڕوتبەی خۆیانەوە لە سوپای کورددا مانەوە و کەوتنە کارکردن. کۆبوونەوە ڕامیارەکەی سلێمانی. لە ناوەڕاستی مانگی یانزەی 1918 دا دەسەڵاتدارێتی کورد و پیاوانی ڕامیاری ئینگلیز و ڕاوێژکارەکانیان کۆبوونەوەیەکی گشتیان کرد. هەموو پیاوانی ناوداری کورد، گەورە ئاینییەکان و منەوەر و سەرۆک هۆز و بازرگان و نوێنەرانی چینەکان تیایدا ئامادەبوون. ماژۆر نوئێل. بە پێی ئەو فەرمانەی کە وێڵسنی حاکمی گشتی عێڕاقەوە وەریگرتبوو، ئاشکرای کرد کە شێخ مەحموود حوکمداری کوردستانە و هیواش وایە لە داهاتوویەکی نزیکدا دان بە سەربەخۆیی کوردستانی گەورەشدا بنرێت. شاری سلێمانیش پایتەختی کوردستانە و ماژۆر نوئێل ڕاوێژکاری سیاسی و ماژۆر دانیاڵس ڕاوێژکاری عەسکەرییە. بایەخپێدانی ئینگلیز بە مەسەلەی کورد و یارمەتیدانی شێخ مەحموود لەبەر خۆشەویستی کورد و چاوی ڕەشیان نەبوو. ئینگلیز و داگیرکەرەکان بە تەمای تەمایەک ئەمەیان سازاند، هۆیەکانیش ئەمانەن، یەکەم، دەسەڵاتیان بەسەر هەموو شوێنەکانی عێراقدا نەدەڕۆیشت و بەرەی سوریش و بەرەی سوریاش لە وەزعێکی خراپدا بوو. هێشتا بە تەواوی لە لایەن و هاوپەیمانەکانەوە نەگیرابوو. لەو کاتەشدا لە عێراقدا حکوومەت دانەمەزرابوو، وڵاتەکەش لە ژێر دەستی ئینگلیزدا مابووەوە. دووەم، یارمەتیدانی کورد فێڵێک بوو، بە هۆیەوە ئینگلیز بتوانێ دەست بەسەر هەموو کوردستاندا بگرێت. هەر بەو جۆرەش چەند میرنشینێکیان لەو چەند شوێنێکی دیکە یا لە چەند شوێنێکی دیکە دامەزراند بۆ ئەوەی لە هەموو شوێنەکانی ناوچەی عەرەبدا دەسەڵاتیان بڕوا و هەموو شتێک لە ژێر دەستی خۆیاندا بمێنێتەوە. سێهەم، مەسەلەی موسڵ لە نێوان دەوڵەتە گەورەکاندا هەر وا مابۆوە و لە وتووێژدا بوو. چوارەم، پیاوانی ڕامیاری ئینگلیز لە ژێر پەردەی کۆکردنەوەی ئاسوورییەکان لە کوردستاندا، دەیانویست لە خاکی کوردستاندا دەوڵەتێکیان بۆ دروست بکەن، بۆ ئەوەی دژایەتی گەلی کورد و عەرەبیان پێ بکەن، چونکە پیاوی خۆیانن و بێ نیشتیمانن. ئینگلیز لەسەر دوو پەت یاری دەکرد. ئەگەر ڕامیارییەکەیان لە گەڵ کوردا سەری گرت، ئەوا ڕێگەیەکی دی دەگرنە بەر بۆ ئاسوورییەکان و ئەوە بەو ڕێگایە ڕازییان دەکەن و ئەگەر لەگەڵ کوردا سەر نەکەوتن ئەوا ڕێگەیەکی نوێ لەگەڵ ئاسوورییەکاندا یان لەگەڵ پیاوە ڕامیارییە خۆفرۆشەکانی کورد و عەرەبدا دەگرنە بەر. کۆششی شێخ مەحموود و کوردە نیشتیمانپەروەرەکان گەیشتە کوێ؟ دوای ئاهەنگە ڕامیاریەکە و دامەزراندنی حکومەتە کاتیەکەی کوردستان بە سەرۆکایەتی شێخ مەحموود، ژمارەیەکی زۆر مەزبەتە لە هەموو ناوچە جیاجیاکانی کوردستانەوە کۆکرایەوە و پێشکەش بە کۆنگرەی ئاشتی جیهان و کۆمەڵەی گەلان کرا بۆ پشتگیریکردنی حکومەتەکەی شێخ مەحموود. شێخ مەحموود یەکەم نامەی بۆ کۆنگرەی ئاشتی جیهان نارد و گەلی کوردیش لە هەموو ناوچەکانی کوردستاندا بۆی بوونە پاڵپشتییەکی گەورە. نامەی یەکەم، 20 ی سێی 1919. بۆ سەرۆکایەتی کۆنگرەی ئاشتی جیهانی پاریس. نامەم پێشکەش بە ئێوەی بەڕێز دەکەم کە سەرۆکایەتی کۆنگرەی ئاشتی جیهانتان پێ سپێراوە. هیوای زۆرمان پێتانە کە گوێ لە دەنگی حەقی ڕەوامان بگرن. ئەو بەیانانەی کە لەلایەن دەوڵەتە هاوپەیمانەکانەوە لە کاتی یەکەمین جەنگی جیهاندا دەرکرا و ئەو هەموو کوشتار و ماڵوێرانیەی کە داتان بە هیوای ڕزگارکردنی گەلانی لاوازی ژێردەستەی تورک و سوڵتە سەرکوتکەرەکەی بوون، ئامانجتان لەم شەڕەدا سەربەخۆیی بوو بۆ ئەو گەلانە کە لە نێوانیاندا گەلی کوردیش بێت. گەلی کوردمان یەکێکە لەو گەلە کۆنە ژێردەستانەی حکوومەتی تورک کە لە دەمێکەوە بە دەستیانەوە دەناڵێنێ. بڵاوبوونەوەی ئەم بەیانانەش لە لایەن دەوڵەتە هاوپەیمانەکانەوە موژدەیەکی دڵخۆشکەر بوو بۆمان. لە هەموو شوێنێکی کوردستانەوە گەلی کورد دەنگی خۆی و داخوازیەکانی بەرز دەکاتەوە بۆتان. هەڵگری ئەم مەزبەتانەش سەید ئەحمەد و سەید ڕەشید زەکی بەگە کە بەڕێوبەری قوتابخانەی کوردستانن بە ناوی نومایندەی ئێمە و گەلی کورد لە کوردستانەوە هاتنە لاتان داواتان لێ دەکەین بە داخوازی نومایندەکانمان ڕازی بن و گوێی حەقیان بۆ شل بکەن و مەزبەتەکانیان پێشکەش بە کۆنگرەی ئاشتی جیهانی بکەن. بۆ ئەوەی ئەوانیش بتوانن ئەم ستەمکارییەی تورک مان لەسەر هەڵگرن، بە یارمەتیتان خۆمان دروست بکەین و نومایندەکانیشمان بە موژدەی سەربەستییەوە بگەڕێنەوە. سەرۆکی حکومەتی کوردستان شێخ مەحمودی حەفید. پشتگیریکردن بۆ کۆنگرەی ئاشتی جیهانی لە پاریس. وەکو دەزانن بە هۆی یا هۆی ئەو هەموو خوێنڕشتنە و هاتنی دەوڵەتە گەورەکان بۆ ناو شەڕ بە ئامانجی سەربەستی و ڕزگارکردنی گەلانی ژێردەستە بوو. ئەمەش یەکەم و دوابیری بە شەرەفی ئێوەیە. بە پێی ئەوەی لە بەیان بەیانەکەتاندا هاتووە خوێندوومانەتەوە. گەلی کورد ژمارەی 10 ملیۆنە. دوو ملیۆنیان لە کوردستانی خواروودا دەژین، سەدەکانی پێش ئێستا کورد حکومەتی سەربەخۆی خۆی بووە و ئازادیی خۆیشی هەموو کاتێک وەدەستهێناوە و پاراستوویەتی. بەڵام تورکیا و ئێران هەموو کاتێک تەماعیان کردووینێ بە ناوی ئایینەوە وڵاتەکەیان داگیر کردووین. سیاسەتەکەی تورکیا و گەورەکردنی دەوڵەتەکەی و شەڕ و ئاژاوەی نێوان هەردوو دەوڵەتەکە بوونە هۆی نەمانی حکوومەتەکانمان. مانەوەمان بە ژێردەستەیی لەگەڵ ئەوەشدا کوردستان نیشتیمانی ڕەسەنی کوردە و سنوورێکی سروشتی تایبەتی خۆی هەیە و گەلێکی جیاوازی تێدا دەژی، لەم ڕۆژەدا کە کۆمەڵە گەورەکەتان دامەزراوە ئامانجتان ڕزگارکردنی هەموو گەلانی کێتیە. ئێوە بوونەتە پەرستگای ئێمە و هیوامان پێتانە کە مافی خۆمان دەستگیر بخەین و بۆ گەلانی مافخوراوی تریش ژیانێکی نوێ بگێڕنەوە. نەوەکو خاکەکەیان لێ داگیر بکرێ، خۆشیان ببنە ژێردەستە و کۆیلە و ڕێزیان لێ نەگیرێت. چاوەڕێی دڵسۆزیتان دەکەین کە سەربەخۆییمان بپارێزن کە حکوومەتی بەریتانیا بڕیاری لەسەر داوە. پارێزگاری سەربەخۆیی و مافمان بەستراوە بە دادپەروەریتانەوە و پێشتان ڕادەگەیەنم کە نومایندەی ئێمە سەید ئەحمەد ئەفەندی و سەید ڕەشی زەکی بڕوای تەواومان پێ داون. هیوامان وایە ڕێزیان لێ بگرن و گۆ بۆ داخوازیەکانیان شل بکەن و مافە خوراوەکانیشمان بۆ بگێڕنەوە، نوێنەرەکانیشمان بە خۆشییەوە بنێرنەوە لامان. سەرۆکی حکومەتی کاتی کوردستان شێخ مەحمود حەفید. ئەعزا قازی سلێمانی سەید ئەحمەد، سەرۆکی شێخەکانی کوردستان حەفیززادە سەید ئەحمەد، سەرۆکی ساداتی سەنگاو سەید عەبدولقادر، ئەعزا و خانەدان مەحمود ئەفەندی، ئەعزا موفتی سلێمانی عەبدولعەزیز، ئەعزا بازرگان حاخام لە تایەفەی کەمایەتی جوو، میرا، سەرۆکی عەشایەری پشدەر محەمەد ساڵح، ئەعزا پاشازادە مەحمود، سەرۆکی سادات حەفید حاجی سەید عومەر، سەرۆکی ساداتی قەرەداغ سەید عەبدولڕەحمان، بە ناوی خەڵکی ڕەواندوزەوە شێخ عەبدولسەمەد زادە عەبدوڵڵا، بە ناوی عەشیرەتی داودە عەبدولعەزیز، بە ناوی جەماوەری گەلی کورد لە لیوای سەقز لە ئێران لە عەشایەری تیلەکۆ و گەڵباخی و خەڕخوڕە و سەرشی و مەنمی و هەموو شەخسیاتەکان حاجی شێخ عارفزادە. ئەعزا سەرۆکی شارەوانی ئەعزا ئەشراف کەرکوک لیزادە ئەحمەد ئەعزا شاڵیزادە محەمەد سەعید سەرۆک عەشایری جافی میکایڵی میرزا عەبدوڵڵا ئەعزا مودەڕیس مەلا حوسەین ئەعزا عەبدولڕەحمان ئاغازادە محەمەد ئەعزا ئەشراف لە تایەفەی فەلا عەلەکەزادە عەبدولکەریم. سەرۆک عەشرەتی هەمەوەند محەمەد. سەرۆک عەشایری گەوڕک لە کوردستانی ئێران خزڕ. ئەعزا لە زانایانی ئایینی بابە عەلی. ئەعزا ئەشراف مەعروف ئاغا تاهازادە محێدین. ئەعزا بازرگان ئەشراف حاجی شەرەفزادە فەرەج. سەرۆک عەشرەتی ئەوڕامان حەسەن سوڵتانزادە نەسروڵڵا. سەرۆک عەشایری پشدەر عەباس، بە ناوی ساداتی ئەبا عوبەیدە عەبدولکەریم. لە عەشایری جاف ساڵح عەبدولقادر. لە سەرۆکە ڕۆحانییەکانی شێخکانی سوڵداش حوسامەدین. سەرۆک عەشایری جافی هاڕوونی حەسەن. بە ناوی عەشیرەتی پیران و کۆیسنجاق ڕەسوڵ محەمەد. لە عەشایری شێخ سمایلی کوێخا ئەحمەد. لە سەرۆکەکانی جاف عەبدوڵڵا. بە ناوی خانەدانی سلێمانی سائیب زادە عارف حیکمەت. خانەدانی کۆیسنجاق حەوێزی زادە عەبدوڵڵا. لە خانەدانەکان حاجی محەمەد سەعید زادە عەبدوڵڵا. لەسەر پشتگیری کردنەکە. عەریزەیەک لە شێخ و سەرۆک و منەوەر و مڵکدارانی ناوچەی سەرشیو لە لیوای سەقزی کوردستانی ئێرانەوە بە هۆی شەریف پاشاوە. بۆ کۆنگرەی ئاشتیی جیهانی لە پاریس. ئێمە کە سەرۆک و نوێنەرانی گەلی کوردین لە لیوای سەقزی ئێران، لەم ساڵانەی دواییدا بە هۆی دەستدرێژی بێگانەوە لە سەروو خوارووی وڵاتماندا، لە هەموو شتێک بێبەش بووین و لە هەموو ڕوویەکەوە ترسمان لێ نیشت. ئەو هەموو کوێرەوەرییەی تووشمان هات بە ئامانجی گەیشتن بە ژیانێکی خۆشتر بۆ گەنج و پیرەکانمان، لە دنیایەکی ناخۆشدا ژیان دەبەینە سەر. ئەوەش بەهۆی دڵپێنەسوتانی حکومەتی ئێران بە ئێمە. بەڵام لەگەڵ ئەوەشدا خوا سەبووری پێداین و بەرگریمان لە خۆمان کرد و پەناشمان هەر خوا بوو. ئێمە چاوەڕێی عەداڵەتی ئێوەین و خواش لە قورئاندا دەفەرمێ، لە دوای هەموو تەنگانەیەک خۆشییە. بۆ ئەوەی ناخۆشی ئازار لەسەرمان بڕەوێتەوە و ڕاستی وەکو ڕۆژ بدەوشێتەوە مەشخەڵی ئازادیمان هەڵگرت و داوای مافی گەلەکەمان دەکەین. کۆنگرەکەتان و فەرمایشتەکانی دەوڵەتی بەریتانیای گەورە و بەڵێنەکانی وامان لێدەکا بە دڵ و زوبان سوپاستان بکەین. هەمووشمان سوپاسی دڵسۆزیتان بەرامبەر بە حکومەت و گەلەکەمان دەکەین. ناتوانین ئەم دڵسۆزییە بزورگەمان لە بیر بچێتەوە و ئەم موژدەیەش بۆ حکوومەت و گەلی ئێمە زۆر پیرۆزە. بڕیاردانیش بە دامەزراندنی حکوومەتێکی کوردی لە لایەن ئێوەوە دڵی خەڵکی خستە خۆشییەوە. هیوای سەرکەوتن بۆ ئێوە و حکوومەتی بەریتانیا دەخوازین، ئەوەی خراوەتە پێش چاوتان لە لایەن گەلی کوردی ئێرانەوە داوای سەربەخۆیی و یەکبوونمانە لەگەڵ حکوومەتەکەی شێخ مەحمووددا. ڕازین شێخ مەحمود بێتە سەرۆکی هەموو لایەک و ئێمەیش بە نوێنەرمان قبوڵە. لە کۆتاییدا سوپاستان دەکەین ئەگەر داخوازیەکانمان جێبەجێ بکەن و سەرۆکمان شێخ مەحمود بێت. بەختیاریەک یا بەختیاری یەکجاریمان لەوەدایە لەگەڵ کوردی عێراقدا یەک بین و لە زاڵمان بمانپارێزن. ئەگەر دان بەم حەقەدا بنێن، لاپەڕەکانی مێژوو باسی مرۆڤایەتی و ویژدانی باشتان دەکا. ئەگەر قسەکانیشتان هەر لەسەر کاغەز مایەوە، ژیانمان وەک خۆی دەمێنێتەوە. خواش لەگەڵ ئەو کەسەدایە یارمەتی گەلانی چەوساوە بدات، لە کۆتاییدا ڕێزمان دووبارە دەکەینەوە بۆ ئێوە و ئەو کەسانەی لایەنگری گەلانی لاوازن. لە جیاتی سەرۆکەکانی ناوچەی دوورزیارەت عەبدولقادر، سەرۆکی سەرۆکەکانی جەماوەری گەورە قەڵا ئەسعەد دیوانزادە و ڕەشید خان سوهام لەشکر، لە زانا ئاینییەکانی بانە محەمەد ئەمین، لە سەرۆکەکانی ناوچەی ڕنکەڕێژان محەمەد ساڵح، لە ئەشرافی شاری بانە فەتحوڵڵا، زانای ئاینی عەلی. پشتگیری کردن. لە شێخ و مەلا و منەوەرانی شاری سەقزی کوردستانی ئێرانەوە بە هۆی نوێنەری گەلی کورد شەریف پاشاوە بۆ کۆنگرەی ئاشتی جیهانی لە پاریس. بە پێچەوانەی هەموو یاسایەکی مرۆڤایەتی و دوور لە بەزەیی هەردوو حکوومەتی تورک و ئێران لە وڵاتی خۆماندا ئازاریان داین و مامەڵەی دوور لە مرۆڤایەتیان لەگەڵدا کردین. ڕێکخستنی نەخشەی پیلانەکانیان بۆ وێرانکردنی وڵاتمانە و کوشتن و بڕینیان بەرامبەر گەلەکەمان بەردەوامە. ماوەیەکی درێژە لە خۆشی بێبەشین و کەس خاوەنی ماڵی خۆی نییە و کەرامەتیشمان لە وڵاتەکەماندا پێشێل کراوە. ئەو زۆردارانە بوونە هۆی لەناوچوونی ژمارەیەکی زۆر لە کەسوکارمان و کەمبوونەوەی سەروەت. گەر بمانەوێت باسی ئەم شتانە بکەین تەواو نابێت. پەیمانی ڕزگاربوون لە بەیاننامە و بڕیارەکانتاندا بەرامبەر گەلی کوردمان بۆ دانی مافی ئازادی و و ڕوون و ئاشکرایە، بڕیاردانتان بە دانانی شێخ مەحمود بە سەرۆکی حکوومەتی کاتی کوردستان لە جێی خۆیدایە. چونکە شێخ مەحمود پیاوێکی بە ویژدانە و بۆ گەلی کورد لە کۆششدایە. ئێمەی گەلی کورد لە ئێران و عێراقدا بە ناوی مرۆڤایەتیەوە داواتان لێدەکەین لە ژێر ئاڵای شێخ مەحموددا کۆمان بکەنەوە و بمانکەن بە یەک. بە پێچەوانەوە لە ڕاستی دوور دەکەونەوە، داوا دەکەین وەکو گەلێک سەیرمان بکرێت. پارچەکردنیشمان کردەوەیەکی بێ ویژدانانەیە. کۆکردنەوەی هەموومان لە ژێر سەرۆکایەتی شێخ مەحموددا ئاشتی و بەختیاری و ئازادی بۆ وڵات و گەلمان دەگێڕێتەوە. ئەگەر هەر بەم شێوەیەش ماینەوە ئەوە ئازار زیاتر سواری کۆڵمان دەبێت و داوا دەکەین داخوازیەکانمان جێبەجێ بکەن، لە کۆتاییدا ڕێزمان بۆ ئێوە دووبارە دەکەینەوە. لە سەرۆکەکان سەیف مونزر محەمەد سەعید خان، هەروەها فەیزوڵڵا بەگی عەبدولڕەحمان خان مەحمود، خەتیبی سەقز جومعە ئەحمەد، مودەڕیس محەمەد ساڵح، هەروەها عەلی خان خادمی هەژارەکان سەرۆکی تەریقەتی قادری عەبدولقادر. هەروەها زانای ئایینی ئەبولقاسم، مودەڕیس بەهائەدین مودەڕیس نەجمەدین، موفتی فەخرەدین. شێخی مەشایەخ محەمەد عارف، خەلیفەزادە مەلا عەبدولقادر حاجی، مودەڕیسی خانەقا عەبدولڕەحمان عەبدوڵڵا، هەروەها ئەمینی شەرع عەبدولعەزیز عیزەتولئیسلام ئەلڕاجی شەمسەدین ئەلعەمری، سەرۆک هۆزی گەوڕک محەمەد ئەمین. پشتگیری لە هەموو ناوچەکانی کوردستانەوە، لیوای سلێمانی. بە ناوی دانیشتوانی قەزای شارباژێڕەوە بەهۆی شەریف پاشاوە بۆ کۆنگرەی ئاشتی جیهانی لە پاریس. لای هەمووان ئاشکرایە کە ئامانجی دەوڵەتە هاوپەیمانەکان لە جەنگدا و دانی قوربانییەکی زۆر بۆ ڕزگارکردنی گەلە بچکۆلە ژێردەستەکان بوو، ئێمە کە دانیشتووانی کوردستانین لەگەڵ بڕیاری دروستکردنی حکومەتی کوردستانداین بە سەرۆکایەتی شێخ مەحمود و لەژێر تەگبیروڕای دەوڵەتە هاوپەیمانەکاندا. کاسێتی دووەم دیوی دووەم لە لاپەڕە 48ەوە. موختاری دێی گەورە دێم فەقێ حوسێن، موختاری سەرگەڵو خدر، موختاری چنارە عەبدوڵا محەمەد، موختاری سیتەک سەعید جوامێر، موختاری گەنکێ و گاپیلۆن سەید مستەفا، موختاری قاشان ڕەسوڵ عەبدوڵا. ئەمانە لەگەڵ 50 نوێنەرانی دانیشتوانی ناوچەکە. لیوای کەرکوک، لە جەماوەری کەرکوک و قەزا و ناحیە و سەرۆک هۆزەکانیەوە. سەرۆکی تایەفەی زەنگەنە عەبدولغەفور، لە عەشرەتی شوان کاک عەبدوڵا، لە سەرۆکی ساداتی قەڵاسێوکە عەبدوڵا. سەرۆکی چینەکانی گەل کوێخا قارەمان کوێخا حەسەن کوێخا محەمەدی حەمدی، لە زانایان محەمەد عارف لەگەڵ 60 نوێنەری هەزاران کەسی. هەروەها لە جەماوەری کەرکوکەوە موختاری گوندی هەشەزێنی محەمەد ساڵح، گوندی چاڵاوە فازڵ، موختاری بانی مورد عەبدولعەزیز، موختاری کرپچنە ئەمین. موختاری ڕەبات ئەمیر ئەشرەف، موختاری چرچەقەڵا ئەمین محەمەد، موختاری قەڵا میکایل سەید ئیسماعیل، موختاری چنگیان فەتاح. لەگەڵ شەش نوێنەری عەشایر و سەدان کەس. لیوای هەولێر. لە جەماوەری هەولێر سەرۆک زانایانی ئاینی جەلیزادە محەمەد عەبدوڵا حوسێنی. لە کۆیسنجاقەوە حەوێزی زادە محەمەد جەلیل. غەفوری زادە محەمەد عەبدولڕەحمان، حەوێزی زادە محەمەد مستەفا، غەفوری زادە حەوێز، غەفوری زادە سەید ئەحمەدی محەمەد. بێ هیوایی شێخ مەحمود و کورد بە بەڵێنەکانی ئینگلیز. دوای بەڵێنەکانی ئینگلیز و پاش پیلانە ترسناکە ئیستعماریەکەی هودنەی مودرۆس کە لە 30 دەی 1918 دا بەسترا، کە دەڵێ دەبێ هەموو شوێنە عەسکەریەکانی وەک سوریا و حیجاز و یەمەن و عەسیر و شیوی نێوان دوو ڕوبارەکە پارێزگاریان بخرێتە ئەستۆی قوماندانێکی گەورەی عەسکەری دەوڵەتە هاوپەیمانەکانەوە و سوپای تورکیش سوپای تورکیشیان تێدا بکشێتەوە. شێخ مەحمود بەمە قایل نەبوو، لەگەڵ ئینگلیزدا کەوتە وتووێژەوە و تورکەکانیان دەرکرد بۆوەی کوردستان سەربەخۆ بێت و مەسەلەی کوردیش بەوەی کۆنگرەی ئاشتی جیهانییەوە بخرێتە کۆمەڵەی گەلانەوە. هەروەک وتم دوای ئەوەی شێخ مەحمود کودەتاکەی دژ بە تورک سازدا و پەیمانی لەتەک پیاوە ڕامیاریەکانی ئینگلیزەکاندا لە سەروویانەوە وێڵسن بەست، ئینگلیزەکان هاتنە سلێمانی و بە ناوی حکوومەتی کوردستانەوە دەستیان کرد بە ڕێکخستنی حکوومەتەکە و لە هەمان کاتیشدا پیاوانی ڕامیاری ئینگلیز پیلان و ژەهری خۆیان دەڕشت و پەنجەیان لە ئیشوکاری دەوڵەتیش وەرەدا. ئەمە بووە هۆی ئەوەی کە حکوومەتەکەی کوردستان لە کەرکووک و هەولێر و مووسڵ و شوێنە کوردەواریەکانی کفری و خانەقینیش ئیشی بە باشی نەڕوات. وێڵسنی حاکمی گشتی عەسکەری عێراق هات دەستی کرد بە هەڵخەڵەتاندنی کوردی ئێران کە پاڵپشت بوون بۆ حکوومەتەکەی شێخ مەحموود بەوەی لەگەڵ کوردستانی خواروودا دەیانکات بە یەک. وێڵسن جارێک دەیخەڵەتاندن و جارێکی دی پێی ڕادەگەیاندن کە مانەوەتان لەتەک حکومەتی ئێراندا بە قازانجی ئێوەیە و دەشیوت کەرکوک و هەولێر و کفری لەگەڵ شێخ مەحموددا نین و فەرمایشتەکانی ئەو جێبەجێ ناکەن. نووسراوەکان بەڵگەی ناڕاستی ئینگلیز دەردەخەن و درۆکانیان دەدەنە دواوە، چونکە کورد لە هەموو لایەکی کوردستانەوە پشتی حکومەتەکەی کوردستانیان گرتبوو. کۆنگرەی ئاشتی جیهانی و دەوڵەتە گەورەکانیش دانیان بەم ڕاستیەدا دەنا. ئەوەی ئەمەش دەسەڵمێنێ ئەو هەموو بروسکە و مەزبەتەیەیە کە بۆ نوێنەری کورد شەریف پاشا نێررا لەوێشەوە بۆ شوێنەکانی دی. هەروەها زوو بە زوو شێخ مەحمودیش. قسەی دڵی ئینگلیزی بۆ دەرکەوت و لەگەڵ هاوڕێ و هاوپەیمانەکانیدا لە پیاوانی مەزنی کورد و ڕامیاری و ئایینیەکاندا کەوتە وتووێژ کردنەوە بۆ ئەوەی مەسەلەی مووسڵی لە دەست دەرنەچێت و هەروا لە نێوان تورک و دەوڵەتە هاوپەیمانەکاندا بمێنێتەوە. چونکە تورک هیوای وابوو ویلایەتی مووسڵی بۆ دەگەڕێتەوە. لەبەرئەوە بە هەر جۆرێک بێ دەیانویست شێخ مەحموود ڕازی بکەن و سەربەخۆی بە کوردستانی خواروو بدەن. بە مەرجێک شێخ مەحموود لەگەڵیاندا بێت و لە ئینگلیز بدات. لێرەدا شێخ مەحموود کەوتە ناو دەریایەکی فکرییەوە. بە هەر لایەکدا بڕۆیشتایە شەپۆلی گێژە ڵووکەی ئیستیعماری جارێک بە فێڵ و جارێک بە هەڕەشە دەیبرد. هەر لەم کاتەشدا بوو وێڵسن وتی، شێخ مەحموود مووچەخۆرێکی ئێمەیە. نابێت لە فەرمانمان دەربچێت. قسەکەی وێڵسن بەڵگەی ناڕاستی ئەو شتانەیە کە لەسەری ڕێککەوتن، هەروەها پێچەوانەی وتەکانی وێڵسنی سەرۆکی ئەمریکایە، کە لە یەکێک لە بڕیارەکانی کۆنگرەی سایکس بیکۆدا هاتووە کە بەهۆیەوە ئینگلیز و فەڕەنساوییەکان مامەڵەی خۆیان بە پێچەوانەی قسەکانی وێڵسنی ئەمریکاوە خستەگەڕ بۆ ئەوەی بەرژەوەندی تاکەکەسی و ئیستیعماری خۆیان بپارێزن و ئازادی گەلانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی پێشێل بکەن. ئینگلیز لە سەرووی ئەمانەشەوە هەر بە ئارەزوو لە 1918 دا حاکمی گشتی عەسکەری عێراق ویڵسنیان نەنارد بۆ سلێمانی بۆ ئەوەی کۆبوونەوە لەگەڵ شێخ مەحموود و سەرۆک کوردەکان و ئەوانەی لە سنە و سەقز و ناوچەکانی هەورامان و مەریوانەوە هاتبوون نەکات، ئەمانە هەموو درۆ و دەلەسەی ئینگلیز دەخەنە ڕوو. کە بە ناوی گەلان و سەربەخۆییەوە قسە دەکەن. هۆیەکی دی، مێجەرسۆنی نومایندەی ڕامیاری باڵوێزی ئینگلیز لە سلێمانی، لە حکوومەتەکەی شێخ مەحموودا، سەرۆک جافەکان و شێخ و مووچەخۆرانی ناوچەی پشدەر و ڕانیە و سلێمانی هان دەدا کە دژایەتی شێخ مەحموود بکەن، گوێ نەدەنە فەرمانەکانی. ئەو مووچەخۆرانەی کە هاوپەیمان بوون لەگەڵ ئینگلیزدا گوێیان نەدەدایە فەرمایشتەکانی شێخ مەحموود و بە قسەیان نەدەکرد. ئینگلیزەکانیش بەرهەڵستی حکومەتی کوردیان دەکرد و نەیاندەهێشت وەزیرەکان دابنرێن و ئاڵای کوردی هەڵبکرێت و لە ئاسمانی کوردەواریدا بشەکێتەوە. وێڵسنی حاکمی ئینگلیز لە عێراقدا درۆیەکی نابەجێی سازدا وتی، کاتێک لەگەڵ شێخ مەحمود و سەرەک کوردەکانی کوردستانی خواروو و ڕۆژهەڵات کۆبوومەوە، زۆر لەم سەرەک عەشایەرانە لەگەڵ شێخ مەحمودا نەبوون. بێ ئەوەی ئەو بێ ئەوەی ئەم کۆبوونەوەی کردبێت. دوای ئەمە کردەوەیەکی ناڕەواتری نواند، عەشایەرە کوردەکانی ئێرانی هاندا کە نەچنە ژێر ئاڵای شێخەوە و یارمەتی نەدەن. هەر لەو کاتەشدا بوو شەریف پاشا لە پاریسەوە بە ناوی هەموو کوردەوە داوای مافی کورد و یەکگرتنی هەموو بەشەکانی کوردستان و دامەزراندنی حکومەتی کوردستانی گەورەی دەکرد. لەگەڵ سەرۆکی ئەرمەنەکاندا بوغوز نوبار ڕێککەوت. بۆ ئەوەی کوردستانێکی سەربەخۆ و هاوپەیمان لەگەڵ ئەرمەنەکاندا دابمەزرێنن کە خۆیان لە کۆنگرەی ئاشتی جیهانی لە پاریس لە 22 ی سێی 1919 داوای دامەزراندنیان کردبوو. کۆنگرەی ئاشتی جیهان دوای بەرزکردنەوەی دەنگی هەردوو گەلی برا، ئەرمەن و کورد، دەنگی لەسەردا و دانی بە مافەکانی گەلی کوردا نا. دوای ئەمەش لە پەیمانی سیڤەر لە دەی هەشتی 1920 دا لە ماددەکانی 62، 63 و 64 دا دەستنیشانی خودموختاری بۆ ئەو ناوچانە کرا کە کوردیان تێدا دادەنیشێت. کە لە ڕۆژهەڵاتی فوراتەوە بۆ خوارووی ئەرمەنستان دەستنیشان کرا و بڕیاری لەسەر درا. دواییش کوردستانی تورکیا و سوریا و عێراقیشیان خستە سەر بە مەرجێک مافی کەمایەتیەکانی ئاسوری و کلدانی و کەمایەتیە ئاینیەکانی دی بپارێزێت. بەڵام ئەگەر بڕیاری لەسەر نەدرا ئەوا هەیئەتێکی دەوڵەتی لە بەریتانیا و فەڕەنسا و ئیتاڵیا و ئێران و کورد دروست بکرێت و بڕیاری گرتنی کوردستانی ئێران و ئێران و تورکیاش بدرێت و بخرێتە ئەستۆی ئەوان لە کاتێکدا شێخ مەحمود ئەم ئیشانە و ئەم پەیوەندیانەی دەکرد بە ئامانجی سەربەخۆیی کوردستان هەستی بەوەش کردبوو کە ئینگلیز لە هەموو شتێک ئاگادارە بەڵام وا خۆیان پیشان دەدا کە ئەم شتانە نازانن و بێ ئاگاشن. لەو مەزبەتانەی کە لە هەموو ناوچەکانی کوردستانەوە پێشکەش بە کۆنگرەی ئاشتیی جیهانیی دەکرێ. کودەتا دژ بە ئینگلیزەکان لە کوردستانی خواروودا. ئەو هۆیانەی لەوە پێش باسمان کردن زیاتر پاڵی بە خەڵکەوە نا کە داوا لە شێخ مەحموود بکەن بە خێرایی چارەسەری وەزعەکە بکا. ناڕەزایی نێوان حکوومەتەکەی کورد و مێجەرسۆن گەیشتە لووتکە. مێجەرسۆن هیچی لەو داخوازییانەی لە حکوومەتەکەی شێخ مەحموودەوە پێگەیشت جێبەجێ نەکرد و نەشی دەهێشت کەس بۆ زیارەتی گڵکۆی کاک ئەحمەدی شێخ بچێت. بە شەویش هاتوچۆی لە شارەکەدا قەدەغە کردبوو، هەروەکو خەڵکەکە لە ژێر دەستی ئەواندا بن و ئەوان ئاغا و کوردیش نۆکەر. بەهۆی تێکچوونی وەزع و ناڕەزایی گەل بەرامبەر بە کردارەکانی ئینگلیز. جەماوەری گەل و پیاوانی ڕامیاری و ئەفسەر و سەربازانی کوردی ناو سوپای ئینگلیز ناڕەزایی دەربڕینی ئەمانە هەمووی شێوەیەکی گشتی وەرگرت. کاتێک ئینگلیز زانی وەزعی سلێمانی تێکچووە، لیوایەک سەربازی بە چەکی هەمەجۆرەوە هێنایە سلێمانی و لە نزیک شاخی گۆیژەوە خێوەتیان هەڵدا. شێخ مەحموود کاتێک زانی کار لە کار ترازاوە، نامەیەکی بۆ دۆستی ڕاستگۆی خۆی میر مەحموود خانی هەورامی نووسی و داوای لێکرد بە ناوی زیارەتی گۆڕی کاک ئەحمەدی شێخەوە لەگەڵ سوپاکەیدا کە 4000 چەکدار بوو بگاتە سلێمانی. کاتێک چەکدارەکانی مەحموود خان گەیشتە شاخی گۆیژە، خۆیان تێدا مەڵاس دا. مێجەرسۆن و دانیالسی ڕاوێژکار داوایان لە شێخ مەحموود کرد نەهێڵێت ئەمانە بێنە ناو شار. لەو کاتەدا خۆپیشاندانێکی گەورە لە سلێمانیدا کرا و خەڵکەکە بەرەو ماڵی شێخ مەحموود ڕۆیشتن و داوایان یا هاواریان دەکرد، شێخ مەحموود تۆ لەگەڵ تاجی بەریتانیادایت یان لەگەڵ ئێمەدایت؟ شێخ وەڵامی دانەوە و وتی بەخوا تا دوا هەناسەی ژیانم لەگەڵ ئێوەدام. شێخ ڕۆیشتە ناو خۆش شێخ ڕۆیشتە ناو خۆپیشاندانەکەوە و لە ناویاندا دەنگی داگرتنی بەیداخی ئینگلیز و هەڵکردنی ئاڵای کورد بەرز بووەوە. خۆپیشاندەرەکان وەفدێکیان لە ئەفسەر و پیاوانی کوردی نیشتیمانی و حکوومەتی بە سەرۆکایەتی عیزەت نەجیب ڕێکخست. وەفدەکە داوای لە ئینگلیز کرد بە داخوازییەکانی گەل ڕازی بن و جێبەجێی بکەن. ئینگلیزەکان داخوازیەکانی گەلیان وەرنەگرت و دایانە دواوە. کاتێک جەماوەری گەل بە مەیزانی بەرەو سەرای حکوومەت کە پیاوانی ڕامیاری ئینگلیزی لێ بوو ڕۆیشتن و هاواریان لێکردن، فێڵ بازەکان دەمانەوێ ئاڵای کورد هەڵبکەین، ژیانمان دەوێت، سەربەخۆییمان دەوێت. هەر لەم کاتەشدا شێخ مەحموود ڕووی کردە جەماوەر و وتی، تاجم ناوێت، ڕەزابوونی گەل ڕەزای منە، هەر سەربەخۆییەک ئینگلیز بیدات توانەوە و نەمانە. حەماسی جەماوەر زیاتر بەرز بۆوە، پەلاماری سەرایان دا و چوونە ژوورەوە و پاسەوان و سەرباز و ئەفسەرە کوردەکانی سوپای ئینگلیز لە جیاتی ئەوەی تەقەیان لێ بکەن چوونە پاڵیان. مولازم عێزەت نەجیب و ژمارەیەک ئەفسەرانی دی چوونە سەربان و ئاڵای ئینگلیزیان داگرت و ئاڵای کوردیان لە جێی هەڵکرد. ئاڵای ئینگلیزیشیان دایەوە دەست پیاوانی ئینگلیز و پێیان وتن بینێرنەوە بۆ وڵاتەکەتان. لێرەدا لەشکری ئینگلیز ویستیان بێنە ناو شاری سلێمانییەوە و ئاگری بزووتنەوەکە خامۆش بکەن، بەڵام سوپای کورد لە ژێر فەرماندەی میر مەحموود خانی هەورامیدا پەلاماری سوپای ئینگلیزی دا و لە ماوەیەکی کەمدا توانیان لە ناویان بەرن. کاتێک ئەم هەواڵە گەیشتە خەڵکی و گوێیان لە دەنگی تەقە بوو، بەرەو لای مەحموود خان ڕۆیشتن بۆ ئەوەی لە شەڕەکەدا یارمەتیان بدەن، بەڵام پێش ئەوەی بگەنە لایان کۆتاییان بە سەربازی ئینگلیز هێنابوو، جگە لە هەندێکیان کە هەڵاتن یا دەستگیر کران. کەریم بەگی فەتاح بەگ و ئەحمەد بەگی ساحێب قڕان لەگەڵ ژمارەیەک لە چەکدارانی کورد دوایان کەوتن و ژمارەیەکیان لێ کوشتن و هەندێکیشیان بەرەو کەرکوک هەڵاتن. ئەوانەش کە پیاوانی ڕامیاری ئینگلیز بوون بە دیل گیران و پارێزگاری باش و ڕێزی زۆریان لێ گیرا. بەڵام مێجەرسۆن ڕای کردە شار. بەڵام مێجەرسۆن ڕایکردە شارەزوور بە هیوای ئەوەی بەگزادەکانی جاف لە هەڵەبجە لەگەڵ کودەتاکەی شێخ مەحمووددا نین و یارمەتی دەدەن. بەڵام پێش ئەوەی بگاتە هەڵەبجە هەواڵی گرتنی حاکمی ئینگلیزی پێگەیشت و ئیتر بێ هیوا مایەوە و بە ناچاری بەرەو بەغدا هەڵات. دوای کودەتاکە کوردستانی خواروو و سلێمانی لە چ بارێکدا دەژیان؟ باسی هۆکانی کودەتاکەم کرد. دوای گرتنی پیاوە ڕامیارەکانی ئینگلیز و فەوتاندنی سوپایەکەیان، هەواڵ گەیشتە حاکمی گشتی عەسکەری لە بەغداد و سوپاکەیان لە بێجی و موسڵ و خانەقین، وێڵسن کاتێک بەم هەواڵە ناخۆشەی زانی، فەرمانی بە ژەنەڕاڵ فرایزەر دا کە هێزێکی زرێلی بنێرێت بۆ ڕزگارکردنی دیلەکان. هێزە زرێلیەکە بە چەکەکانیەوە لە کەرکوکەوە بەرەو سلێمانی هاتن. کاتێک شێخ مەحمود بەمەی زانی شێخ قادری برای بە 70 سوارەوە ناردە تاسڵوجە بۆ ئەوەی ڕێگای کەرکوک بخاتە ژێر چاودێریەوە. کاتێک ترسەکە نزیک بۆوە و هەواڵ گەیشتە سلێمانی بۆ خۆ ئامادەکردن لە 25 ی 1919 دا هێزە زرێلیەکە کە لە 108 ماشێن و هەشت دەبابە پێکهاتبوو گەیشتە تاسڵوجە. کاتێک گەیشتن شێخ قادر و سوارەی کورد بەرەو ڕوویان بوونەوە و شەڕ دەستی پێکرد. شێخ قادر خۆی و سوارەکانی شەڕێکی مەردانەیان تا نیوەڕۆی ئەو ڕۆژە کرد. لە نیوەڕۆدا هەندێک لەو کوردانەی کە لە سوپای ئینگلیزدا بوون چوونە پاڵیان و زۆر لەو هێزە عەسکەریەی ئینگلیزیان کوشت. ئەوی مایەوە بەرەو دوا هەڵهات. سوارانی کورد پێش ئەوەی ئەو هەڵاتووانە بگەنە چەمچەماڵ لە هەموو لایەکەوە چواردەوریان گرتن و لێیان دان. ئینگلیز کە بەمەی زانی زۆر بە گورجی هێزێکی دیکەیان لە ژێر فەرماندەی. لودای یا لودیدا بۆ ڕزگارکردنی هێزەکەی پێشوو نارد. ئەمانیش وەکو ئەوان کەوتنە داوی کوردە ئازاکانەوە و هەشتیان لێ کوژران و بیستی زیاتریشیان لێ بریندار کرا. لە شەودا پاشماوەکەیان توانیان سوود لە تاریکی شەو ببینن و بەرەو دوا بۆ چەمچەماڵ هەڵبێن. کە ئۆردوی ئینگلیز و هەندێک لە کوردە دەرەبەگەکانی سەر بە وانی سەر بە وانی لێ بوو. کاتێک ئینگلیز زانی کە لەشکری سوارانی کورد هەردوو هێزەکەیانی لەناو برد و خراپی وەزعەکەشیان زیاتر بۆ ڕوون بۆوە، لەوەش دەترسان ئاگری شۆڕش هەموو لایەک بتەنێتەوە. دەشیانزانی هەموو کوردی ئێران سوێندخۆری شێخ مەحموودن. بۆ دروستکردنی کوردستانی گەورە هەموو فەرماندە سەربازییەکانی ئینگلیز و باڵوێزی گەڕۆکیان لە سلێمانی مێجەرسۆن کۆبوونەوەیەکیان کرد و نەخشەی پیلانێکی نوێیان بۆ بەرهەڵستیکردنی کورد دانا و خۆیان بۆ ئامادە کرد. کۆبوونەوەی فەرماندە عەسکەریەکانی ئینگلیز لە کەرکوک. دوای ئەوەی مێجەرسۆن گەیشتە بەغا پاش ماوەیەک گەڕایەوە کەرکوک. لەوێ کۆبوونەوەیەکی لە تەک فەرماندە عەسکەریەکانی ئینگلیزدا کرد بۆ ئەوەی چارەسەرێک بۆ وەزعی سلێمانی بدۆزنەوە. هەروەکو وتم چەند جارێک ئینگلیز سوپای نارد بەڵام چارەی وەزعەکەیان بۆ نەکرا. لەبەرئەوە هاتن سوپایەکی گەورەیان کۆکردەوە بۆ لێدانی سلێمانی، لە ترسی ئەوەی نەوەکو ئاگری شۆڕش بە هەموو لایەکی کوردستاندا بڵاوبێتەوە و سوپای کوردیش لە ئێرانەوە بە ڕێگای خانەقیندا پەلاماریان بدات. لەم کاتەدا سوپای تورکیش لە ژێر فەرماندەی ئۆزدەمیر پاشادا لە سنووردا بوون، هەروەکو لە تورک هەڵگەڕابنەوە ئاوا بوو. پێشەکی ئینگلیز سوپایەکی زرێلی یا زرێلیان لە ژێر فەرماندەی بریدجز لە ڕۆژی 25 1918 دا ناردە ناوچەی شەڕەکە و حاکمی گشتی عێراقیش فەرمانی بۆ فرەیزەر دەرکرد کە سوپایەکی گەورە و فرۆکەیەکی زۆر بۆ چەمچەماڵ بنێرێت. هەروەها تیپێکی تریش بۆ خانەقین لە ژێر فەرماندەی لودیدا بنێرێت نەوەکو سوپای کورد لەوێوە بێنە ناوەوە. هەروەها لە ژێر فەرماندەی کاپیتان لۆنگریکیشدا هێزێکی لیڤیان ناردە تاسڵوجە. هەروەکو وتمان ئەو هێزە شکا و بەرەو دوا بوونەوە. ئەو هێزەی ئینگلیزیش کە لە بێجی بوو لە ژێر فەرماندەی کەنەدیدا بە شانزە مەتەرلۆزەوە ناردیانن بۆ ڕزگارکردنی ئەو سەربازانەی کە لە تاسڵوجە ئابڵۆقە درابوون. کۆڵۆنێڵ بریجز بە هەزار فەلاکەت توانی خۆی لە مردن ڕزگار بکات. لەم شەڕەدا ئەفسەرێک و هەشت سەربازی ئینگلیز کوژران و دوانزەش بریندار بوون، چواردەش بێسەروشوێن، بریدجز یا بریجز جارێکی دیکەش دوای شەڕەکە سەربازە هەڵاتووەکانی کۆکردەوە و لەگەڵ ئەو هێزە ئینگلیزیەی کە تازە گەیشتبووە چەمچەماڵ لە ژێر فەرماندەی ماندا لەوێ یەکیان گرتەوە. شێخ مەحموود و شەڕی دەربەندی بازیان. شێخ مەحموود کە لە مەبەستی ئینگلیز تێگەیشت هێزێکی لە سوارانی کورد لە ژێر فەرماندەی شێخ قادری برایدا نارد بۆ دێی بنە کە دەکەوێتە نێوان کەرکووک و چەمچەماڵ بۆ ئەوەی ڕێگەی هاتوچۆ لە سوپای ئینگلیز ببڕێت. دوای ئەمە تیپی هەژدەی سوپای ئینگلیزیش هاتە مەیدانی جەنگەوە بۆ لێدانی شێخ مەحموود و لەشکرەکەی. کاتێک ئەم سوپایە گەیشتە قەرەهەنجیر سوپای کورد لە ژێر فەرماندەی میر مەحموود خانی هەورامی و شێخ قادردا پەلاماریان دا و دوای سێ ڕۆژ تیپی دووی ئینگلیز گەیشتە هەولێر بۆ ئەوەی هەموو ڕێگاکان لە سوپای کوردی نێوان هەولێر و کەرکووک ببڕن. لەبەرئەوەی دەترسان لەو ڕێگایانەوە یارمەتیان پێ بگات. فڕۆکەکانی ئینگلیز بارەگای شێخ مەحموودیان لە بنە و برایم ئاوادا بە توندی بۆردومان کرد. لەم کاتەدا شێخ مەحموود و سوپاکەی شوێنەکانیان لە دەربەندی بازیان قایم کرد و بە تەمای شەڕێکی ڕووبەڕووی گەورە بوون لەگەڵ ئینگلیزدا. فرایزەر و ساندەرسن سەرکردایەتی سوپای ئینگلیزیان دەکرد و خۆیان کۆکردەوە و ئامادە بوون بۆ شەڕی دەربەندی بازیان. دەربەندی بازیان لە مێژوودا بە هێڵی بەرگری سروشتی ناسراوە بۆ پارێزگاری لە لیوای سلێمانی. هەر لەشکرێک لێرەوە سەرنەکەوێت ناتوانێت دەست بەسەر لیوای سلێمانیدا بگرێت. لە ڕۆژی 18 ی شەشی 1919 دا سوپای ئینگلیز لە ژێر فەرماندەی فرایزەردا کە لە 20,000 شەڕکەری سیک و گورگە و بۆرمی پێکهاتبوو بەرامبەر بە کورد دەستیان بە شەڕ کرد. شێخ مەحموود بەو سوپا کەم و چەکە کۆنانەیەوە بەرەنگاری سوپای بەریتانیا بۆوە. چەکی شێخ مەحموود و کورد لەم شەڕەدا ئیمان بوو، مردن لە ڕێگەی نیشتیماندا شەرەفە، نەوەک ملکەچ کردن بەرامبەر بە مێژوو. لە بیرت نەچێ هێزی گەل نەیدەتوانی بەرامبەر سوپایەکی مەشق پێکراوی پڕ چەکی وەکوو ئینگلیز بوەستێت. ئینگلیز دوای شەڕێکی سەخت توانی بێتە پێشەوە، فتواشیان دەرکرد کە کوردەکان ڕێگر و لە یاسا دەرچوون. شێخ مەحموود نامەیەکی بۆ ئینگلیزەکان نارد و ناڕەزایی خۆی بەرامبەر بە قسەکانیان دەربڕی و تیایدا وتی، ڕێگاگر ئێوەن کە لەو پەڕی دونیاوە گەیشتوونەتە لای ئێمە بۆ ئەوەی وڵاتمان داگیر بکەن و گەلەکەمان کە عاشقی سەربەستی و ژیانێکی ئاسوودەیە بکەنە کۆیلە. مامۆستا ئیسماعیل شاوەیسی نارد بۆ لای ژەنەڕاڵ فرایزەر بۆ وتوێژکردن، دوای قسەیەکی زۆر نەیتوانی فەرماندە عەسکەرییە ئینگلیزەکان ڕازی بکات و ئەو پەیمانەی کە دابوویان بە کورد جێبەجێی بکەن. نمایندەکەی شێخ مەحمودیش پێی ڕاگەیاندن تا وەدەستهێنانی مافی ڕەوامان بەرگری لە وڵاتمان دەکەین. شەڕ دەوامی کرد، فڕۆکەکانی ئینگلیز لە هەموو لایەکەوە هێرشیان هێنا. ڕەشاش و تۆپ بەردەوام تەقەیان دەکرد و چوارتیپە ئینگلیزیەکەش بە دەم شەڕکردنەوە دژی سوپای کورد وردە وردە دەهاتنە پێشەوە. دوای تێپەڕبوونی ماوەیەک بەسەر شەڕەکەدا سوپای کورد، سەرباری ئەوەش کە کەم بوون، دەستەویەخە کەوتنە شەڕی مردن و ژیانەوە لەگەڵ دوژمنەکانیدا. خەنجەری کورد بەرامبەر قەمەی ئینگلیز وەستایەوە و ئەگەر خیانەتی هەندێک لە سەرەکهۆزە کوردە خۆفرۆشەکان نەبوایە وەک موشیراغا و هەندێک لە خزمەکانی شێخ مەحمود وا بەم شێوەیە ئینگلیزەکان سەرکەوتنیان بەدەست نەدەهێنا و گەمارۆی سوپای کورد و شێخ مەحمودی سەرۆکیان نەدەدا. لە ڕێگەیەکەوە هاتن، ئینگلیز لەوەوبەر نەیدەزانی ڕێپیشاندەرە خۆفرۆشەکە ڕێگای بۆ دوژمن ئاسان کرد و دەوری سوپاکەی شێخ مەحمودیان گرت. ئینگلیزەکان داوایان لە شێخ مەحمود و سوپایکەی کرد خۆیان بەدەستەوە بدەن، بەڵام شێخ ڕازی نەبوو داواکەیانی دایە دواوە و لێرەدا قوماندان حاجی سەید حەسەنی مامی شێخ مەحمود کە لە ڕێزی پێشەوەی شەڕەکەدا بوو شەهید کرا، هەروەها باوەڕپێکراوی نهێنی حکومەتەکەیشی تایەر ئەفەندی ئەویش پێکرا و چووە ڕیزی شەهیدانەوە. لە کاتی پێکراندا بە شێخی وت. ئەوەی لەسەر شانم بوو بەجێم هێنا گەورەم، تکام وایە خۆت لە مەیدانی جەنگ بکێشیتەوە و بڕۆیتە دواوە. مانەوەت بۆ ئێمە شتێکی چاکە. شێخ مەحموود بەجێی نەهێشت و دای بە شانیدا بۆ ئەوەی بیگەیەنێتە شوێنێکی دوور لە شەڕ. بەڵام شێخ مەحموودیش دوو فیشەکی بەرکەوت و بریندار کرا، کەوتە سەر زەوی، خێرا شێخ محەممەد غەریب هەڵیگرت تا بیباتە شوێنێکی ئەمینەوە. بەڵام ئەویش پێکرا و فیشەکێک بەر دەمی کەوت، لەم کاتەدا 150 سەربازی کورد لەگەڵ سی ئەفسەر هاتنە پێشەوە، بەڵام زۆر زوو حەفتایان لێ کوژرا و سیان لێ بریندار کرا. ئەوانەشی مانەوە بە دیل گیران، بەڵام بەرەی لای ڕاست لە لەشکری شێخ ڕازی نەبوون خۆیان بە دەستەوە بدەن تا دوا کەسیان کوژرا شەڕیان کرد. زیانی سوپای کورد گەیشتە 500 کوژراو، 300 دیل، لە ئەنجامدا ئینگلیز توانی سوپای کورد بشکێنێت و بەنزینیان کرد بەسەر بریندارەکاندا سوتاندیانن. شێخ لەم کاتەدا بریندار بوو ئەمەی بە چاوی خۆی دیوە و گێڕاویەتیەوە بۆم. موشیر ئاغا لە ناو بریندارەکاندا شێخ مەحموودی پیشانی ئەدمۆنسی ئەفسەری ئینگلیزی دا و پێی وت ئەوە شێخ مەحموودە. کاتێک شێخ دەگرن پێیان دەڵێت. ئەمەیە دیموکراتیەکەتان؟ ئەمەیە مرۆڤایەتیتان؟ ئە ئاوا پارێزگاریمان لێ دەکەن؟ ئایا هیچ یاسای نێودەوڵەتیتان یان نێودەوڵەتانی هەیە بۆ جەنگ کە ڕێبدا بریندار بسووتێنرێت؟ ئەفسەرە ئینگلیزیەکە لەم کارە توڕە دەبێت و ئیتر ناهێڵێت لاشەی سەربازە کوردەکان لەوە زیاتر بسوتێنرێت. لەو کوردە ناودارانەی کە لەم شەڕەدا شەهید کران شێخ تەها، شێخ عەلی بەرزنجی و شێخ مارف و شێخ مستەفا و دوانزە سەربازی دی کە نەدەناسرانەوە لەگەڵ سەدان بریندار. وەزعی ناوچەکە دوای کۆتایی جەنگی دەربەندی بازیان. وەک وتمان سوپای ئینگلیز بە یارمەتی هەندێک پیاوانی عەشیرەتی هەمەوەند توانیان ناوچەکە داگیر بکەن. کاتێک هاتنە دەربەندی بازیان بارەگای لەشکری شێخ مەحمودیان لە بەردەقارەمان گرت و دەستیان کرد بە کۆکردنەوەی دیل و بریندارەکان. سوپاکەش بۆداگیرکردنی ناوچەکە بەرەو سلێمانی هاتن، سوپایەکی کەش بە تەمای ئەوە بوون لەوێوە بڕۆن بۆ هەڵەبجە. سوپای ئینگلیز بۆ بەڕەڵاکردنی دیلەکانیان بەرەو سەرای حکوومەت ڕۆیشتن. پاسەوانە کوردە نیشتیمان پەروەرەکان ڕازی نەبوون فەرمانی ئینگلیزەکان بەجێ بێنن و دیلەکانیان بۆ بەڕەڵا بکەن شەڕیان لەگەڵدا کردن تا دوا کەسیان کوژرا. دوای ئەوە موتەسەڕفی سلێمانی حاجی سەید عومەری مامی شێخ مەحموود گیرا و ئەوەندەیان بەدار لێدا تا گیانی دەرچوو. دوای ئەمانە دەستیان کرد بە ئەزیەتدانی خەڵکی بێ تاوانی شارەکە و کەل و پەل تاڵان کردنیان. لە کاتێکدا خەڵکەکە لەم وەزعەدا دەژیان و ترس لە هەموو لایەکی سلێمانی گرتبۆوە، شاعیری نیشتیمانپەروەر ئەحمەد بەگی فەتاح بەگی ساحێب قڕان و نوری بەگی برای بە سواری و بە یارمەتی و بنەماڵەی حاجی کەریم خێزانەکەمان و خێزانەکانی پیاوە دەرکەوتووەکانی شۆڕشیان لە ژن و پیاو و پەککەوتە و مناڵ دەرباز کرد. لەسەر پشتی ئەسپەکانیان وەک شێر هاواریان دەکرد و بەم بارە سەختەی کە بەسەر کورد و پێشەواکەیدا هات دڵگران بوون، بە هەموو لایەکدا تەقەیان لە داگیرکەران دەکرد. ئینگلیزەکان وایان دەزانی ئەمانە پاشماوەی سوپای کوردن، لەبەرئەوە لە فرایزەرەوە فەرمانیان بوو بۆ دەرچوو کە بگەڕێنەوە ناو خەندەقەکانیان لە دەری شار. لەو کاتەدا من منداڵێکی گچکە بووم لە خانووەکەماندا بەجێمام. دایەنەکەم لە ئەحمەد بەگی ساحێبقران پاڕایەوە وتی، لەتیف بەجێ ماوە. ئەحمەد بەگ تووڕە بوو لەگەڵ براکەیدا هاتنە ناو شار و منیان ڕزگار کرد. دوای ئەمانەش بەشێک لە سوپای ئینگلیز هاتن کتێبخانەکەی شێخ مارفی نۆدێ و گڵکۆی کاک ئەحمەدی شێخیان سووتان. بەڵام نە سووتاندن و نە وێرانکردن کۆڵ بە گەلی کوردی ئازا نادات. دوای ئەوەی ئینگلیز شارە بریندارەکەی سلێمانی گرت، حاکمی عەسکەری فەرمانی دەرکرد بە گرتنی هەموو ئەو کوردانەی هاوبەشی شۆڕشەکەی شێخ بوون. شێخ سەعید گۆپتەپەیی خزمی خۆمان یەکێک بوو لە گیراوەکان و خستیانە بەندیخانەی چەمچەماڵەوە، لە ژێر داردا کوشتیان. لە سلێمانیشدا ئەو کەسانەی سەر بە بزووتنەوەی نیشتمانی کورد بوون گیران و لە دادگادا پێیان وتن تۆبە بکەن و جارێکی دی نەچنەوە پاڵ شێخ مەحموود و کۆمەڵەکەی، بەڵام گیراوەکان ڕازی نەبوون و وتیان تا مردن سەر و ماڵمان لە ڕێی شێخ مەحموود و ڕزگاربوونی گەلی کورددا دادەنێن دادەنێین. زۆریان لێدان و سزایان دان، دواییش جەزایان خستن. لە نێوانیاندا حاجی فەرەج شاڵی و حاجی ڕەشید ڕەحمان چاوەش و هەندێکی کەش. وەزعی سلێمانی دوای داگیرکردن و دامەزراندنی ئیدارەی ئینگلیز. دوای داگیرکردنی شاری سلێمانی لەلایەن سوپای ئینگلیز و بەکرێگیراوانیەوە، گەلێک مووچەخۆری دەرەبەگی سەربەخۆیان لە دایەرە و دەزگا میرییەکاندا دامەزراند. ئەمانە پەیوەندی ڕاستەوخۆیان بە حاکمە سیاسییەکانی ئینگلیزەوە هەبوو، لە سەروویانەوە مێجەرسۆن، ڕووپێیەکی زۆریشیان بە ناو پشدەرییەکان و شێخەکانی سەرگەڵو و سەنگاودا بڵاو کردەوە بۆ ئەوەی ببنە هاوسوێندیان. فەرماندە عەسکەرییەکانی سلێمانی و هەڵەبجە و بێجی و تۆزخورماتوو و خانەقین و مووسڵ لە هەموو ئیش و کارێکدا تەگبیر و ڕایان بە مێجەرسۆنی باڵوێزی گەڕۆکی ئینگلیزی دانیشتووی سلێمانی دەکرد. مێجەرسۆن گەلێک ڕێگای هاتچۆی کردەوە و ئاسایشی بە هەموو لایەکدا بڵاو کردەوە. بەڵام ڕەوشتی زۆر نزم بوو بە هەر لایەکدا بڕۆیشتایە سێ ئافرەتی ڕەوشت نزمی لە تەک خۆیدا دەبرد. دوای ئەوەی جوانترین جلوبەرگی لەبەر دەکردن، تیاترۆخانەیەکی گشتی کردەوە بۆ ئەوەی ڕەوشتی خەڵکی پێ بێنێتە خوارێ. تۆوی دووبەرەکی دەچاند و ڕاستی پێ دەشێواند و دەیوت، ئێمە بۆ خزمەتی گەلی کورد هاتووین، بەڵام دژی شێخ مەحموود و هاوڕێکانین. کردەوەکانی مێجەرسۆن بەرامبەر پیاوە ناودارەکانی کورد زۆر بێبەزەییانە ئەنجامی دەدا و دەیانگەیاندە مەبەست. ڕووداوەکەی ئەحمەد بەگی جاف لە ڕیشێن کوشتنی ڕاستی قسەکەمان دەردەخات. هەروەها سەردانیشیان لە حامید بەگی جاف و داود بەگ سەند. یا سەرانەشیان، عەفوەن، هەروەها سەرانەشیان لە حامید بەگی جاف و داود بەگی سەند. بە تۆمەتی ئەوەی یارمەتی شۆڕشەکەی شێخیان داوە. لەگەڵ ئەم هەموو کردەوە ناپەسەندانەدا دەیانویست دڵی خەڵکی بکەنە خۆیان. ئازوخەیەکی زۆریان بەسەر زوربەی خەڵکی بێدەرەتانی شاری سلێمانی بەخشیەوە، بەڵام ئەم ئازوخە بە هەژار بەخشینە وەک ئەو نانە ژەهراوییە وایە کە جوتیار بە مشکی دەدا. شێخ مەحمود و هاوڕێکانی لە بەندیخانەکانی دوژمندا. دوای ئەوەی شێخ مەحمود لەگەڵ شێخ محەمەد غەریبی وەزیری ناوخۆدا بە برینداری گیران، لەگەڵ ژمارەیەکی کەدا ڕەوانەی سەربازگەی هندی کران، سەربازگەی ڕەشید لە خەستەخانەدا بریندارەکانیان نواند تا چاک دەبنەوە و دەیاندەن بە دادگا. بەڵام دیلەکانی دی هەموویان ڕەوانەی بەندیخانەکانی هندستان کران. لە کاتێکدا شێخ مەحموود ئامادە بوو مەحکەمەی بکەن، ئەفسەرە کوردە دیلەکان کە دڵسۆزی شێخ و شۆڕشەکەی بوون، وەکو عیزەت تۆپچی، قالەی ئایشی خان و یا ئایشێ خان و قادر ئەفەندی قەرەداغی و ڕەشید جەودەد و ڕەشید غەفوور و ئەدهەم ئەفەندی و عەلی یاوەر و زۆری دی خرانە بەندیخانەی هندییەوە و بە شەو و بە ڕۆژ ئیشیان پێ دەکردن، ژمارەیەکی کەشی لە ئەفسەرانی کورد هەڵاتن و خۆیان ون کرد. کاسێتی سێیەم دیوی یەکەم لە لاپەڕە 61ەوە. موحاکەمەکردنی شێخ مەحموود شانزە. دوای ئەوەی شێخ مەحموود لە خەستەخانە چاک بۆوە، دایان بە مەحکەمەی عەسکەری، بە تۆمەتی ئەوەی کودەتا و شۆڕشی بەرپا کردووە. کاتێک لێیان پرسی لە وەڵامدا وتی. نەک دادگای عەسکەری ئینگلیز بەڵکو هیچ دادگایەک لە جیهاندا مافی ئەوەی نییە مەحکەمەم بکات. لەبەرئەوەی داوای مافێکم کردووە کە دەوڵەتە هاوپەیمانەکان دانیان پیادا ناوە. من بۆ ئەوەی مافی کورد و کوردستان بپارێزم شەڕم لەگەڵ ئینگلیزدا کرد. وەکو ویڵسون دەڵێ شێخ مەحمود بە ڕووی مەحکەمەکەدا قیژاندی و کوتە کاغەزێکی لوولکراوی لە گیرفانی دەرهێنا کە هەر 14 بەندەکەی وێڵسونی تێدا بوو. لە بەردەم دادگادا خوێندیەوە و لەم بەیاننامەیەدا ئەوە هاتووە کە دان بە مافی گەلە بچکۆلەکاندا بنێرێت یا بنرێت، شێخ مەحمود وتی. ئێوەی بێگانە هەزاران کیلۆمەترتان بڕیوە و وڵاتمتان وڵاتمانتان داگیر کردووە. خێر و بەرەکەتی وڵاتمانتان بە تاڵان بردووە. ئێوە تاوانبارن. یا من. کە پارێزگاری لە وڵاتی خۆم دەکەم لە دڕندایەتی ئێوە. من تاوانبارێکی ڕامیاریم هەر هیچ نەبێ ئەبێت دادگاییەکی بێلایەن موحاکەمەم بکات. چونکە من نوێنەری گەل و حکوومەتێکی ڕەسمی دانپێدانراوم لەلایەن دەوڵەتە هاوپەیمانەکانەوە. سەرۆکی دادگا پرسیارێکی ئاڕاستەی شێخ مەحموود کرد و وتی، کە ئێمە هاوپەیمان بووین لەگەڵتا تۆ بۆچی کودەتات بەرپا کرد؟ شێخ وتی، پرسیار لە ڕاوێژکارە سیاسییەکەتان بکە چ فیتنەیەکی نایەوە. هەروەها سەرۆکی دادگا پرسیاری لە ماژۆر دانیاڵز کرد کە لێپرسراوی هەموو ڕووداوەکانی نێوان شێخ و پیاوانی دیبلۆماسی ئینگلیز بوو، دانیاڵس وتی، لە نێوان شێخ مەحموودی سەرۆکی حکوومەتی کاتی کوردستان و مێجەر سۆنی باڵیۆزی گەڕۆکی ئینگلیز گەڕۆکی ئینگلیز لە حکوومەتی کوردستاندا ناکۆکی و ساردی هەبوو. لەم کاتەدا شێخ مەحموود زۆر بە ئازاییەوە هەڵدەستێت و بە ڕووی دانیاڵسی ڕاوێژکاردا دەقیژێنێ. جامەدانەکەی تێدەگرێت و دەیکێشێت بەسەر سنگیدا و پێی دەڵێت، بێ ویژدان، بۆ بە ئاشتی چارەسەری وەزعەکەت نەکرد؟ تۆ بوویتە هۆی ئەم هەموو خوێنڕشتنە. سەرۆکی دادگا بە شێخی وت، تۆ تەنانەت لە داشگا لە دادگاشدا شەڕمان لەگەڵ دەکەیت. شێخ وتی، من شەڕ ناکەم، بەڵام ناچارم بۆ وەدەستهێنانی مافی کورد شەڕی بەرەنگاری بکەم. سەرۆکی دادگا بە ماژۆر دانیاڵسی وت، تۆ بەرامبەر بە چارەسەرکردنی وەزعەکە و گەیاندنی دەنگوباسکان بە دەزگای باڵای دەوڵەت بەرپرسیاریت. بۆچی لە کاتی خۆیدا نەتگەیاند؟ دانیاڵس وتی. نەمدەزانی وا بە گورجی ئاگری شۆڕش بە هەموو لایەکدا بڵاو دەبێتەوە، لەگەڵ ئەوەشدا هەر خەریکی چارەسەرکردنی بووم. دوای ماوەیەک پشوودان دادگا دەستی پێکردەوە و سەرۆکی دادگا داوای لەو شایەتانەی کرد کە لە سلێمانییەوە لە تەک حاکمی ڕامیاری چەمچەماڵ کاپتن بۆن دا هاتبوون کە لەمانە پێکهاتبوون. یەکەم حاجی مەلا سەعیدی کەرکوکلیزادە، دووەم عیزەدین بەگی مستەفا، عزەدین بەگی یا عیزەت بەگی بەڵێ عوسمان پاشای جاف، سێهەم شێخ نەجیبی قەرەداغی، چوارەم ماونی ئەفەندی حاجی گورون، پێنجەم محەمەد بەگی قادر پاشا، شەشەم حاجی ئاغای حەسەناغا، حەوتەم میرزا فەرەجی حاجی شەریف. هەموویان لە دادگا ئامادە بوون، شێخ مەحمود پێیان پێکەنی، سەرۆکی دادگا لە شێخی پرسی. بۆچی پێدەکەنی؟ شێخ وتی، ئەمەیان گرنگ نییە. ئەوەی بەلای منەوە جێی داخە، هەڕەشەی ئێوە وای لەم کوردانە کردووە کە شایەتیم لەسەر بدەن. لە کاتێکدا من کۆمەکیم بەوان کردووە و داوای مافی ئەوان دەکەم. من لێتان ناترسم، داوای لێبووردنتان لێ ناکەم. شایەتی یەکەم حاجی مەلا سەعید کەرکوکلیزادە هاتە پێشەوە، حاکم لێی پرسی، چی لەبارەی ڕووداوەکەوە دەزانیت؟ وتی، گڵکۆی کاک ئەحمەدی شێخ جێیەکی پیرۆزە و ئینگلیزەکان قەدەغەیان کرد، نەیان دەهێشت کەس بۆ زیارەتکردنی بچێت، لەبەرئەوە خەڵکەکە بە ڕووتاندا تەقیەوە، ئاژاوە بە هەموو لایەکدا بڵاوبووەوە و بەرەنگاریتان کرا، ئێمەی موسڵمانیش ئەمەمان لە ئێوە چاوەڕوان نەدەکرد. جارێکی دیش لە شایەتەکەی پرسی، ئایا شێخ مەحمود فەرمانی پێدایت کە فتوا دەرکەیت و بڵێیت ئینگلیزەکان کافرن دەبێ بکوژرێن؟ وتی نەخێر من بێ ئاگام لەم قسەیە. شایەتی دووەم عیززەت بەگی عوسمان پاشا بوو، سەرۆکی دادگا لێی پرسی ئایا شێخ مەحموود هانی خەڵکەکەی دا بۆ خۆپیشاندان؟ وتی نەخێر هانی کەسی نەدا، بەڵکو خۆیشی هاوبەشی گەلی کرد لە هەستەکەیدا بۆ خۆپیشاندانەکە و بەرهەڵستی کردن لە مافی گەلەکەی. شایەتی سێیەم شێخ نەجیب قەرەداغی بوو، وتی من لە ماڵەوە بووم شێخ مەحموود پیاوێکی بە نامەیەکەوە ناردە لام و داوای لێکردم کە لەشکرێک لە عەشایەر کۆبکەمەوە و تێیان بگەیەنم کە تێکۆشان لە ڕێگەی ئایین و نیشتیماندا لەسەر شانی هەموو موسڵمانێکە دژ بە ئینگلیز بوەستێتەوە، پێشی وتم ئێستا ئێمە لەگەڵ ئینگلیزدا لە شەڕداین، خێرا هێزێک بنێرە. شێخ نەجیب نامەیەکی لە گیرفانی دەرهێنا و پێشکەشی دادگای کرد و وتی من ئەو فەرمانەی پێم درا لە ترسی ژیانی خۆم جێبەجێم کرد. شایەتی چوارەم عەونی ئەفەندی ئەفسەرێکی سوپای کوردستان بوو، کاتێک پرسیاریان لێکرد وتی، من وەک ئەفسەرێک ئەوەی پێم وترا جێبەجێم کرد، گەرچی من ئەفسەرێکی جەنگیش بم، بەڵام ئەفسەرێکی ئیداریم. ئەو مەعلوماتانەی من هەمە لەناو خەڵکدا وابڵاوبۆوە کە ئێمە حکوومەتین. ئەمە کتوپڕ هەڵگەڕایەوە و ئەم ئاژاوەی لێ دروست بوو. هۆی سەرەکیش بۆ ئەمە نازانم چی بوو، چونکە من نە پیاوێکی سیاسیم و نە پیاوێکی جەنگیم، شایەتی حەوتەم میرزا فەرەج وتی. من لە ماڵەوە بووم کە گەل دەستی بە خۆپیشاندان کرد، هەموومان بە گەنج و پیرەوە چووینە ناو خۆپیشاندانەکە و شێخ مەحموودیش وەکوو یەکێک لە ئێمە هاتە ناو خەڵکەکەوە. نەشم بینی سەرکردەی خۆپیشاندانەکە بکا. شایەتەکانی دی بە گشتی باسی ئەوەیان دەکرد کە شێخ مەحموود سەرکردایەتی جووڵانەوەکەی کردووە. بڕیاری حوکم. دوای گوێگرتن لە قسەی شایەتەکان و بەرگری شێخ لە خۆی بڕیاری حوکمی مردن بەسەر شێخ مەحموود و شێخ محەمەد غەریبدا درا. هەروەها حوکمی مەحموود خانی هەورامی بە بێ ئامادەبوونی خۆی و و بە بەندی هەتاهەتایی و مەحموود خانی کانیسانانیش بە بێ ئامادەبوونی خۆی سێ ساڵ بەندی درا. دوای ئەوەی بڕیاری حوکمەکە تەمیزکرایەوە، حوکمی شێخ مەحموود و شێخ محەمەد غەریب کەمکرایەوە بۆ 10 ساڵ بەند و ڕەوانەی دوورگەی ئەندامان لە هندستان کران. شێخ مەحموود و هاوڕێکانی لە بەندیخانەیەکەوە بۆ بەندینخانەیەکی کە لە هیندستان دەگوێزرێنەوە. شێخ مەحموود و هاوڕێکانی لە بەندیخانەدا ژیانێکی سەختیان بەسەر برد، تووشی گەلێک ئازار و ئەشکەنجەی ڕۆژانە دەهاتن. هەموو ڕۆژێک خۆیان گالیسکەی زبڵەکەیان ڕادەکێشا و دەیانبردە دەرەوەی بەندیخانە. دەزگای دەوڵەتیش بە هیچ جۆرێک ڕێگەی نەدەدا نامە و دەنگوباسیان بگاتێ یان لەوانەوە بۆ کەسوکاریان بڕوات. بە بەرگی دڕاوەوە ڕۆژانەیان بەسەر دەبرد. ئەوەندە ڕووت بوون هەموو گیانیان بە دەرەوە بوو. زۆر جار لە بەندیخانەیەکەوە بۆ یەکێکی دی دەگوێزرانەوە، وەکوو شێخ بۆی گێڕامەوە گیراوەکان هەریەکەیان لە ژوورێکدا بە تەنیا بەند دەکران و نەیاندەهێشت پێکەوە بدوێن. ژیانی خێزانەکەی شێخ مەحموود دوای داگیرکردنی شاری سلێمانی. دوای ئەوەی لە ڕۆژی 22 شەشی 1919 دا دەنگوباسی شەڕ گەیشتە سلێمانی و بەناو خەڵکیدا بڵاوبووەوە کە شێخ و سوپاکەی لە شەڕدا سەرنەکەوتوون، شێخیش بە برینداری گیراوە و ژمارەیەکی زۆریش لە سەربازەکانی شەهید کراون، وەکو وتمان کاتێک سوپای ئینگلیز گەیشتنە سلێمانی، خێزانەکەیان بە یارمەتی ژمارەیەک لە خەڵکی بەشەرەفی مەڵکەندی لە سەروویانەوە حاجی کەریم و ئەحمەد بەگی ساحێب قڕان و نوری بەگی برای توانیان لە شاری سلێمانی بمانیەننە دەرێ و دەربازمان بکەن. سوپای داگیرکەریش هاتنە ماڵەکەمان و ئەوەی بەردەستیان کەوت لێرە و لە لیرە و پارە و ئاڵتون بردیان. دوایەوە خانوەکەیان سوتاندین لەگەڵ زەویدا تەختیان کرد. دوای نیوەڕۆی ئەو ڕۆژە گەیشتینە دێی چنگیان، خەڵکەکەی نەیانهێشت بچینە ئاواییەوە. دوای ئەمە بەرەو شاخی کانی شیلان ڕۆیشتین و لەو کاتەدا دیمەنمان دڵی مرۆڤێکی تەنگ و هەراسانی نیشان دەدا. ئێمەی منداڵ لە برساندا دەمانقوڕاند، ئافرەتەکانیشمان بەسەری قوتی دەڕۆیشتن. پیاوانمان لە ژنانمان بەختەوەرتر نەبوون. گەیشتینەوە سەر لووتکەی شاخی کانی شیلان، لەوێ ڕۆژێک ماینەوە و ئەمجا بەرەو مەریوانی کوردستانی ئێران ڕۆیشتین. لەم کاتەدا چەند وڵاخێکمان بەو لیرانەی دایکم لە تەک خۆیدا هێنابوونی کڕی. دوای ئەوەی گەلێک دۆڵ و شیومان لە ناوچەی شارباژێڕ بڕی، گەیشتینە شاخی تاریەر و لەوێوە توانیمان بگەینە باشماخ لە ناوچەی مەریوان. لەوێشەوە چووین بۆ دێی کانیسانان. مەنزڵگای میر مەحموود خانی کانیسانان، ئەوێشمان بە جێ هێشت بۆی بگەینە دێی وڵەژێر، بە هیوای ئەوەی چەند ڕۆژێک تیادا بحەوێینەوە و. بەر لەوەی بگەین. چەند پیاوێکی کەیخوسرەو خانمان بینی، پێیان ڕاگەیاندین کە نەچینە وڵەژیر یا وڵەژێر. دوای ئەوەی نەمانتوانی پیاوانی خان ڕازی بکەین، ڕێگامان گۆڕی. ئەو ڕێگایەی کە پیایدا بۆ هەورامان دەڕۆیشتین پڕ بوو لە دۆڵی قووڵ و شاخی هەزاربەهەزار، شارەزای ڕێگاکەش نەبووین. سەعات دەوروبەری چواری عەسر بوو، لەم کاتەدا منداڵ دەگریا و ژن هاواری دەکرد، لە ڕوخسارماندا نەهامەتییەکی سەخت دەخوێنرایەوە، بەڵێ، خان نەیهێشت بچینە ئاواییەکەی و تیایدا بحەوێینەوە. لە ڕۆیشتندا بووین، گەیشتینە دێیەک کاڵیان پێ دەوت. هەندێک فەلاحی دیەکە بە پیرمانەوە هاتن و بە گەرمی پێشوازیان لێ کردین و بە زۆر شەوێک گلیان داینەوە و میواندارییەکی کوردانەی باشیان کردین. بۆ ڕۆژی دوایی بە یارمەتی جووتیارەکان ڕوومان کردە دێی دزڵی لە هەورامانی ئێران. ڕێگا زۆر پێچاوپێچ و شاخاوی بوو، شیوی دەربەندەکەی دزڵی دوو سەعاتە ڕێ دەبوو. توولەڕێیەک بوو زەلامێک زیاتر نەیدەتوانی پیایدا بڕوات. دوای قۆناغێک ڕۆیشتن گەیشتینە دزڵی، خەڵکی ئاوایی بە گەیشتنمان زۆر پێ خۆشحاڵ بوون، بە کۆمەڵ بۆمان گریان. بە زمانی هەورامی دەیانوت کوا پێشەوا کوا سوپاکەی؟ ئایا ڕووداوە دڵتەزێنەکەی کەربەلا ئەمجارەش لە خاکی کورداندا سەری هەڵدا؟ میر مەحموود خانی هەورامی هات و پێشوازییەکی گەرمی لێ کردین. بەرگی ڕەشی ماتەمی پۆشیبوو بۆ شەهیدانی دەربەندی بازیان و گرتنی شێخ مەحموودی پێشەوای کورد و هاوڕێی. دوای بەخێرهاتن بە دایکمی وت، ژیانی خۆم و ڕەعیەت و ماڵ و موڵکم پێشکەش بە ئێوەی دەکەم، ئێوە ئەمر بفەرموون و ئێمە جێبەجێی بکەین. مانگێک لە دزڵێ ماینەوە، لەو ماوەیەدا توانیمان خۆمان ڕێک بخەینەوە و پێویستییەکانمان جێبەجێ بکەین، چەند وڵاخێکمان بەو پارەی دایکم لەتەک خۆیدا هێنابووی کڕی. لەم ڕۆیشتنەماندا لە کوردە ناودارەکان بێجگە لە شاعیری نیشتیمانپەروەری کورد زێوەرەفەندی، ئەفسەری ناسراو ڕەئوفەفەندی و چەند چەکدارێک کە پارێزگاریان لێ دەکردین کەسی کەمان لەگەڵدا نەبوو. لەو کاتەدا قونسڵی ئینگلیز لە کرماشان هەواڵی بۆ والی سنە نارد کە پیلانێک بۆ گرتنی مەحموود خانی هەورامی دابنێت. والی نومایندەی خۆی لەگەڵ هەندێک دیاری بە ناوی حکوومەتی ئێرانەوە ناردە لای مەحموود خان، لە نامەکەدا نووسیبووی، حکوومەتی ئێران بەرژەوەندی تۆی دەوێت و وای نیازە فەرمانڕەوایی لیوای سنە بە تۆ بسپێرێت. تکایە وەرە بۆ سنە بۆ وەرگرتنی فەرمانەکەت، مەحموود خان لەمبارەیەوە زۆری قسە لەگەڵدا کردین. زێوەرەفەندی پێی وت، ئەمە فێڵە. دەیانەوێت بەم شێوەیە لەناوت بەرن. مەحموود خان قسەی ئێمەی بە گوێدا نەچوو، لەگەڵ هەندێک چەکدارا بەرەو سنە بەڕێ کەوت. هەر گەیشتە ئەوێ درایە دەست سوپای ئینگلیز لە ئێراق و کاتێک شێخ مەحموود لە بەندیخانەی هندیە بوو لەگەڵیدا یەکی گرتەوە و حوکمی بەندکردنی هەتاهەتایی بەسەردا درا. دوای ئەم کارەساتە والی سنە بە هەمان دەستوور ناردی بە دوای مەحموود خانی کانیساناندا تا پێی ڕابگەیەنێ کە مەحموود خانی هەورامی دوژمن بەوە و حکوومەتی ئێران و ئینگلیز گرتوویانە. تکایە وەرە بۆ سنە، حکوومەتی ئێران دەیەوێ فەرمانڕەوایی لیوای سنە بە تۆ بسپێرێت. خان ڕۆیشت و وەکوو خانی یەکەم گیرا و ناردیانە بەغدا. لەوێ لەگەڵ باپیرت و مەحموود خانی هەورامیدا یەکیان گرتەوە و بە سێ ساڵ بەندی حوکم درا. دوای گیرانی هەردوو مەحموود خان لە ناوچەی مەریواندا پیاوێکی وای تێدا نەما پشتی پێ ببەستین. بێکەس ماینەوە، ناوچەی مەریوان و هەورامانمان بەجێهێشت. دوای دە ڕۆژ گەیشتینە شاری سەقز، لەو کاتەدا سەقز لە لایەن سەیفەدین خانی بنەماڵەی فەیزوڵڵا بەگییەوە فەرمانڕەوایی دەکرا. خەڵکی سەقز بە دیدارمان زۆر پێ خۆشحاڵ بوون، بە گەرمی بەخێراتنیان کردین و 20 ڕۆژێک لەوێ ماینەوە. لەم کاتەدا ئێران هەڕەشەی گرتنی لێ دەکردین، لە ترساندا ڕۆیشتینە دێی دوورخ دڕە، ماوەیەک لەوێ ماینەوە و پەنامان بردە بەر ڕۆستەم خان کە یەکێک بوو لە میرەکانی ناوچەی بانە. زۆر پێخۆشحاڵ بوو لەم کاتەدا سوپای ئێران گەیشتە شاری سەقز. نیازی وابوو نزیک بانە بکەوێتەوە کە قۆناغێک بە ئەسپسواری لێوەی دوور بوو. داوای کرد ئێمەیان تەسلیم بکەن، ئەمانیش ڕازی نەبوون. بەم هۆیەوە سەیفەدین خان و ڕۆستەم خان گیران و فەرمانی کوشتنیان بەسەردا دان و فەرمانەکەشیان دەستوبرد جێبەجێ کرد. گوناهی ئەم دوانەش هەر ئەوە بوو داڵدەی ئێمەیان دابوو. لە 1909 یشدا لە گەڵ شێخ مەحموودا هاوپەیمان بوون بۆ ڕزگارکردنی کوردستان. ئەمجا بڕیارێمان دا بەرەو ناوچەی ئازربایجانی سەرووی ئێران بڕۆین. چونکە بووبووینە بارێکی گران بەسەر خەڵکەکەوە، لە ڕۆیشتندا گەلێک دەشت و دۆڵ و چیامان بڕی، تا گەیشتینە ناوچەی عەشیرەتی مەنگوڕ، بایزاغای مەنگوڕی پێشوازییەکی گەرمی لێکردین. چەند ڕۆژێک لە ماڵی خۆیدا میوانداری کردین و ئەمجا ڕەوانەی نەهریەی کردین، کە مەنزڵگای سەید تاهای کوڕەزای شێخ عەبدولقادری شەمزینی بوو. سەید تاها دوودڵ بوو لە بیروباوەڕیدا، جارێک لەگەڵ ئینگلیزدا دەبووە هاوپەیمان و جارێکی دی لێیان دوور دەکەوتەوە. کە زانیمان بە هاتنمان خۆشحاڵ نییە، ڕوومان کردە میرنشینەکەی قارەمانی ئازا سمایل خانی سمکۆ. پێش ئەوەی بگەینە میرنشینەکە، چووینە دێی مێشەدە، بێوەژنێکی لێ بوو، ناوی سەیزادە بوو. زۆر یارمەتی داین، من و بابە عەلی و خوشکمی بردە ماڵی خۆی و خواردنی دەداینێ. خۆی کیژێکی شەش مانگانەی هەبوو، دەمانکردە کۆڵ و لەگەڵ ئاژەڵی ئاواییەکەدا بۆ گەشتوگوزار دەچووینە دەر. ڕووبارێک دێکەی دەکردە دوو بەشەوە، سەیزادە هەموو ڕۆژێک بە مەلە ڕووبارەکەی دەبڕی و کەرە و پەنیر و ماستی بۆ دەهێناین. ڕۆژگار هەروا بۆمان بە بەزەیی نەبوو، ڕۆژێک لە کاتی مەلەکردندا لافاو نوقمی کرد و خنکاندی. دوای ماوەیەک دێکەمان بەجێ هێشت و بەرەو مەڵبەندی سمایل خانی شکۆ کەوتینە ڕێ. هەڵوێستی سمایل خانی سمکۆ بەرامبەرمان. دوای ئەوەی ناوچەکانی مامش و بانە و گەوڕک و مەنگوڕ و سامش و شنۆ و لاجانمان لە هەرێمی ئازەربایجانی ئێران بڕی، گەیشتینە سنووری شاری ورمێ. جارێک بە پێ دەڕۆیشتین و جارێک بە سواری وڵاخ، گەیشتینە کۆنەشاری سەر بە میرنشینەکەی سمایل خان. دانیشتوانەکەی پێشوازییەکی گەرمیان لێ کردین. دوای ڕۆژێک میر سمکۆ بە سواری گالیسکە شاهانەکەیەوە کە پێیان دەوت بایتۆن و سیزاری قەیسەری ڕووس خەڵاتی کردبوو، لە تەک پاسەوانەکاندا گەڕایەوە. کەژاوەکەی سمکۆ بە وێنەی کەژاوەکانی سیزاری ڕووس بوو. دانیشتوانی شارەکە بە گەورە و بچووکیانەوە چوونە پێشوازی پێشەوای گەورەیان. خەڵکی کۆنەشار لە کورد و تورک و تایەفەی دی پێکهاتبوون. وەرز بەهار بوو، زەوی بەرگی ئاڵوواڵای پۆشیبوو. شارەکەش بە باخی جوانی پڕ لە میوە چواردەوری تەنرابوو. کە کەژاوەی سمکۆ گەیشت، پاسەوانان سڵاوی شاهانەیان بۆ کرد و ئەویش یەکسەر بەرەو دەوارەکەی ئێمە هات. ئەو پیاوانەی لەگەڵماندا هاتبوون لە پێشیانەوە زێوەرەفەندی شاعیر و عەبدوڵڵای حاجی سەید حەسەن و هەردوو خاڵەکەم شێخ عەلی و کاکە حەمە پێشوازییان لێ کرد. ئەویش سەری بۆ دایکم دانەواند و دایکم و حەپسە خان سڵاویان سەندەوە. میر سمکۆ وتی، ئێوە خاوەنی وڵات و ئێمەش غەوارە. میرنشینەکەم و موڵک و سوپاکەم لە ژێر دەستاندان. لە ئێوە فەرمان و لە ئێمە جێبەجێ کردن. تکام وایە بە گرتنی شێخ مەحموود کە نیشانەی شەرەفی کوردانە دڵگران نەبن، چونکە مێژوومان پڕە لە شانازی. دوای ئەوەی فرمێسک بە چاوانیدا هاتە خوارێ و ڕێی قسەکردنی لێ گرت، کەمێک هاتەوە سەر خۆی و ئێمەی بە جێ هێشت و بۆ ماڵی حاکمی شار ملی نا. فەرمانێکی دەرکرد تیایدا دەڵێ. خێزانەکەی شێخ مەحمودی پێشەوا بەهۆی زوڵم و زۆری ئینگلیزە داگیرکەرەکانەوە دەربەدەری وڵاتی خۆیان بوون و هاتوونەتە لای ئێمە. هەرچی پێویستی ئەم خێزانەیە لەسەر حسابی میرنشینەکەم دەیاندرێتێ. هەر فرمانێکیشیان هەبێ دەبێ بە زوویی بۆیان جێبەجێ بکرێت و پێویستی ژیانیشیان بۆ ئامادە دەکرێت. من دەمەوێت پارێزگاری لە ژیان و شەرەفیان بکەم. پەیمانم داوە جەماوەری. گەل و میرنشینەکەم لە خۆشی و ناخۆشیدا لەگەڵیاندا بن و بەرهەڵستی ئەوانەش دەکەم کە داوایان دەکەنەوە ڕۆح و سوپاکەم فیدایانە. دەنگی ئەم قسانەی میری قارەمان بە هەموو لایەکدا بڵاو بۆوە، لە هەموو لایەکیشەوە بۆ خۆشهاتنمان دەهاتن. تا پاییزی 1920 لە کۆنەشار ماینەوە و دوایی هەندێکمان کۆنەشاری بەجێهێشت و ڕۆیشتن بۆ خۆسڵ ماسو، دیلمان. دوای ماوەیەک لە بەرژەوەندی خۆمان یەکمان گرتەوە و چووینە پایتەختی میرنشینەکەی کە پێیان دەوت چاریە. لە پاییزی ئەو ساڵەدا حاکمی تەورێزی ئێرانی هاتە چاریە و قونسڵی ئینگلیزی تەورێز و ورمێش لەگەڵ خۆیدا هێنابوو، واتە ئەوانیشی لەگەڵ خۆیدا هێنابوو. داوای لە سمایل خان کرد کە ئێمەیان بداتێ بۆ ئەوەی ئەوانیش بماندەنەوە دەست حکوومەتی ئینگلیز. سمایل خان داخوازیەکەیانی ڕەت کردەوە و وتی. ئەوەی داوای دەکەن ئەگەر هەموو سەربازەکانم لە پێناویدا بکوژن نایدەم، خۆ ئەگەر چاریشم نەما بەرەنگارتان بوەستمەوە ئەوە بە دەستی خۆم یەکە یەکە دەیانکوژم. و نایاندەمە دەست ئێوەی دوژمن. مردنە بۆ ئێوە. دوژمنایەتی لەگەڵ ژن و منداڵا دەکەم. دوای کاولکردنی کوردستانی خواروو، ئەوەی بەرەنگاریم بوەستێتەوە، تا دوا تنۆکی خوێنی خۆم و جەماوەری گەلەکەم شەڕی لەگەڵدا دەکەم. حاکمی ئێرانی و جووتە قونسڵی ئینگلیز گەڕانەوە. ئەوەشمان لە یاد نەچێ کە ئێمە پێشەوەی بگەینە لای سمکۆی قارەمان، شێخ قادری حەفیدمان بە جێ هێشت، ئەو لەوێوە چوو بۆ ناوچەی موکریان و لەوێ گیرا و ناردیان بۆ هیندستان. ئێمەش لای سمکۆ ماینەوە هەتا دەهات هەڕەشەی دەوڵەتی ئێران و ئینگلیزەکان بەرامبەر سمایل خان و وێرانکردنی میرنشینەکەی لە زیاد بووندا بوو. بۆچی دەوڵەتی ئێران و ئینگلیز دژی سمایل خان وەستان و ئەو هۆیانە چی بوو بووە مایەی هێرشهێنانە سەر میرنشینەکەی؟ هەر لە مێژەوە سمایل خان لەسەر شانۆی ڕامیاری و ڕامیاری دەوری دەبینی و جارێک لەگەڵ ئێراندا دەجەنگا و جارێکی دی دژ بە تورک، ئینگلیز و ئێرانیەکان و تورک هەردەم خەریکی پیلاندانان بوون بۆ لەناوبردنی. بەڵام وریایی سمایل خان خۆی وای کرد پیلانە گڵاوەکەیان سەرنەگرێت. ئینگلیز دەیویست حکومەتێکی ئاسووری لە خاکی کورد و تورکدا دروست بکەن. سمایل خان و تورک بۆ بەرەنگاریکردنی ئاسووری و مەبەستەکەیان یەکیان گرت لە پیلانێکی ڕێکخراودا سمایل خان مار شەمعونی پیاوی ئایینی ئاسووریەکانی کوشت. ئەم ڕووداوە بووە هۆی ئەوەی کورد لە هەموو لایەکەوە پەلەماری ئاسووریەکان بدەن و بێ بەزەییانە بیانکوژن. بەم جۆرە هیوای ئینگلیز بڕا و نەیتوانی حکوومەتێکی ئاسووری دژ بە گەلانی ئێران و تورک دروست بکات و بزووتنەوەی ڕزگاریخوازی کوردی پێ سەرکوت بکا. سمایل خان مایەوە ناوچەکەی بەڕێوە دەبرد و سوپاکەشی مەشق پێ دەکرد و کاروباری میرنشینەکەیشی بە ڕێکوپێکی دەڕۆیشت. بەڵام کوشتنی مار شەمعون زیانێکی زۆری پێ گەیاند و بوو بە هۆی بەهێزبوونی تورک. هۆی تووڕەبوون و دژایەتی ئینگلیز و دەوڵەتی ئێران. لە سمایل خانی سمکۆ توانین لەم چەند خاڵەدا کۆبکەینەوە. یەکەم، بوونی میرنشینێکی کوردی بەهێز و سەربەخۆ لە ژێر فەرماندەی سەرۆکە ئازاکەیدا دڕکێک بوو لە چاوی ئینگلیز و دەوڵەتی ئێران و تورکدا. دوو، ناوبانگی سمایل خان هۆیەک بوو بۆ ڕێگاگرتن لە ئینگلیز و ئێرانیەکان بۆ ئەوەی نەتوانن مەرامە سیاسیە گڵاوەکانیان لە کوردستاندا جێبەجێ بکەن. سێ، بوونی بنەماڵەی شێخ مەحموود لەو ناوچەیەدا ئینگلیز و دەوڵەتی ئێرانی دەخستە بێ ئارامییەوە، دڵیانی تەنگ دەکرد. ئەو کردەوانەی سمایل خان لە ڕابردوو و ئێستادا دەیکرد، مایەی تووڕەبوونی ئینگلیز و دەوڵەتی ئێران بوو، چونکە چونکە نەیاندەویست حکوومەتێکی بەهێزی کورد لە ناوچەکەدا هەبێ. بوونیشی دەبێتە مایەی سەرنەگرتنی پیلانەکەیان کە دامەزراندنی حکوومەتێکی ئاسووری و پارچە پارچەبوونی دانیشتوانی ناوچەکەیە بە کورد و تورکمانەوە. لە بەر ئەم هۆیانە سوپایەکی گەورەیان نارد بۆ سەربازگەی ورمێ و تەورێز کە لە 18,000 شەڕکەری ئازا پێکهاتبوو بۆ ئەوەی هێرش بەرنە سەر ئەو ناوچانەی کە سمایل خانی سمکۆ فەرمانڕەوایی تیایاندا دەکرد. چۆنیەتی ژیانمان لە چاریە و پیلانەکانی ئێران و ئینگلیز دژ بە خێزانەکەمان. ئەو ماوەیەی لە چاریە ماینەوە ژیانێکی خۆشمان بەسەر دەبرد و لە هیچمان کەم نەبوو. لە پڕ ڕۆژێک کابرایەکی پەیامنێر هاتە لامان و نامەیەکی شێخ قادری ماممی پێ داین کە بۆ دایکمی نووسیبوو، مام لە نامەکەیدا دەڵێت، یا مامم لە نامەکەیدا دەڵێ. ئێمە تەندروستیمان باشە، مژدەدان دەدەمێ شێخ مەحموود لەگەڵ ئینگلیزدا ڕێکەوتووە و گەڕایەوە ڕێککەوتووە و گەڕایەوە سلێمانی. منیش دەگەڕێمەوە و تکام وایە بە زووترین کات ئێوەیش بگەڕێنەوە. ئەمە مژدەی خۆشییە پێتان ڕادەگەیەنم. بەم هەواڵە زۆر دڵخۆش بووین، ئاهەنگێکی گەورەمان ساز کرد. خەڵکێکی زۆر لە دەورمان گرد بوونەوە، لەم کاتەدا کەژاوەکەی سمایل خانی قارەمان دەرکەوت، پێشوازیمان لێکرد و تکامان لێکرد کەمێ لامان بمێنێتەوە، قایل بوو. بە مەرجێک لە سەرووی خەڵکەکەوە دانەنیشێت، بەڵکو هاتە خواریانەوە دانیشت و لە بارەی ئەو دەنگ و باسەی پێمان گەیشتبوو پرسیاری لە سەید عەبدوڵڵای ئامۆزام و دایکم کرد. دایکم نامەکەی دایە دەستی ئەویش دایە سکرتێرەکەی بۆی بخوێنێتەوە و خوێندیەوە، سمایل خان وتی. ئەمە پیلانی حاکمەکانی ئێرانە و شێخ قادر تاکو ئێستاش لە بەندیخانەدایە و نامەکەش ڕاست نییە و هەڵبەستراوە. کابرای نامە هێنەریش سیخوڕە. هەواڵم لە تورکیا و ڕووسیا بۆ هاتووە کە شێخ مەحموود ڕەوانەی هیندستان کراوە. سوپای ئینگلیز و ئێرانیش پەلاماری دەدەن. ئیتر بێدەنگ بوو. کە گەڕایەوە داوای کابرای. نامەهێنەری کرد، کابرایان بۆ هێنا، دوای هەڕەشە و لێدان، کابرا دانی بە تاوانەکەی دانا و ڕاستی مەسەلەکەی دەرخست. خان فەرمانی کوشتنی بەسەردا دا و لە شاخێکی بەرزەوە خستیانەوە خوارەوە. ئەمجا سمایل خان فەرمانی دا ئەوانەی سوننی مەزهەبن ڕەوانەی شوێنێکی دووریان بکەن نەوەکوو دەستی سوپای ئێرانی جەعفەری مەزهەبیان بگاتێ. ڕەوانەی ئۆزبەکستان کران. ئۆزبەستان دێیەکە دەکەوێتە نێوان تورکیا و ئێران و ڕووسیا. نەفیری عامی کورد و سەربازێکی زۆری خستە ژێر چەکەوە. لە دوا ڕۆژەکانی پاییزدا گەیشتە ئۆزبەستان کە سەر بە قەزای باشقەڵای لیوای وانە. ئەم ناوچەیەش بەشێکە لە هەرێمەکانی کوردستانی خۆشەویست. ئەم دێیە لە ئاوەدانی و شارستانیەتی لە ئاوەدانی و شارستانیەتیەوە دوورە و ژمارەی خانووەکانی 20 بۆ 30 خانوویەک دەبوو. مەخفەرێکی پۆلیسی تورکی تێدابوو کە پانزە پۆلیسێک دەبوون، هەموویان برسی و ڕەش و ڕووت بوون. کە جێگیر بووین، زستان تازە بووە میوان. هەوا زۆر سارد و بەفریش بەردەوام دەباری، ڕێگەوبانی گرتبوو. بە جۆرێک نەماندەتوانی هاتوچۆی ماڵەوماڵیش بکەین. خواردەمەنی زۆر کەم بۆوە، ئێمەی منداڵیش کاتی خۆمان شەووڕۆژ بە یاریکردنەوە بەسەر دەبرد. زستانیش تا دەهات بە زەبر و زەنگتر دەبوو. کەرەسەی سوتاندن و خۆ گەرمکردنەوە نەما، بە ناچاری تەپلەمان دەسوتاند. ئەویش زۆر کەم بوو. بەهۆی خراپی خواردن و سەرماوە نەخۆشی بەناو خەڵکیدا بڵاو بۆوە، ئێمەی غەوارە کەسمان نەدەناسی و نەشمان دەزانی بچینە لای کێ. بە هەر لایەکدا بڕۆیشتینایە سوپای ئێران و بەفر ڕێگای لێدەگرتین و دەیکوشتین. لە کاتێکی وادا بۆ کوێ بچین؟ بڕیارماندا دار و پەردووی خانووە ڕووخاوەکان دەربێنین و بیانسووتێنین. کاتێ پیاوەکانمان دار و پەردوویان دەردەهێنا، خەڵکەکەش ناڕەزاییان دەردەبڕی. لەم کاتەدا خانوویەک بەسەر مامە برایم و سەید ئەحمەددا ڕووخا و لە ژێریدا مانەوە، ئێمەیش نەماندەزانی چۆنیان ڕزگار بکەین. ژن، منداڵ و پیاوەکانمان دەستمان کرد بە شیوەن و گریان. خەڵکی ئاوایی و سەربازانی تورک دوای ڕۆژ و نیوێک ئەمجا توانیان لە ژێر دار و بەردوودا دەریان بێنن. زۆر بریندار و پەرێشان بوون. لە ئێوارەی ئەو ڕۆژەدا کاتێک من و برا و خوشکەکانم بە کۆمەڵ دانیشتبووین و فەیمەخانی دایەن یاری لەگەڵدا دەکردین، گۆشتی برژاوی دەرخوارد دەداین. لەپڕ پشیلەیەکی برسی خۆی هەڵدایە سەر ڕەفەکە و مەنجەڵێکی قورسی خستە خوارەوە. کەوت بەسەر شێخ جەلالی برامدا و سەری شکاند. خوێنێکی زۆر بەسەریدا هاتە خوارێ و دەستی کرد بە گریان. خەڵکیش بە دەنگ گریانەکەوە هاتن. ڕۆژێ دوای ڕووداوەکە چووینە دەرەوە بۆ ئەوەی هەندێ خواردەمەنی لە قاسۆ ناو بکڕین. چوار لیوەی لیرەی ببورن چوار لیرەی ئاڵتوونمان دایە کە ژەمێک تێر خواردنمان بکات. ڕازی نەبوو لە ترسی ئەوەی نەوەک منداڵەکانی خۆی بێ خۆراک بمێننەوە و برسیان بێت وتمان چەند لیرەیەکت دەدەینێ تۆزێک خۆمان گەرم دەکەینەوە و کەمێک شۆربا دەخۆین. هاواری کرد بڕۆن کچەکەی خۆم لە ئێوە خۆشتر دەوێت. ناتوانم داخوازیەکانتان جێبەجێ بکەم. گەڕاینەوە خانووەکەی مامەم کەوتم بەسەر ئەو کەمە ئاگرەی لە ژوورەکەدا بوو قاچی ڕاستی سووتانم. لەو کاتەدا یەکێک هاواری کرد، موحەممەد سەکینە مرد. فریای بکەون، کاتێک لێی کۆبووینەوە، زانیمان لە برساندا ساوەری نەکوڵاو و گۆشتی پشیلەی بە کاڵی خواردووە. بۆیە لە هۆش خۆی چووە. تا ماوەیەک هۆشی بە بەردا نەهاتەوە. ئەمجا هۆشی بە خۆیدا هاتەوە، لەبەرئەوەی خەڵکی گوندەکە لە شارەوە دوور بوون و بەفرێکی زۆریش باریبوو، ڕێگەوبانی گرتبوو، نەیاندەوێرا شتومەک بفرۆشن. لەم کاتەدا دەمانویست کابرایەک پەیدا بکەین و پارەیەکی زۆریشی بدەینێ بۆ ئەوەی بڕواتە باشقەڵا و بروسکە بۆ مستەفا کەماڵ ئەتاتورک لێبدات. کاسێتی سێیەم دیوی دووەم لە لاپەڕە 74ەوە. بەڵکو یارمەتیمان بدات و خواردنمان بۆ بنێرێت، بەڵام کەسمان دەست نەکەوت. بڕیارماندا هەموومان پێکەوە بڕۆین بۆ باشقەڵا، ئەگەر سەریشمان تێدا بچێ هەر قەیناکە. بەڵام یەکێک لەو سەربازە گەنجانەی کە لەوێ بوو. برووسکەکەی لەگەڵ خۆیدا برد و مەردانە بۆ مستەفا کەمالی ڕەوانە کرد. لە وەڵامدا نۆتی تورکیان بۆ ناردین. داوایشیان لێکردین بچینە لایان، ئەوان بە نە بە برسێتی ئێمەیان دەزانی و نە دەشیان دەزانی ڕێگەوبان چۆنە. پێش گەیشتنی بروسکەکە بە دوانزە ڕۆژ بڕیارمان دا بڕۆین بۆ باشقەڵا. لە ڕێگا بەفر کڕێوەی دەکرد هەموو گیانمان بەستی و کەس کەسی نەدەناسیەوە. دوای ڕۆژێک کە چاوم کردەوە خۆم لە مەخفەرێکی تورکدا دیەوە و بابە عەلی برام لە تەنیشتمەوە بوو زۆر گریام و داوام کرد بمبەنەوە بۆ لای کەس و کارم. عیسا چاوڕەش یا عیسا چاوەش ببورن هەڵیگرتم و خستمیە قەڵاندۆشکانی و یەکێکی کەش بابە عەلی هەڵگرت و بۆ ئۆزبەستان گەڕاینەوە. لەو ڕۆژەدا گەرچی بەفرێکی زۆریش باریبوو بەڵام دنیا خۆش بوو. لە ڕێگە تووشی حەمە حوسێن هاتین کە بە دوای ئێمەدا وێڵ بوون و دەگەڕان. لە کاتی ڕۆیشتندا یاریم بە سمێڵی عیسا چاوەش دەکرد، ئەویش لە داخاندا دامی بە زەویدا و وتی ئەم منداڵە ئەدەبسزە. گەیشتینە ئۆزبەستان لەوێ جارێکی دی یەکمان گرتەوە و هەندێکمان بەهۆی سەرماوسۆڵەوە تووشی باداری بووبوون. خواردنی ڕۆژانەشمان گۆشتی گامێشی نیوە کوڵاو بوو. بەم شێوەیە تا دەمەو بەهار ژیانمان بردە سەر. ڕۆژێکیان نامەیەکمان لە سمایل خانەوە بۆ هات کە بۆ دایکم و ئایشێ خانی نووسیبوو، تیایدا باسی سەرکەوتنەکانی خۆی دەکرد بەسەر ئینگلیز و ئێرانییەکاندا و بە دیل گرتنی تیپێک لە سوپای ئێران و کوشتنیان. هەروەها دەیوت، ڕاستی هەموو کاتێک بەسەر درۆ و دەلەسەدا سەردەکەوێت، چاوەڕێی هاتنتان دەکەم. بڕیارماندا بگەڕێینەوە لای سمایل خانی سمکۆ، لەگەڵ هەندێک لە ئێمە دەیانویست بڕۆینە تورکیا. بەڵام ڕای دایکم لەسەرەوە بوو بڕۆینەوە لای سمایل خانی سمکۆ. قسەی دایکم سەرکەوت و گەڕاینەوە لای سمایل خان و لە شوارە لە شارە جوانەکەی کۆنەشار بار و بارگەمان خستەوە. لێرەدا پێویستە کەمێ بەرەو دوا بگەڕێینەوە و بە درێژی باسی ئەو شەڕە بکەین کە لە نێوان سوپای کورددا بە سەرۆکایەتی سمایل خان و سوپای ئێران و ئینگلیزدا ڕوویدا. وەکو وتم لە پاییزی 1920 دا چووینە ئۆزبەستان و میرنشینەکەی خانمان بەجێهێشت، چونکە چاوەڕێی هێرشێکی ئێرانی و ئینگلیزی بووین بۆ سەر ناوچەکە. هێرشەکە لە سەرەتای زستاندا دەستی پێکرد و هەموو ئەو ناوچانەی سەر بە میرنشینی خان بوو گیران و ئابڵۆقەی چاریەشیان دا کە پایتەختی میرنشینەکە بوو. هێرشهێنەران هێرشهێنەران هەزارەها سەرباز دەبوون، بە هەموو جۆرە چەکێکی قورس چەکدار کرابوون. ماوەی دوو مانگ گەمارۆی سمایل خان و سوپاکەی درا. هەندێک لە کوردە خۆفرۆشەکانی عەشیرەتی شکاک وەک عومەر خان و ژمارەیەکی دی لە تەک سوپای ئێرانیدا هاتبوونە مەیدانی جەنگ. سمکۆی پێشەوا لە وەزعی سوپا لاوازەکەی زۆر زویر و دڵگران بوو، چونکە هێندەی نەمابوو هەرچی کەرەسەی جەنگ و ئازووقە و خواردەمەنی تەواو بێت، بۆیە داوای ئەحمەد خانی براکەی کە یەکێک بوو لە فەرماندە عەسکەرییەکانی پێی وت. دەبێت لە پشتەوە لە ڕیزەکانی دوژمن بدەیت و بیانشکێنیت و لەم ئابڵۆقەدانە ڕزگار بین. توانی کارەکە بە ئەنجام بگەیەنێت و کاروانێک کە لە 200 حوشتر پێکهاتبوو بە هەموو ئازووقەیەکی وەک چا و شەکر و ئارد بگرێت و بیگەیەنێتە ناو چاریە. دوای ئەمە بە دوو هەفتە ئەحمەد خان لە پشتەوە هێرشێکی کەی بردە سەر سوپای دوژمن و پاشەکشەی پێکردن و بەرەو دواوە گەڕاندنیەوە و ئابڵۆقەکەی شکاند. کۆمەڵێک ئازوخەی تریشیان لێگرتن و کاتێک لە ناوەوە سوپای کورد ئاگاداری ئەم سەرکەوتنانە کران، سمکۆی قارەمان وتی، سەربازە دلێرەکانم، دوژمن هەرچەندە بەهێز بێت، بەرامبەر پتەوی ئێمە خۆی ناگرێت. پتەوی ئیمان سوپای گچکە بەسەر سوپای گەورەدا سەردەخات. ئێمە خاوەنی حەقین و ئەوان تاوانکارن. دوای ئەوەی نەخشەی پیلانێکی نوێی دانا و خواردن و ئازووخەی جەنگی بەسەر سەربازەکاندا دابەشکرد، سوپای خان دەوری لە سوپای دوژمن گرت و خان خۆی سەرکردایەتی شەڕەکەی دەکرد. دوای 20 ڕۆژ شەڕی بەردەوام توانی سوپای دوژمن بشکێنێت و ئەوەی کوژرا کوژرا، ئەوی مایەوە بە دەستی سوپاکەی سمکۆی قارەمان دیل کرا و خان دادگایەکی سەربازی دانا، لە دادگاکەدا بڕیاری کوشتنی دیلەکانی دا. بەڵام ئەفسەرە دیلە ئێرانیەکان بە بڕیارەکە ڕازی بوون و وتیان ئێمە دیلین و دیل لە هیچ دەوڵەتێکدا ناکوژرێت. سمایل خان پێی وتن ئەوەی دەیڵێن ڕاستە، بەڵام ئێوەی دوژمن کە شارێکی ئێمە دەگرن دوای ئەوەی ئافرەتەکانمان خراپ دەکەن، ئەوەی بەردەستیشتان بکەوێ لە منداڵ و ئافرەت و پیر و گەنج دەیانکوژن. من ئێستا حەقی خۆمانتان لێ دەکەمەوە. ئەوەی. لە یاسامان دەرچێ سزای تاوانەکەی کوشتنە. سەرەڕای ئەمانەش داوای ئەندامانی خێزانی شێخ مەحموودی پێشەواتان لێ کردم. بەردەوام بوو وتی، گەڕانی سوپای ئێرانی بەدوای کوردەکاندا لە ناوچەی کرماشان و هەڵەبجە بووە هۆی ئەوەی زۆر ئافرەت ئازار بدرێن و بمرن. ئایا ئیشی ئێوە شەڕکردنە لەگەڵ جەنگاوەرانی کوردا یان لەگەڵ ئافرەتدا؟ سمکۆ سەیری کردن و بە ڕوویاندا نەڕاندی. ئێوە ئاگادارن کە لە نەرێتی مرۆڤایەتی دەرچوون. بەو چەکەی شەڕتان پێکرد هەر بەوە دەتانکوژمەوە. لە ماوەی سێ ڕۆژدا هەموو دیلەکانی نا بە نیشانەوە و دوانەفەری لێ کوشتن. بەڵێ کردارەکەی سمکۆ مرۆڤایەتی نەبوو، بەڵام ئایا کردەوەی داگیرکەران بەرامبەر ژن و منداڵ و پەککەوتە لە کردەوەی سمکۆ چاکتر بوو؟ ئەمە بۆ خوێندەواری کوردی خۆشەویست دادەنێین با خۆی فەرمانی بەسەردا بدات. کەسێتی سمکۆ. سمایل خان پێشەوایەکی ئازا و چاونەترس و بەتوانا بوو، لە نەخشەکێشانی پیلانی جەنگدا جەنگاوەرێکی بێهاوتا بوو، دەیویست حکوومەتێکی کوردی دابمەزرێنێت و ئیدارەیەکی ڕێکوپێکی بکات. دژی تاڵان و جەردەیی و نائاسوودەیی بوو، لەسەر شانۆی ڕامیاریدا دیبلۆماسییەکی گەورە بوو، هەمیشە لەگەڵ وڵاتە دراوسێکانیدا پەیوەندی و کۆبوونەوەی دەکرد. لەو سەرۆکانە نەبوو وڵاتەکەی بۆ پارە بفرۆشێت یان حەز لە پایەی بەرز بکات. ئەو سیفەتانەی لە سمکۆدا باسمان کردن لەبەرئەوەی سمکۆ دۆستی دڵسۆزی نەبوو پشتگیری بکات و گەلەکەشی هێندە وریا نەبوون خۆی پێ ڕانەگیرا و ڕووخا. جگە لەمانەش دوژمنە دێرینەکانی کورد وەک ئینگلیز، ئێران و تورک زۆر بەهێز بوون، دەرەبەگە کوردەکانیش پاڵیان پێیانەوە دابوون. سمایل خان بەرامبەر دوژمن و داگیرکەر دڵڕەق بوو، لە بزووتنەوەکەشیدا بەتوانا بوو، بە درێژایی ژیانی هەر لە هەڵسوکەوتدا بوو، هەرگیز مۆڵەتی بە خۆی نەدەدا لەتەک سەرە کوردەکاندا کۆ دەبووەوە و دەیویست ڕیزەکانی کورد یەک بخات بۆ ئەوەی کوردستان ڕزگاری بێت. بەڵام هەڵە ڕامیاریەکانی ئەمانە بوون. یەکەم کوشتنی مارشەمعونی ئاسووری لە 1918. دوو، نزیکبوونەوەی لە تورک و گوێڕایەڵی بۆیان. سێ، چوونە ناو شۆڕشەکەی سەید تاهای شەمزینی و داگیرکردنی شاری مەهاباد و تاڵانکردنی شارەکە لەلایەن سوپاکەیەوە بێ ئەوەی خۆی ئاگادار بێت. سوپاکەش تێکەڵاو بوو لەو دۆستە نوێیانەی کە لە ژێرەوە لایەنگری ئینگلیز بوون و ئەمەش پیلانێک بوو بۆ ئەوەی لای گەل ناشرینی بکەن و لێی زویر بن. هەوڵدان بۆ لێبوردن لە خێزانەکەی شێخ لای دەسەڵاتدارێتی بەریتانیای داگیرکەر. دوای ئەوەی سمکۆ ئەو هەموو سەرکەوتنانەی وەدەستهێنا گەڕاینەوە بۆ ئۆزبەستان. کاتێکی چاک بوو بۆ هەوڵدان لای ئینگلیز بۆ ئەوەی لە خێزانەکەمان ببورن. کاکە حەمەی خاڵم کەوتە نێوانەوە لای حاکمە ئینگلیزییەکان بەڵکو فەرمانی لێخۆشبوونمان بۆ دەرکەن. مێجەرسۆنی دوژمنی دێرینەی کورد ڕازی بوو لەسەر ئەم خاڵانەی خوارەوە پێکهاتین. یەکەم، دەبێت خێزانەکەی شێخ مەحموود لە دێی داریکەلی دابنیشێت و پیاوانیشیان لە ژێر چاودێریدا بن. دووەم، هیچ یەکێک لەو خێزانە بۆی نییە دەستمەسەر موڵک و ماڵەکەیاندا بگرن ئیشی پێ بکەن. سێیەم، نابێت پەیوەندی بە کەسەوە بکەن و هاتوچۆی خەڵکیش قەدەغەیە. چوارەم، نابێت هیچ کەسێک لەو خێزانە بۆ هەر مەبەستێک بێ بێتە سلێمانی ئەگەر ڕەزامەندی حاکمی ڕامیاری لەسەر نەبێت. ئەم فەرمانە منداڵیش دەگرێتەوە. دوای ئەم ڕێککەوتنە بڕیارماندا بگەڕێینەوە نیشتیمان بۆ ئەوەی زیاتر داخوازیەکانمان بە شێوەیەکی ئاشتیانە جێبەجێ بکەین و ئەگەر سەریشی نەگرت دووبارە شۆڕش بەرپا بکەینەوە. وەزعی کوردستانی خواروو و سلێمانی دوای گەڕانەوەمان. لێرەدا پێویستە باسی ئەو پارتە ڕامیارییە کوردیانەی سەردەمی ژێردەستی بەریتانیایی بکەم کە هەموویان لە بەرەیەکی یەکگرتوودا یەکیان گرت و خەڵکێکی زۆریش بوونە لایەنگریان و لە دەوریاندا کۆبوونەوە، ئەو پارتانەش ئەمانە بوون، یەکەم، پارتی نیشتیمانی کوردی. دوو، پارتی ئیسلامی کوردی، دژی ئینگلیز بوو، حەزی دەکرد لەگەڵ تورکدا ڕێکبکەون بە مەرجێک دان بە سەربەخۆیی کوردستاندا بنێن. بەڵام لە نەخشەکەیاندا سەرنەکەوتن و داخوازییەکانی گەلی کوردیش بۆ دروستکردنی کوردستانێکی سەربەخۆ جێبەجێ نەبوو. دروشمەکانی بەرەی یەکگرتوو و بەرنامەی کاریان لەم دوو خاڵەدا دەبینران، یەکەم، بەردان و ناردنەوەی شێخ مەحموود و دیلەکان. دوو، دەرچوونی سوپای ئینگلیز لە کوردستان و دامەزراندنی حکوومەتێکی نیشتیمانی کورد. جیاوازی نێوان پارتی نیشتیمانی و ئیسلامی ئەوە بوو، پارتی نیشتیمانی کورد سەربەخۆیی کوردستان و دامەزراندنی حکوومەتێکی کوردی دەویست کە پەیوەندی لەگەڵ ئینگلیزدا باش بێت. بەڵام پارتی ئیسلامی نەیدەویست ئینگلیز دەست بخاتە ئیش و کاریانەوە و بە برایەتی ئەوانیش ڕازی نەدەبوو. ئەندامانی پارتی ئیسلامی لە پیاوانی ئایینی و عەشایری. دۆست بە شێخ مەحموود و ژمارەیەک لە ئەفسەری کوردی نێو سوپای تورکی پێکهاتبوون، لەوانە عەباسی مەحمووداغا و سەیی عەبدوڵڵای حاجی سەید حەسەن و سەید محەمەدی موفتی، کەریم بەگی فەتاح بەگی هەمەوەندی و ئەحمەد بەگی سەعید بەگ و ئەحمەد تەقێ و تاهێر ئەفەندی و ئەمین ئەفەندی. بەڵام پیاوانی پارتی نیشتیمانی کورد لە بۆرژوا و ژمارەیەک ئەفسەر و منەوەری سەردەمی تورک و ئینگلیز کە لە سیاسەتدا ئیشیان کردبوو پێکهاتبوون. وەکو وتمان هەردوولا لە بەرەیەکی نیشتیمانیدا یەکیان گرت و بە ئاشکرا دوژمنایەتی ئینگلیزیان دەکرد. ئێمە ئەو کاتە لە داریکەلی بووین، دایکم و ئامۆژنم و حەفسەخانی نەقیب پارەیەکی زۆریان خەرج دەکرد بۆ ئەوەی دژایەتی ئینگلیزی پێ بکەن و یارمەتی بزووتنەوەی نیشتیمانی پێ بدەن. هەرسێکیان پەیوەندی نهێنیان بە شاعیری ناسراو ئەحمەد بەگی ساحێب قڕان و نوری بەگی برای و کەریم بەگی فەتاح بەگی هەمەوەندیەوە هەبوو کە نوێنەرانی هەردوو پارتەکە بوون. دوای پەیوەندی و ڕاوێژکردن ئاگری شۆڕش لە پشدەر بەرز بۆوە و عەشایری ناوچەکە پەلاماری ئینگلیزیان دا و لە دەربەندی ڕانیەدا ژمارەیەکی زۆریان لێ کوشتن، زۆریشیان هەڵاتن. ڕۆژ لە دوای ڕۆژ دژایەتیکردنی ئینگلیز لە کوردستاندا بە گشتی و ناوچەی سلێمانیدا بە تایبەتی لە پەرەسەندندا بوو. بەم هۆیەوە چەند پیاوێکی ڕامیاری ئینگلیز لە زێبار و ناوچەکانی سەروودا کوژران. هەر لەم کاتەشدا دەنگوباسێک بڵاوبۆوە گوایە لەشکرێکی تورک دێت و پەلاماری کوردستان دەدات و دەست بەسەر لیوای موسڵدا دەگرێت. لەبەرئەوەی مەسەلەی موسڵ لە کۆمەڵەی گەلاندا وەکو خۆی مابۆوە و چارەسەری بۆ نەکرابوو، ئەمەش لەو کێشە گرینگانە بوو کە تا ئێستا لە نێوان کورد و تورک و ئینگلیزدا مابۆوە و بگرە و بەردە و دەمەقاڵی لەسەر بوو. لەو کاتەدا تورک سوودی لەو بگرە و بەردەیە بینی و بەشێک لە سەربازەکانیان لە ژێر فەرماندەیی ئۆزدەمیر پاشادا ناردە کوردستان و بە یارمەتی هەندێک لە کوردەکانی سەر سنوور توانیان ڕەواندوز بگرن. ئۆزدەمیر پاشا دەورێکی ترسناکی گێڕا لە بڵاوکردنەوەی پڕوپاگەندەی درۆزنانەدا لە ناوچەی ڕەواندز و فڕۆکەکانی بەریتانیاش بەردەوام شارەکەیان بۆردومان دەکرد. لە سلێمانیش مێجەرسۆنی حاکمی گشتی شارەکەی بەجێهێشت و دوو جێگرە نوێیەکەی کاپتان بۆن و ماژۆر مایکڵی لە شوێنی خۆی دانان. ماژۆر مایکێل بوو بە ڕاوێژکاری ئەوی دی. حاکمی نوێ لەگەڵ خەڵکیدا خراپ دەجوڵایەوە و هەڕەشەی لێ دەکردن. جارێکیان هاتە دێیەکەمان و پیاوێکی کوردی نۆکەری لەتەکدا بوو، ناوی حاجی مەلا سەلیم بوو. حاکمی نوێ هەڕەشەی لە دایکم کرد و پێی وت، ئەگەر واز لە هەڵسوکەوتەکەت نەهێنیت، دەتخەمە بەندیخانەوە. هەڕەشەکەی حاکم تەنها بۆ ئێمە نەبوو، بەڵکو ڕووی لە هەموو گەلی کورد بوو. کاتێک کەریم بەگی فەتاح بەگ بەمەی زانی، زۆری پێ ناخۆش بوو، بە هەر جۆرێک بوو خۆی گەیاندە لای حاکمەکە و ئەو کاتە ناوبراو بە ناوچەی چەمچەماڵدا دەسووڕایەوە. وا ڕێکەوت لە چەمچەماڵەوە دەڕۆیشت بۆ دێی مۆرتکە، لە ڕێگا بە یەک گەیشتن و کوردی هەمەوەندی ئازا بە حاکمی ئینگلیزی وت. کوردستان و پێشەواکەتان گرتین، منداڵەکانیشمان ڕۆژانە بە دەستی ئێوە بە کوشت دەچن. دوای ئەو هەموو کارەتان یا ئەو کارە ناهەموارانەتان، هێشتا بەرامبەر خێزانی سەرۆکمان زمان درێژی دەکەن؟ بگرە لە دەستم. حاکم پێی وت تۆزێ وەرەوە سەر خۆت. فەرمانی بە پیاوەکانی دا بیگرن، بەڵام کەریم بەگ لێی هاتە دەست و تفەنگێکی پێوە نا و کوشتی. هەڕەشەی لە پیاوەکانی کەش کرد و وتی، هەر کەسێکتان بێتە پێشەوە دەیکوژم و چارەنووستان وەک چارەنووسی ئەم حاکمە دەبێت. یەکێک لە خزمەکانی ناوی ئەمین محەممەدی ئیمامی هەمەوەندی بوو، گەیشتە فریای و توانیان جێگری حاکمیش بکوژن، پیاوەکانیشیان چەک بکەن. هۆی سیاسەت گۆڕینی ئینگلیز لە کوردستاندا. دەتوانین هۆکان دەتوانین هۆکان لەم چەند خاڵانەدا کۆبکەینەوە. یەکەم، دەرکەوتنی سوپای تورک لە کوردستاندا. دووەم، هەڵگیرسانی شۆڕشی پشدەرییەکان لە ڕانیەدا بە سەرۆکایەتی عەباسی مەحموداغا. سێیەم، کوشتنی چەند حاکم و نوێنەرێکی ڕامیاری و عەسکەری ئینگلیز لە ناوچە جیاجیاکانی کوردستان. چوارەم، تا ئەو کاتە هیچ بڕیارێک لەلایەن کۆمەڵەی گەلانەوە بۆ چارەنووسی لیوای مووسڵ نەبوو. ئەم هۆیانە وایان لە ئینگلیز کرد سیاسەتی خۆیان لە کوردستاندا بگۆڕن، حاکمە ڕامیاریەکانی ئینگلیزیش سەر لە نوێ پەیوەندیان لە تەک سەرۆک و منەوەرانی کوردا کردەوە و گفتی سەربەخۆیی کوردستانیشیان دا بە گوێیاندا بۆ ئەوەی تورکی پێ چاوترسێن بکەن و نەوێرن بەرهەڵستیان بکەن. بڕیاریان دا شێخ مەحمود لە بەندیخانە دەربێنن و فەرمانی بەندیەکەی بۆ بگۆڕن بە مانەوەی بە زۆر و دەستبەسەر لە کوێت. لە جیاتی بەندیخانەی هندستان من لەو کاتەدا تووشی ملەخڕێ بووبووم و نەخۆشخانەکانیش بێ دەرمان بوون. نەشمان دەتوانی لە شارێکەوە بۆ شارێکی دی بڕۆین، چونکە لە داریکەلی دەستبەسەر بووین و قەدەغەش بوو بچینە سلێمانیش، لە وەزعێکی زۆر خراپدا بووم، دایکم لەگەڵ شێخ سەمەدی دایەنمدا ناردمی بۆ سلێمانی. بڕیارماندا لە ماڵی یەکێک لە خزمە شێخەکانم ببینە میوان، بەڵام خزمەکەمان ترسا و میوانداری نەکردین. دوایی چووینە ماڵی کابرایەکی هەلاج ناوی عەبدوڵای کانی ئاسکانی بوو، یەکێک بوو لە سەربازەکانی شێخ مەحموود. بە بینینمان زۆر خۆشحاڵ بوو، لەگەڵ کابرای هەلاجدا بە دزییەوە چووم بۆ نەخۆشخانە و نەخۆشخانە لە لایەن پزیشکێکی ئینگلیز و یەکێکی هندییەوە بەڕێوە دەبرا کە عەمەلیاتیان کردم. خۆم بە ناوی کوڕی کابرای هەلاجەوە ناونووس کرد و گەڕامەوە لای دایەنەکەم. تەندروستیم باش نەبوو بوو. لەگەڵ دایەن و کابرای هەلاجدا چووینە زیارەتی گڵکۆی کاکە ئەحمەدی شێخ. لە کاتی زیارەتدا هەندێک لە خزمەکانم هەندێک لە خزمەکانم بینی لە ترسی ئینگلیز شوێنەکەیان بەجێهێشت و نەیاندەوێرا قسەمان لەگەڵدا بکەن. دوای دوو ڕۆژ چەند فڕۆکەیەک لە فڕۆکخانەی قۆریە شکاو نیشتەوە و لەگەڵ دایەنەکەمدا چووینە بینینی فڕۆکەکان. لەوێ دایەنەکەم کەریم فەرەجی کۆنە سەربازی باوکمی نیشاندام، ئەویش نووساندمی بە خۆیەوە و ماچی کردم و پرسیاری لەبارەی باوکمەوە لێکردم. لەو کاتەدا نۆ ئۆتۆمبێلی پڕ لە ئەفسەری ئینگلیز هاتن، یەکێکیان هاواری کرد وتی، پاسەوان، ئەو منداڵ و پیاوەی نزیک فڕۆکەکە کێن؟ پاسەوانەکە وتی، من پاسەوانم، شوێنەکەم بەجێ ناهێڵم بێمە پێشەوە بۆ لات، خۆت وەرە پێشەوە بزانە کێن. فەرماندە عەسکەریەکە بە توڕەییەوە وتی، ئەم منداڵ و پیاوە کێن؟ وەڵامی دایەوە وتی، ئەم منداڵە کوڕی سەرۆک و پێشەوامە، ئێوە باوکیتان بە دیل گرت و وڵاتەکەمانتان داگیر کرد. فەرماندەکە وتی، کوڕی ئازا، ڕێگا دەدەیت ئەم منداڵە بەرم بەرم بۆ لای باوکی و پاش سێ ڕۆژ بیهێنمەوە؟ کە ئەم قسانەم بیست وتم، بەڵێ دەمەوێت بیبینم پیشانم بدە. ماچی کردم بەر لەوەی بگەڕێنەوە یا بگەڕێتەوە لای هاوڕێکانی، شێخ سەمەتی شێخ سەمەدی دایەنم سوێندی فەرماندەکەی دا و پێی وت، تو ئەو دینەی دەیپەرستیت شێخ ماوە یا نا؟ ئەگەر ماوە ئێستا لە کوێیە و فەرماندەکە وتی، شێخ مەحموود لە شوێنێکی باشدایە و بە ڕێگاوەیە دێت بۆ کوێت، مژدە بە خێزانەکەتان بدە چیش داوا دەکەیت بیڵێ. شێخ سەمەد وتی ڕێگەی هاتوچۆکردنمان لێ مەگرن. فەرماندەکە پسوڵەی هاتوچۆکردنی پێداین و ماشێنێکی خستە ژێر دەستمانەوە تا لە کاتی پێویستدا بەکاری بێنین. گەڕاینەوە داریکەلی هەواڵەکەم گەیاندە دایک و براکانم. دەروێش شەریفمان ناردبوو بۆ کوێت بۆ ئەوەی دڵنیا بین کە باوکم لەوێیە. دوای ماوەیەک دەروێش گەڕایەوە و نامەیەکیشی لای باوکمەوە بۆ هێناین، زۆر دڵخۆش بووین بەوەی باوکم ماوە و نەمردووە. وەکو وتم گەلێک هۆ هاتە ئاراوە بۆ ئەوەی جارێکی دی ئینگلیز ناچار بن نەخشەی ڕامیاریان لە کوردستاندا بگۆڕن بۆ ئەوەی گەلی کورد لێیان ڕازی بن و بەهۆیانەوە سەربەخۆییان بەدەست بێنن. پیاوە عەسکەری و مەدەنیەکانیان بڕیاریاندا ڕۆژی پێنجی ئەیلولی 1922 لە دەشتی وەیسدا کۆبوونەوەیەک لەگەڵ ئەشراف و پیاوماقوڵانی شارەکە بکەن. حاکمی ڕامیاری ئینگلیز لە خوتبەیەکدا وتی. بۆ ئەوەی ساردی لە نێوانماندا نەمێنێ، حکوومەتی خاوەن شکۆی بەریتانیا بڕیاری دا سلێمانی بەجێ بێڵێت و گەلی کورد دەبێ خۆی دەزگایەکی حوکمداری دامەزرێنێت و پارێزگاری لە ئەمن و ئاسایشی شارەکە بکات و بیخاتە ئەستۆی خۆی. بە هیوای ئەوەی سەربەخۆیی و ڕزگاریتان لە ماوەیەکی کەیدا یا کەمدا دیاری بکرێت. بە هەڵە نووسیویانە کەیدا. لە هەموو لایەکەوە دەست بەرز بۆوە و چەپڵە لێدرا. ئەمجا مستەفا پاشای یاموکی و شێخ محەمەدی گوڵانی هەستان و هەریەکەیان وتاری خۆی خوێندەوە و داوای بەربوونی شێخ و هاوڕێکانیان کرد و وتیان بە بێ ئازادکردنی شێخ مەحموود حکوومەتی کوردستان دروست ناکرێت. حاکمەکە وتی ئەم داخوازییە دەگەیەنینە جێی خۆی. مستەفا پاشا و کۆمەڵەکە داوایان لە حاکمەکە کرد کە ڕازی بێ شێخ قادر بکرێت بە جێگری شێخ مەحموود و ئیش و کار بەڕێوە بەرێت. تا شێخ دەگەڕێتەوە، حاکمی ئینگلیزی ڕازی بوو. ماژۆر گۆڵدسمیث حاکمی سیاسی ئینگلیز هەستا و پێی وتن، لەسەر بڕیاری حاکمی ڕامیاری گشتی ئێمەی ئینگلیز ئیش و کاری دەوڵەتی لە شارەکەتاندا بۆ خۆتان بەجێ دێڵین، فەرموون ئەوە کلیلی دیوان. دوای ئەوە فڕۆکەکانی ئینگلیز دەستیان کرد بە گواستنەوەی مەدەنیە عەسکەریەکانیان یا مەدەنی و عەسکەریەکانیان بۆ بەڕێوەبردنی کاروباری شارەکەش ئەم زاتانەیان هەڵبژارد. مستەفا پاشای یاموڵکی، ئەحمەد بەگی تۆفیق بەگ، مەجید حاجی ڕەسوڵ بەگ، محەممەد ئاغای حاجی ئەوڕەحمان ئاغا. شێخ محەممەدی گوڵانی، ئەمانیش ئیش و کارەکەیان بە باشی بەڕێوە برد. دوای هەفتەیەک لە یەکی ئەیلوولی 1922 دا شێخ قادر بەر بوو و گەڕایەوە سلێمانی. لە لایەن مستەفا پاشا و منەوەران و ئەشرافی شار و سەرۆک عەشایر و خەڵکی شارەوە پێشوازییەکی گەرمی لێکرا و بوو بە جێگری سەرۆکی حکوومەتی کورد. نوێنەرانی ئینگلیز چی خەزنە و چەک و ماشێن و شتومەکی دەوڵەتی هەبوو دایانە دەستی. دوای ئەوەی شێخ قادر فەرمانڕەوایی وەرگرت ئاسایشی خستە شارەوە و ئەو ئەفسەرانەی لە سوپای ئینگلیزدا بوون گەڕانەوە ناو سوپای کورد. لە کاتێکدا شێخ قادر سەری قاڵ بوو بە دامەزراندنی حکوومەتەکەی کوردستانەوە، یەکێک لە پیاوە نزیکەکانی خۆی کە ناوی شێخ غەریبی سەرکار بوو لەگەڵ چەند کەسێکی کەدا چەند گونیەیەک ڕوپێیان لە گەنجینەی دەوڵەتی کورد دزی و بە ناوی خەڵوز کڕینەوە ناردیان بۆ دێی تەنگی سەری مەنزڵگای شێخ قادر بەبێ ئەوەی گوێ بدەنە پاسەوانەکان. من لەو کاتەدا منداڵ بووم کاتێک کە بە مەسەلەکەم زانی هەواڵەکەم بە ئەفسەری یەک نەجمە عیزەتی تۆپچی گەیاند ئەویش خێرا پاسەوانەکانی گۆڕی زۆریش ناڕەزایی بەرامبەر پیاوانی شێخ قادر دەربڕی. ئەم دەنگ و باسە گەیشتەوە دەم شێخ قادر خۆی. ئەویش ناڕەزایی دەربڕی و فەرمانی دا لە تاوانەکە بکۆڵرێتەوە، ئاسایش لە شاردا بەرکەماڵ بوو. ئەوەی ڕەفتارێکی ناهەمواری بنواندایە مەحکەمە دەکرا و بە سزای خۆی دەگەیشت و لە بەندیخانە توند دەکرا. لە بیرت نەچێ هەموو بزووتنەوەیەکی ڕزگاریخوازی و ڕامیاری بە وریایی گەلەوە بەستراوە. لێرەوە با بگەڕێینەوە بۆ لای شێخ مەحموود و ئەو کۆبوونەوە ڕامیاریانەی لە بەغدا لە نێوان شێخ مەحموود و پیاوانی ڕامیاری ئینگلیزدا دەبەسترا. ئەو کاتەی شێخ قادر جێگری حوکمدار بوو، فەرمانی بەرەڵاکردنی شێخ مەحموود و ناردنەوەی لە کوێتەوە بۆ بەغدا دەرچوو. لە بەغدا چاوی بە حاکمی گشتی عێراق ویڵسن کەوت و چەند کۆبوونەوەیەکی لەگەڵدا کرد بە هیوای دامەزراندنی حکوومەتێک بۆ کورد. پەیمانی دامەزراندنی حکوومەتێکی کوردی کە پایتەختەکەی سلێمانی بێت تەواو بوو. وێڵسۆن پەیمانی بە شێخ دا لە کۆمەڵەی گەلاندا یارمەتی بدات و بە مەرجێک شێخ نەیەڵێت دەسەڵاتی تورک بە ناوچەکەدا بڵاو بێتەوە و پەرە بسێنێت. دوای ئەمانە شێخ لە بەغداوە گەیشتە کفری و ژمارەیەکی زۆر هاوڵاتی کورد و عەرەب لە تەکیدا هاتن. کفری لەو ڕۆژەدا جمەی دەهات. کاتێک شێخ گەیشت، دوای پێشوازی کردنی مستەفا پاشای یاموڵکی لە ناو جەماوەرەکەدا هەستا و خوتبەیەکی بایەخداری پێشکەش کرد و پێخۆشحاڵی خۆی و گەلی کوردی تێدا پیشان دا بە هاتنەوەی شێخ و گەڕانەوەی بۆ کوردستان و هێنانی مژدەی دامەزراندنی حکوومەتی کوردستان. جەماوەر بە پەرۆشەوە بە ژیانی پێشەوا و سەربەخۆیی کوردستان هوتافیان دەکێشا. کەژاوەی شێخ لە ئێزگەی شەمەندەفەری کفرییەوە کفرییەوە بۆ ناو شاری کفری جووڵا. جەماوەرێکی زۆر لە دەشتاییەکەدا بە گۆرانی و هەڵپەڕکێوە خەریک بوون. دانیشتوانی کفری بە هەژار و دەوڵەمەندیەوە لە سەروویانەوە موحسین ئاغا بۆ ئەم پێشوازیەی شێخ و هاوڕێکانی خۆیان ئامادە کردبوو. دوایی شێخ و گەورە پیاوانی وەک مستەفا پاشا و ماژور نۆئێلی ڕاوێژکاری ڕامیاری و محەمەداغای عەبدوڕەحماناغا و سەرۆک عەشایرەکانی لیوای کەرکوک بە کورد و عەرەبیەوە لەگەڵ شێخ محەمەد غەریبی هاوڕێی ڕاستگۆی بەوەفا ڕۆیشتنە ماڵی حوسێن یا موحسین ئاغا. یەکەمین کۆنگرەی کفری. ئەو وەفدانەی کە لە هەموو ناوچەکانی کوردستانەوە بە بۆنەی هاتنەوەی شێخەوە گەیشتبوونە کفری، لە ڕۆژی 17 تا 19 ئەیلولی 1922 کۆنگرەیەکی گەورەیان گرت و کۆنگرەیەکی گەورەیان گرت. لەم کۆنگرەیەدا کۆمەڵێک بڕیاری گرنگیان دا وەکو، یەکەم، دانانی شێخ مەحمود بە مەلیکی کوردستان و باوەڕپێکردنی. دوو، بەرزکردنەوەی بروسکەی سوپاسنامە بۆ حکومەتی بەریتانیا بە بۆنەی دانانی شێخ مەحمود بە مەلیکی کوردستان. سێهەم، بەرزکردنەوەی بروسکەی سوپاسنامە جارێکی دی بۆ حکومەتی بەریتانیا بە بۆنەی دامەزراندنی حکومەتی کوردیەوە و هەستی بە سۆزدەربڕینیان بەرامبەر بە گەلەکەی. دووەمین کۆنگرەی کفری. شێخ مەحمود داوای لە وەفدەکان کرد بۆ دووەمین جار لە ماڵی موحسین ئاغا کۆببنەوە. لە کۆبوونەوەکەدا شێخ وتی، ڕاوێژکاری بەریتانیایی نەخشەی ڕۆیشتنمی بە ڕێگەی کەرکوکدا بۆ داناوم. لەوێ ژمارەیەک لە ئەفسەر و سەرکردەکانی سوپای بەریتانیایی و گەورە پیاوانی ئاسووری وەفدەکانی دەرەوەی کەرکوک و هەولێر و لیوای موسڵ چاوەڕێمان بوون. شێخ بەم ڕێگەیەدا نەڕۆیشت، بڕیاریدا بە سواری ئەسپ بە ناوچەی گەرمیاندا بڕوا، چونکە خەڵکی ناوچەکە لە خۆشی و ناخۆشیدا لەگەڵ شێخدا بوون. لەم کاتەدا چەند پیاوێکی ناوداری عەرەب بۆ زیارەتی شێخ و هاوبەشیکردنی کۆنگرەکەی کفری هاتبوون. بڕیاریشیاندا لە هەموو کاروبارێکدا لەگەڵ برا کوردەکانیاندا بن و شێخ بۆی دەرکەوت بیروبۆچوونی بەشدارانی کۆنگرە ڕاستە، بۆیە پرۆگرامە ڕەسمیەکەی ئینگلیزی ڕەتکردەوە، ئەمەش لەبەر ئەم هۆیانە بوو. یەکەم پەیوەندی شێخ بە سوپای ئینگلیز و ئاسوورییەوە بۆ لە یەکتر تێگەیشتن بوو. دوو، ڕێگا بە شێخ نەدرێ پەیوەندی بە خەڵکەوە بکا، نەوەکو بە هاندانی تورک سیاسەتی کوردەکان سەر لە نوێ دژ بە ئینگلیز هەڵگەڕێتەوە. بەڵام شێخ بەو ڕێگایەدا ڕۆیشت کە پیاوانی کۆنگرەکە نەخشەیان بۆ کێشابوو. لە کفریەوە بۆ ناوچەی گەرمیان و لەوێشەوە بۆ سلێمانی و لە ڕێگەدا چاوی بە هەندێک سەرۆک و پیاوانی ناوداری کورد کەوت. جەماوەری سلێمانی بۆ پێشوازیکردن لە پێشەوایان خۆیان و ئامادەکردو ڕۆژنامەی بانگی کوردستان بەم بۆنەیەوە نووسیویەتی. کاتێک سەعد زەغڵولی پێشەوای میسریەکان بەڕەڵاکرا زۆر بە گەرمیەوە پێشوازیان کرد. شێخ مەحمودی پێشەوامان لە دیلیەتی گەڕایەوە موژدەی گەورەی پێ کە دوای تێکۆشانێکی دوور و درێژ وەدەستی هێنا، ئەم موژدەیەش سەربەخۆیی کوردستانی خۆشەویستە. شاعیرانمان قەسیدەی جوانیان بەم بۆنەیەوە دانابوو تا لە کاتی پێشوازیکردنی شێخدا بیخوێننەوە، لە داری کەلیش هەزاران ڕەشماڵ هەڵدرا بۆ حەسانەوەی ئەو میوانانەی لەتەک شێخدا دێن. کەژاوەکەی شێخ هێندە دڵگیر بوو بە وێنەی ڕۆژی جەژنی لێ هاتبوو، منداڵ و گەنج و ژن و پیاو و پەککەوتە ڕێگاکانیان گرتبوو. دڵخۆش و مەستی هیوای سەربەخۆیی و گەڕانەوەی پێشەوا بوون. من لەو کاتەدا مناڵ بووم، مۆڵەتم لە مامم وەرگرت بۆ ئەوەی بچم بۆ داریکەلی بۆ بینینی باوکم، سواری ئەسپێک بووم و لەتەک دایەنەکەمدا بەرەو داریکەلی کەوتینە ڕێ. کاتێک گەیشتینە سەر لوتکەی شاخی بەرانان، دایەنەکەم فیشەکێکی ئاگراوی تەقاند. دوای نیو سەعات لەلایەن سوپای کوردەوە ئابڵۆقە دراوین و وتیان. ڕاوێژکاری ئینگلیز بێ ئارامە، وا دەزانێت ئەمە ئیشی چەتە تورکەکانە، پێویستە لە بەردەم ڕاوێژکاردا ئامادە بن و زۆریش توڕەیە. کاسێتی چوارەم دیوی یەکەم لە لاپەڕە 87. ڕاوێژکاری ئینگلیز بێ ئارامە وادەزانێت ئەمە ئیشی چەتە تورکەکانە. پێویستە لە بەردەم ڕاوێژکاردا ئامادەبن و زۆریش توڕەیە. دوای نیوەشەو گەیشتینە داریکەلی داوام کرد بڕۆمە لای باوکم، وتیان دەبێت بڕۆیتە لای ڕاوێژکار دەیەوێت لەگەڵتا بدوێت. چوومە لای دەمانچەکەم دایێ بۆی دەرکەوت ئیشەکە منداڵانەیە و ئەوە ناهێنێت و هاتمە دەرێ. چوومە لای باوکم لە دەرگام دا و هاوارم کرد باوکە باوکە. دایکم نووساندمی بەخۆیەوە وتی باوکت هیلاکە و نووستووە. وتم. دەمەوێت چاوم پێی بکەوێت. بردمیە ژوورەوە باوکم بە ئاگا هات و خۆم هاویشتە باوشیەوە ئەویش خوڕ خوڕ فرمێسک بە چاوە گەورەکانیدا دەهاتە خوارەوە وتی سوپاس بۆ خوا جارێکی کەش کۆی کردینەوە و هاتمەوە ناوتان. ئەمجا وتی لەتیف مەگری پێبکەنە من زۆر دڵخۆشم بەم ڕۆژە پیرۆزە. کە بەرەبەیان باوکم بۆ بۆ نوێژکردن هەستا داوای کرد بەرچایی بۆ میوانەکان ئامادە بکرێت، ئەو ڕۆژەشمان بەسەر برد. لە ئێوارەدا چوار فڕۆکە هاتنە سەر داریکەلی، لەبەرئەوەی فڕۆکەخانە نەبوو نەیانتوانی بنیشنەوە و مستەفا پاشای یاموڵکی وتی، نوئێلی ڕاوێژکاری ئینگلیزە وادەزانێ تاکو ئێستاش کورد هەر لەگەڵ تورکدایە. دوای ئەوەی دڵنیامان کردن بروسکەمان بۆ فڕۆکەوانەکان کرد کە ئەفسەر و سەربازی تورک لێرە نین و کوردیش تورکی ناوێت ئەمجا ڕۆیشتن. پێشوازی کردنی شێخ مەحمود لە سلێمانی. دوای ئەوەی شێخ مەحمود لە کۆتایی مانگی ئەیلولی 1922 گەیشتە داریکەلی ماوەی هەفتەیەکی لێمایەوە ئەمجا هاتە سلێمانی. لەو کاتەدا خەڵکی سلێمانی لە ئاهەنگی پێشوازیکردنی شێخدا دەژیان. ڕۆژی هەژدەی ئەیلول خەڵکی سلێمانی بە گەورە و بچووک و ژن و منداڵەوە هاتبوونە دەرێ و لە نزیک شاخی بەرانانەوە وەستابوون بۆ پێشوازی پێشەوای بەوەفا و گەورە. قوتابیانی قوتابخانەکان بە کوڕ و کچەوە بەرگی ئاڵ و واڵایان لەبەر کردبوو، سروودی هەستبزوێنی کوردانەیان دەوت. شاعیر و سەرباز و خەتیب و عەشایەر هەر یەکە لای خۆیەوە دەوری خۆی دەبینی و. سوارانی کوردیش بە غارغار و بە غارغارێن و خەنجەربازی خۆشیان خستبووە دڵی جەماوەرەکەوە. ئافرەتە شۆخەکانی کوردستانیش بە درێژایی ڕێگەی قلیاسان و سلێمانی ڕێگاکەیان تەنی بوو. ئەو وەفدانەی لە کوردستانی ئێرانیشەوە هاتبوون لە پێشەوەی خەڵکەکەوە بۆ پێشوازی شێخ وەستابوون. پیاوانی ئاینی، شێخ و مەلا چاوەڕێی گەیشتنی کەژاوەکەیان دەکرد. کاتێک شێخ مەحموود گەیشت لە هەموو لایەکەوە کرا بە تەقەی تفەنگ و جەماوەر گۆرانیان بە سەلامەتی گەیشتنی سەرۆک و هێنانی مژدەی ڕزگاری و سەربەخۆیی کوردستان دەوت. وەفدەکان هەریەکە لە لای خۆیەوە پێخۆشحاڵی خۆی دەردەبڕی، پێشوازییەکی بێ وێنە لە شێخ و هاوڕێکانی کرا. دوای گەیشتنیان چوونە زیارەتی گڵکۆی کاک ئەحمەدی شێخ و پاشان لەتەک پیاوە ناودارەکاندا چوونە ماڵی شێخ مەحموود. دامەزراندنی وەزارەت و وتەی حوکمداری کوردستان پشت بەخوا. فەرمانی حوکمداری ژمارە یەک، هەژدەی سەفەری 1341، نۆی تشرینی یەکەمی 1922 لە مەملەکەتی سلێمانیدا نووسرا. لە مەحموودی کوڕی سەعیدەوە بۆ هەموو گەلی کورد. گەلی کوردی خۆشەویست داوای خۆشی و بەختیاری و ئازادیتان لە خوای گەورە دەکەم. بەداخەوە بڵاوی دەکەمەوە ماوەیەکە لەبەر هەندێ ڕووداوی ڕامیاری لێتان دوور کەوتبوومەوە و نەمتوانی لە خزمەت و تێکۆشانی ڕێگای ڕزگار بوونماندا بەردەوام بم. لەبەرئەوەی بەند کرابووم و دوورە وڵات بووم، بەڵام بەهۆی ئازایەتی و یارمەتی و ڕاستگۆیی ئێوە و بەرەکەتی خواوە گەڕامەوە ناوتان، گەیشتینە ئەم ڕۆژە سەرکەوتوانە. سەرکەوین بەسەر دوژمندا و ئازادی و سەربەخۆیی کوردستانیش لەگەڵ خۆمدا بێنمەوە. بۆ هەڵسوڕاندنی کاروباری دەوڵەت و پارێزگاری کردن لە سەربەخۆییمان هەوڵ دەدەم. دەبێت هەموو کاتێک بۆ بەدەستهێنانی بەختیاری گەل تێبکۆشن و درێژە بەم ڕۆژە خۆشە بدەن. ئەمەش بە توانای ئێوە دەکرێت و سەری گەلی پێ بەرز دەبێتەوە. گەلی کورد وەکو خێزانێک وایە دەبێ هەموو یەک بگرن و یەک قسە بن بۆ وەی مافی ڕەوامان دەستگیر بخەین. ئەو مافەی بە خوێن بە دەستمان هێنا دەبێت پارێزگاری لەم ئازایەتی و جوانمەردیە بکەین. گەلی خۆشەویستم بەختیاری گەلان بەندە بە یەکگرتنیانەوە. هەر گەلێک بە خوێن بەختیاری و مافی ڕەوای بەدەست بێنێ قەت بێ بەش نابێت و لە بەندێتی و کۆیلەتیدا نامێنێتەوە، گەلی خۆشەویستم موژدەدان دەدەمێ کە دەوڵەتە گەورە و هاوپەیمانەکان بڕیاریان داوە دان بە مافی کورد و هەموو گەلانی گێتیدا بنێن و خۆیان حوکمی خۆیان بکەن. براکانم پێش هەموو شتێک ئێمەی کوردی هاوزمان و هاوخوێن و هاوڕەگەز و یەک نیشتیمان بۆ بەدەستهێنانی مافی ڕەوامان قوربانیەکی زۆرمان دا تا گەیشتینە ئەم ئامانجە پیرۆزە، بەڵام ئێستاش مەرجی سەرەکی ئەوەیە هەموومان یەک دڵ و یەک زوبان و یەک لاشە بین. براکانم دڵنیاتان دەکەم بە یارمەتی خوا و ئێوە هیچ هێزێک لە دونیادا نیە بەسەرماندا زاڵ بێت و وڵاتمان داگیر بکا. من تا دوا تنۆکی خوێنی خۆم و منداڵەکانم و هەروەها ماڵ و سامانیشم لە پێناوی بەختیاری ئێوەدا بەخت دەکەم. زۆر قوربانیم دا و بەردەوامیش دەیدەم لە پێناو هەمووتاندا و بە تەمای ئازایەتی و ڕاستگۆیی و شەهامەتتانم و سەرکەوتنیش لە خواوەیە. حوکمداری کوردستان مەحمود. فەرمانی حوکمداری ژمارە دوو ڕۆژی نۆزدەی سەفەری 1341 ی دەی تشرینی یەکەمی 1922 لە مەملەکەتی سلێمانیدا نووسرا. بۆ تەشکیلاتی حکوومەتی کوردستان نەزم و تایینی ئەم زاتانە لە قابینەی حکوومەتدا موناسیب دی. یەکەم، شێخ قادری شێخ سەعید سوپاسالار، شێخ مەحموود غەریب ڕەئیسی داخلیە، عەبدولکەریمی عەلەکە ڕەئیسی مالیە، میر لیوا مستەفا پاشای ئاموڵکی ڕەئیسی مەعاریف، شێخ عەلی ئەفەندی قەرەداغی ڕەئیسی شەرع و عەدل، ئەحمەد بەگی فەتاح بەگ ڕەئیسی گومرک، سەید ئەحمەدی بەرزنجی ڕەئیسی ئەمنی عام، میر لیوا سدیق قادری پاشا کوردستان، واتە میر لیوا سدیق قادری پاشا موفەتیشی گشتی حکوومەتی کوردستان، محەمەد ئاغای عەبدوڕەحمان ئاغا ڕەئیسی نافیعە. هەر کەسە مەقام و وەزیفەی خۆیم پێ سپاردن و داوا دەکەم کە لە ئێستاوە دەست بە ئیش بکەن، سەرکەوتنیش هەر لە خواوەیە. وتاری ملوکانە. ئەمە ئەو وتارەیە کە شێخ مەحموود مەلیکی کوردستان دای لە کۆبوونەوەی ئەنجوومەنی وەزیران و ئەنجوومەنی نیشتیمانی گەلی دوای بانگی سەربەخۆیی کوردستان. براکانم لەم ڕۆژە پیرۆزەدا بەردی بناغەی حکوومەتی کوردستانمان دانا و وەزیرەکانیش ئیشوکاری خۆیان بە باشی دەبینن و بانکی سەربەخۆیی گەلی کوردیش یا بانگی سەربەخۆیی گەلی کوردیش بە جیهاندا بڵاو بۆوە. ئێمە بە هۆی دەست و بازووی ئێوەوە توانیمان بگەینە ئەم ڕۆژە. من لە منداڵیمەوە بیرم لە سەربەخۆیی ئەم گەلە کردۆتەوە، وا دروست بووم گەل و نیشتیمانەکەم خۆش بوێت. پێویستە چاک بزانن باشترین ڕۆڵەمان لە هەزاران ساڵ لەمەوبەرەوە کردۆتە قۆچی قوربانی. هەر لەبەرئەوەی بگەینە ئەو ئامانجە بەرزەی کە بۆی تێکۆشاوین. ئەویش سەربەخۆیی کوردستانە، ڕۆحی ئەوانیش لەم ڕۆژەدا لە ئاسوودەگیدا دەژین. لە بیرمە کاتێک لەتەک باوکمدا چووم بۆ ئستەنبوڵ بۆ بینینی سوڵتان عەبدولحەمید سەیرم کرد ژیانی ئێمە و ئەوان زۆر جیاوازە لە باوکم پرسی ئەم جیاوازیە بۆ؟ بۆچی ژیانی ئەم گەلە لە ژیانی کورد ناچێت؟ باوکم وەڵامی دامەوە وتی ئەوان بۆ خۆیان دەژین و ئێمەش بۆ ئەوان. لەو کاتەوە من بیر لە حاڵی خۆمان دەکەمەوە و بۆم دەرکەوت تورک ئاینی ئیسلامیان کردە کوتەکی دەستیان بۆ یەخسیرکردنی ئێمە. منیش بە ڕوویاندا ئاژاوەم نایەوە تا سلێمانی وای لێهات بووە کوورەی ئاگر. بەڵام ئەوان لە ئێمە بەهێزتر بوون، ناچار بووم خۆم لە قەڵای مەریوان بشارمەوە و لەوێ لە نێوان برا کوردەکانی ئێراندا ژیام. لە ڕاستیدا لە لایەن حکوومەت و گەلی ئێرانەوە زۆر خزمەت کرام و لەوێشدا ئەرکی سەرشانم جێبەجێ کرد و تێمگەیاندن پێویستە بزانن چۆن بژین و بۆ کێ تێبکۆشین. بۆم ڕوون کردنەوە کە دەبێت بە زمانی کوردی بخوێنن و بنووسین بۆ ئەوەی زوبانەکەمان بگاتە پلەی زوبانە زیندووەکانی جیهان. تورک ویستی سوودم لێ وەرگرێت، چونکە پێویستی بە من بوو. هەروەکو چۆن ئینگلیزی دۆستی تازەمان پێویستیان بە منە، منیان زۆر بە ڕێزەوە ناردەوە بۆ وڵاتەکەم، هاتنەوەی منیش بۆ ئەوە بوو بتوانم پشتگیریتان بکەم و ڕێگەیەک بدۆزینەوە تا بگەینە ئەو هیوایەی بۆی تێدەکۆشین. زۆر لە گەنجەکانمان بوونە قوربانی ئاگری یەکەمین جەنگی جیهانی و منیشیان فریودا بە ناوی ڕزگارکردنی ڕۆڵە کوردەکانەوە بۆ ئەوەی بتوانم یارمەتیان بدەم، بە ناوی پاراستنی نیشتیمانەوە لەگەڵ سوپاکەمدا ڕۆیشتم بۆ شەڕی ڕووس. لەوێشدا پێش هەموو شتێک هەر بیرم لە گەلەکەم دەکردەوە، ڕووسەکان پەیمانیان دامێ یارمەتیم بدەن، بەڵام شۆڕشی ناوخۆ ڕێگەی نەدان. زۆر لە گەنجەکانمان بوونە سوتەمەنی شەڕ بۆ بەرژەوەندی بێگانە، زۆریش بەهۆی نەخۆشی و برسێتیەوە مردن و بەڵام لەگەڵ ئەوەشدا هەر یارمەتی تورکمان دەدا. بەپێی ئەو پەیمانەی لە نێوانماندا هەبوو کەچی سەرباری ئەم چاکانەمان فەرمانی خنکاندنیان بەسەرما دا. بەڵام بەهۆی عەلی ئیحسان پاشاوە لە پەتی سێدارە ڕزگارم بوو. پێویستە سوپاسی بکەم گەرچی پەتی سێدارە نامترسێنێت. هەموو کاتێک داوای ئازادی گەلەکەم دەکەم و ئامادەم ژیانی خۆم لە ڕێگەی گەلەکەمدا بکەمە قوربانی. ئەمجا بە فەرمانی تورک کرامە سەرکردەی گشتی سوپا. لەو کاتەدا کە زانیم ئینگلیزەکان لە کنگریان و توزخورماتوون، کاتیش لەبار بوو پەیوەندی نهێنیم پێوە کردن و داوای یارمەتیم لێ کردن بۆ ئەوەی لە ژێردەستەیی تورک ڕزگارمان بێت. من ئینگلیزم باش دەناسی بە هیوای یارمەتیدانێکی پاک دەستی یارمەتیم بۆ درێژ کردن، بەڵام تا ئەو کاتانەش قسەی دڵیان و کردەوەیانم نەدەزانی. بەم شێوەیە بەبێ ئەوەی تنۆکێک خوێن بڕژێت ڕێگام دان بێنە کوردستان وەکو ڕزگارکەرێک نەک داگیرکەر. لە ڕاستیدا ئێمە لەو کاتەدا بەهێز بووین و دەمانتوانی بەرگری لە خۆمان بکەین، تەنانەت هێرشیش بەرینە سەر دوژمن. بەڵام پەیمانیان داینێ مافی خۆمانمان بدەنێ، بێشەرمانە بە چەشنی هاوڕێیەک هاتن، بەڵام وردە وردە لە پەیمانەکانیان پاشگەز بوونەوە و لە هەموو ناوچەکانی کوردستاندا خۆیان کۆکردەوە و گەلێک گەل و ڕەگەز و تیرەی جیاجیایان هێنایە کوردستان و کردیانن بە موچەخۆری میری و لە وەزیفەی گرنگدا دایان نان و منەوەرانی ئێمەش دەسوڕانەوە و سەیریان دەکردن. ئەو هیوایەی پێیانمان هەبوو بەرەو نەمان چوو، چونکە ئینگلیز وەکو داگیرکەرێک لەگەڵماندا مامەڵەیان دەکرد، وەکو بە زۆر خاکەکەمانیان گرتبێت. ئاوا بوو، دەبوایە ئێمەش کۆیلەیان بووینایە، جارێکی دی پەنامان بردە بەر چەک و بەرامبەریان جەنگاین و ئاڵای شۆڕشمان بەرامبەر کۆیلەتی نوێ هەڵگرت. شەڕ لە نێوانماندا ئەوەندە گەرم بوو، خەنجەری کوردی بەرامبەر قەمەی ئینگلیزی وەستایەوە و بەم جۆرە تا لە مەیدانی جەنگدا بریندار کرام و دەستگیریان کردم و حوکمی خنکاندنیان بەسەردا دام. دوایی بە دە ساڵ بەندی و دوورخستنەوەیان گۆڕی. هیوادارم ئەو لەخۆبوردنەم و فیداکاری. فیداکارییەم لە ڕێگەی گەلەکەمدا و ساڵانی بەندێتیم کە هەرچۆنێک بێ بەسەرم برد، ببنە یادگارێک بۆ ڕۆڵەکانی گەلەکەم و شانازی پێوە بکەن و منیش لە داواکاری خۆم هەرگیز ناگەڕێمەوە بەهۆی تێکۆشانی مەردانەتانەوە. دوای سێ ساڵ ئاوارەیی و گرتن و دەربەدەری گەڕامەوە ناوتان و بوومە مەلیکی کوردستان لەتەک خۆشمدا هەواڵی ڕۆژێکی نوێم بۆ هێنان ئەویش بەرەبەیانی ڕزگاربوونی گەلی کوردە. براکانم بۆوەی بە هیوامان بکەین بگەین کە ڕزگاربوون و سەربەخۆییە داوا دەکەم یەکگرن، بە یەکگرتن تاریکی دەڕەوێتەوە و دەبێتە ڕووناککەرەوەی ڕێگەی تێکۆشان. ئیتر خواتان لەگەڵ. پشت بە خوا فەرمانی حوکمداری ژمارە سێ ڕۆژی 24 ی سەفەری 1341 پانزەی تشرینی یەکەمی 1922. 22. لە پایتەختی حکوومەتی کوردستان لە سلێمانی نووسرا، ئیرادەم کرد بە ئیفای مەوادی ئاتیە. یەکەم بالعموم ڕوئەسا هەفتەی دوو ڕۆژ، دوو شەنبە و پێنجشەنبە، پاش نیوەڕۆ سەعات لە هەشتەوە تا سەعات دە ئەبێ لە دایەرەی خسووسی خۆمدا ئیجتیماع بکەن بۆ عەرز و حەلی مەسائیلی موهیممە و ئومووری حکوومەت. دوو لە ئەحواڵی فوق العادەدا، عند الحاجت، هەر ڕەئیسێ و لە هەر وەقتێکا حەقی مولاقاتی لەگەڵ مندا هەیە. سێیەم، بالعموم، ڕوئەسا لە خسوسات ئایینەوە ئەبێ تەرتیبات و تەنزیماتی دایەرەکانی خۆیان بە خێرایی ئیجرا بکەن. ئەلیف، مونتەزەم وەکو ماکینە دەوام کردن لەسەر وەزیفە. بێ. حەرەکەت کردن لە هەر جیهەتێکەوە بە موافیق پرۆگرامێک مولتەزەم بێ کە ڕەئیس دایەرە تەرتیبی کردبێ. جیم تەنسیقات بە موافقی ئەحواڵ واریداتی مەملەکەتەکە. دال لە هەر دایەرەیەکا ئیلغای وەزیفەی معاونیەتی. هاء تەرجیحەن ئیستیخدام کردن ئەربابی سەداقەت، عیفەت و ئیستیقامەت لە پاش تەرتیب و تەشکیلی ئەم نەوعە ئیجرائاتانە ئەبێ جەداویل و ئەوراق تەقدیم بکرێ. چوارەم بە ئینتیخاب و تەرتیب عموم ڕوئەسا ئەبێ بۆ هەموو دایەرەیەک تەرتیباتی ئانیە ئیجرا و بە عەهد بە عدە و عەرزی تەسدیق بکەن و لە پاش تەسدیق ئیعلان بکرێ وەکوو قانوون. ئەلیف، بۆ عمومی دایەرەکانی مولکیە و عەسکەریە قادرۆکە نامەیەکی مونتەزەم و موفەسەل. بێ، دروستکردنی لیستەیەکی مەعاشاتی عمومیە کە لە نەفەرەوە هەتا نازر هەموو ڕوتبە و وەزیفەکانی عەسکەریە و موڵکیەی حاوی بێ و موجەبی قادرۆکە بکرێ. جیم لە هەردوو جیهەتەکەوە ئەحواڵ و واریدات و لیاقەتی مەملەکەتەکە ئەساسی ئیعتیبار بکرێ. پێنج، تەقسیمی وەزیفەکان و دەرەجەی سەڵاحیەت مەقاماتی عالیەی حکوومەت بروجە ئاتی ئانی نووسراوە. ئەلیف ڕیاسەتی ڕوئەسا حەقی نەزارەتی بەسەر عمومی ڕوئەساوە هەیە و ڕوئەسا لە هەر ئەمرێکی موهیمەدا مەجبوری ئیستیشارەی ئەون، ڕیاسەتی مەجلسی ڕوئەسا بە خۆی عائیدە. بێ. سوپاسالار بیلعموم مەسائیلی حەربیە و عەسکەریەکان و ڕاجعی ئەو مەقامەیە. جیم. ڕیاسەتی داخیلە بیلعموم موتەسەڕیف و قائیمقام و مودیری موتەسەڕیفیەتی مەرکەز بەلەدیە و تاپۆ لە ژێر سەڵاحیەتی ئەم دایەرەدایە و موەقەتەن دایەرەی سەحیە کە عیبارەتە لە خەستەخانە. دال، ڕیاسەتی مەعاریف بیلجوملە ئوموری مەعاریف و هەرچی تەرتیباتێ کە ئیجاب بکا لەم خسوسەوە ڕاجیع بە ڕیاسەتی مەعاریفە. هێ، ڕیاسەتی نافعە، طروق و مەعابر، پۆستە و تەلەگراف، موهەندیسخانە و ئەعمالاتخانە، ئورمان و زەراعەت، ڕاجیع بە ڕیاسەتی نافعەیە. واو، ڕیاسەتی شەرعیە و عەدلیە بیلجوملە مەحاکمی شەرعیە و عەدلیە و مەحاکمی سوڵح و مەحاکمی مونفەریدە، ئیستیناف و تەمیز دایرەی ئەوقاف بە غەیری وەقف، ئیتعامی مەساکین ڕاجعی ئەو ڕیاسەتەیە. زای، ڕیاسەتی ئەمنیەتی عمومیە، موحافەزەی داخیل، دایەرەکانی پۆلیس و ژاندرمە و دایەرەکانی ئیستیتڵاعات یانی مەرکەز و مولحەقاتی حکومەتی و کوردستان عایدی ئەم ڕیاسەتەیە. جیم موفەتیشی عمومی حکوومەت لەسەر بیل جوملە دایەرەکان و مەقاماتی حکوومەتدا مانگی دەفعەیەک حەقی تەفتیش و لە ئەم خسووسەوە سەڵاحییەتی پێ بەخشکراوە و بە پێی پێویست بە ئیرادەی عالیە لە هەر وەختێکدا حەقی تەفتیشی هەیە. طاء. ڕیاسەتی مالیە تێکڕا ئوموری مالیەی حکوومەت و خەزێنە ڕاجع بە ڕیاسەتی مالیەیە. شەشەم، لە پاش بڵاوکردنەوە و تەعمیمی ئەم ئیرادەنامەیە هەرچی ئوسوڵ و تەرتیبات کە لە سابیقەوە مەرعی ئیجرا بووە بەتاڵە. حەوتەم، تێکڕا مووچەخۆرەکان لە نەفەرەوە تا نازر ئەبێ لە هەر جیهەتێکەوە بە قەدەر زەڕڕەیە تەممەڵی و دواکەوتن لە وەزیفەی خۆیان نەهێنن و کەمترین خەتایەک و موسامەحەیەک وە یاخود بێ قانونیەک لە هەر کەسێکەوە دەرکەوتبوو یاخود دەرک بکرێ بێ جیاوازی توشی جەزای گرانی ئەکەم. عبرە للعالمین ئەنواعی موجازاتی شەیدیە لە حەقیا ئیجرا ئەکەم. هەشتەم هەر مەئمورێ بێ جیاوازی پلەوپایە ئەبێ خۆیان بە خزمەتکاری میللەت بزانن و لەگەڵ هەر فەردێکی میللەتدا ئەبێ بە حیلم و موسالیمەت و نەزاکەت موعامەلە بکەن و ئەدنا دڵشکێنێک غەیری قانوون وەجبی عقوبات ئەبێ و هەر نەوعە خزمەت و مولایمەتی بۆ جەلب و بۆ جەلب و تەتبیبی خاتری ئەفراتی میللەت ئیجرا بکرێ فەقەت تکراری ئێقاز ئەکەم کە لە قانوون بەدەر نەبێ. حوکمداری کوردستان مەحموود. پشت بە خوا فەرمانی حوکمداری ژمارە چوار سی سەفەری 1341 21 ی تشرینی یەکەمی 1922 لە پایتەختی حکوومەتی کوردستان لە سلێمانیدا نووسرا. ئیرادەم کرد مستەفا بەگی عەبدوڵڵا عوسمان پاشا بە تەعیین کردنی بۆ مودیرییەت فەوق العادە بە مانگی 300 ڕوپیە بۆ ناحیەی پێنجوێن لەبەر وەرگرتنی تەعلیمات و ئەوامیر لازمە بە خێرایی ئەبێ موراجعەت بە ڕیاسەتی داخلیە بکرێ. حوکمداری کوردستان مەحمود. حەزرەتی حوکمدار مەعاریف پەروەر لە ژێر ئەم ناو و نیشانەدا ڕۆژنامەی بانگی کوردستان لە ژمارە سیانزەی ڕۆژی سێی تشرینی دووەمی 1922 دا نووسینێکی بڵاوکردەوە تیایدا دەڵێ. لە ئەو ڕۆژەوە کە حەزرەتی حوکمداری کوردستان تەشریفی موبارەکی هێناوەتە سلێمانی، شەو و ڕۆژ بۆ ئاسایشی ناوخۆ و ئەمن و ئیسراحەتی ئەهالی سەعی فەرمووە. قەت لە هەموو شت زیاتر، چونکە کوردستان پێویستی بە مەعاریفە و تا ئێستا لە ڕاستیدا لە موحیتی سلێمانیدا مەکتەبێکی موافیق و تەشکیلاتێکی موناسیب نەبووە و لە ئوسوڵی تەدریسدا تا ئێستاش کەس لێپرسراو نەکراوە. حەزرەتی حوکمدار وەک بۆ دایەرەکانی تر ئیرادەی فەرموو بوو، بۆ مەعاریفیش تەشکیلاتێکی چاک و خێرای ئیرادە کردبوو. لەسەر ئەمە لە تەرەفی ڕیاسەتی مەعاریفی کوردستانەوە لە سلێمانیدا لە ژێر ئیدارەی مودیر ڕەفیق حلمی ئەفەندی کە لە ڕاستیا لە گەنجە زیرەکەکانی نیشتیمانە مەکتەبێکی ئەعدادی حەوت پۆلی سێ پۆلی ڕوشدیەیە، بە ناوی موبارەکی حەزرەتی حوکمداریانی ئەعدادی مەحموودی و مەکتەبی ڕوشدیەیەکی جوێ بە ناوی جەنابی سوپاسالار شێخ عەبدولقادرەفەندیەوە یانی ڕوشدیەی قادریە و دوو مەکتەبی سەرەتایی بە ناوی مەخدوماتی حەزرەتی حوکمدارەوە ڕەئوفیە و لەتیفیە تەشکیل و بەو جۆرەش بوو. ناونرانیان موساعیدە فەرمووڕا. لە ڕاستیدا ئیرادە و هیممەت عالیە بۆ گشت کوردستان موجەبی شوکرانە و ئیمتینانە و هۆی ئەم تەشکیلاتە موستەحسەنەوە لە تەرەف هەموو مامۆستاکانی مەکتەبەکان مەزبەتەیەک تەشەکور و دوعا بۆ حەزرەتی حوکمدار کە نێراوە بۆ ئیدارەی بانگی کوردستان عەینەن ئاوا لە ژێرەوە دەرج کرا و بانگی کوردستان بە زبانی سەداقەت عەرزی تەشەکوراتی لە خزمەت حەزرەتی حوکمداری مەعاریف پەروەردەکە. سورەتی مەزبەتە بۆ مەقامی سامی ڕیاسەتی مەعاریف تەقدیم بە واسطەی تەسدیقی تەشکیلاتی تازەی مەعاریفەوە هەستێکی بەرزی کە حەزرەتی حوکمدار دامە شەوکەته دەرحەق بە مەکاتب لوتفەن و تەنزیلەن ئیبرازی فەرمووە حەقیقەت لە سەروو هەموو حسێکی بەرزە. ئیمڕۆ لە سایەی ئیرادە و فەرمانی حەزرەتی حوکمدارەوە تەشکیلاتی مەکاتیب موافقی ئوسوڵ و نیزام مەعاریف جێگایان جێگایان تازە و تەرتیباتی تازە سزاوار تەقدیرە. بیلخازمە بیلخاسمە هەڵبژاردنی ڕەفیق حلمی ئەفەندی کە لە ئیقتیدا و کە لە ئیقتیدار و فەعالیەت وەتەنپەروەریدا مەعلوومی هەموو میللەتی کوردە، موجەبی تەقدیرە شوکران کافەی هەیئەتی تەعلیمەیە. لە سایەی غیرەتی مودیری ناوبراوەوە لە زەرفی ئەم چەند ڕۆژەدا لە مەکتەب بە نیزام و ئینتیزام تەحسیل و تەربیە بە فەعالیەت و فیداکارییەکی تام ئیبراز دەکرێ. بە گشتی ناوبراو ڕازی لە مودیریەتی خۆشحاڵین، ئیقتیدای مەعلوومی هەموو لایەکمانە. بیناء علیه بە واسطەی مەقامی سامییەوە بۆ خاکپای حەزرەتی حوکمداری گەورە ڕەفعی تەشەکوراتی ناچیزانە دەکەین ئەفەندم. معلمی ئەعدادی مەحموودی ساڵح ڕەفعەت. معلمی ئەعدادی مەحموودی محەمەد ڕەمزی. معلمی ئەوەڵی ئیبتیداییەی ڕەئوفیە سەعید عاکف. کەزا سەعید سدقی. کەزا سەعید ئەدیب. کەزا عەبدولعەزیز عوسمان. معلم ئەوەڵی ئیبتیدائیەی لەتیفیە ئەحمەد حەمدی. کەزا زێوەر. کەزا محەمەد زوهدی. کەزا عەبدولعەزیز. دوای ئەم مەزبەدە و سوپاسنامانە، خوێندن و خوێندەواری بووە وێردی سەرزاری خەڵکی. باوک گوێی لە کوڕەکەی دەگرت، سرووتی ئەسپبزوێنی میللەتی بۆ دەوت و کە مامۆستایان زێوەر و ڕەفیق حلمی و شێخ نووری دایاندەنا. هەرچەندە من لەو کاتەدا مناڵ بووم، بەڵام دەمبینی خەڵکەکە گوێیان لەم سروودانە دەگرت و بۆشی دەگریان. جارێکیان وتم بۆ دەگرین وتیان گریانی خۆشییە و لە دایکبوونی ئەو ڕۆژەیە کە باشترین ڕۆڵەمان بۆ کردە کۆچی قوربانی. چۆن نەگرین حکومەت لە خۆمانە و بۆ خۆمانە، کوردستانی خۆشەویستیش سەربەخۆ و ئازادە. نامەی ڕاوێژکاری سیاسی کوردستان ماژۆر نوئێل لە بەغداوە بۆ حاکمی گشتی کوردستان دوای وتوێژکردنی لەگەڵ مەلیکی عێراق و باوەڕپێکراوی سامی بەریتانیدا. پایەبەرز حاکمی گشتی کوردستان شێخ مەحمودی بەڕێز، دوای پێشکەشکردنی وەفای هاوڕێیەتیمان، ماوەیەکە دەمەوێت لەبارەی ئەو وتووێژەی کە بۆی چوومە بەغدا هەواڵتان پێ بگەیەنم، بەڵام لەبەرئەوەی نەگەیشتینە دوا بڕیار و قسەش تەواو نەبوو، بۆیە نامەکەم دواکەوت. بەڵام لە ماوەی ئەم سێ ڕۆژەدا ئەوەی بۆی تێدەکۆشا دەستم کەوت. بە پێویستم زانی هەواڵتان پێ بگەیەنم، کاتێک گەیشتمە بەغا بە گورجی پەیوەندیم بە مندومی بە مەندوبی سامیەوە کرد و بۆی باس کردم کە ئێستا ناتوانین مەوزوعی سەربەخۆیی کوردستان کۆتایی پێ بێنین ئەگەر مەلیک فەیسەڵ و حکوومەتی عێراق ڕازی نەبن. بۆ ئەمە بە شێوەیەکی نهێنی پەیوەندیم بە مەلیک فەیسەڵەوە کرد و گەیشتینە پەیمانێک بەم زووانە بە ئاشکرا بڵاو دەبێتەوە. ناوەڕۆکی ئەمەش ئەوەیە کە کوردی عێراق بۆی هەیە حکوومەتێکی سەربەخۆی کوردی لە چوارچێوەی سنووری عێراقدا دابمەزرێنێت. منیش دڵنیام ئێوەش لەگەڵماندا یەک دەگرنەوە و ئەم دانپیانانە و بڵاوکردنەوەی بەم شێوەیە مژدەیەکی گەورەیە بۆ دواڕۆژی کوردستان. هەروەها خاوەن شکۆ لە بارەی دانانی سنووریشەوە وتی، ئەگەر کوردەکان تەماعی سەربەخۆیی تەواویان هەیە، هەندێک ناوچە هەیە پەیوەندی بە ژیانی کۆمەڵایەتی و ئابووری عەرەبەوە هەیە. پێویستە لە سنووری عێراقدا بمێننەوە. ئەگەر کوردەکان ئارەزوو دەکەن و دەیانەوێ پەیوەندیان بە حکوومەتی عێراقەوە هەبێ، دەتوانن داوای ئەو ناوچانەش بکەن کە حەزی پێ دەکەن. هەروەکوو ئاشکرایە لاتان وتووێژکردنی ئەم یاسایانە یا عەفوەن ئەم باسانە پێویست بەوە دەکا نومایندەی ڕەسمی کورد لێرە هەبێت و لەگەڵ حکوومەتی عێراقدا بکەوێتە گفتوگۆوە. چارەنووسی کوردستان گەیشتە ئەم قۆناغە هەر وەکو بۆم باس کردیت. داوای خۆشی و سەرکەوتنت بۆ دەکەم. نوئێل پانزەی یانزەی 1922. هاتنی سەرۆکەکانی کورد لە کوردستانی ڕۆژهەڵاتەوە بۆ پێشکەشکردنی پیرۆزبایی بە بۆنەی دامەزراندنی حکوومەتی کوردستانی خوارووەوە. لەمەوبەر باسی هاوڕێی خۆشەویستی شێخ مەحموود، مەحموود خانی هەورامی، ناسراو بە مەحموود خانی دزڵیمان کرد، کە یەکێک بوو لە ڕۆڵە ئازا و ناودارەکانی کورد و ئەوەی هەیبوو لە ڕێی سەربەخۆیی کورد و کوردستاندا بەخشی. ئەم ڕۆڵە ئازایە لەگەڵ ژمارەیەکی کەدا کە لە نێوانیاندا میر مەحموود خانی کانیسانان و نوێنەری سەقز و بۆکان و کرماشان بۆ پیرۆزبایی کردن لە حوکمداری کوردستان. شێخ مەحموود بە بۆنەی سەربەخۆیی کوردستان و دامەزراندنی حکوومەتەکەی هاتنە سلێمانی و بوونە میوانی شێخ مەحموود. شێخ لە ماڵی خۆیدا میوانداری کردن و ڕێزی گرتن. هەر لەم کاتەشدا بوو شۆڕشەکەی سمایل خانی شکۆ دژ بە حکوومەتی ئێران بەوەی هەندێک لە پیاوانی تاوانباری عەشرەتی شوکاکەوە دووچاری نالەباری و شکستی هاتبوو. بەم هۆیەوە سمایل خان و سەید تاها بەرەو کوردستانی عێڕاق هەڵهاتن و گەیشتنە هەولێر. لەوێوە پەیوەندییان بە شێخ مەحموودەوە کرد و ئەم برووسکەیەیان لە ڕۆژی چواردەی کانوونی یەکەمی 1922 دا بۆ نارد. برووسکە، لە هەولێرەوە. سلێمانی، حاکمی کوردستان. گەورەم! ئەمڕۆ هەموو کاروبارێکی کورد بە دەست تۆوەیە. وامان بە بارزانی دەست نەدەینە هیچ کارێک بێ پرسی تۆ. تکام وایە دڵت بۆ ئێمەی لێقەوماویش بسووتێت و بۆ ڕزگارکردنی کوردستانی گەورە یارمەتیمان بدەیت. سمکۆ دڵسۆزت. کاسێتی چوارەم دیوی دووەم لە لاپەڕە 102. وەڵامی بروسکە لە شێخ مەحموودەوە بۆ سمکۆ. بۆ قارەمانی کوردستان سمایل خانی سمکۆ هەولێر. ئێوە دەزانن بۆ بەدەستهێنانی مافی نەتەوایەتیمان گەلێک چەرمەسەری و ناخۆشی هاتە ڕێگەم. ئەمڕۆ کە لە خۆشیدا دەمبینن، ئەوەی لە توانادا بێ درێغی ناکەم بۆ یارمەتیدانتان. بەڵام ئەگەر بمانەوێ کارێکی تازە دەست بدەینێ و بە بێ پاڵپشتێک ئەوا گەلەکەمان دەخەینە ناڕەحەتییەوە و هەتاکو ئێستاش بە شێوەیەکی ڕەسمی بەیانی سەربەخۆیی کوردستانیان دەرنەکردووە. تاکو بتوانین بەرهەڵستی دەوڵەتە دراوسێکانمان بکەین، لەگەڵ ئەوەشدا چەند جارێک هەڵخەڵەتاین، بەڵام لە داواکردنی مافمان دەست هەڵناگرم. وا سێ مانگ بەسەر ئەو پەیمانەی حکوومەتی بەریتانیادا دابووی دەربارەی مەسەلەی کورد ڕابورد، تاکو ئێستا هیچ بەندێکی جێبەجێ نەکراوە تا بۆ گەلەکەمانی بڵاو بکەینەوە. لەبەرئەوە من ئامادەم بۆ جاری دووەم لە پێناوی حەقدا شەڕ بکەمەوە. ناشمەوێ خوێنی گەلەکەم هەروا بەفیڕۆ بڕوات. ئەگەر توانیمان مافی ڕەوامان بەدەست بخەین، ئەوا لە دوژمنەکانمان دوور دەکەوینەوە و لە سەر فەرمانەکانی دەوڵەتی بەریتانیاش لە سنووری یاسادا جێبەجێ دەکەین. ئەگەر دەتانەوێت لەسەر باسەکە زیاتر بڕۆین، ئەوا دەتوانن بێنە سلێمانی و چاوتان پێمان بکەوێت. مەحموود، سلێمانی، 14 ی کانوونی یەکەمی 1922. بروسکەیەکی دی لە سمکۆوە سلێمانی حاکمی کوردستان. من وا ئەبینم جگە لە ئینگلیز کەس مافمان ناداتێ. شتێکی سروشتی ئەوانیش چاوەڕێی پاداشت بکەن. ئەگەر بەڕێزتان بە باشی بزانی من ئامادەم بێ خوێن ڕشتن مافمان وەرگرین. باشتریشە دوژمن لە خاکماندا دەربکەین و داوای یارمەتیش لە عەرەب و ئینگلیز بکەین. سمکۆ دڵسۆزت. وەڵام. لە مەلیکی کوردستانەوە بۆ قارەمانی کوردستان سمایل خانی سمکۆ هەولێر. هەموو بەدەستهێنانێک سوپاسی دەوێت، بەڵام خۆ بە کوشتدان لە ڕێی بێگانەدا بە خۆڕایی دەڕوات. من لەگەڵتام جگە لە ئینگلیزەکان کەس مافمان ناداتێ و هەر خۆیشیان هاتنە پێشەوە و بڵاویان کردەوە کە مافمان دەدەنێ. لەگەڵتام ئەوەی کۆسپ بخاتە ڕێمان بۆ بەدەستهێنانی مافمان پێویستە بەرهەڵستی بکەین. ئەگەر ئەوان ئامادەن مافمان بدەنێ، منیش ئامادەم بۆ پاداشت دانەوەیان. تاکو ئێستا نازانم کێ دوژمنمانە و ئەو دەوڵەتە کامەیە کە مافمان دەداتێ. یان لەگەڵ کێ بین مافی لێ وەرگرین یان بۆچی دەبێت شەڕ بکەین. بۆ ئەوەی زیاتر خوێن نەڕژێت و دوژمنایەتی لەگەڵ کەسدا نەکەین، وای بە باش دەزانم ئێستا هەروا بمێنێتەوە. مەحموود. بروسکەیەکی دی لە سەید تاهاوە بۆ مەلیکی کوردستان. پێ خۆشحاڵم بمخەنە ژێر سێبەرتانەوە. سمایل خانی سمکۆش ئاگاداری هەموو شتێکە گەورەم. سەید تاها. بروسکەی دی لە مەلیکی کوردستانەوە بۆ برام سەید تاها. سوپاسی ئەم برایەتیە ڕاستیەت دەکەم. هەروەکو وەڵامی سمکۆشم دایەوە دووبارەی دەکەمەوە من کوردم و بۆ کورد دەژیم. پێ خۆشحاڵم ژیانی خۆم لە ڕێی فەردێکی ئەم گەلە بە شەرەفەدا بەخت بکەم. مەحمود. لە پشت ئەم بروسکانەوە. ئەو کاتەی سمکۆ و سەید تاها گەیشتنە هەولێر، ساردی لە نێوان شێخ مەحموود و ئینگلیزدا پەیدا بووبوو. ئەم ساردییەش بەهۆی هاتنی ئۆزدەمیر و هەندێ لە سوپای تورک بوو بۆ ناوچەی ڕەواندوز و کە ئاژاوە و پشێوی نانەوە بوو بە ڕووی ئینگلیزدا. ئینگلیز دەیویست شێخ مەحموود تورک لە ناوچەکەدا دەربکا. شێخیش داوای دەکرد بە شێوەیەکی ڕەسمی دان بە مافی کورد و سەربەخۆیی کوردستاندا بنێن و خاکی کوردستانیش لە ژێر دەستی حکوومەتی کورددا بێت. دوای ئەمە ئەمجا شێخ شەڕ لەگەڵ تورکدا دەکات و لە ناوچەکە دەریان دەکات و پەیوەندیشی لەگەڵ حکومەتی بەریتانیا بۆ دۆخی جارانی دەگەڕێتەوە. کاتێک ئەم دوو سەرۆکە دەرکەوتووە گەیشتنە هەولێر، ئینگلیز ڕاستەوخۆ پەیوەندی پێوە کردن، نیازیان وابوو ئەوەی شێخ مەحمود بۆیانی جێبەجێ ناکات بەمانی مەیسەر بکەن. بەڵام ئەمان بڕیاریاندا داخوازیەکەی ئینگلیز جێبەجێ نەکەن ئەگەر ڕای شێخ لە مەسەلەکەدا وەرنەگرن. وا دیارە ئینگلیز ئاگاداری هەموو کاروبارێک بووبێ، ئەگەر وا نەبێ چۆن بە ئاشکرا ئەم بروسکە نهێنیانە ئاڵوگۆڕی پێ دەکرا؟ بەم بۆنەیەوە حاکمی گشتی کوردستان شێخ مەحموود داوای لە سمایل خانی سمکۆ کرد دیدەنی سلێمانی بکا. هەیئەتێکی پێشوازیکردنی بە سەرۆکایەتی تایەر ئەفەندی سەرۆکی دیوانی مەلیکی نارد بۆ ئەوەی هاوڕێتی میوانی گەورە بکا. من لەم کاتەدا منداڵ بووم، بەڵام بە بیستنی هەواڵەکە زۆر دڵخۆش بووم. لە ڕۆژی هەشتی دوانزەی 1922 هەواڵ گەیشت کە سمکۆی قارەمان گەیشتە ناوچەی قەیوان، لەوێشەوە بەرەو سلێمانی دێت و کاتێک هەواڵەکەم بیست سواری ئۆتۆمبێلێکی دەوڵەتی بووم. تا پشتی کانی بەردینەکە دەکەوێتە دامێنی چیای قەیوانەوە. لەوێ چاوم بە پێشەوەی ئەو سوپایە کەوت کە بۆ پێشوازیکردنی سەرۆکی قارەمان سمایل خانی سمکۆ هاتبوون. لە پێشەوەی سوارەکان پێشەوا سمایل خانی سمکۆ و عەباسی مەحمووداغا و بابەکری سەلیماغای پشدەری دەبینران، کە سمایل خان چاوی پێم کەوت لە وڵاخەکەی دابەزی و ماچی کردم پێم وت وەرە لەگەڵما با بە ئۆتۆمبێلەکەم بڕۆین، وەڵامی دامە و وتی چۆن دەبێ هاوڕێکانم بەجێ بێڵم. بەڵام مەحمووداغا و بابەکراغا بە سمکۆی پێشەوایان وت سوار بە لەگەڵیدا با دڵی نەشکێت. ئەویش ڕازی بوو تا چایخانەکەی کانی بەردینە لە تەکما هات، منیش بەمە زۆر دڵخۆش بووم. لەوێوە بە ئۆتۆمبێلەکەم گەڕامەوە و هەواڵم گەیاند کە سمکۆی پێشەوا دوای دوو سەعات دوای سەعات و نیوێک دەگاتە ناو شار. سوارە و پیادەی کورد هەردوو لای ڕێگەکەیان گرتبوو، لە پێشیانەوە ئەفسەرانی کورد و پیاوە سیاسیەکان و خەڵکێکی زۆر وەستابوون و چاوەڕێی گەیشتنی سەرۆک سمکۆیان دەکرد. ئافرەتانیش بە چەپکە گوڵەوە چاوەڕوانی گەیشتنی کەژاوەکەی سمکۆیان دەکرد بۆ ئەوەی گوڵبارانی بکەن و قوتابیانیش سروودی نەتەوایەتیان دەوت. کاتێک گەیشتمە سلێمانی ئافرەتێکی زۆرم دی لە سەربانەکان وەستابوون کە لە ماڵی عیرفان ئەفەندی کۆچکردوو نزیک بوومەوە هەیئەتی حکوومیم بینی هاتبوونە دەرێ و لە پێشوازی سمکۆدا وەستابوون. بە باشم زانی لەگەڵیان لەگەڵیاندا بۆ کارێزە وشک بگەڕێمەوە. کاتێک گەیشتینە شوێنی مەبەست میوانی گەورەمان گەیشت، تۆپی حکوومەتی کوردیش بەم بۆنەیەوە ئاگر درا. کاتێک ئۆتۆمبێلەکەی مەلیکی کوردستان بە ئاڵای کوردستانەوە گەیشت، شێخ دابەزی و بە پێ چەند هەنگاوێک ڕۆیشت، هەردوو پێشەوا بە یەک گەیشتن و یەکتریان ماچ کرد. دوایی بەرودوا بۆ ئەو شوێنەی بۆی تەرخان کرابوو لەگەڵ پێشوازیکەرانەدا گەڕانەوە. پێشوازیکردنی سمایل خانی سمکۆ لەلایەن جەماوەری سلێمانییەوە هەروەکو لە ڕۆژنامەی ڕۆژی کوردستانی ژمارە هەشتی ساڵی یەکەمی ڕۆژی دەی کانوونی یەکەمی 22 دا هاتووە، واتە 1922. هەفتەیە لەمەو پێش جەنابی تاهیر ئەفەندی سەرکاتبی حەزرەتی ملوکانە بە هێزێکی سوارییەوە تەشریفی حەرەکەتی کرد بۆ پێشوازی حەزرەتی قارەمانی کوردستان جەنابی ئیسماعیل ئاغا. ڕۆژی حەوتی کانوونی یەکەم کە جەنابی ئاغا قۆناغی نزیکی سلێمانی بووەوە، حەزرەتی ڕەئیس الروەسا جەنابی شێخ قادر ئەفەندی لە مەعیەتی موبارەکیدا قوماندان و ژاندرمە بە هێزێکی زۆرەوە گەلێ ئەشرافی مەملەکەت ئامادە بوون بۆ پێشوازی حەرەکەت فەرمابوو. و نزیکی مەنزڵی تەشریفی چوو بە پیریەوە و ڕۆژی هەشتی کانوونی یەکەم هەموو دایرەکانی حکوومەت تەعتیل کران. ئەهالی دوکانیان هەڵگرت. عمومی ساداتی کرام و مەئمووران عەسکەری و موڵکی و ڕوەسا و ئەشراف و منەوەران و ئەهالی موحتەرەمە بۆ مەراسیمی ئیستیقبال نزیکی نیو سەعات بە سوارە و بە پیادە حەرەکەت و ڕوویان کردە ڕێگەی ئیستیقبال و چاوەڕێ. جەنابی ڕەئیسی داخلیە لەگەڵ جەنابی کاپتن چەپمان وەکیلی فەخامەتی مەندوبی سامیدا بە ئۆتۆمبێل و سائیر ڕۆسای حکوومەت. قسیمەن بە سواری قیسمەن بە ئۆتۆمبێل واتە قیسمەن بە سواری قیسمەن بە ئۆتۆمبێل تا سەعاتێ ڕێگا ئیستیقبالیان کرد. هەرچەندە ڕوەسای عەشایەری قیسمەن بە ئۆتۆمبێل تا سەعاتێ ڕێگا ئیستیقبالیان کرد، هەرچەندە ڕوەسای عەشایەری کە لە سلێمانی ئامادەبوون هەر کەسە بە خۆی و دەستەودایەرەوە بە شێوەیەکی مونتەزەم و بێ جیاوازی داخلی مەراسیمی پێشوازی بوون، لە پاش تەرتیب و تەنزیمی ئەم مەراسیمە گەردوونەی حەزرەتی جەلالەتی مەلیکی گەورە، دام شوکته، سەعات لە شەشی کوردی لە شارەوە نزیکی نیو سەعات ڕێگا بۆ پێشوازی تەشریفی فەرموو و لە جێگای ئامادەکراو بۆ چاوەڕێ پشوویان فەرموو. کە تەشریفی موبارەکی حەزرەتی ئاغای نامدار نزیک بۆوە لە ڕیاسەتی قومانداری قیوای میللیدا عومومی قەتعاتی سواری میللی ملوکانە سەعاتێ ڕێگا لە شار دوور تا کەنار شار لە هەردوو لای ڕێگادا سەف بەستەی ئیحتیرام و سەلام بوون و عەرزی تەعزیمات و تەبریکات تەبریکاتیان کرد. لە پاش قەدەرێ کە حەزرەتی ئاغای نامدار لەگەڵ جەنابی ئەحمەد ئاغای برای موحتەرەمی و سایری خزمان و مەعیەتی موبارەکی و ڕوئەسای کرامی خاوەن ئیحتیرام عەشیرەتی پشدەر جەنابی بابەکراغا و جەنابی عەباس ئاغا و سایری ڕوئەسای پشدەر و مەنگوڕ و ئەو وەجاخ لە خزمەتی جەنابی رئیس الروسا حەزرەتی شێخ قادرەفەندیدا بە تەواوی نزیکی مەوقعی مەخسوسی جەلالەتی حەزرەتی مەلیک بوونەوە، ئەوسا گەردوونەی حەزرەتی تاجداریش تۆزێ چووە پێشەوە و هەردوولا دابەزین تەوقە و بەیانی خۆشامەدی و تەبریکات و لەوازمی موحیبەت و حورمەتی فەوق العادە لە هەردوولاوە بەجێهێنرا. و بە فەرمانی ملوکانە حەزرەتی ئاغای موحتەرەم لە گەردوونەی مەخسوسەی ملوکانەدا ئەخزی مەوقعی فەرموو لە خزمەتی حەزرەتی مەلیکدا گەڕانەوە بۆ شار. ئومەرا و ئەفسەران و عەساکری مەنسورەی کوردستانیش کە لە دەرەوەی شاردا بە شێوەیەکی مونتەزەم سەف بەستەی ڕێز و سەلام بوون، ڕاسیمەی تەعزیمات و سەلامیان ئێفا و گەلێ گۆرانیی وەتەنی خۆشیان خوێندەوە و دوعای پێشکەوتن و سەرکەوتنی حکوومەت و میللەتی کوردیان کرد. لە تەرەف جەلالەتی حەزرەتی مەلیک و حەزرەتی ئاغای نامدارەوە تەفتیشی عەسکەرەکان کرا و یەکە یەکە مەزهەر سەلام بوون. لە دواییدا بە گشتی عەودەت کرایەوە بۆ خانوو مەوقعی مەخسووس حەزرەتی ئاغای موحتەرەم لە بەردەمیا نوتقیان فەرموو. لەوێدا هەموو شاگردانی مەکتەب بە شێوەیەکی ڕێکوپێک لە سەفی حورمەت و چاوەڕێدا ڕاوەستان. گەلێ گۆرانی وئەشعاری کوردی وەتەنی بە سۆزیان خوێندەوە کە دڵی گوێگرانیان ئەکرد بە ئاو. لە لایەن یەکێ لە شاگردانی مەکتەبییەوە بە موناسەبەتی ئەو ڕۆژە موبارەکە و ئەو زاتە موحتەرەمەوە نوقتێکی جوان و ڕەوان خوێنرایەوە کە عەرزی خۆشامەدی حەزرەتی ئاغای نامدار دوعای بەقای بە مۆفقیەت و تەرەقی حەزرەتی مەلیک و میللەتی کورد بوو. لەم پێشوازیە ڕێکوپێکە و لەم دیمەنە موحتەشیمە عادەتەن عالەمی کوردیەت و قەومیەت ئیحیا بووەوە و لە پاشدا موسافرینی موحتەرەمە لە خزمەت جەلالەتی مەلیکدا تەشریفیان چووە مەقامی مەخسوسی خۆیان. لە ڕاستیدا ئەم ڕۆژە ڕۆژێکی مێژوویی و زۆر پیرۆزە. ئێمە ناتوانین دەرکی مەعالی و مەدح و سەنا و خەدەماتی وەتەن پەروەرانە و ئیقداماتی فیداکارانەی حەزرەتی ئاغای نامدار بکەین. بەڵام بە ناوی هەموو میللەتی کوردەوە عەرزی خۆشامەدی و تەبریکاتی حەزرەتی ئەم قارەمانی کوردستانەوە و ڕەفیقانی موحتەرەمی ئەکەین بە تەشریف هاوردنیان ئیعلانی مەسار و ئیفتیخار و سەعادەت و مۆفەقیەتی هەموو قەومی کورد لە بارەگای گەورە یا ئیستیرحام ئەکەین. وتەی ئیسماعیل خانی سمکۆ لە ئاهەنگی هاتنیدا بۆ سلێمانی، کە ڕۆژنامەی ڕۆژی کوردستانی ژمارە هەشتی پانزەی تشرینی دووەمی 1922 بڵاوی کردەوە. لەسەر دەعوەت و فەرموودەی حەزرەتی جەلالەتی مەلیکی کوردستان و سەیدی سادات جەنابی مەلیک مەحموود مەحموودی یەکەم دامە شەوکەتەهو بە کەمالی شەوق و شەتارەتەوە بۆ کەسبی شەرەفی زیارەتی حەزرەتی مەلیکی گەورە هاتمە سلێمانی. لە هەموو ڕوویەکەوە مەزهەری تەوەجوهات و عینایاتی حەزرەتی ملوکانە بووم. لەبەرئەوە بە هەموو مەوجودییەتمەوە عەرزی تەشەکور و ئیفتیخارەکەم و لە شێوەی ئینسانییەت و حسییاتی قەومییەت پەروەرانەی. کە لە مەراسیمی پێشوازیدا لە تەرەف جەنابی ڕەئیس و ڕوئەسا و مەئموورانی عەسکەری و موڵکی حکوومەت و ئەشراف و مونەوەران و ئەهالی کوردستانەوە دەرحەق بە شەخسی من ڕەوا بینرابوو. کۆڵێ موتەشەکیر و موفتەخیرم. بەڵکو هەر فەلاکەت و ئەزیەتێ کە لە ڕێگای خزمەتی ئازادی و ڕزگاری ئەم میللەتەدا بەسەرما هاتووە لە بیرم چووەتەوە. بە واستەی ڕۆژی کوردستانەوە بەیانی مەمنونیەت و مەسروری لە هەموو برادەرانی کوردی سلێمانی ئەکەم خودا هەموو لایەکمان مۆفەق بکات. هۆی هاتنی سمکۆ بۆ سلێمانی. دوور نییە دووبارە کردنەوەی باسێک زیاتر سوود بە خوێنەری کورد بگەیەنێ، لێرەوە پێویستە بگەڕێینەوە بۆ دواوەی ئەو هۆیانەی تێبگەین کە پاڵی بە سمکۆوە نابێت بۆ سلێمانی. هەروەکو وتمان سمکۆ دوای ئەو شکستیەی تەمووزی 1922 کە بەسەر شۆڕشەکەیدا هات، بەهۆیەوە هەڵهات و ڕووی کردە هەولێر. بە هیوای ئەوەی یارمەتی لە حکومەتی کوردستانی خواروو یا لە ئینگلیزەکانەوە وەرگرێت بۆ ئەوەی شۆڕشێکی نوێ دژی ئۆزدەمیر و سوپاکەی لە ناوچەی رەواندوز بەرپا بکات و دەریان بکات. کاتێک سمکۆ و سەید تاها گەیشتنە هەولێر، ئینگلیزەکان دەیانویست بۆ بەرژەوەندی خۆیان بەکاریان بێنن، کە لەم دوو خاڵەدا کۆدەبێتەوە. یەکەم ئینگلیز دەیویست سمکۆ و سەید تاها کار بکەنە سەر شێخ مەحمود و پاڵی پێوە بنێن دژی تورک بوەستێت و پاشماوەی سوپاکەی ئۆزدەمیر لە ناوچەی ڕەواندوز دەربکات، یان ئەوان خۆیان دژی تورک هەستن، ئەگەر شێخ بەمە ڕازی نەبوو. دوو، سمکۆ و سەید تاها داخوازیەکەی ئینگلیزیان دایە دواوە و وتیان ئێمە هیچ کارێک ناکەین ئەگەر ڕەزای شێخ مەحمودی لەسەر نەبێت. لەبەرئەوە ئینگلیزەکان سمکۆیان خستە کار بەڵکو کار بکاتە سەر شێخ و بەپیر داخوازیەکەوە بچێت و لەبەرئەوە کاتێک گەیشتە سلێمانی لەگەڵ ئەنجومەنی وەزیرانی کوردستاندا کۆبوونەوە و ڕاسپاردەکەی ئینگلیزیان بە شێخ گەیاند. دوای گەڕانەوەی سمکۆ شێخ مەحمودی حوکمدار کۆبوونەوەیەکی لەگەڵ ئەشراف و پیاوماقوڵان و ڕۆشنبیراندا کرد بۆ ئەوەی لەبارەی قسەکانی سمکۆوە گفتوگۆ بکەن. دواییش حوکمدار بانگی چەپمەنی ڕاوێژکاری ئینگلیزی بۆ دیوانی ڕەسمی خۆی کرد بۆ ئەوەی قسە لەسەر ناردنی وەفدێک بۆ بەغداد بکەن. حوکمدار پێی وت. دەڵێن بۆ بەغدا دەڕۆیت، هیوام وایە بەڵێنەکانتان بەرامبەر بە کورد لەبیر نەکەن. چەپمەن وتی. ئێوە لە لایەکی دیەوە کاری خۆتان مەیسەر دەکەن. شێخ مەحموود وتی، ئەگەر ئێوە ڕاستگۆ بن ئەم باسە لای کەس ناکەینەوە. چەپمەن وتی، وتیان میوانت هاتووە، دەزانم میوانەکانت ئەفسەرانی تورکن، وای بۆ دەچم لە پشت ئەمەوە پیلانێک هەبێ. شێخ مەحموود وتی، ئەوانەی کە تۆ دەیڵێیت ئەفسەرانی کوردن و پەیوەندییان بە تورکەوە نییە. چەپمەن وتی، من ئەڕۆم بۆ بەغدا ناگەڕێمەوە سلێمانی. شێخ بە توڕەییەوە وتی، شەڕ تازە مەکەنەوە، ئەگەر بەڵێنەکانتان جێبەجێ نەکەن بە هێزی بازوو لێتان دەستێنین، لاپەڕەی مێژووش بە کرداری خراپتان ناشرین مەکەن. چەپمەن وتی، من پەیوەندی بە لێپرسراوانەوە دەکەم و قسەی ئێوەشیان پێ دەگەیەنم، بەڵام تکام وایە ڕێگە بە پیاوانی سەر بە فەرمانڕەوایی تورک نەدەن. دەرکردنی بەیاننامەی سەربەخۆیی کوردستان لەلایەن حکوومەتی بەریتانیا و عێراقەوە. حکوومەتی خاوەنشکۆی مەلیکی بەریتانیای گەورە و حکوومەتی خاوەنشکۆی مەلیکی عێراق ڕازی دەبن بەوەی کوردی عێراق حکوومەتێکی کوردی لە ناو سنوورێکی دیاریکراودا دابمەزرێنن و گەلی کوردیش لە ماوەیەکی کەمدا لە ناو خۆیاندا ڕێکبکەون و ئەو حکوومەتەی دەیانەوێ دایبمەزرێنن و نوێنەری خۆشیان بۆ بەغدا بنێرن بۆ چۆنێتی پەیوەندیان لەگەڵ حکومەتی بەریتانیا و عێراقدا قسەی لەسەر بکەن. 24 ی کانوونی دووەمی 1922 فڕۆکەکانی ئینگلیز ژمارەیەکی زۆریان لە بەیاننامەکە بەسەر ناوچەکانی کوردستاندا بڵاو کردەوە. بەم هۆیەوە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی کوردستان بە سەرۆکایەتی شێخ مەحموود کۆبوونەوەیەکیان کرد و لەو کۆبوونەوەیەدا گفتوگۆ لەسەر چۆنێتی پەیوەندی دیبلۆماسی لە نێوان حکوومەتی کوردستان و بەریتانیا و عێراقدا کرا. بڕیاریشیاندا وەفدێک لە پیاوانی گەلی و حکوومی ڕێکبخەن و بۆ بەغدای بنێرن. وەفدەکە بە سەرۆکایەتی مستەفا پاشا و ئەندامێتی کەریمی عەلەکە و عێزەت بەکی عوسمان پاشای جاف و محەمەداغای عەبدوڕەحمان ئاغا و ژمارەیەک لە مونەوەران پێکهاتبوون. بۆ چۆنێتی پەیوەندی کورد لەگەڵ جووتە حکوومەتی ناوبراودا بەرەو بەغا بەڕێکەوتن. هەوڵدان بۆ نزیکبوونەوە و لەیەکترگەیشتن لە نێوان پیاوانی حکوومەتی کوردستان و لێپرسراوانی بەریتانیا. دوای گەڕانەوەی سمکۆ ڕۆشنبیرانی کورد بڕیاریاندا بکەونە وتوێژکردنەوە لەگەڵ ئینگلیزەکان بۆ ئەوەی ئەو ترسەی لە دڵیاندا بوو ئینگلیزەکان بەرامبەر بە حکوومەتی کوردستان و پەیوەندی شێخ مەحموود بە تورکەکانەوە بڕەوێنێتەوە و دڵی ئینگلیزەکان بێنێتەوە شوێنی خۆی. شێخ وتی. ئەگەر ئینگلیزەکان دان بە مافی گەلەکەماندا بنێن، ئێمەش پەیوەندیمان لەگەڵ تورکدا دەبڕین. بۆ ئەم مەبەستە سەید ئەحمەدی بەرزنجیان ناردە بەغا کە چاوی بە موعتەمیدی بەریتانی بکەوێت و نامەیەکی نووسراوی شێخ مەحموودیشی بداتێ. بەڵام ئینگلیزەکان لەگەڵ مەلیک فەیسەڵدا بۆ ئەوەی جێ پێی خۆیان بکەنەوە و بەرژەوەندییان بڕوا ڕێککەوتن و سیاسەتی جیاوازی نانەوەشیان لە کوردستاندا کردە دروشمی خۆیان. بەهۆیەوە ژمارەیەک لە سەرۆک عەشایەر و پیاوانی ئاینی و بازرگانیان لە هەولێر وا لێکرد بەیعەتی مەلیک فەیسەڵ بکەن. ئەمە دەری دەخا ئینگلیز لە سەربەخۆییداندا ڕاستگۆ نەبوون، بەڵکو دەیانویست شێخ مەحموود بۆ جێبەجێکردنی مەبەستی خۆیان بەکار بێنن. بەڵام مەرامەکەیان سەری نەگرت و شێخی تینووی ئازادی و سەربەخۆیی کوردستان بە قسەی ئەوانی نەکرد. ئەمە وای لە ئینگلیزەکان کرد پەنا بەرنە بەر پیاوانی کوردی نۆکەری خۆیان و ماڵێکی زۆریش بەسەریاندا بڕژێنن. ژمارەیەکی زۆر لە پشدەرییەکان بوونە پێشڕەوی ئەم کارە و چوونە پاڵ ئینگلیز بۆ لێدانی بزووتنەوەی ڕزگاریخوازی کوردی. بە هەمان دەستوور ساداتی قەرداغ و سەنگاویش هەنگاوی خۆیان نا و لە کەرکووک بوونە مووچەخۆری دەوڵەت. بە پێچەوانەیشەوە ساداتی کرپچنە و کانیکەوە لە ئینگلیز نزیک نەبوونەوە و بەم شێوەیە شێخ کەوتبووە نێوان دوو ئاگرەوە. ئاگری داگیرکەری بەریتانی و ئاگری پیاوانی ناوخۆی سەر بە ئینگلیز. بەردەوام شێخ تێدەکۆشا بۆ ئەوەی ڕووناکی و هیوایەک بخاتە دڵی کوردەوە. بەڵام نۆکەرانی ناوخۆ هەردەم کۆسپ بوون لە ڕێگەی ئاواتی دێرینەی گەلی کورددا و نەیان دەهێشت شەماڵی ڕزگاری بە ئاسمانی کوردستاندا بڕوات. لەم کاتەدا بوو کە نامەی موعتەمەدی سامی بەریتانی گەیشت. نامەکە ژمارە 50 هێڵێکی خوار 2013 ڕۆژ دوانزەی یانزەی 1923 حەزرەتی شێخ مەحموود ئەفەندی بەڕێز. دوای پێشکەشکردنی ڕێز و سەلام، نامە پیرۆزەکەتان کە لە ڕۆژی یەکی دەی 1923 دا بە سەید ئەحمەدی بەرزنجیدا ناردبووتان گەیشتە دەستم. بۆم ڕوون کردنەوە کە ناتوانم لەمڕووەوە هیچ جۆرە قسەیەک بکەم، بێجگە لەوەی پێتان بڵێم کە دەبێ خۆت بێیت بۆ بەغدا. بەڵام پێشت ڕادەگەیەنم ئەگەر بێیت بۆ بەغا جێی ڕێز و چاودێری ئێمە دەبیت و هەر کاتێک بتەوێت هەر کاتێک بتەوێت بۆ سلێمانی بگەڕێیتەوە سەربەستیت. من ئامادە نیم باسی چارەنووسی سلێمانی لەگەڵ هیچ کەسێکی کەدا بکەم غەیری خۆت نەبێت. لەبەرئەوە هاتنت بۆ ئێرە زۆر پێویستە. تکایە ئاگاداری ئەوەیش بن ئەگەر لە ماوەیەکی دیاریکراودا وەڵامی نامەکەمان نەدەنەوە ئاوا ناچار دەبم نامەتان بۆ نەنێرم و ئەوەی پێویستیش بێ بەرامبەرتان بیکەم. لە کۆتاییدا داوای خۆشی و سەلامەتیت بۆ دەکەم. سێر هانری دۆبس موعتەمیدی سامی لە عێراق. هەواڵێکی ڕامیاری. لە دوای ئەوەی کە هەموو هەوڵێکی ڕامیاری درا بۆ نەهێشتنی ناکۆکی لە نێوان حکوومەتی بەریتانیا و کوردستانی خواروودا و سەریشی نەگرت، شێخ مەحموود لە دەرگای گەلێ لە دەوڵەتە گەورەکانی دونیای دا بۆ ئەوەی پشت و پەنایەکی بەهێز بۆ گەلی کورد بدۆزێتەوە. لە سی کانوونی دووەمی 1923 دا بەهۆی قونسڵی سۆڤێتییەوە لە تەورێز نامەیەکی ئاڕاستەی سەرۆکی دەوڵەتی شوورەوی کرد. ئەمەش کورتەی نامەکەیە بۆ مەعالی قونسوڵی دەوڵەتی ڕووسیای سۆڤێتی لە تەورێز. دوای ڕێز و تەبریکی سەرکەوتنی شۆڕشی گەورەتان کە بووە هۆی چاوکردنەوەی هەموو گەلانی چەوساوە بۆ داواکردنی مافی خۆیان، بە سەرتاپای جیهاندا موژدەی ڕووخاندنی قەڵای زوڵم و زۆرداریشتان بڵاوکردەوە، بە پێویستم زانی باسی گەلی کوردتان بۆ بکەم کە بە هیوای داواکردنی مافی ڕەوایەوە لە چ وەزعێکدا دەژی. گەلی کوردی ستەمدیدە داوای مافی خۆی لە دەوڵەتی داگیرکەری بەریتانیایی کرد. لە ئەنجامدا گەورەترین هێرشی دڕندانەی بە تۆپ و فڕۆکە و سوپاوە هێنایە سەر وڵاتەکەمان و زۆر جێگەی وێران کردین. ئێمە بۆمان ڕوون بۆتەوە جگە لە دەوڵەتی ڕووسیای سۆسیالزمی هیچ کەسێک نییە پشتیوانی گەلە بەشخوراوەکان بکات. لەبەرئەوە دەنگی خۆمان دەگەیەنینە ئێوە. ئەوەی کە دان بە حکوومەتەکەماندا بنێ و دەستی دۆستایەتیمان بۆ درێژ بکەن تا لە یارمەتیتان بێبەش نەبین. بۆ ئەم مەبەستە قوماندانی سوارەی کوردستان ڕەشید ئەفەندی و موعتەمیدی تایبەتی خۆم عارف ئەفەندیم ناردە لاتان و هەموو دەسەڵاتێکم داونەتێ. ئێمە ئێستا موحتاجی چەکین وەکو تۆپ و فڕۆکە و چەکی دی کە بتوانین بە هۆیەوە دوژمنی پێتەمێ بکەین و خۆشمان ئازاد بکەین و پەیوەندی ئابووری و سیاسی و عەسکەری لە ئێستاوە لەگەڵ ئێوەدا ببەستین. لەمەو پێش ئێوە بە پاککردنەوەی دوژمنانی ناوخۆوە خەریک بوون، ئاشکرایە کە ئێمە تەغدیری ئەو زروفەمان کردووە، بۆیە داوای هیچمان لێ نەکردوون. بەڵام ئێستا ئێوە گەورەترین کوتەکتان دا بە سەری دوژمنە تاوانبارەکاندا، تکایە یارمەتیمان بدەن لەگەڵ ڕێزمدا. مەحموود، باوەڕپێکراوی گەلی کورد، مەلیکی کوردستانی خواروو. ئەم نامەیە گەیشتە دەستی پیاوانی لێپرسراوی دەوڵەتی شوورەوی لە مۆسکۆ، گفتوگۆی لەسەر کرا و بۆ ئیجرای پێویست ڕەوانەی مەکتەبی سیاسی لە باکۆ کرا. بەڵام دوای گەیشتنی نامەکە بە چەند مانگێک، لینین کە سەرۆکی دەوڵەت بوو، ئەو بایەخی بە ئیشەکە دەدا، نەخۆش کەوت و چرای ژینی کوژایەوە. بەمەش چرای هیوای کوردیش جارێکی دی کوژایەوە. نامەکەی چووە فایلی مێژووەوە و ئێستا نوسخە ئەسڵیەکەی لە باکۆیە. لێرەدا دوو وتەی بەنرخی شێخم بیر دەکەوێتەوە، یەکەمیان دەیفەرموو، سەربەخۆییەک لەلایەن ئینگلیزەوە بدرێت، ئەو سەربەخۆییە لەناوچوونە. دووەمیان، ئەو گەلەی ئازار و ئەشکەنجە ببینێت، حەتمی سەردەکەوێت. بەڵام کە گەیشتە خۆشی، ئازاری پێشووی فەرامۆش دەکات. دەبێ گەل خۆی تێبکۆشێت بۆ پێکهێنانی کیانی خۆی. کۆبوونەوەی ڕۆشنبیران و کاربەدەستان لەبارەی ڕۆیشتن یا نەڕۆیشتنی شێخەوە بۆ بەغدا. کۆتایی مانگی تشرینی یەکەمی 1923 دا کۆبوونەوەیەکی گرنگ لە سلێمانیدا کرا بۆ باسکردنی نامەکەی موعتەمیدی سامی. لێرەدا دوو ڕای جیاواز کەوتە ڕوو، یەکەمیان ڕای پیاوانی سیاسی سەر بە تورک بوو، ئەمانە ڕقیان لە ئینگلیز بوو بەهۆی ئەو کارە ناڕەوایانەی لە ساڵانی 1918 و 19 دا کە بەسەر کوردیان هێنا و داوایان دەکرد کە جەنابی شێخ نابێ بچێت بۆ بەغدا. بەڵکو ئەگەر ئینگلیزەکان ڕاست دەکەن با ئەم کۆبوونەوەیە لە کەرکوک بکەن. لەم کاتەدا شێخ مەحمود بەردەوام خەریکی کۆبوونەوە بوو. جارێک لە ماڵی عەبدوڵڵا ئاغای حاجی محەمەد سەعید و جارێکی دی لە ماڵی شێخ محەمەدی گوڵانی، هەر لەم کاتەدا چوار فڕۆکە هاتنە سەر ئاسمانی سلێمانی و بەیاننامەیەکی زۆریان فڕێدایە خوارەوە و تیایدا داوایان لە شێخ مەحمود دەکرد کە ئەبێت تا ڕۆژی 22 پێنجی 1924 یان بێت بۆ بەغدا یان بۆ کەرکوک بێ دواکەوتن، بەڵام شێخ بە نامەیەک وەڵامی دانەوە. بۆ جەنابی موفەتشی ئیداری بەریتانیا لە بەغا. لە وەڵامی ئەو بەیاننامەیەدا کە فڕۆکەکانتان بڵاوی کردەوە، من حەز دەکەم بە هەموو جۆرێک ڕێگەی ڕێککەوتن و ئاشتی بگرم. تا ئێستاش چەند جارێک بە نووسین بۆم نووسیون. ئەم جارەیش ئامادەم بۆ چەمچەماڵ بێم. بەڵام لەبەرئەوەی ڕووداوی فیتنەکەی کەرکووک لە نێوان ئەهالی و سەربازانی لیڤیدا هێشتا تازەیە و هەندێک لەو سەربازانە لە چەمچەماڵ ماون، لەوە دەترسم بە گەیشتنم بۆ چەمچەماڵ پیاوخراپی و ئاژاوە دووبارە ببێتەوە و ناخۆشیەکە گەورەتر بێت و دڵی حکومەتی بەریتانیام لێ بڕەنجێت. لەبەرئەوە هاتن بۆ چەمچەماڵ مەحزوری لەسەرە، بەڵام بۆ ئەوەی فەرمانی حکومەتی بەریتانیا جێبەجێ بکرێ ئێستا بەرەو قەراخ دەکەومە ڕێ. لەوێ ئامادەی بەیەکگەیشتنم وەکو دەزانن. ئێستا قەراخیش سەر بە لیوای کەرکوکە و ئەم نامەیەم لەگەڵ باوەڕپێکراوی خۆم هانی ئەفەندیدا نارد. مەحمود مەلیکی کوردستان. 23 ی پێنجی 1924. بۆ حەزرەتی شێخ مەحموود ئەفەندی قەرەداغ. دوای سڵاو حەزرەتی مەندووبی سامی فەرمانی پێدام لە لەیلان لە سەر ڕێگەی قادر کەرەم کەرکووک بە یەک بگەین. ئۆتۆمبێلێکی زرێلی بۆ پارێزگاریت دەنێرم ئەگەر دەتوانیت پێم بڵێ کەی دەکەویتە ڕێ بۆ ئەوەی منیش بکەومە ڕێ پێشەکیش سوپاست دەکەم. چەپمەن، موفەتیشی ئیداری، 25 ی پێنجی 1924. دوایەم نامەیە بۆ ئەوەی ئاژاوە و فیتنە و شەڕ لە نێوان کورد و ئینگلیزدا هەڵنەگیرسێتەوە، شێخ مەحموود سەید هادی کەرکووکی بە نامەیەکەوە ناردە لای ئینگلیزەکان لە کەرکووک. لە ئەنجامدا موفەتیشی ئیداری کەرکووک بەم برووسکەیە پەیوەندی بە شێخ عەبدولکەریمی قادر کەرەمەوە کرد. جەنابی موستاتاب شێخ عەبدولکەریم ئەفەندی دامە ئیقبالو. هیوام وایە کە خوا حەز بکا حەزرەتی شێخ مەحموود لە ئەو پەڕی خۆشی و سەلامەتیدا بێت. ئەمە وێنەی نامەیەکە کە لە شێخ مەحموودەوە هاتووە. گومانم نییە کە ئێوە ئارەزووی خوێندنەوەیتان هەیە. وا وێنەی بۆ خزمەتتان دەنێرم و وێنەی ئەسڵیشی بەوەی هادی ئەفەندییەوە گەیشتە چەمچەماڵ و سەید هادی لەو کاتەوە هاتووە بۆ کەرکووک و هەولێرەیە. هەر لێرەیە. سەید هادی لەو کاتەوە هاتووە بۆ کەرکووک هەر لێرەیە. مەبەستی شێخ مەحموود تێناگەم کام نامەیە لە ڕۆژی 23 پێنجی 1924 دا و بەهۆی جەنابی عالیتەوە ناردوویەتی. ئێستا خەریکی ئەوەم سەید هادی بۆ جێی خۆی بنێرمەوە. چەپمەن، 27 ی پێنجی 1924. کاسێتی پێنجەم دیوی یەکەم لە لاپەڕە 116. ئیعلان بۆ شێخ مەحموود ئەفەندی و خەڵکی سلێمانی. خەبەرتان بێ ئەگەر لە پێش نیوەڕۆی ڕۆژی یەکشەممەی 25 ی ئەم مانگە بەرامبەر بە 21 ی شەواڵ شێخ مەحموود ئەفەندی لە چەمچەماڵ یا کەرکووک دەخالەت بکا بۆردومانی سلێمانی ئیجرا ناکرێت بەڵام ئەگەر تا ئەو وەختە دەخالەت نەکا بۆردومانێکی شەدید ئەکرێت. ئەمە دیاری و مافی بەجێی گەلی کورد بوو لەلایەن حکومەتی خاوەنشکۆی بەریتانیاوە بەهۆی ترس و پیاوخراپی ئینگلیزەوە دانیشتوانی سلێمانی بەرەو دێهاتەکان شاریان چۆڵ کرد. دووبارە کۆبوونەوەیەک کرا هەموو نمایندەکان یا هەموو نمایندەکانی گەل وتیان ئەگەر حکوومەتەکەی کوردستانی تەنیا سلێمانی بێت ئەم بەخشندەییەی ئینگلیزمان ناوێ چونکە دەردمان تیمار ناکا شێخ مەحموود فەرمووی کەوابوو دەبێت بیسێنین ئێمە هەرخوا یاریدە دەرمانە بڕیارم دا بڕۆم بۆ کەرکووک و بە بازووی کورد دەیخەمەوە سەر کوردستان و نەخشەی هەموو کوردستانی خواروو بە دنیادا بڵاو دەکەمەوە. شێخ سلێمانی بەجێهێشت و لە شێر فەرماندەی مەلیک مەحموودی یەکەم سوپای کوردستان بەرەو کەرکووک کەوتنە ڕێ. دۆڵی سوورداشیان کردە بنە و بارگە. ئینگلیزەکانیش بە چۆڵکردنی سلێمانی ئاگادار کران، ئەمجا بۆ ئەوەی شۆڕشی شێخ مەحموود تازە نەبێتەوە و تووڕەیی کورد سارد بکەنەوە و بۆ ئەوی بەرژەوەندیی خۆیان پارێزن و بڕیارەکەی سیڤەر لە بیری کورد بەرنەوە، لە کاتی کۆبوونەوەی لۆزان بە دووقۆڵی حکومەتی ئینگلیز و عێراق ئەم بەیاننامەیەیان بڵاوکردەوە کە دروستکردنی حکومەتێکی کوردییە، بەیاننامەکەش بۆ دووەم جارە کە ئەم بڕیارەی تێدا دەدەن، کوردیش لەو بەیاننامەیە هیچی بۆ ئاشکرا نەبوو فڕ و فێڵ و قسەی بۆش نەبێت. سلێمانیم چۆن دی؟ دوای ئەوەی کە شێخ و پێشمەرگەکانی سلێمانیان چۆڵ کرد، ئێمەی منداڵ و ئافرەتان خرابووینە ناو ئەشکەوتی وێڵە دەرەوە. من بۆ ئەوەی باوکم ببینم بەبێ پرسی دایکم و شێخ سەمەدی دایەنم هاتمە سلێمانی. کاتێ گەیشتینە قەراغ شار ماڵ و کۆچێکی زۆرم بینی شاریان بەجێ دەهێشت. گریانی ئافرەت و هاواری مناڵ تابلۆیەکی ترسناک و خەمناکی نەخشاندبوو. شارەکە دوای چۆڵکردنی جگە لە سەربازانی کوردستان و پاسەوانان کەسی دی تێدا نەبوو. پاسەوانەکان منیان بردە لای سەرۆکی هێزەکە کە سەید محەممەدی موفتی و کەریم بەگی فەتاح بەگ بوو. پاشی ماوەیەک دایەنەکەم و چەند چەکدارێک هاتن بە شوێنمدا، بەڵام من بۆ باوکم دەگریام و دەموت ئەچم بۆ لای باوکم. کەریم بەگ وتی پێویستە ئەو منداڵە لە شاردا نەمێنێت، چونکە بەیانی هێزی پەڕەشوت دادەبەزێت و ئێمەش ئامادەی شەڕێکی گەورەین. منیان بەرەو جێشانە ڕەوانە کرد. بەیانی 31 ی مایسی 1924 سەعات شەشی یا شەش و نیوی سەر لە بەیانی 18 فڕۆکە بەرەو سلێمانی هاتن و دەستیان بە بۆردومان کرد. ئەو فڕۆکانە دەگەڕانەوە ئەوەندەی تر دەهاتنەوە و بۆردومانیان دەکرد، بەم شێوەیە سێ ڕۆژ بۆردومان دەوامی کرد و ژمارەیەکی زۆر پیاوی پیر و منداڵ و ئافرەت کە نەڕۆیشتبوونە دەرەوە بەرکەوتن و کوژران. دوای چەند ڕۆژێک بەلای شاردا گەڕامەوە بۆ وێڵەدەرە بڕۆم، ئەو شارەی کە سەرچاوەی ئازایەتی و ئەدەبیات بوو زۆر لای ڕووخابوو، ماڵێک نەدەمیرا کە زیانی پێ نەگەیشتبێت. ئەمەش یەکێک بوو لەو دیاریانەی ئینگلیز بۆ گەلی کوردی هێنا. گواستنەوەی بارەگای حکوومەت و ئۆردووی کوردستان بۆ سورداش. وەکو بڕیار بوو سلێمانی چۆڵ بکرێت چۆڵ کرا و ئۆردووی حکوومەتی کوردستان بە سەرۆکایەتی شێخ مەحموود مەلیکی کوردستان لە جاسەنە مۆڵی خوارد. هێرشی لەشکرەکەش ڕوو بە ناوچەی چەمچەماڵ چوو لەم کاتەدا گەلێک کۆسپی ناوخۆ هاتە بەردەم شۆڕشەکەی کورد و بووە هۆی سەرنەگرتنی هێرش بۆ سەر ناوچەکانی کوردستان، ئەمەش بە هۆی، یەکەم، بەشێک لە پشدەرییەکان بوونە لایەنگری ئینگلیز، دوو، شێخە چەفتەزلەکانی سەنگاو و قەرەداغ لەگەڵ تاڵەبانی و هەندێک لە عەشیرەتی داوودە جگە لە جەباری کانیکەوە شێخانی کرپچنە بوونە نۆکەری حاکمی سیاسی ئینگلیز لە کەرکوک و کفری. سێهەم، ئەم ئەفسەرانەی لە خوارەوە ناویان دەبەین خیانەتیان لە سەرکردایەتی شۆڕشی کوردستان کردبوو، بە حەوسە سەربازی کوردەوە چوونە ناو لەشکری ئینگلیزەوە. خالید سەعید، ئیبراهیم زووری، مەجید خانەقینی و هەروەها ڕەشید سۆڤی، سۆفی غەفوور، عەبدولعەزیز ئەفەندی، عەلی کوردی، فوئاد مەستی. چوارەم، وازهێنانی شێخ قادری برای شێخ مەحموود لە شۆڕش و دانیشتنی لە دێی تەنگیسەری سەر بە ناوچەی قەرەداخ. پێنجەم، بڵاوبوونەوەی نفوسی ئۆزدەمیر پاشای نومایندەی حکوومەتی تورک لە ڕەواندز و ناوچەی ڕانیە. ئەم هۆیانە و گەلێکی دیش بوونە هۆی تێکچوونی ئەو هێرشە گەورەیەی کە بەدەستەوە بوو. لێرەدا تەنیا باسی ئۆزدەمیر و ئەفسەرە لاوازەکانی دەکەین کە بوونە هۆی بیانووی حکوومەتی ئینگلیز بۆ بەربەرەکانێکردنی شێخ مەحموود. بڵاوبوونەوەی نفوسی ئۆزدەمیر لەو کاتەدا بۆ بزووتنەوەی نیشتیمان شتێکی زیانبەخش بوو، لە لایەکی تریشەوە زویرکردنیشی لە بەرژەوەندی گەلدا نەبوو. شێخ لەو وەزعە ناهەموارەدا هەر پەلەقاژێی پاککردنەوەی ڕێگای بوو بۆ لابردنی ئەو تەنگوچەڵەمانەی دێنە ڕێی تاکو ببێتە یارمەتیدەرێک و بیگەیەنێتە ڕێگەیەک کە ئازادیی کوردی تێدا بەدەست بهێنێت. لەم ماوەیەدا کە بارەگای لەشکری شێخ مەحموود لە جاسەنە و هەڵەدنی سەر بە ناوچەی سورداش بوو، ئەو چەند مانگە فڕۆکەکانی ئینگلیز بێ بەزەییانە گوند و جێگای دانیشتوانی بۆردومان دەکرد. لەم کاتەدا ساڵح زەکی ساحێبقڕان کە فەرماندەی بەرگری بەرەی دەربەندی بازیان و دەربەند کڵێسە و سورداشی دەکرد، ئیعتیمادی لەسەر هێزی عەشایری جافەڕەشکە و شیلانە و ژمارەیەک پشدەری بوو. سوودیشی لە نفوسی شێخ حسامەدینی عەواڵان و شێخ فەتاحی کوڕی بینی. ڕێگەی دەربەندی کڵێسە و ئاغجەلەری بەوان سپارد. ساڵح زەکی بەگ لە ڕاپۆرتەکەیدا کە بۆ شێخ مەحموودی نووسیوە دەڵێت. دوژمن جێگا گرینگەکانی دەربەندی گرتووە، منیش فەرمانم دا کە هێزی پیادە و سوارە شەڕی بەرامبەری نەکەن و بکشێنەوە. ئەو عەشایەرانەی کە لەوێ بوون هەموو درۆیان لەگەڵدا کردین، بە بێ شەڕ ڕێگاکەیان بۆ دوژمن چۆڵ کرد. دوژمن بە هێزێکی زۆرەوە بەرەو دۆڵی سورداش هات، لەبەرئەوە بارەگای لەشکرمان گواستەوە بۆ هەڵەدن و خێزانەکانیشمان ڕوویان کردە گەڵاڵەی ماوەت و دێی سەفرە و زەروون و لەوێ جێگیر بوون. هەموو ڕۆژێک فڕۆکەکانی ئینگلیز بۆردومانیان دەکردین و ژن و منداڵی بێتاوانیان دەکوشتین و گوندەکانیان دەسووتاندین، لەم کاتەدا لە هەموو ناوچەکانی لیوای سلێمانی و کەرکووک لەشکری شێخ مەحموود پەلاماری داگیرکەرانی دەدا و شەڕی چەتەگەری لەگەڵدا دەکردن. هاتنەوەی ئینگلیز بۆ سلێمانی. دوای هاتنەوەی کاربەدەستانی ئینگلیز بۆ سلێمانی هەوڵێکی زۆریان دا کە گەل ڕازی بکەن بۆ ئەوەی بیانخەنە سەر حکوومەتی عێراق. ژمارەیەک پیاوی خۆفرۆشیان لە کوردستاندا کڕی و کردیانن بە مووچەخۆر و مەنسەبی گەورەیان دانێ بۆ ئەوەی سەرۆک عەشایرەکان لە شێخ مەحموود دوور بخەنەوە و لە قەزا و ناحیەکاندا بەڕێوبەری ناحیە و قایمقامیان لێ دامەزراندن. لە شاری سلێمانی ساڵح پاشایان کردە موتەسەڕیف و نفوسی خۆیان لە ناوچەی پشدەردا پێ بەهێز کرد، بە تایبەتی و لە هەموو کەس زیاتر ئینگلیزەکان ڕوویان کردە سەرۆک عەشایری پشدەر و شێخانی سەرگەڵودا بێجگە لە شێخ عوسمان و باوکی. لە لایەکی دییەوە بەرژەوەندی عەشایری جاف و بەگزادەی جاف لە لایەن ئینگلیزەوە بە باشی دەپارێزرا بۆ بەجێهێنانی شەڕی براکوژی. حاکمەکانی ئینگلیز زۆر هەوڵیاندا پیاوانی سەربەخۆیان بۆ خزمەتی سیاسەتی ئینگلیز و فەیسەڵ پەیدا بکەن، لە ئەنجامدا کەسێکی وایان چنگ نەکەوت کە بتوانێت ئاواتیان بێنێتە دی، بێجگە لە چەند پیاوێکی وەکو بابەشێخی ناوچەی قەرەداغ و کەریمی کاکەزاڵی کاکەیی و شێخ ڕەشیدی خەمزەیی لە شارباژێڕ، ئەمانە بوونە قۆمیسەر و باشچاوەش. لە هەمانکاتدا خزمە پیاوخراپەکانی شێخ مەحمود، بووبوونە پوازو ئاژاوەیان بە ڕووی شۆڕشدا دەنایەوە و ئینگلیزەکان زۆر هەوڵیان دا خانەکان و شێخانی بەرزنجە و خەڵکی شارباژێڕ و سلێمانی بە تەواوی پشت بکەنە شێخ و شۆڕشەکەی. بەڵام بێسوود بوو بازرگانەکانی سلێمانی زۆربەیان حەزیان بە هاتنەوەی کاربەدەستانی ئینگلیز دەکرد ئەمەش لەبەر یەکەم وەکو ئاشکرایە پیاوی دەوڵەمەند حەز بە هەرا و شۆڕش ناکات بۆ ئەوەی بە ئاسوودەیی بازاڕی بگەڕێت. دووەم زۆربەی خزمەکانی شێخ دڵی خەڵکیان ئازار دەدا، کاتێکیش شێخ بە گژ ئینگلیزدا دەچوو ئەوان دەبوونە پیاوی ئینگلیز. گواستنەوەی بارەگای لەشکری کوردستان بۆ قەڵاچوالان لە شارباژێڕ. لەمەوبەر باسی چۆڵکردنی شاری سلێمانیمان کرد کە چۆن لەلایەن کاربەدەستانی حکوومەتی کوردییەوە چۆڵ کرا. جا سنەیان کردە بارەگای لەشکری کوردستان بە ئومێدی ئەوەی هێرش بەرنە سەر کەرکووک. بەڵام لەبەر ئەم هۆیانەی کە باسمان کردن هێرشەکە سەری نەگرت و لەشکری ئینگلیزیش هاتە سلێمانی و سورداش. کاتێک وەزع بەرەو خراپی ڕۆیشت بارەگای ئۆردووی کوردستان و کاربەدەستانی لە هەڵەدنەوە چوونە شارباژێڕ، چونکە ناوچەی سورداش بەشی زۆری لە ژێر دەسەڵاتی پشدەرییەکان و ساداتی سەرگەڵودا بوون. ئەوانیش دۆستی ئینگلیز بوون. لەم کاتەدا فەرمان لە سەرکردایەتی سوپای کوردستانەوە دەرچوو کە خێزان و ماڵ و منداڵ دەبێت بەرەو شارباژێڕ بۆ ناوچەی چەمەک و شێخەڵمارین بڕۆن. لە بیرم دێ لەو کاتەدا کە بە شەو بە ڕێدا دەڕۆیشتین، ئەوانەی کە منداڵیان پێ بوو دەیانخستە جەواڵی وڵاخەوە و بە پاشکۆی وڵاخەکاندا هەڵیان دەواسین. لە دوای نەختێک گریان خەویان لێ دەکەوت و ئا بەو ڕەزالەتە بە ڕێدا دەهاتین. قەڵاچوالان کرا بە بارەگای لەشکری کوردستان. کاتێک شێخ بارەگای لەشکری کوردستانی بۆ شارباژێڕ گواستەوە، خۆی لە قەڵاچوالان لەشکرەکەیشی بەش بەش کرد و لە سیرەمێرگ و هەرمن و قەڵاچوالان و سیتەک و کانی سارد دانا، لەم کاتانەدا فڕۆکەکانی ئینگلیز زۆربەی ڕۆژان بێ بەزەییانە هێرشیان دەهێنایە سەر دێهاتەکانی شارباژێڕ و ئاگربارانیان دەکردن و خەڵکێکی زۆری بێتاوانیان لە گەورە و بچووک و منداڵ و ژن دەکوشت. لەبەرئەوە خەڵکی ناوچەکە بە ڕۆژ خۆیان دەشاردەوە و بە شەویش یارمەتیدەری لەشکری کوردستان بوون. لەم بارودۆخەدا خەڵکەکە بێکار و کاسبی بوون، بەڵام ڕۆژێک لە ڕۆژان خەڵکەکە بێزاریان دەرنەدەبڕی و گرژ نەدەبوون، ژنانیان بە شەو نانیان دەکرد و بۆ ئۆردووی کوردستانیان دەنارد. لەم کاتەدا هەواڵ گەیشتە ئیستیخباراتی لەشکری کوردستان گوایە قوماندانێکی ئینگلیز پەیمانی داوە کە شۆڕشەکەی شێخ مەحموود بکوژێنێتەوە و بە هەر جۆرێکیش بێ سەرۆکەکەی بکوژێت. هەواڵەکە بەردەوامە و دەڵێ ئەو هێرشە بێ بەزەییانەی کە فڕۆکەکانی ئینگلیز دەیکەن لەسەر نەخشەی ئەو قوماندانەدایە و دەیەوێت شاخی ئەزمڕ و گۆیژە بگرێت و لەوێوە بۆردومانی بارەگای لەشکری کوردستان و ناوچەکە بکات. لە دوای ئەم هەواڵە چەند جارێک هێرش کرایە سەر دەوروبەری سلێمانی و هەموو جارێک دوژمن بە شکستەیی دەگەڕایەوە. لە سێیەمین هێرشی دوژمناندا هەڵیانکوتایە سەر لەشکری مەحموود خانی دزڵێ کە بەشداری شۆڕشەکەی کوردی کردووە. دوژمن بە فڕۆکە و هێزێکی سواری پەلاماری گۆیژەی دا. بەرەنگاری ئەم هێرشە لەلایەن جەلالی ڕەشید ئەفەندییەوە کرا و کە لاوێکی تازە پێگەیشتوو بوو. بە خۆی و تەنها هەشت سەربازی سوپای کوردستانەوە لە سەری گۆیژە بەرەو ڕووی ئەو هێزە گەورەیە بوونەوە و لە ئەنجامدا فڕۆکەیەکیان خستە خوارەوە و شانزە سەربازیان لێ کوشتن و دوژمنیان شکاند. لەو شەڕکەرە ئازایانەی لە بیرم بن محەممەدی سالەسووری خەڵکی سلێمانی و وسوو ئاغای تێدا بوو. سەرکردایەتی باڵای شۆڕشی بەرامبەر بە ئازایەتی ئەو لاوە ڕوتبەی ئەفسەری یەکەمیان پێبەخشی و کردیان بە پاسەوانی تایبەتی بارەگای سەرۆکی شۆڕش. لەبەرئەوەی ماوەیەکی زۆر بوو لەشکری کوردستان لە شەڕدا بوو، لەلایەن شێخەوە فەرمانی سێ ڕۆژ پشوودان درا و پشوویان دا. سەرکردەی ئۆردووی ئینگلیز ئەمەی بە فرسەت زانی و بە شەو هێرشی هێنا و کێوی هەڕووتەیان گرت و کردیان بە بارەگای سوپاکەیان. کاتێک شێخ مەحموود بەمەی زانی پیاوانی شۆڕشی کۆ کردەوە پێی وتن، هەر وەکوو جاری پێشوو پێم وتن کێ سەرفی نەزەر لە هیلاکی و ژیان دەکا کە پارێزگاری لە گۆیژە بکات بۆ پاراستنی لەشکری کوردستان و خزمەتی گەل و نیشتیمان و لە ناو هەمووتاندا ئەو لاوە نیشتیمان پەروەرە جەلالی عاسیەخان وتی. من ژیانی خۆم فیدای کوردستان ئەکەم، ئەوە بوو سەری هەمووانی بەرز کردەوە و ئێستاش دەمەوێت هێرشێکی مردن و ژیان بکەینە سەر بارەگای سوپای ئینگلیز لە شاخی هەڕووتە و ئەزمڕ. هەروەها شێخ مەحموود وتی، ڕۆڵەکانم مردن لە ڕێگەی کوردستاندا شەرەفە، داواتان لێ دەکەم لە پێناوی ئەم ئەرکە پیرۆزەدا ئەو لەشکرە دڕندەیە کە دێهاتی ناوچەکەیان نەهێشت ئەگەر چاوترسێ وێران دەکەن و هەموو لەکەدار دەبین. خۆم لە پێشتانەوە دەڕۆم با لە پێش ئێوەدا بە کوشت بچم. ئەوەی کوردە و شیری کوردایەتی خواردووە پێویستە پێشەنگی ئەم ئەرکە پیرۆزە بێت. لەم کاتەدا ژمارەیەک کوڕی ئازا و بەجەرگی سوپای کوردستان دێنە پێشەوە و داوا دەکەن بە نهێنی چاویان بە شێخ بکەوێت. ئەوانەی لە یادم بن و بیانناسم حاجی شەریفی مەحموود خاتری قەرەوەیسی و حاجی عەزیزی ناسراو بە عەزەبەرەی. سەرۆکی عەشیرەتی بێسەری و محەی سالەسووری خەڵکی سلێمانی و فارسە قەڵەو و فارسە ڕیشە و کەریم قڵیشی خەڵکی سیتەک و شێخ محەمەدی سەیدە بچکۆلەی ئامۆزای شێخ مەحموود لەگەڵ چەند کەسێکی دی وەکوو مەجیدی قالەی حەمامچی و شێخ ڕەزای پاڕەزانی و چەند نەفەرێکی دی بوون. ئەمانە بە نهێنی بە سەرۆکی شۆڕشیان وت. ئەم ئیشە بە لەشکری زۆر ناکرێت ئێمە خۆمانی بۆ فیدا دەکەین. ئەم قارەمانانە وەکوو پڵینگ هەڵمەتیان بردە سەر سوپای ئینگلیز لە هەڕۆتە و توانیان قوماندانی ئۆردووەکە لە ناو خێوەتی تایبەتی خۆیدا لەگەڵ ژمارەیەکی زۆری دی ئەو سوپایە بکوژن و بە سەلامەتی بگەڕێنەوە. ئەمە ئازایەتیە بە ڕاستی بۆ ئەو ڕۆژە موعجیزەیەک بوو. بۆ بەیانی ئۆردووی ئینگلیز بەرەو سلێمانی هەڵات. ئەمجا فڕۆکەکانی ئینگلیز زۆر دڕندانەتر لە جاران دەستیان کردەوە بە بۆردومانی دێهاتەکان. لە کۆتایی مانگی شەشی 1924 دا لە پاڕەزانەوە ماڵ و خێزانی خۆمان و ئەفسەرەکان ڕەوانەی دزڵێی ناوچەی هەورامانی ئەودیو کران. لە لایەن سەرۆکی کوردەوە فەرمان بۆ لەشکری کوردستان بەم جۆرەی لای خوارەوە دەرچوو، یەکەم، هێزێکی سوارە بە سەرکردایەتیی سەید محەمەدی جەباری بۆ ناوچەی سەنگاو و جەباری لە کەرکووک. دووەم، هێزێک بە سەرکردەی کەریم بەگی فەتاح بەگ بۆ دەربەندی بازیان و ناوچەی چەمچەماڵ. سێیەم، هێزێک بە سەرکردایەتیی خەلیفە یونس بۆ ناوچەی شارەزوور. چوارەم، هێزێک بە سەرکردایەتیی شێخ محەمەدی سەیدە بچکۆلە بۆ ناوچەی قەرەداغ. ئەمە بۆ ئەوە بوو لە هەموو لایەکەوە پەلاماری دوژمن بدەن و ڕێگەی ئازووخەیان بخەنە تەنگ و چەڵەمەوە. هێزی پیادەش بە سەرکردایەتی عەبدوڵڵا عادیل و ڕەمزی عەبدولکەریم قەرەداغی و یونس ئەفەندی و حیکمەت ئەفەندی لە شارباژێڕ و بناری شارەزوور دانران. هێزێکی کەش بە سەرکردایەتی شێخ ڕەشیدی یاخ لە ناوچەی سەرچنار و سوورداش بە یارمەتی جافەتی مەسئولیەتی ئەو ناوچەی خستە ئەستۆی خۆی. شێخ مەحموودیش بە چەند سەربازێکی ئازای کوردستانەوە بە شارەزووردا دەگەڕان. ئا لەم کاتەدا و چەند شەڕێکی بچووک ڕوویدا و زیانی زۆریش بە دوژمن گەیەنرا، بەڵام بۆردمانی فڕۆکەکانی ئینگلیز بۆمان زۆر بەهێزتر بوو. سەرۆکی گشت هێزەکانی کوردستان ماجید مستەفا کە مرۆڤێکی ئازا و ڕووخۆش بوو بۆ ئالان ڕۆیشت تاکو بە پشدەریەکان ڕابگەیەنێ ئەو لەشکرەی کە لە شۆڕشی کورد کۆیان کردووەتەوە بۆ داگیرکردنی ناوچە ئازادکراوەکان بگەڕێنەوە و واز لەم ڕەفتار و بیرەیان بێنن. بەڵام بەداخەوە وازیان لە شەڕی براکوژی نەهێنا و شەڕیان لەگەڵدا کردین، لەبەرئەوە هێزێکی سوارە و هێزێکی پیادەی لەشکری کوردستان چوون بۆ تەمێ کردنیان و تەفروتونا کردنیان. ناوچەکەشیان خستەوە ژێر چنگی خۆیان. لەم کاتەدا ئۆردووی لیڤی کە زۆربەیان ناسووری بوون لە ژێر فەرماندەی ئەفسەرێکی ئینگلیزدا جارە ناجارێک هێرشیان دەهێنا و گوندیان دەسوتاند و هەر کەسێکیان بدیایە دەیان کوشت. ئەم لەشکرە ئاسوورییە زۆر ئاسا و شەڕکەر بوون و زۆریش شارەزای شاخ و داخ بوون. ئەگەر لەسەر ئەو بارە بمانایەتەوە زیانێکی زۆریان پێ دەگەیاندین. بەڵام گەورە پیاوان و ئەفسەرانی سوپای ئاسووری ئەو هێرشانەیان کەم کردەوە لەسەرمان. ئەوەش هۆی ئەوە بوو ئاسووری و ئەرمەنییەکان سەرلێشێواو و ئاوارەی دەستی دوژمنانی کورد بوون. دەیانویست بە بیروباوەڕێکی مەزنەوە دواڕۆژ بۆ خۆیان بخەمڵێنن. تەقەلاشیان هەر بۆ ئەوە بوو بگەڕێنەوە ناو نیشتمانەکەیان یاخود لە کوردستانی عێراقدا ئیمتیازێکی سیاسی بۆ خۆیان بپچڕن. هەر لەبەر ئەم مەبەستەش بوو کە سمایل خان پێش یەکەمین جەنگی جیهانی مار شەمعونی ئاسووری کوشت. هەمان بیروباوەڕیش پاڵی بە مەلیک غازییەوە نا، لەگەڵ بەکر سدقیدا لە 1934 دا ئاسوورییەکان تەفروتونا بکەن. لە بەر ئەو هۆیانە بوو دەیانویست لەشکری شێخ و سوپای عێراق یەکتری ماندوو بکەن، بەڵام وەزعەکەش هەروا بمێنێتەوە. لە دوای ئەم شەڕانە و دوای ئەوەی ماڵ و خێزانەکانمان بۆ هەورەمان ڕەوانە کران، من ماوەیەک لە لای باوکم ماومەوە، لەم کاتەدا فڕۆکەکانی ئینگلیز بێ بەزەییانە لە نۆدێ بۆردومانیان دەکردین. لەم بۆردومانەدا دایکی عەقید مەحموودی بەرکەوت و شەهید بوو. هەر لەم ڕۆژەدا دوای بۆردومانەکە شێخ جەلالی برازای شێخ مەحموود لەگەڵ تاقمێکی هەمەوەندا دڵیان یەشا و بە تۆراوی بۆ تەنگی سەروو ڕۆیشتن. ڕۆژی دوایی لە نۆدێوە هاتینە کانی سارد، بەیانی زوو حەوت فڕۆکە دەستی بە بۆردمان کرد و لەم کاتەدا شێخ و ماجید مستەفا و حەوت ئەفسەر لەگەڵ شێخ محەمەد غەریب لەناو دەوەنێکی گەورەدا خۆمان شاردبۆوە. فڕۆکەکانی دوژمن ڕاستەوخۆ بۆمبایان تێ دەگرتین. باوکم منی خستە ژێر سنگیەوە و لە بیرم دێ پێم وت. من لە تۆ زیاتر نیم. باوکم چاوی پڕ بوو لە ئاو و ڕووی کردە یونس ئەفەندی و وتی، سەیری لەتیف بکە چی دەڵێت. لەم کاتەدا بوو بۆمبایەک بەسەرماندا کەوتە خوارێ و بەڵام خواوەند ڕزگاری کردین و بەڕێکەوت بۆمباکە نەتەقیەوە. ئەفسەرەکان ڕەخنەیان لە شێخ گرت کە چۆن دەبێ لەم بارە ناهەموارەدا جێگای ئاشکرا بێت. ئەمجا فەرمان بە سەربازەکان درا تەقە لە فڕۆکەکان بکەن. لە ئەنجامی ئەمەدا فڕۆکەکان بەرزەبوونەوە و هەڵاتن، لەم کاتەدا زەلامێک بە ڕاکردن لە ئاواییەوە بەرەو دەوەنەکان هات و وتیان ئەوە شێخ ڕەشیدی خەمزێ ڕایکرد. چەند تفەنگێکیان پێوە نا، بەڵام سەلامەت بوو پێوە نەبوو، کە ئاشکرا بوو شێخ ڕەئووفی کاکم بوو. لە دوای بۆردومانەکەی کانیسارد هاتینە سیتەک. یەکەمین جار بوو لەو تەمەنەدا ژنێک بە بەرگی پیاوانەوە بینم و تفەنگێکی بە شانەوە و کیسەیەکی زلی بە لاقەدا شۆڕ کردبێتەوە و لە بەر مزگەوتی سیتەکدا ڕاوەستابوو، نۆبەتی دەگرت. پرسیم ئەم ژنە کێیە؟ ڕەزا بەگ وەڵامی دایە و وتی ئەمە ژنێکی کوردە و خۆی کردۆتە سەرباز و لە ڕێی ئازادیی کوردستاندا خەبات دەکا. لەم کاتەدا هێرشێکی ڕاستەوخۆ خرابووە سەر سلێمانی و چواردەوری. باوکم داوای لێکردم بگەڕێمەوە بۆ لای خێزانەکەمان، لەوێوە بەرەو هەورامان ڕۆیشتین و لە هاوینەهەواری سیاکۆڵەی دزڵێ دانیشتین. لە دوای چەند شەڕێک بارەگای ئۆردووی کوردستانیان هێنایەوە دەربەندی هەرزنەجاڕ پەناشاخی سوورێن. تەلەفونیان بۆ بارەگای سەرکردایەتی و هێزەکان تا سەرشاخی مەلەخورت ڕاکێشا. لەم لاوە تا دەوروبەری قشڵەی کانی مانگا هێزەکان دامەزران و لە هەموو لایەکەوە خێوەت هەڵدرا و بە سەدان خوێندەوار و ئەفسەر و دڵسۆزانی کورد و گەلێک لە گەورە پیاوانی ناوچەی سلێمانی لەوێ دەحەوانەوە. لەم کاتەدا 3000 زیاتر لە چەکدارانی ڕەسمی و 2000 چەکداری میلی لەو بارەگایەدا کۆدەبوونەوە. ئازووقەی پێویستی لەشکر لە هاویناواری سیاکۆڵەوە کە چوار سەعاتێک ڕێ لە بارەگای لەشکرەوە دوور بوو دەهێنرا. لەم ڕۆژانەدا تالیبی کوڕی خاڵە غەریب لەدایک بوو. منیش تەلەفونم بۆ بارەگای سەرکردایەتی کرد کە باوکی بنێرنەوە ناومان. بەم هەواڵە باوکم و شێخ محەمەد غەریب و هەندێک ئەفسەر و سەید محەمەدی جەباری و عەبدولڕەحمان ئاغای ئەحمەد پاشا و ماجید مستەفا و کەریم بەگی فەتاح بەگ و چەند سەربازێکی پیادە بەرەو سیاکۆڵە هاتن. لێرەش هەندێک کاربەدەستی لەشکری کوردستان کە لای ئێمە بوون چوونە پێشوازی سەرۆکی گەورە و هاوڕێکانی. لە یادمە کاتێک بۆ پێشوازی ڕاوەستابووین عەقید عیزەتی تۆپچی ناسراو بە عیزەتی فاتە لەگەڵ پیادەی پاسەوانی سەرکردایەتی گەیشتنە لامان و ئاڵای کوردستان بە دەست سەربازێکەوە کە لە پێش هێزەکەوە دەڕۆیشت دەشەکایەوە. عەقید عیزەت فەرمانی پشوودانی سەربازی دا، وا ڕێکەوت لە کاتیدا چەقاندنی ئاڵاکەدا سێ جار ئاڵاکە بەرەو ڕووی سلێمانی کەوت. عەقید عزەت کردی بە قسەی خۆش و وتی، کوڕینە، کۆ ببنەوە ئینگلیز هەڵاتووە و سلێمانی چۆڵ کراوە. ئێمەیش بە پێکەنینەوە دەورەمان لێدا و وتمان بە چیدا دەزانی؟ وتی ئەو ئاڵایە دەڵێ فریا کەون وەرنەوە بۆ سلێمانی. ئەفسەرەکان بەمە زۆر پێکەنین و لەم کاتەدا جەنابی شێخ مەحموود و هاوڕێکانی دەرکەوتن. گەیشتنە بەرەوە و ئەوانیش تۆزێک بە قسەکەی عزەت پێکەنین و لەناکاو لە دوورەوە دوو سوار دەرکەوتن زۆر بە پەلە دەهاتن کە هاتنە پێشەوە وتیان ئینگلیزەکان سلێمانیان بە جێهێشت و ڕووەو کەرکوک گەڕانەوە ئێمە بۆ ئەوە هاتووین کە بە گورجی هێزێکی سوارە بنێرن و نەیەڵن هەروا بێ ئارەق دەرچن و پەلاماریان بدەن. لێرەدا مەسەلەکە لە گاڵتەوە بوو بە ڕاست، شێخ خێرا کۆبوونەوەیەکی بە ئامادەبووان کرد و بڕیاری دا لەبەرئەوەی ڕێگاکە دوورە لە پێشەوە هێزی سوارەی چەکدار بە سەرکردایەتی عەبدولڕەحمان ئاغای ئەحمەد پاشا و ڕەزا بەگ و ماجید مستەفا بەرەو سلێمانی و چەمچەماڵ بڕۆن. شێخ بۆ بەڕێکردنی لەشکرەکە گەڕایەوە هەرزنەجاڕ. لە گەڕانەوەیدا فەرمانی ڕۆیشتنی لەشکرەکەی دەرکرد بۆ ئەوەی فریا بکەون و لە ئۆردووی دوژمن بدەن، بەڵام لەبەر دووری ڕێگا فریا نەکەوتن. گەڕانەوە بۆ سلێمانی و دامەزراندنی حکوومەتی کوردستان بۆ سێیەمین جار. کاتێک ئەم هەواڵە زارا، لەشکری کوردستان بە پیادە و سوارەوە گەڕانەوە بۆ سلێمانی و سەر لە نوێ حکوومەتێکی تازەیان دامەزراندەوە. پێشنیارێکیش لەلایەن وەزارەتی ناوخۆی حکوومەتی کوردستانەوە بە مەلیکی کوردستان درا بۆ لێبووردن لەو کەسانەی بە ماڵەوە چوونەتە بەغداد و لە ژێر سایەی دوژمندا ژیاون تاکوو بگەڕێنەوە نیشتیمانەکەیان، ئەمەش پێشنیارەکەیە. بۆ حزوری عەدالەت دەستور شەوکەت مەئاب حەزرەتی مەلیکی کوردستان. بڕیاری ئەنجومەنی میللی ئەوەیە کە ئەوانەی لەبەر ترسی بۆمبا یا هەندێکیشی خیلافی وەتەن بێ کە کردوویانە و تاوانبارن و بە خێزانەوە بۆ کەرکوک و بەغدا هەڵاتوون بۆ ئەوەی بێنەوە سەر جێگاو شوێنی خۆیان حەزرەتی شەوکەت مەئاب عەفوی تێکڕایی سادر بفەرمێ ئەمەش لەسەر بڕیاری ئەنجومەنی میلی عەرز کراو ئیتر ئەمر ئەمری جەلالەتدانە ڕەئیسی ئەنجومەنی میلی و ڕەئیسی داخلیە غەریب 1924 وەڵام ژمارە 5 هەشتی دەی 1924. بۆ جەنابی ڕەئیسی ئەنجومەنی میلی بڕیاری مەجلیسە ئەوانەی کە لەبەر خۆفی بۆردومان وە یاخود لەبەر کردەوەی خۆیان سوننی سوئی زەنیان حاسڵ کردووە سوئی سوئی زەنیان حاسڵ کردووە بە ماڵەوە هیجرەتیان کردووە غەیرە سەو زابتانە و ئەو کەسانەی کە لە ئەشکەوتەوە فیراریان کردووە من عەفوم کردن لەسەر تەکلیفی ئێوە وە ئەمجارەش عەفویان تیکرارەکەمەوە چونکە مەعلومی جیهانە ئەم فیداکاریە کە تا کە هەتا ئێستا کراوە تەنها بۆ تەرەقی و سەعادەتی ئەم میللەتەیە غەیری ئەم جیهەتە مەشروعە نەبێ هیچ ئەمەلێکی تر تەعقیب نەکراوە وە لازمە کات ئەمانەش بۆ حاسڵ بوونی ئەم تورەقی و سەعادەتە و نەجاتی خۆیان بە قەدەر ئێمە سەعی بکەن و هەموو بێنەوە سەر جێگا و ڕێگای خۆیان و و خۆیان مەشغوڵی دۆزینەوەی ڕێگای سەعادەت و کەسایەتی خۆیان بن بەم سورەتە تیکرار ئیعلانی بکەنەوە. مەلیکی کوردستان مەحمود دەی تشرینی یەکەمی 1924. دیاری ئینگلیز بۆ کورد. لە دوای هاتنەوەی شێخ مەحمود و سوپاکەی بۆ سلێمانی هەوڵێکی زۆر درا بۆ نەمانی ناکۆکی لە نێوان حکوومەتی بەریتانیا و کوردستانی خواروودا بەڵام بێسوود بوو چونکە ئینگلیز دەیویست بە تەنیا بە تەماع شێخ مەحمود بکڕن گوێی خۆیان لەو هەموو پەیماننامانەی بە کوردیان دابوو کەڕ کرد ئەمەیش یەکێکە لە بەڵگە ڕەسمیەکانی ئینگلیز کە بۆ شێخی نووسیوە. نامەی موفەتیشی ئیداری کەرکووک بۆ شێخ مەحموود، جەنابی شێخ مەحموود ئەفەندی سلێمانی. حەزرەتی ئەشرەفی مەندووبی سامی بیستوویەتی کە ئێوە بۆ سلێمانی گەڕاونەتەوە و منی تەبلیغ فەرمووە کە بە ئێوەی بگەیەنم کە ئیدارەی قەزاکانی ڕانیە و قەڵادزە و چەمچەماڵ و هەڵەبجە و قەرەداغ و سەنگاو و ناحیەی ماوەت تەرتیباتی فەرمووە و نابێ بە هیچ جۆرێک دەست بخاتە کاری ئەو جێگایانەوە. هەروەها ئەو دێهاتانەی کە پەیوەندیان بە ساداتی سەرگەڵووەوە هەیە ئەوانیش ئەبێ ئێوە موداخەلەی نەکەن. ئەگەر خوانەخواستە بە پێچەوانەی ئەم تالیماتەیش بکەن وەیان دەستدرێژی بۆ ئیش و کاری جێگا ناوبراوەکان بکەن وەیا دەسیسە لە دژی حکوومەت بکەن بەهێزترین ڕەفتار لە بەرامبەری ئێوە دێتە کار. حاڵی حازر بەو شتانەی موداخەڵەی ئەو جێگایانەی کەوتمان نەکەی و موعامەلەی دوژمنانە بە حکومەت نەکەی، حەزرەتی ئەشرەفی مەندوبی سامی فکری ئەوەی نیە لە حەقێوە هیچ ئیجرائاتێک بفەرمێ. موفەتشی ئیداری کەرکوک. چۆڵکردنەوەی شاری سلێمانی، ئینگلیزەکان هەر بەردەوام بوون لەسەر دەستدرێژی و بۆردومانی دەوروبەری شارەکە. زۆر ئافرەت و منداڵ و پیر بوونە قاورمەی بۆردومانیان. بۆ پاراستنی خەڵکی شارەکە هەیئەتی حکوومەتی و تەرەفدارانی لە تەک سوپای کوردستاندا شاری سلێمانیان چۆڵ کردووە و جارێکی دیش بارەگای لەشکری کوردستانیان بردەوە شارباژێڕ. کاسێتی پێنجەم دیوی دووەم لە لاپەڕە 129. دوای دامەزراندنی بارەگای شۆڕش لە پاڕەزان بۆ پەلاماردانی دوژمن، لەشکری کوردستان بە ناوچەکانی کەرکووک و تووزخورماتوو و چەمچەماڵدا بڵاو بوونەوە. سوپای ئینگلیزیش بە چەند فەوجێکی تازەی لاوازی عێراقییەوە و بە هاوکاری سوپای لیڤی و سەرکردایەتی ئەفسەرانی ئینگلیز و یارمەتی فڕۆکەکانیان گەڕانەوە سلێمانی. هەر لەم کاتەدا بوو کە هێزێکی حکوومەتی بە یارمەتی بەگزادەی جاف لە ڕێی خانەقین و دەربەندیخانەوە گەیشتنە هەڵەبجە و هێزێکی کەش لە سلێمانییەوە بەرەو هەڵەبجە کەوتە ڕێ و لە دەشتی قوڕی چیا لە گەڵ لەشکری کوردستاندا بە سەرکردایەتی شێخ مەحموود کەوتنە شەڕەوە. لە ئەنجامدا 70 کەس لە سەرباز و لایەنگرانی سوپای کوردستان بریندار و شەهید کران و لە سوپای حکوومەتیش 500 کەس زیاتر کوژرا و بریندار هەبوو. 150 کەسێکیش لەو لەشکرەی دوژمن بە سەرکردەی ماژۆرێکی ئینگلیز توانیان خۆیان دەرباز بکەن و بگەڕێنەوە مەخفەری موان. لەشکری کوردستان دەوری گرتن، بەڵام لە ئەنجامدا وتوێژ لە نێوانیاندا هاتە گۆڕێ و لەسەرەوە ڕێککەوتن کە شێخ مەحموود واز لە هێزەکەی ئینگلیز بهێنێت و بە مەرجێک ئینگلیز پەیمان بدا بە فڕۆکە بۆردمانی دێهات و خەڵکی بێگوناه نەکات. تەنیا هێزی چەکدار نەبێ، بەڵام بەداخەوە ئەمجارەش ڕاستیان نەکرد و دوابەدوای ئەمە فڕۆکەکانی ئینگلیز هێرشیان هێنایە سەر ناوچەی شارباژێڕ و شارەزوور. لە دێی سیتەک سیانزە کەس و لە چناری چوارتە یانزە کەسیان کوشت. لە پاش ئەم شەڕە هێزی دوژمن بە باشی چاوترسێن کرا، چونکە لەو هێرشەدا بەشێک لە لەشکری دوژمن تەفروتونا بوون و چەک و جبەخانە و ئازوخەیەکی زۆریش کەوتە دەست لەشکری کوردستان. لەم ماوەیەدا بارەگای شۆڕش لە شارباژێڕەوە گوازرایەوە بۆ پێنجوێن. ماڵ و منداڵی ئەفسەران و ئێمە و لایەنگرانمان بە فەرمانی سەرۆکی شۆڕش چووین بۆ ناوچەی مەریوان و لە دێی وڵەژێری سەر بە لیوای سنە دانیشتین. پاش چەند مانگێک بە فەرمانی سەرکردەی شۆڕش لەوێشەوە گوێزراینەوە بۆ دێی کەندەسووری ناوچەی بانە و لەوێدا جێگیر بووین. لە سەرەتای بەهاری 1925 دا بە فەرمانی شێخ مەحموود لەشکرێکی زۆر کۆکرایەوە و بەرەو ناوچەکانی سلێمانی و کەرکووک بوونەوە بە ئامانجی هێرشبردن و پەلاماردان هێزێکی لیڤی گەورە بە یارمەتی چەند فڕۆکەیەک دوای شەڕێکی سەخت هاتنە چوارتا و لەوێشەوە هێرشیان هێنا بۆ کەناروێ کە بارەگای شێخی لێبوو. پاش شەڕێکی خوێناوی فڕۆکەیەکی دوژمن پێکرا و خرایە خوارەوە و زیانێکی زۆر لە سوپای دوژمن کەوت و سوپای کوردیش دەستکەوتێکی باشی هەبوو. لەشکری داگیرکەر بە شکاوی بەرەو چوارتا گەڕایەوە، بەڵام بەداخەوە هەست بە ئازایەتی کردن وای لە کەریم بەگی فەتاح بەگی هەمەوەند و شێخ محەمەدی سەیدە بچکۆلە کرد کە ڕێگای ئەزمەڕ لە سوپای دوژمن بگرن و دوای سێ ڕۆژ شەڕی خوێناوی لەشکری کورد کشایەوە و دوژمن کەناروێی سووتاند. لەم شەڕەدا دوژمن گەمارۆی شێخ مەحموودیان دا، ماجید مستەفا و یونس عەبدولقادر داوایان لێکرد بچێتە دواوە تاکوو ژیانی لە مەترسی ڕزگار بێت. دوای ئەم شەڕە شێخ گەڕایەوە بۆ دێی کەندەسوورە و ماجید مستەفا و چەند ئەفسەرێکی دی نارد بۆ بانە و سەقز بۆ ئەوەی چاویان بە کاربەدەستانی حکوومەتی ئێران بکەوێت. چونکە لە شاری سەردەشت پشدەرییەکان بە هاندانی ئینگلیز گەمارۆی سەربازانی ئێرانیان دابوو. لە ئەنجامی ئەم کارەدا ماجید مستەفای نومایندەی شێخ مەحموود سەرکەوت و بەمەش گەیشت مەبەستەکەش ئەمانە بوون. یا بە مەبەست گەیشت و مەبەستەکەش ئەمانە بوون. یەکەم، ڕێپێدان بۆ کڕینی زەخیرە و چەک بۆ سوپای شێخ مەحموود. دوو، چۆڵکردنی ناوچەیەک لە ناوچەکانی سەر سنووری ئێران بۆ نیشتەجێبوون و حەوانەوەی خێزان و ماڵ و منداڵی کورد. سێ، ڕزگارکردنی ئەو سەربازانەی لەلایەن پشدەرییەکانەوە گەمارۆ درابوون. دوایەوە ماجید مستەفا گەڕایەوە بارەگای لەشکری کوردستان لە چۆڕ، بنکەی سەرکردایەتی شۆڕشیش لە پێنجوێن جێگیر بوو. بەر لەوەی بچین بۆ چۆڕ بە چەند هەفتەیەک، لەشکرێکی گەورەی میللی کۆکرایەوە و بەرەو شارەزوور بۆ هەڵەبجە کەوتە ڕێ. لە هەمووی خۆشتر ئەوە بوو کوێخاکان لە گەڵ چەکدارەکانیان دەهاتن و ئەفسەرانمان فێری مەشقی سەربازییان دەکردن. زۆر بە خۆشی و برایەتییەوە ئەو ماوەیە لە ناو خۆیاندا گوزەرانیان دەکرد. لەم کاتەدا هێرش برایە سەر ناوچەی شارەزوور و لە لایەن خەڵکەکەی بناری چەوتان و کۆنەدێ و بانی بنۆک و شانەدەری و خڕنووک و سیامێوە و چۆمەرەسی بە دڵێکی پڕ لە خۆشەویستییەوە پێشوازییان لێ دەکردن. و چەکدارەکان لەگەڵ چەکداری غەوارە تێکەڵ دەبوو. مەبەست لەم لەشکرە زۆرەمان و لەم سەفەرەمان بڕینی ڕێگەی هاتوچۆی نێوان کەرکوک و بەغدا و خانەقین بوو. کاتێک گەیشتنە خورماڵ نۆ فڕۆکەی ئینگلیز هاتە سەرمان. بەڵام ئەو ڕۆژە بۆردومانی نەکرد، بۆ شەوێ هاوڕێی هاوڕێ دڵسۆزەکەی شێخ مەحموود، حامید بەگی جاف ترسا و شێخی بەجێ هێشت و چووە پاڵ حکوومەت، بۆ ئەوەی شێخ هەڵەبجە داگیر نەکات. وەفدێکی بە قورئانێکەوە ناردە لای چونکە دەیزانی شێخ بەر لەوەی پیاوێکی سیاسی بێت پیاوێکی ئاینیە. وەفدەکە وای ڕاگەیاند کە حامید بەگ هاو پەیمانی داوە کە حامید بەگ پەیمانی داوە دوای ماوەیەکی کەم بەشداری شۆڕش دەکاتەوە. هەڵەبجەش دەداتە دەست شۆڕشگێڕانی کوردستان. دوای گفتوگۆی نێوان وەفدەکە و شێخ کاربەدەستانی لەشکری کوردستان هێزێکی سوارەی چەکداریان ڕەوانەی ناوچەی سەنگاو و شیروانە کرد و هێزی چەکداری پیادەش لە تەک قوماندانە گەورەکانی سوارە و پیادە لەگەڵ شێخ مەحمودا هاتن بۆ سەید سادق. ئەو کاتە سەید سادق چۆڵ بوو. لە ئەشکەوتەکانی سەید سادقدا جێگەی نووستن و دانیشتن بۆ سەرکردەکانی لەشکر ئامادە کرا. هێزێکی سوارە بۆ عەربەت و خەراجیان و هێزێکی کەش بۆ بناری دزکەرە و شەمە وێلەکە ڕەوانە کرا. مستەفا عەلی کە یەکێک بوو لە کوێخاکانی جاف، داوای لە شێخ کرد کە ڕازی بێ خواردنی ئەو چەکدارانەی سەید سادق تا مانگێک لەسەر شانی ئەو بێ. شێخ تکای لێ کرد واز لەو داخوازیە بێنێت. وازی نەهێنا و ماوەی 18 ڕۆژ ئەو پیاوە دڵسۆزە خواردنی بۆ ئەو چەکدارانە دەهێنا. دوایی شێخ و هاوکارەکانی ئەوێیان بەجێهێشت و ڕۆیشتنە شانەدەری. شەڕی کۆزە ڕەقە. لە بەهاری 1925 دا لە کاتێکدا بەشێک لە لەشکری سوارەی کوردستان بە سەرکردایەتی فەرماندەی ڕەسمی ماجد مستەفا و خەلیفە یونس و کەریم بەگی فەتاح بەگ و شێخ محەمەدی سەیدە بچکۆلە و ئەمینی حەمەی ئیمام لە دێی کۆزەڕەقە لەسەر داوەت دەبن و هێزەکەشیان لە دێی خەراجیان و عەربەت دەبێ، لەم کاتەدا لیوایەک سەربازی عێڕاقی بە سەرکردایەتی مەحموود جەودەت لەگەڵ دوو فەوج لیڤی بە سەرکردایەتی ئەفسەرانی ئینگلیز و ژمارەیەک زرێلی دەگەنە ناودێی کۆزەڕەقە و ئابڵوقەی سەرکردەکانی لەشکری کوردستان دەدەن. لە ئەنجامدا سەرکردەکانی کورد و ژمارەیەک لەشکری کوردستان شێرانە پەلاماریان دەدەن و 24 سەربازیان لێ بەدیل دەگرن و 70 وڵاخیشیان لێ دەگرن و مەحمود جەودەتی ئامێری لەشکرەکە بریندار دەکەن. ئەوەی جێی سەرنجە لێرەدا عەریفێکی سواری سوپای دوژمن زۆر بە مەردانە لەگەڵ سەرکردەکانی لەشکری کوردستاندا دەجەنگێت. دوایی داوا دەکات کە چەکی نەکەن و وازی لێ بێن و ڕێگای بدەن بێتە زیارەتی شێخ مەحمود. کاتێک هەواڵەکە گەیشتە بارەگا داوای دیلەکەیان کرد. سێ ڕۆژ دوای شەڕەکە تۆفیق ئاغای هەمەوەند و کەریم بەگی فەتاح بەگ و ماجید مستەفا لەگەڵ دیلەکاندا هاتنە شانەدەری. سەرکردەکان تکایان لە شێخ مەحمود کرد بە هەر جۆرێک بێ ئەم سەربازە ئازایی دوژمن کە کوردێکی خانەقینیە وەکو پێشمەرگەیەک قبوڵ بکات و بێتە ناو شۆڕشەوە. فەرماندەکانی لەشکری کوردستان وتیان. جێی فەخر و شانازیە ئەم سەربازە ئامری ئێمە بێت، چونکە تا ئێستا ڕۆڵەی وامان نەدیوە. سەربازەکە هاتە لای شێخ مەحمود و پێی وت، من تا ئێستا نەمزانیوە کە شۆڕشی ئێوە بۆ کوردستانە، بەداخەوە پەیمانم بە مەلیک فەیسەڵ داوە و سوێندم بۆ خواردووە کە خیانەتی لێ نەکەم. ئێستا بۆم ڕوون بۆتەوە کە ئەم هەڵوێستەم دژی گەلەکەمە، لەبەرئەوە نە جارێکی دی چەک دژی کورد هەڵدەگرم و نە ئەو پەیمانەی کە دامە بە سوپای عێراق جێبەجێی دەکەم. گەر سامانی دنیاشم بدەنێ، ئەمجا گەر مۆڵەتیشم بدەن دەڕۆمەوە ناو ماڵ و منداڵم. هەروا وتی تا ئینگلیز لە وڵاتماندا بێ، نە مەلیک فەیسەڵ پاشایەکی ئازاد دەبێت و نە کوردیش حکوومەتی دەبێ. لەلایەن شێخ مەحموودەوە زۆر ڕێزی لێ گیرا و 20 لیرەشی دایێ و بە ڕێزەوە ناردیانەوە. بە چاوی ڕێزیشەوە سەیری دیلەکانی کەشیان دەکرد، دوای کارەساتەکەی گۆزەڕەقە و گرێزە و قوڕی چیا، بە تەواوی دوژمن چاوترسێن کرا و ناوچەی شارەزووریش کەوتەوە دەستمان. گەڕانەوەی شێخ و کەرتێک لە سوپاکەی بۆ پێنجوێن. دوای ئەوەی ماوەیەکی زۆر لە ناوچەکانی خانەقین و قەرەداغ و شارباژێڕ و چەمچەماڵ چەند جارێک لەشکری کوردستان پەلاماری سوپای دوژمنیان دا و زیانێکی زۆریشیان پێگەیاند، لە سەرکردایەتیەوە فەرمان بۆ هێزی پیادە و لەشکری میللی دەرچوو کە بگەڕێنەوە بۆ پێنجوێن. بەڵام لەشکری سوارەی نیزامی هەر لە گەڕان و پەلاماردانی ناوچەکاندا بوو، کاتێک گەیشتینەوە پێنجوێن لەلایەن هەیئەتی سەرکردایەتیەوە بڕیاردرا بارەگای لەشکر و خێزانی ئەفسەران و شۆڕشگێڕانی کوردستان بۆ ناوچەی مەریوان دێی وڵەژێر بنێرنەوە. لەبەرئەوەی ئەم ناوچەیە دڵگیر و قایم بوو، خەڵکەکەیشی نەجیب و ڕەوشت جوان بوون، لە هەمووی چاکتر عەشایەری هەورامی و مەریوانی کە دۆستی دێرینی شێخ بوون لەو ناوچەیەدا دادەنیشتن. ئەم گواستنەوەیە بۆ هەموومان مژدەیەکی خۆش بوو. بەهۆیەوە لە ڕەزالەتی زستانی ناوچەی بانە ڕزگارمان بوو. ناوچەی مەریوان لە بەهاردا تابلۆیەکی نەخشێنراوی خواکرد بوو. دانیشتوانی ئەم ناوچەیە بە زمانخۆشی ناوبانگیان دەرکردبوو. هەر بە وشەی گیان لەگەڵ یەکدا دەدوێن. خەڵکەکەی لە دوو تایەفە پێکهاتوون فەتاح عەلی بەگی و هەیدەر بەگی. ئەمانە ئامۆزای یەکترن و گەلێک جار لەگەڵ یەکدا شەڕیان دەکرد. بە چوونی لەشکری کوردستان بۆ ناوچەکە ئەو پشێوی و ئاژاوەیەیان تا ئەندازەیەک کەم بوو. کارە سیاسیەکانی شێخ مەحمود لە پێنجوێن و مەریوان. کاتێک شێخ مەحمود و هاوڕێکانی وەزعیان لەگەڵ ئینگلیزدا تەواو بەرەو خراپی ڕۆیشت و بۆ ئەوەی سوودیش لە ناکۆکی تورک و ئینگلیز وەربگرن بەلای کەمەوە یارمەتی چەک و فیشەک و دەرمان بدرێن لە لایەن شێخ و شۆڕشگێڕانی کوردستانەوە وەفدێکیان لە ڕۆژی 21 کانوونی دووەمی 239 ی ڕۆمی ڕێکخست بۆ بینینی پیاوانی ئەنجومەنی تورکی لە ئەنادۆڵ. بە ئامانجی زیندووکردنەوەی ئەو بەندانەی پێشوو کە پیاوانی کوردستان و حکوومەتی تورکی وتووێژیان لەسەر کردبوو، ئەمەش بەندەکانە، یەک. لەبەرئەوەی کوردستانی خواروو لەلایەن دوژمنەوە داگیرکراوە، هەیئەتێک کە لە ئەنادۆڵ پێکهێنراوە نوێنەرەتی گەلی کورد بوو لە کوردستانی خواروو دەکات، ئەم هەیئەتەش بە سەرۆکایەتی جەنابی شێخ مەحموود ئەفەندییە کە سەرکردەی گشتی هەموو هێزەکانی ناوچەکەیە. دوو ئەنجومەنی نیشتیمانی گەورە ڕازییە کە تەشکیلاتی پێویست بە هۆی نوێنەرانی کوردستانی خواروو لەسەر شێوەی ئەنجومەنی نیشتیمانی بکرێت و ئەم دەزگا حکومیانە لەلایەن حکومەتی ناوخۆوە لە کوردستانی خوارووشدا دووبارە دەکرێتەوە. هەروەها سوپا لەو شوێنانەش دروست دەکرێت کە دەکەونە ژێر دەسەڵاتی کوردستانی خوارووەوە بەپێی ژمارەی دانیشتوان و بودجەی ساڵانە و جێبەجێکردنی چەک و کەرەسەی جەنگیش بۆیان لەلایەن ئەنجومەنی نیشتیمانی گەورەی تورکەوە دەبێت. سێیەم کاروباری شەڕ و دەرەوە ڕاستەوخۆ دەدرێتە دەست حکومەتی نیشتیمانی گەورەی تورک. چوارەم، ئەو هێزەی کە حکومەتی ئەنجومەنی نیشتیمانی گەورەی تورک بۆ ئاسایشی ناوخۆ لە کوردستانی خواروودا دایدەنێ، دەکەوێتە ژێر دەسەڵاتی فەرماندەی سەرۆکی دەستەی نوێنەرانی کوردستان. پێنجەم، بۆ مەبەستی بەرەی شەڕ نەبێت، لە کاتی ئاسایشدا ئەو سوپا تورکە لە کوردستاندا دەمێنێتەوە و ژمارەشیان بە پێی بڕیار لە سەردانی سەرۆکی دەستەی نوێنەران دەبێت و ئەنجومەنی گەورەی تورکیش پەسەندی دەکات. شەشەم، بۆ سنووری خواروو ڕۆژەڵات دەستەی نوێنەران قۆمسێری سنوور دادەنێت و هێزی بۆ دیاری دەکات. حەوتەم، ئەو ناوچانەی دەستەی نوێنەرانی کوردستانی خواروو حوکمی تێدا دەکەن لە سەرووی شەمدینانەوە تا خوارووی شاخی حەمرین، لە ڕۆژهەڵاتی ئێرانەوە تا ڕۆژاوای ڕووباری دیجلە و سنوورەکانی دێت. هەشتەم، بێجگە لەو ناوچانەی باسمان کردن هەندێک شوێن لە ژێردەستی ئینگلیز و داگیرکەردایە و بۆ چۆڵکردنیان یاداشتێک بە ئینگلیزەکان دەدرێت و باسی پێکەوەبەستنی کوردستانی خواروو و تورکیای تێدا دەکرێت. نۆیەم، ئەو جێگایانەی دەکەونە ناو سنووری کوردستانی خواروو ئێستا لەلایەن سوپای تورکەوە داگیرکراون. دوای بڵاوکردنەوەی ئەم یاداشتە کە لە بەندی هەشتەمدا باسی کراوە چۆڵ دەکرێن و دەدرێتەوە دەست سەرۆکایەتی دەستەی نوێنەران. دەیەم، بۆ ئەوەی ئەو خاڵانەی باسمان کردن تەواو جێگیر بن، دەستەیەکی مەرەخەسی کە دەسەڵاتی تەواوی درابێتێ دەنێرێت بۆ ئەنقەرە و لێرەیشەوە لەلایەن فەرماندەی گشتییەوە بڕواپێکراوێکیان لەگەڵدا دەچێت. ڕاوێژ یا تەوسیەی وەفدەکە لەسەر بڕیارەکان. ئەم بڕیارانە لەلایەن کاربەدەستان و خاوەن ئیمزاکانی مەزبەتەی ناوبراوەوە ئەگەر پەسەند کرا، هەر ئەم تەکلیفنامەیە دەکرێتە بەڵگە و بڕوانامە و بە دوو نوسخە دەنووسرێت و یەکێکیان بۆ فەرماندەی گشتی و ئەویکەیان بۆ سەرۆکی ئەنجومەنی گەورەی میللی لە ئەنقەرە دەنێرێت. ئیتر ڕێزمان پێشکەش دەکەین گەورەم. نوێنەری دەستەی مەرخە سلێمانی ئەحمەد تەقی لەتەک دوو ئەندامی کەدا، سەرفەرماندەی هێزی جەزیرە عێراق و سەرۆکی ناوچەی خواروو. لەم کاتەدا لەلایەن هەیئەتی شۆڕش و سەرکردایەتییەوە بڕیاردرا دوو ئەفسەری کورد لەگەڵ نامەی شێخ مەحموودی سەرۆکی شۆڕشی کورد بۆ تورکیا بنێرن. لە ئەنجامی ڕۆیشتنی ئەو وەفدە عەسکەرییە سیاسییەدا حکوومەتی تورکیا قایل بوو کە کەرەسەی جەنگ بۆ لەشکری کوردستان بنێرێ. شێخیش لای خۆیەوە داوای مەحموود خانی ئەمینی سەرتیپی کرد کە حاکمی ڕامیاری و عەسکەری ناوچەی کوردستانی ئێران بوو بۆ دیدەنی و ملاقات، ناوبراو هاتە چەمی بێڵوو لە مەریوان. لەگەڵ شێخ مەحموود و ئەفسەرەکانیدا چاویان بەیەک کەوت و بە هیوای جێبەجێکردنی ئەم ئیشانە. یەک. حکوومەتی پاشایەتی ئێران ڕەزا شا دەبێ قایل بێت بە ڕێگەپێدانی ئەو چەک و تفاقانەی کە لە خاکی تورکیاوە بە ناوچەکانی ئێراندا دەڕوات و نمایندەکانی شۆڕشی کوردستان. بۆ لەشکری کوردی دێنن. دووەم ڕێگەدان بە کڕینی هەموو پێویستی و تفاقێکی عەسکەری بۆ لەشکری شۆڕشگێڕی کوردستان لە ناوچەکانی ئێراندا. سێیەم حکوومەتی ئێران دەبێ ڕێگە بە کاربەدەستانی لەشکری کوردستان بدا لەوێوە برووسکە بۆ دەوڵەتان بنێرن. بۆ ئەمانە حکوومەتی ڕەزاشا ڕازی بوو. لە ئەنجامی ئەم بەیەکگەیشتنە ڕامیاریی نێوان حکوومەتی تورکیا و شێخ مەحموود لە لایەک و کاربەدەستانی حکوومەتی ئێران لە لایەکی دییەوە ئەم کارانە جێبەجێ کران. یەکەم ژمارەیەک ئەفسەرانی لەشکری کوردستان چوونە تورکیا و لە ناو گونیەگەزدا فیشەک و نارنجۆکی دەستی زۆریان بە ڕێگەی ئازربایجان و ئێراندا گەیاندە بارەگای شۆڕشگێڕانی کورد. لە هەموو ناوچەکانی ئێرانیشدا نومایندەی لەشکری کوردستان بە سەربەستی زەخیرە و تفاقی جەنگیان دەکڕی. دووەم لە ئەنجامی دۆستایەتی کورد و تورکدا سێ ئەفسەری گەورەی تورک کە ناویان بەهائەدین بەگ و کامیل بەگ و ئۆرخان بەگ بوو گەیشتنە بارەگای لەشکر بە هیوای پەیوەندی و دۆستایەتی بەستنی زیاتر و پڕکردنەوەی کەموکوڕی لەشکر. لەم ماوەیەدا یەکەمین ئیشێک کە گرینگ بێت ناردنی بروسکەیەک و مەزبەتەیەک بوو بۆ دەوڵەتە گەورەکان. دەربارەی ئەو کردار و ڕەفتارە زاڵمانەی ئینگلیز بەرامبەر گەلی کورد دەیانکرد، وێنەی مەزبەتە و بروسکەکە، بروسکەی شۆڕشگێڕانی کوردستان بە سەرۆکایەتی شێخ مەحموود بۆ وڵاتە گەورەکان و کۆمەڵەی گەلان. ژمارەی بروسکە 523 لە 20 ی سێی 1925 دا بۆ مەقامی بەرزی سەرۆک وەزیرانی ئێران، تاران، وێنەی بۆ، وەزیری ناوخۆی ئێران، باڵوێزخانەی ئەمریکا، باڵوێزخانەی تورکیا، باڵوێزخانەی ئیتالیا، باڵوێزخانەی ڕووسیای سۆڤێتی، باڵوێزخانەی دەوڵەتی فەرەنسا. ئێمە کە خەڵکی کوردستانی خوارووین، لە یەکەمین جەنگی جیهانییەوە داوای مافی نەتەوایەتیمان لە ئینگلیز دەکەین. بەرامبەر ئەم داواکردنەمان بەهۆی هێزی ئاسمانی و لەشکرەکەیانەوە قڕیان تێخستین. تەنانەت ڕێگەی هاوار و شکاتیشیان لێگرتین. لە مانگی مایسی 1924 دا حکوومەتی ئینگلیز هەموو جۆرە چەک و کەرەسەیەکی جەنگی دژمان بەکارهێنا بە ئامانجی داگیرکردنی کوردستان و بەستنەوەی بە ڕەوڕەوەی عێراقی عەرەبیەوە. ئەو کوشتار و وێرانکاری و زۆرداریەی بەسەر وڵاتەکەماندا هات گشتی بە ناوی مافی مرۆڤایەتیەوە بوو. دوور لە هەموو یاسایەکی مەدەنی بۆ ئەوەی بە چاوی خۆتان ئەم ڕاستیانە ببینن داواتان لێ دەکەین هەیئەتێکی دادپەروەرانە بۆ کوردستان بنێرن. سەرۆکی شۆڕش و حوکمداری کوردستان مەحموود. نوێنەری بنەماڵەی بابان ڕەزا لە سەرۆکەکانی پشدەر ئەمین بەگزادە ئەحمەد هۆزنشینی عەوداڵان حسامەدین موفتیزادەی سلێمانی محەمەد سەرۆکی هۆزی هەمەوەند عەبدولکەریم لە ئەشرافی سلێمانی ئەحمەد پاشا زادە عەبدولڕەحمان سەرۆکی بەلەدی یا بەلەدیەی سلێمانی سەید کەریم سەید ئەحمەد بابە ڕەسوڵ لە سەرۆکەکانی پشدەر عەلی ئاغازادە محەمەد نوێنەری ڕەواندز ئەحمەد مەدحەت بابە ڕەسوڵزادە سەید نوری سەرۆکی عەشایەری سەلاحیە فەتاح سەرۆکی هۆزی سمایل عوزەیری حەسەن سەرۆکی ساداتی قەرەداغ غەریب سەرۆکی عەشیرەتی پشدەر حاجی ڕەسوڵ ئاغا سەرۆکی تەریقەتی قادریە هۆزنشینی تەکیەی کرپچنە سەنگاو کەرکوک شێخ عەبدولقادرزادە سەید حوسێن قایمقامی ڕانیە حاجی سەید حەسەن عەبدوڵا، لە سەرۆکەکانی عەشیرەتی پشدەر ڕەسوڵ ئاغازادە ئەحمەد، سەرۆکی ساداتی بەرزنجە سەید ئەحمەد. مەزبەتەی سەرۆکەکانی کوردستانی ئێران بۆ پشتگیریکردنی برا کوردەکانیان، شەش ی سێی 1925 بۆ کۆمەڵەی گەلان. ماوەیەکە هێزی ئاسمانی و زەمینی ئینگلیز بە نیازی ئەوەی کوردستان تەخت بکەن، زۆر بە ناڕەزایی، و دڕندانە شاری سلێمانی و دەوروبەری بۆردومان دەکەن. خەڵکی بێگوناه لە ژێر بۆمبا لەناوچوون و ماڵ و داراییان تاڵانکرا و زۆربەی گەل بەند کراوە و ئازار دەچێژێت و دەدرێت. ئەو مەزبەتانەی بە ناوی کوردەوە دژ بە شۆڕشەکەمان هاتووە، ئینگلیز بە ساختە بە زوبانی گەلەوە دروستیان کردووە و پێشکەش بە ئێوەیان کردووە. هی ئەو کەسانەن کە ئینگلیزەکان خۆیان هەڵیانبژاردوون و ڕێگەیان داون. چاویان بە نوێنەرانی حکوومەتەکان بکەوێت. نوێنەرانی ڕاستەقینەی گەلیش بە هیچ جۆرێک ڕێگەیان نادرێ پەیوەندیتان پێوە بکەن. ئەگەر ئەم بارە درێژە بکێشێ ژیانی گەلی کورد دەکەوێتە مەترسیەوە. پاراستنی مافی گەلانیش ئەرکی تایبەتی سەرشانی کۆمەڵەکەتانە و جا بۆ ئەوەی بیروڕای ئێمە وەربگرن داواتان لێدەکەین سەربەستمان بکەن و فەرمان بدەن ئینگلیز نیشتیمانەکەمان بۆ بەجێ بێڵێت. ئێمە دەتوانین لەتەک دراوسێکانماندا بە برایەتی بژین و تەنگ و چەڵەمەیان لەگەڵدا دروست نەکەین و پارێزگاری مافی گەلانیش دەکەین. لە باراماوە عەلی محەممەد خان لە جیاتی 3280 هەزار خێزان. لە سەرۆکەکانی هەورامان دانیشتووی دێی قەڵاگە. محەممەد ساڵح سان لە جیاتی 365 خێزان. لە سەرۆکەکانی عەشیرەتی هەورامان دانیشتووی قەڵای جێ، سەرتیپ عەبدوڵڵا بەگ لە جیاتی 2590 خێزان. بانی شار نەسروڵڵا بەگ لە جیاتی 2450 خێزان. سەرۆکی عەشیرەتی هەورامان تەخت، دانیشتووی هەورامان نادر سوڵتان لە جیاتی 18980 خێزان. سەرۆکی تایەفەی حەسەن سانی زیرون فەرەیدون بەگ لە جیاتی 1890 خێزان. لە سەرۆکەکانی هەورامان دانیشتووی تفلی، محەمەد عەلی بەگ لە جیاتی 2680 خێزان، سەرۆکی عەشیرەتی هەورامان مەحموود خان، دانیشتووی دزڵی هەورامان لە جیاتی 5460 خێزان. لە دێی وەیسە محەمەد ڕەشید بەگ لە جیاتی 4690 خێزان. لە سەرۆکەکانی مستەفا سان لەرەگاگە مەجید خان لە جیاتی 2680 خێزان. هێرشی سوپای دوژمن بۆ سەر پێنجوێن. لە کاتێکدا شێخ مەحموود پێنجوێن و مەریوانی کردبووە بارەگای لەشکری کوردستان، دوژمن بە یارمەتی فڕۆکەکانی بۆ داگیرکردنی پێنجوێن هێرشێکی بەرفراوانی هێنایە سەر ناوچەکە و لە دێی کانی سپیکەوە تا ناڵپارێزی گرتەوە. لە ئەنجامی ئەم شەڕەدا فرۆکەیەکی فڕۆکەیەکی دوژمن کەوتە خوارەوە و دوو فڕۆکەوانەکەیشی کە ناویان دانی و هێرز بوو دەستگیرکران و ڕەوانەی بارەگای لەشکری کوردستان کران، دوژمنیش بە شکاوی بۆ سلێمانی گەڕایەوە. پێنجەم، گیروگرفتی ناوخۆ. لەم کاتەدا کە کورد لە هەوڵ و خەباتدا بوو بۆ بەدەستهێنانی ئازادی و یەکێتی، دەردی جەهالەت زەبرێکی گەورەی پێگەیاندین. دوو دۆستە ڕاستگۆکەی شێخ مەحموودی لەسەر موڵک لەشکریان بۆ یەکتر نارد و لەیەکیان دا. دوای ئەم شەڕە براکوژیە و کوشتنی چەند کەسێک، دوژمنانی گەلی کورد بە نیازی لاوازکردنی شۆڕشەکەمان و جێ پێ لەق کردنی شێخ و لەشکرەکەی ویستیان پەنجەی تێوەردەن. لەبەرئەوە شێخ بۆ کوژاندنەوەی ئەو فیتنەیە بڕیاری دا وەفدێک پێک بێنێت و هەوڵبدا بۆ ئاشتبوونەوەی ئەو دوو هێزە گەورەیە. شێخ چەند ئەفسەرێکی لەشکری شۆڕشگێڕی کوردی ناردە دێی نی تا چاویان بە میرەکەی هەورامان بکەوێت و چارەسەری ناکۆکیەکە بکەن. دوای وتووێژکردن وایان بە بارزانی کە ماجید ئەفەندی و مەحموود شەوقی بڕۆنە لای مەحموود خانی کانیسانان بۆ دڵنەوایی مەحموود خان منیشیان لەتەک خۆیاندا برد. کە بڕیار درا سێ ڕۆژ شەڕ بوەستێت ئێمە بۆ کانیسانان کەوتینە ڕێ. کە گەیشتینە ئەوێ لەشکری هەورامی هەموو ناودێی کانیسانانیان داگیر کردبوو، تەنیا مەحموود خانی کانیسانان و برا ئازاکەی لە پشتیەوە لە ماڵەکەی خۆیاندا بە گەمارۆدراوی بەرگریان دەکرد. ئەگەر ئەم ناکۆکیە بەم گەرمیە بەردەوام بوایە، هەورامیەکان لە ناو خۆیاندا یەکتریان دەبڕاندەوە. مەحموود خانی هەورامی گەورە پیاو لە دیوەخانەکەیدا دانیشتبوو، زۆر لە سەرخۆ وەکوو هیچ ڕووی نەدابێ جگەرەی دەکێشا و یاری لەگەڵ ڕەشیدی کوڕیدا دەکرد کە سێ ساڵان بوو. هەر کە ئێمەی دی هەستا و بەخێرهاتنی کردین، نامەی شێخ مەحموودمان دایە کە داوای لێ کردبوو بچێت بۆ دێی نی بۆ ڕێککەوتن، لە وەڵامدا وتی. ئامادەم بەڵام هەورامی بێ پەیمانن لەوانەیە بمکوژن. فەرەج خانی برای وتی فەرمانی سەرداری کوردە با بکوژرێیت. مەحموود خان لەگەڵماندا سوارد و سوار بوو بۆ جێی ڕێککەوتنەکە. هەورامیەکان هەروازیان لە شەڕەکە نەدەهێنا. سەرکردایەتی لەشکری کوردستان بە ناچاری و بە فەرمانی شێخ مەحموود هێزێکی لەشکری نیزامی لە پێشمەرگەی کورد بە مەتەرلۆزەوە نارد و ئابڵۆقەی لەشکری هەردوولایان دا و ئەو 7000 چەکدارەی هەورامان هەیبوو گەڕانەوە، ئەمجا لەسەر داوای شێخ هەردوو لایان ئاشت بوونەوە و جارێکی دی دوژمن نەیتوانی لە پیلانەکەیدا سەرکەوێت. گۆڕینی هەڵوێستی ڕامیاری لە سەرکردایەتی شۆڕشدا. کاتێک فیتنەکەی ناوخۆ لە هەورامان و مەریوان کوژایەوە لەشکری شۆڕشگێڕی کوردستان بە هەموو ناوچەکاندا بڵاو بۆوە و پەلاماری دوژمنیان دەدا. لەم ماوەیەدا مفاوەزەیەک هاتە پێشێ و شەڕ وەستا. ئەمجا هەموومان لە سەرەتای بەهاری 1926 دا لە پێنجوێن کۆبووینەوە و بە سەرکردایەتی شێخ مەحموود. بە ئومێدی ئەوەی ئینگلیزەکان چاوێک بە مەسەلەی کورددا لە کۆمەڵەی گەلاندا بخشێننەوە تا بڕیاری دەوڵەتە هاوپەیمانەکان لە کۆنگرەی ئاشتی جیهانی دەردەچێت و سەر لە نوێ لە مەسەلەی کورد دەکۆڵنەوە. بە ئومێدی گۆڕینی بیری سیاسی ئینگلیز بەرامبەر بە شۆڕشەکەمان داوا کرا ناوچەی پێنجوێن و شارباژێڕ چۆڵ بکرێت. بۆ حەواندنەوەی هەیئەتی سەرکردایەتی شۆڕش و لەشکرەکەی بۆ داوای مافی نەتەوایەتی کورد و نەمانی ساردی لە نێوان کورد و ئینگلیز بڕیار درا پەیوەندی لەگەڵ حکوومەتی تورکیا ببڕێت. ئەو بڕیارەش بە جووتە نوێنەری تورک لە ناو شۆڕشدا ئۆرخان بەگ و بەهادین بەگ گەێنرا. بەهادین بەگ بە ڕێگەی کرماشاندا و ئۆرخان بەگ بە ڕێگەی بانەدا بۆ وڵاتەکەیان گەڕانەوە. لە کاتی دوعاخوازیدا ئۆرخان بەگ ئەم وتارەی بۆ هەیئەتی فەرماندەی لەشکری کوردستان خوێندەوە تیایدا وتی. لە پێش هەموو شتێکدا سوپاسی ئەو خزمەتگوزاری و ڕێزگرتنەتان دەکەم بۆ ئەو ماوەیەی کە لە ناوتاندا بووم. کردار و برایەتی ئێوە نیشتیمان و خزمانی خۆمی لە بیر بردمەوە. بەڕاستی ئێوە قارەمانێکی دڵسۆزی ئەم گەلەن و گەلێکی ئایین پەروەر و بەڕێزن. بەداخەوە ئێستا بەچێتان دەیەڵم، بەڵام لە ڕۆژانی ژیانمدا بە خۆشترین و سەربەرزترین کاتمی دەژمێرم. من زۆر پێخۆشحاڵم بە گەڕانەوەم بۆ ناو گەل و نیشتیمانی خۆم. بەڵام سەرەڕای ئەمەش حەزم دەکرد لە تاڵی و سوێریدا لەگەڵتاندا بوومایە تا سەرکەوتم. ئێستە من دەڕۆم بەڵام ئینگلیز درۆتان لەگەڵدا دەکات و لە ئەنجامیشدا دووش تووشی نەهامەتییەکی زۆر دەبن. ئومێد دەکەم خوا بتانپارێزێت و سەرکەوتوو بن ئیتر خواحافیز. لە دوای ئەم وتارە بە چەند دەقیقەیەک ماتییەک باڵی کێشا بەسەر مەجلیسەکەدا و لە لایەن یەکێک لە ئەفسەرە کوردەکانەوە کە ناوەکەی نایەتەوە یادم وەڵامی وتارەکەی درایەوە، شێخ مەحموود هەستا وتی. من موسڵمانم بەڵام هەر کەسێک هەر گەلێک هەر حکوومەتێک بە جیاوازی ئایینیان بەرژەوەندی کوردی بوێت ئێمە برای ئەوین لەگەڵ ئەوەشدا وەفا و دۆستایەتی شەخسی و ڕێزم بۆ گەلی تورک و حکوومەتەکەی لە دڵدایە. دوای ئەوە فەرماندەی هێزی سوارەی لەشکری شۆڕشگێڕی کوردستان فەرمانی دا کە ماجید مستەفا و ئەفسەرە دڵسۆزەکەی شێخ مەحموود، یونس عەبدولقادر و بابە عەلی من بە سواری هەتا سەعاتە ڕێیەک لەگەڵیدا بڕۆین. فەرمانەکەمان بەجێهێنا و تا سەرچەمی پێنجوێن لە تەکیدا ڕۆیشتین، لەوێ دوعاخوازی لێکردین و بەجێمان هێشت. من و بابە عەلی برام بۆ دێی بەهێ بۆ لای پیاوی بەشەرەف و بەڕێز فەقێ مەحموود، ماجید مستەفا بۆ پێنجوێن گەڕایەوە و گەڕانەوەی نومایندەی تورک بۆ هۆی بڕینی پەیوەندی نێوان شێخ مەحمەد و شێخ مەحموود و حکوومەتی تورکیا. هاتنەوەی نومایندەی شۆڕش سەید ئەحمەدی مەرەخەس لە بەغداوە. دوای بڕینی پەیوەندی ڕامیاری و عەسکەری لەگەڵ تورکدا، لەسەر داوای هەموو لایەک، سەید ئەحمەدی بەرزنجی چوو بۆ بەغداد بۆ ئەو مەبەستانەی باسمان کردن. لە هەمان کاتیشدا بۆ حەوانەوەی لەشکری شۆڕشگێڕی کوردستان و سەرکردایەتی شۆڕش بوو لە ناوچەی پێنجوێن و شارباژێڕ تا بڕیاری کۆمەڵەی گەلان و دەوڵەتە هاوپەیمانەکان دەرچێت. بەڵام کاتێک سەید ئەحمەد هاتەوە نامەیەکی لەگەڵ خۆیدا هێنا. کاسێتی شەشەم دیو یەکەم لە لاپەڕە 144. کاتێک سەید ئەحمەد هاتەوە نامەیەکی لەگەڵ خۆیدا هێنا کە بە دوو زوبان بە ئینگلیزی و کوردی نووسرابوو. بە دەمیش پێی وترابوو کە پێویستە شێخ مەحموود واز لە سیاسەت بێنێت و لە جێگەیەکی دوور لە سنووری عێراقدا بنێشێت و زەویوزاریشی پێ دەدرێتەوە و لێبوردنیش بۆ ئەو کەسانە دەردەچێ کە لە تەکیدا بوون، ئەمەش نامەکەیە. دایەرەی موفەتیشی ئیداری سلێمانی، کوردستانی خواروو، عێراق، ژمارە، حەوت لەسەر 773، ڕۆژی یەکی پێنجی 1926، بۆ شێخ مەحموود ئەفەندی. لە تەرەف وەزارەتی جەلیلەی داخیلیەوە ئەمرم پێکراوە کە تەبلیغتان بکەم کە لەسەر موافەقەتی فەرموودەی پێشوو فەخامەتی مەندوبی سامی هێشتا دەخالەتتان نەکردووە بە حکوومەت. 14 ڕۆژ لە دوای ئەوەی کە ئەم کاغەزەتان پێگەیشت هەموو ئەملاک ئەملاکتان کە حاڵی حازر لە ژێر حجزدایە بە سورەتی نیهائی لە تەرەف حکوومەتەوە موافقی قانوون مساومە نەکرێ و نەفرۆشرێ و یان هەر معامەلەیەک کە حکوومەت بە موناسبی بزانێ دەرحەقتان ئەکات. موفەتیشی ئیداری سلێمانی ئەدمۆنس. کردەوەی شێخ مەحموود بەرامبەر نامەکە. کە شێخ مەحموود و سەرکردایەتی باڵای شۆڕش لە هەڵوێستی حکوومەتی ئینگلیز و عێراق تێگەیشتن، ناچار بوون ئەم دوو بڕیارە بدەن. یەکەم، تەجمیدکردنی سەید ئەحمەدی مەرەخەس لەبەرئەوەی بەرامبەر مەرجە بێماناکانی ئینگلیز نەرمی پیشاندابوو. دوو، شەڕ هەڵگیرساندنەوە. بە هۆی ئەم دوو بڕیارەوە خاووخێزانی پیاوانی شۆڕش سەر لە نوێ ڕەوانەی دێی وڵەژێر و باشماخی ناوچەی مەریوانی ئێران کرانەوە. سوپای کوردیش بەرەو شارەزوور و دەوروبەری سلێمانی هاتن و هێرشیان هێنا. کەریم بەگی فەتاح بەگ و سەید محەمەدی جەباری دووبارە ڕەوانەی ناوچەی کەرکووک کرانەوە بۆ لێدانی دوژمن. هێزێکی کەیش بۆ ناوچەی خانەقین و قەرەداغ ڕەوانە کرا. شێخ خۆیشی لە پێنجوێن مایەوە و لە پاش ئەم خۆرێک لە پاش ئەم خۆڕێکخستنە هێزێکی لیڤی و عێراقی بە یارمەتی فڕۆکەکانی ئینگلیز بەرەو پێنجوێن هێرشیان هێنا. لەسەر ئاوی سوبحاناغاوە تا کانی سپیکە شەڕ دامەزرا. لە شەڕی کانی سپیکەدا بەسەرماندا زاڵ بوون و حەوت لاوی کورد شەهید کران و لەشکری دوژمن هاتە ناڵپارێز. کە شێخ بەمەی زانی 300 چەکداری لە ژێر فەرماندەیی شێخ محەممەدی سەیدە بچکۆلەدا ناردە کێوی تاریەر. لە هەورامان و مەریوانیشەوە چەکدارێکی زۆری بۆ هات. شێخ خۆیشی هاتە مەیدانی شەڕەوە و پاش دوانزە ڕۆژ شەڕی بەردەوام، فەرماندەکانی سوپای دوژمن داوایان کرد ڕێگای کشانەوەیان بۆ سلێمانی بدەن. شێخ قایل نەبوو لە هەموو لایەکەوە هێرشی بردە سەر دوژمن. لە کاتێکدا لەشکری دوژمن خەریکی خۆ بەدەستەوەدان بوو، دەستی نەزانی و لەخۆبایی بوون ئەم سەرکەوتنەی تێکدا و هۆکەیشی ئەوە بوو کاتێک شێخ سەربازەکانی بە جارێک دوژمنیان تەنگەتاو کردبوو، لە وتوێژی خۆ بەدەستەوەداندا بوون، ئەو هێزەی کە لە تاریەر بوو، ڕێگەکەی بە باشی نەخستبووە ژێر چاودێریەوە. هێزێکی 2000 کەسی ئاسووری بە شەو هێرشیان هێنابووە سەر تاریەر و بە بێ وەی کەس پێیان بزانێ گرتبوویان. هەرەم هێزەش پێنجوێنیان داگیر کرد و پەڕینەوە بۆ ملەکەوە و پشتیان لە لەشکری کوردستان گرت. فڕۆکە و تۆپەکانی دوژمن زۆر بە توندی بۆردمانیان دەکرد لە هەردوو لاوە. هێرشی یەکجار کرایە سەر لەشکری کورد و لە هەمووی سەیرتر لەم کاتەدا تەرزە و بارانێکی هێندە بە تینباری ڕێگەی هاتوچۆی بڕی. برسێتی و بێ فیشەکیش ناچاری کردن خۆیان لە مەیدانی شەڕ بکشێننەوە. لە کۆتایی شەڕەکەدا گەلێک پیاوی ئازای وەک شێخ ئەحمەدی عەلی باراوی و مەجید بەکر کوژران و پێنجوێنیشمان لە دەست چوو. گەڕانەوەی سەرکردەکانی لەشکر لە ناوچەی شارباژێڕ و پێنجوێن بۆ دێی وڵەژێری مەریوان. دوای کۆتایی هاتنی شەڕی سێبواران و پێنجوێن، ئەو بەشەی لەشکری کورد کە لە شارباژێڕ و پێنجوێن بوو گەڕایەوە بۆ بارەگای لەشکر لە دێی وڵەژێر. شێخ کۆبوونەوەیەکی بە سەر و سەرکردەکان کرد. ئەوەی من لە یادم بێت ئەم زاتانە لە کۆبوونەوەکەدا بەشدار بوون. ماجید مستەفا سەرفەرماندەی هێزی گشتی نیزامی سوارە. ڕەمزی ئەفەندی دەرەمیانی سەرفەرماندەی دەستەی پیادە، ڕەشید ئەفەندی ئەندازیار سەرفەرماندەی دەستەی پیادە، حیکمەت ئەمین سەرفەرماندەی دەستەی پیادە، یونس عەبدولقادر سەرفەرماندەی دەستەی پیادە، عەبدوڵڵا عادیل سەرۆکی دادگای عەسکەری، عومەر حاجی قادر سەرۆکی ئیستیخبارات، سەید جەبار ئەفسەری سوارە، سەبری بەگی دیاربەکری ئەندامی دادگای عەسکەری. کەریم بەگی فەتاح بەگ سەرفەرماندەی دەستەی سوارەی هەمەوەند، خەلیفە یونس سەرفەرماندەی دەستەی سوارەی ناوچەی شارەزوور، سەید محەمەد جەباری سەرفەرماندەی دەستەی سوارەی ناوچەی کەرکووک، شێخ محەمەدی سەیدە بچکۆلە سەرفەرماندەی دەستەی سوارەی ناوچەی قەرەداغ، لەم کۆبوونەوەیەدا باسی ئەم دوو شتە کرا، یەکەم، لێدانی دوژمن بە توندی لە دەشتی پێنجوێندا، دووەم، نوێکردنەوەی گفتوگۆ لەگەڵ پیاوە ڕامیاریەکانی ئینگلیزدا. بۆ ئەمە بە پێویست زانرا کۆبوونەوەیەک بە سەرۆک عەشایر و شەخسیاتە ناودارەکان بکرێن، داوای ئەم زاتانەش کرا بچنە لای شێخ، یەکەم، مەحموود خانی دزڵی هەورامان، دووەم، حوسێن خانی ڕەزاو هەورامان، سێیەم، مەحموود خانی کانی ساسان مەریوان، چوارەم، عەلی خانی وڵەژێر مەریوان، پێنجەم، سلێمان خانی جاف جاف. شەشەم محەمەد ڕەشید خان بانە. حەوتەم حەمە ئەمین بەگی کانی هەرمێ بانە. هەشتەم شێخ محەممەد سەعیدی کۆنەپۆش کۆنەپۆش. نۆهەم شێخ عەبدولعەزیزی بەرزنجە سەرکان. لە کۆبوونەوەکەدا سەرۆکی شۆڕش وەزعی گشتی کوردستانی تێگەیاند و پێی وتن ئەگەر فریای خۆمان نەکەوین هیچ کەس بە فریامان ناکەوێت و پێویستە دەستێکی گەورە و گران لە دوژمن بوەشێنین. چونکە وەزعی شۆڕشەکەمان باش نییە و نابێت بەرەو خراپتر دەڕوات. پێویستیشە هێزەکانمان کۆبکەینەوە و لەژێر فەرماندەی ئەفسەرە شارەزاکاندا پەلاماری دوژمن بدەین و ناوچەی پێنجوێن و شارباژێڕیان لێ بسێنینەوە. بۆ ئەوەی ناچار بێت گفتوگۆمان لەگەڵدا بکات و دان بە مافماندا بنێت. بۆ ئەمە هەموو سەرفەرماندەکان ئامادەبوون و سوێندیان خوارد. بەڵام کاتێک لەشکر کۆبۆوە، لەشکری مەریوان و هەورامان و حەمە کەریم بەگی کانی هەرمێ و شێخ محەمەد سەعیدی کۆنەپۆش ئامادە بوون و ڕاستیان کرد. لەگەڵ ئەوەشدا کە بەشی زۆری لەشکری عەشایەر نەهاتن، هێزێکی زۆر گەورە لە مەریوان کۆبۆوە و هەڕەشەیان لە کاربەدەستانی لەشکری دوژمن کرد. بەڵام دوژمن لەسەرخۆ و بە هێمنی وەڵامی دانەوە و گفتوگۆیەکی ناڕەسمیانە لە نێوان شێخ مەحمودی سەرکردەی لەشکر و ماجید مستەفا لە لایەک و ئینگلیزەکان لە لایەکی دی هاتە گۆڕێ، لەم گفتوگۆیەدا مەرامی دوژمن دوو شت بوو. یەکەم دەیانویست بزانن ئایا شێخ پەیوەندی لەگەڵ تورکدا بڕیوە و یارمەتی چەک و تفاقیان پێ دەگات یان نا. دووەم دەیانویست هەواڵی دیلەکانی خۆیان بزانن و بە هۆیەوە بتوانن پزیشکێک بۆ تیمارکردنیان بنێرن. شێخ مەحموود پەیمانی دابوو خۆی سەرکردایەتی ئەم شەڕە بکا، بەڵام ئینگلیزەکان بۆ ئەوەی ئەم هێرشە بەرپا نەبێت داوایان لە شێخ کرد کەوا ڕازی بێت چاوی بە پزیشکێکی عەسکەری ئەوان بکەوێت. ئینگلیزێک ناوی کاپتن شۆک بوو هاتە مەریوان. لەم کاتەدا شێخ بۆ کاروباری سەربازی چوو بۆ ناوچەی توتمان و تازەدێ. فەرمان درا تا شێخ دەگەڕێتەوە ڕێزی لێ بگیرێت. بۆ ئەمەش یونس ئەفەندی ئەفسەری عەسکەری و مەحموود شەوقی و مستەفا خواجە ئەفەندی لە تەک 50 سوارێکدا چوون بە پیرییەوە و لە دێی کانیسانان تووشی هاتن و لە تەک خۆیاندا هێنایان بۆ بارەگای لەشکر لە دێی وڵەژێر. ئەم نمایندەی سوپای بەریتانیا کە بە ناوی پزیشکێتییەوە هات بۆ بینینی دیلەکان، موناوەرەیەکی دیبلۆماسی بوو. ئینگلیز کردی بە نیازی گفتوگۆکردن لەگەڵ کاربەدەستانی شۆڕشی کوردستاندا. گەڕانەوەی شێخ لە سەفەرەکەی. کە کاپتەن شۆک گەیشتە وڵەژێر، شێخ لەوێ نەبوو. خەریکی لێپرسینەوە بوو بۆ کۆکردنەوەی چەند بریندارێک و دۆزینەوەی لاشەی شەهید مەجید بوو. دوای ئەوەی جێگەی حەوانەوەی بۆ بریندارەکان دابین کرد، گەڕایەوە و چاوی بە کاپتەن شۆک کەوت و ئەم گفتوگۆیە لە نێوانیاندا ڕوویدا. کاپتەن شۆک وتی، شێخ مەحموود، ئێوە چۆن شەڕ لەگەڵ بەریتانیادا دەکەن؟ شێخ وتی، بە گەورەترین چەک کە لە تۆپ و فڕۆکەی دوژمن بەهێزترە، ئەویش چەکی ئیمانە. کاپتەن، ئەنجامی ئەم شەڕە لەناوچوونتان ئەبێ، هیچ سوودێکی کەی لێ نابینن. شێخ، ئێمە لە مردن ناترسین، چونکە مردن جارێکە و ژیانی دیلی و بەندێتی هەموو دەقیقەیەکی لە نەزەر ئێمە و مێژوودا مردنێکە. پیاوەتی و مەردایەتی کورد بە جیهان دەسەڵمێنین و پیشانی دەدەین کە ئێوە لە دز خراپترن، چونکە دز بەهۆی نەزانین و برسێتیەوە شتێکی کەم دەدزێت، بەڵام ئێوە گەلان و وڵاتان قووت دەدەن. گەلان ئەگەر کەم بن یان زۆر نافەوتێن، حەق بەسەر ناحەقدا هەر سەردەکەوێت. گەلی کورد ئەگەر هەزاران پیاوی وەک من لە مەیدانی جەنگدا بە کوشت بدات، بەلایەوە گرنگ نییە، چونکە گەل لە خاک و نیشتمانی خۆیدا هەرگیز نایەوێت بە دیلی بژی و هەر سەردەکەوێت. کاپتەن شۆک، ئێوە چەکتان نییە. لەبەر گەورەیی بەریتانیاش کەس دەستی یارمەتی بۆ ئێوە درێژ ناکات. شێخ، ئێمە مارانگازین، دەست بۆ دەستی کەس درێژ ناکەین. ئەگەر دان بە مافماندا نەنێت. ئەگەر دان بە مافماندا نەنێت. چونکە ئەوە بوو دەستمان بۆ ئێوە درێژ کرد و بە دەستێکی دۆستانەوە وڵاتەکەمان تەسلیم کردن. ئێوە بوونە گورگ و ئێمەتان خوارد. بە خۆشتان ڕازی نەبوون. هاتن کوردستانیشتان بەش بەش کرد. ئێمە لە ڕێگەی شەرەفدا دەستمان داوەتە چەک و خۆمان بە کوشت دەدەین. ئێوە دەستان داوەتە زوڵم و زۆر شەرمەزارییە بۆ ئێوە کە لە سەرەتای یەکەمین جەنگی جیهانییەوە بڵاوتان کردۆتەوە کە ڕزگارکەری ئادەمیزادن لە چنگی زۆرداران. گەلانی بەشخوراو لە دەست تورک ڕزگار دەکەن، کەچی لە پەیمانی سایکس پیکۆدا بەهۆی ئەمریکای دۆستانەوە ئێوە و فەڕەنسا لە ناوخۆتاندا ڕۆژهەڵاتی ناوەڕاستتان بەشکرد و مافی ئێمەشتان قووتدا و بەوەیش وازتان نەیەنا بە فڕۆکە ژن و منداڵ و پیر و جوانتان کوشتین. دووبارە شێخ مەحموود بە زەردەخەنەوە ڕووی کردە کاپتەن شۆک و وتی، تۆ میوانیت، میوانیش لای کورد ئازیزە. نابێت لە قسەی حەق دڵگیر بیت، هەردووکیان دوورکەوتنەوە چونکە ئەم گفتوگۆیە لەناو قەرەباڵغییەکی گشتیدا دەکرا. دەبوایە نهێنی بوایە. لەم کاتەدا کاپتن شۆک چاوی بەو بارخانە فیشەکانە کەوت کە هەڵچنرابوون، زۆری پێ تێکچوو وتی. کێ ئەم هەموو فیشەکەتان بۆ دەنێرێت؟ شێخ، بە پێکەنینەوە. بەهۆی خراپی ئێوەوە دۆست و دوژمن بەزەییان پیاماندا دێتەوە. بە نەریتی ئینگلیزی کاپتن باسەکەی گۆڕی و وتی، بمبەخشە من پزیشکم حەقی ئەم باسانەم نییە. شێخ، نەخۆشێک هەیە ئەگەر تۆ چاکی بکەیتەوە هەموو جیهانی بەشەری هەموو جیهانی بەشەریەت مەمنونت دەبێت و نیوەی لە بەڵا و قۆرت ڕزگار دەکەی. کاپتن، ئەو نەخۆشە کێیە؟ شێخ، کاربەدەستانی ئینگلیزن، وڵاتیان ناخۆش کردووین. هەردووکیان بە پێکەنینەوە بۆ لای دوو فڕۆکەوانە ئینگلیزە دیلەکان ڕۆیشتن و کۆتایی بەم گفتوگۆیە هات. کۆبوونەوەی شێخ مەحموود و کاپتان شۆک بە نهێنی. سێیەمین ڕۆژ کۆبوونەوەیەکیان کرد، شتە نهێنیەکانی ئەم کۆبوونەوەیە کەس نەیدەزانی، بەڵام وەکو لە دواییدا دەرکەوت ئەمانە بوون. یەکەم، شێخ چاوی بە مەندوبی سامی بەریتانی بکەوێت. دوو، ئینگلیزە دیلەکان بەرەڵا بکرێن. سێ، پەیوەندی لەگەڵ تورکدا بە تەواوی بپچڕێنرێت. دوای گەڕانەوەی کاپتەن شۆک. دوای گەڕانەوەی ئەم پزیشکە ئینگلیزە زۆری نەبرد، لەلایەن حکوومەتی بەریتانیاوە بە شێخ ڕاگەیەنرا کە موعتەمیدی سامی ئینگلیزی دەیەوێت چاوی پێ بکەوێت. ئەم هەواڵە لای هەمووان شتێکی خۆش بوو. چونکە کارەکە چونکە لە کارەکە نەگەیشتبوون. شێخ مەحموود وتی، من لەمە دوودڵم و دەیانەوێت بمانخەڵەتێنن هەتا ئەو پیلانە نوێیەی ئەو پیلانە نوێیەی دەرحەق کورد و کوردستان بە دەستیانەوەیە بۆ ڕوخاندنی شۆڕشەکەمان بە ئامانجی بگەیەنن و داوای بەربوونی دیلەکانیشمان لێ بکەن. بۆ ئەمە ماجید مستەفای دانا بڕوات چاوی بە کاربەدەستانی ئینگلیز لە پێنجوێن بکەوێت، کە گەڕایە وتی، داوای دیلەکان دەکەن و داواش دەکەن کە شێخ مەحمود بڕوات لە خورماڵ چاوی بە کۆرنیل واڵس موعتەمیدی سامی ئینگلیز بکەوێت. دوای ڕازیبوونی شێخ وایان بە باش زانی کە هەرچی سوارە و پیادەی کوردستان هەیە بڕۆنە بناری هەورامان. دێی یاڵان پێ و دەوروپشتی خورماڵ. شێخ داوای کرد لە دوور ئۆردوگاکەوە وەفدی ئینگلیزەکان ببینێ، فڕۆکەوانە دیلەکان کە لامان بوون وەک ماجید مستەفا گێڕایەوە وتی. لە کاتێکی زۆر ترسناکدا لە دەشتێکی بێ بەرد و داردا کە 200 هەنگاو لە ئۆردگای دوژمنەوە جێی بە یەکگەیشتنمان جێی بە یەکگەیشتنەکەمان دوور نەبوو، موعتەمیدی سامی ئینگلیزی کۆرنێل واڵس و ڕاوێژکاری ڕۆژهەڵات کاپتن هۆڵت و دوو کەسی دی هاتن بۆ جێی کۆبوونەوەکە. ئێمە و دەستەی ئەفسەرانی کورد دوور لە ئەوان بۆ پاراستن و گیان بەختکردن لە پێناوی شێخ مەحموود و کورددا ئامادە بووین. ئەو پێشمەرگانەش کە نۆبەچی تایبەتی شێخ بوون، ئەوانیش خۆیان ئامادە کرد و لەشکرە گەورەکەشمان بە چواردەوری هەموواندا بە 500 هەنگاو دوور ئابڵۆقەیان داین. شێخ گەڕایەوە وتی، لە کاتی بەیەکگەیشتندا کە دیلەکانمان دانەوە، دوای سەعاتێک دەنگی فڕۆکە هات. لە ناکاو دوو فڕۆکە هاتنە سەرمان و ناچار منیش هەڵمەتم دایە خەنجەرەکەم و شاڵاوم برد بۆ موعتەمیدی سامی و وتم، ئەگەر شتێک ڕوویدا منیش ئەو دەکوژم. موعتەمیدی سامی پێکەنی و ڕووی تێکردم و وتی، ئەوە دیلەکانی خۆتانە و بە فڕۆکە هاتوون سڵاوتان لێدەکەن و دەڕۆن. وەکو ئەفسەرەکان گێڕایانەوە ئەو ڕۆژە ڕۆژێکی ترسناک بوو. پاش ئەوەی فڕۆکەوانە دیلەکان گەڕانەوە گفتوگۆی نێوان شێخ مەحمود و موعتەمیدی سامی بەریتانی دەربارەی داهاتووی کوردستان دەستی پێکرد. دوای ئەمە شێخ گەڕایەوە بۆ مەریوان، وا دەردەکەوت ئەم جارەش ئینگلیزەکان ویستبوویان شێخ بکڕن. بەڵام شێخ مەحمود ئازادی کوردی بە هیچ شتێک لە دنیادا نەدەگۆڕیەوە. ئینگلیزەکان کە زانیان پیلانەکەیان سەری نەگرت، کەوتنە دووبەرەکی ناوەندنەوە لە ناو عەشایرەکانی کوردا و هانی حکوومەتی ئێران و تورک و عێراقیاندا بۆ ئەوەی پەیمانێک ببەستن بەهۆیەوە هەرچی ئاژاوەیەک لە ناوچەکە ڕوویدا یارمەتی یەکتر بدەن بۆ کوژاندنەوەی. هەر ئەنجامی ئەم کارە بوو کە دوای چەند ساڵێک پەیمانی سەعد ئاباد هاتە گۆڕێ. شێخ مەحموود و حکوومەتی ئێران. ئەوی ڕاستی بێت حکوومەتی ئێران تەنیا حکوومەتێکی ڕەمزی بوو، لەشکرێکی وەهای نەبوو کە بتوانێت چاوترسێنمان بکات. ڕەزاشای گەورە شای تازەی ئێران ڕەفتاری لەگەڵ ئێمەدا باش بوو. سەرانسەری ئێران دەرگای کرابووەوە بۆ هاموشۆ و کڕینی پێویستی لەشکرەکەمان. لە دوو ناوچەی گەورەی وەکوو هەورامان و مەریوان جێگەی خۆمان بە چاوپۆشی حکوومەتی ئێران کردبووەوە. شێخ لەوێوە شۆڕشەکەی دەبرد بەڕێوە. هەر بە ڕێگەی ئێرانیشدا جاروبار ئازووخەی جەنگمان لە تورکیاوە بۆ دەهات و ئێران ڕێگەی لێ نەدەگرتین. حکوومەتی ئێران چەند جارێک داوای لە شێخ مەحموود کرد کە ئیشوکاری سەقز و سنە بگرێتە دەست خۆی، بەڵام شێخ دەیوت، من دەستکاری ئیشوکاری ناوخۆی ئێران ناکەم. من حەقم بەسەر حکوومەتی بەریتانیاوەیە، هەرچەندە ئێمە دەرەقەتی نایەین، بەڵام بۆ مێژووی ئاشکرا دەکەین کە خەباتی گەلی کورد دەبێت لە پێناوی ئازادیدا بێت و بەربەرەکانیی داگیرکەر بکات. وەکو وتمان ئێران سوپایەکی کەمی هەبوو ئەویش ڕەزاشا بەردی بناغەی بۆ دانابوو. عەبدوڵا خانی تەهماسبی وەزیری جەنگی ئێران لەگەڵ شێخ مەحموودا دۆستایەتی باشی هەبوو. گەلێ جار سەرکردە کوردەکان و ئەفسەرەکان دەیانوت ئێمە بە گژ ئێراندا بچین سەرکەوتووتر دەبین. بەڵام شێخ بڕیاری لەسەر ئەمە نەدەدا، چونکە مافی گەلی کورد لە کوردستانی خواروودا لە یەکەمین جەنگی جیهانییەوە دانی پیانراوە. ئەو دان پیانانەیش کە لە جانتای دیبلۆماسیکانی ئینگلیزدا بوو بە نەوت فرۆشرا، گەرچی بەشی زۆری نەوتەکەشی لە کوردستاندایە. لەم ماوەیەدا ئینگلیزەکان دەستیان کرد بە نەخشەکێشان دژی ڕەزاشای ئێران کە خۆشیان نەدەویست و هەروەها بۆ بەرهەڵستکردنی شۆڕشی کورد پیلانیان دادەنا. ئەوە بوو لە بنەماڵەی قاجارەکان سالارودەولەیان دەولەیان هێنا بۆ ئەوەی دژی کودەتاکەی ڕەزاشا کودەتایەکی نوێ بە قازانجی ئینگلیز لە ئێراندا بەرپا بکا. ئەم پیاوە بە تاقی تەنیا بە خۆی شمشێرێکی کولەوە هاتە ناو کوردە دواکەوتووەکانی ئێرانەوە کە کۆمەکی بکەن و لەشکری بۆ پێکەوە بنێن. ئەوانیش هەموو بە جارێک کڕنووشیان بۆ دەبرد. مەرامی ئەم هەیتوهوتە ئەوە بوو هێرش بەرنە سەر تاران و سالاروددەولە بکەن بە پاشا. ئەم پیاوە جارێکی کەیش بە لەشکری داود خانی کەڵوڕ و عەلی ئەکبەر خانی سنجاوی عەشایەرێکی زۆرەوە چوونە سەر تاران و بەڵام لە ئەنجامدا داود خان و کوڕەکانی کوژران و لەشکرەکەیش بە شکاوی گەڕایەوە. بەردەوامیش دەیویست باوەڕی کورد بە حکومەتی ئێران نەهێڵێت و ئەگەر کودەتاکەیشی سەری گرت نەخشەکانی ئینگلیز لە ناوچەکەدا جێبەجێ بکا. کاتێک کە سالاروددەولە بە ناوچەی هەوراماندا دەسوڕایەوە، نامەیەکی بۆ شێخ مەحمود نارد کە کۆمەکی بکا. شێخیش بۆ ئەم مەبەستە ئەحمەد خواجە کە گەنجێکی لاوچاک و ئەمین بوو، ناردی بۆ دێی ڕەزاو، بۆ ئەوەی سالاروددەولە ببینێ و ڕایشی سپارد کە چالاکی سیاسی خۆی بخاتە کار بۆ دوورخستنەوەی سەرۆکە کوردەکان لەم پیاوە. ئەحمەد خواجە چاوی پێی کەوت لەو کاتەدا ئەو بە لەشکرێکی زۆرەوە هاتبووە ناوچەکە. بەشی زۆری لەشکرەکەیشی لە دەرەبەکەکانی ناوچەی هەورامان و سنە و کرماشان پێکهاتبوو. لە ئەنجامدا ئەحمەد خواجە توانی بە سەرەک کوردەکان ڕابگەیەنێ کە فەرمانی شێخ مەحموود بەوەیە لەم کابرایە دوورکەونەوە. کە کوردەکان بە جێیان هێشت ئەویش لە پیلانەکەیدا کە بە دەسیسەی ئینگلیز و دژی حکوومەتی ڕەزاشا و شۆڕشەکەی شێخ بوو سەرنەکەوت و گەڕایەوە. دوایی ناچار ڕایکرد بۆ فەڵەستین و تا مرد لەوێ مایەوە. لەم پیلانەش ڕزگارمان بوو، بەڵام دوژمن دەستی لە پیلان و دەسیسەکان هەڵنەگرت و ئەمجارەیان هەوڵیدا بۆ دۆزینەوەی پیلانی نوێ و لە بەرگێکی نوێتردا و لەناو گشت چین و تایەفەکانی کوردا. کۆکردنەوەی لەشکر و هێرشبردنە سەر دوژمن. دوای ئەوەی وتوێژەکەی خورماڵ ئەنجامێکی نەبوو، سەرکردایەتی شۆڕش بە سەرۆکایەتی شێخ بڕیاریدا هێزێکی چەکداری زۆر گەورە لەناو عەشایەرەکاندا کۆبکاتەوە و بینێرێتە سەر دوژمن بۆ ئەوەی ترس بخاتە دڵیانەوە. بۆ ئەمەش هەموو سەرەک عەشایەرەکان ئامادەبوون کە بە دڵسۆزیەوە بڕیارەکە جێبەجێ بکەن. جگە لە حەمە ڕەشید بەگی وەیسە کە کابرایەکی خاوەن دەسەڵات بوو، شێخ مەحموود ماجید مستەفای بە 500 لیرەیشەوە ناردە لای، بەڵکو بەشدار بێ، بەڵام قایل نەبوو. جارێکی دی شێخ نامەیەکی بۆ نارد و من و ئەفسەری سوارە سەید ئیسماعیل جەباری و شێخ ڕەزای پاڕەزانی و شێخ سەمەدی دایەنمی و ناردە لای و حەمە ڕەشید بەگ و 700 لیرەشمان لەگەڵ خۆماندا بۆ برد. دووبارە بە دڵشکاویەوە گەڕاینەوە و قایل نەبوو. بۆ جاری سێیەم 1200 لیرەمان بۆ برد ئەوسا فەرمووی باشە. لە هەموویشی سەیرتر ئەو چەکدارانەی لای بوون هیچیان هی خۆی نەبوو، هەموویان جووتیاری ڕەش و ڕووت بوون، لەبەرئەوەی ئەو گەورەیان بوو نەیدەهێشت بەشداری شۆڕشەکەی بکەن، نەیدەهێشت بەشداری شۆڕشەکەی کورد بکەن. براکەی کە ناوی حەمە شەریف بەگ بوو گەنجێکی جوان خاس و مەرد بوو، بە پێچەوانەی حەمە ڕەشید بەگی کاکەییەوە بوو، لە دەستپێکردنەوەی شەڕەوە تا کۆتاییەکەی بە ماڵ و چەکەوە لە پێناوی شۆڕشی کورد و دڵسۆزی تایبەتی بۆ شێخ خۆی بەخت کردبوو. دوای کۆبوونەوەی لەشکر هێرش برایە سەر ناوچەکانی دەوروپشتی سلێمانی و چەند شەڕێکی خوێناویان کرد. حکوومەتی بەریتانیش زۆر بە توندی و دڵڕەقانە بە فڕۆکە و هێزی سوپای لیڤیان. پەلاماری ناوچەکانیان دا. بگەیشتنایەتە هەر دێیەکیش دەیانسوتاند و خەڵکە بێ دەسەڵاتەکەشیان دەکوشت، بەڵام لەگەڵ هەموو خراپەکارییەدا ئەمجارە نەیانتوانی بگەنە فریای لەشکرەکەیان لە دەشتی پێنجوێن. لە هەموو لایەکەوە ئابڵۆقە درابوو بە نیازی ئەوەی هێرشێکی سەخت بکرێتە سەریان. بەڵام دەستی تاوانکاری ئەمجارەش بووە هۆی سەرنەگرتنی هێرشەکە و ئەمانەیش هۆیەکانە. یەکەم، نوێبوونەوەی ناکۆکی نێوان دۆستە ڕاستەقینەکانی شێخ مەحموود، مەحموود خانی کانیسانان و مەحموود خانی دزڵی. دووەم، کشانەوەی هێزەکانی عەشایەری هەورامان لە شۆڕش. سێیەم، ئینگلیز داوای لە حکومەتی ئێران کرد بەشێک لە سوپاکەی بۆ ناوچەی مەریوان بنێرێت کە بارەگای شۆڕشی کوردی لێ بوو. چوارەم، هەڕەشەی حکومەتی بەریتانیا لە کورد و نەهێشتنی سنوور لە نێوان عێراق و ئێراندا بۆ ئەوە بوو بتوانێت بەهۆیەوە دەستی خۆی بوەشێنێت. بەم جۆرە مەحموود خانی دزڵی بە هێزێکی گەورەوە پێش لەشکری ئێران کەوت و هاتە مەریوان بۆ ئەوەی تۆڵە لە مەحموود خانی کانیسانان بسێنێت و بەم کارەشی پشتی خۆی و شۆڕشی کوردی شکاند. هاتنی لەشکری ئێران و لانە لێشێوانی سوپای کورد. کاتێک لەشکری شۆڕشگێڕی کوردستان لە ناوچە جۆربەجۆرەکانی کوردستاندا لە شەڕدا بوو، ئۆردوی ئێرانی بە یارمەتی عەشایری کوردی هەورامان و کۆماسی هاتنە ناوچەکەمان. ئەم ئۆردووە بریتی بوو لە 6000 سەرباز، لەتەک زیاتر لە 4000 چەکداری کورد. لەم کاتەدا شێخ مەحموود لە چەند پاسەوانێک زیاتر کەسێکی دی لە دەور نەبوو. لە بیرم دێ لە پشت خانووەکەی عەلی خانی وڵەژێر کە ئێمەی تێدا بووین ڕاوەستا بووین. باوکم بە دووربین سەیری قەڵای مەریوانی دەکرد کە بنکەی ئۆردووی ئێران بوو. لە ناکاو دوو سوار دەرکەوتن یەکێکیان مەحموودی سەردار بەگ بوو کە دەرەبەگێکی مەریوان بوو هاتنە لای باوکم. باوکم لە مەحموودی سەردار بەگی پرسی ئەم ئۆردووە چییە هاتووەتە قەڵا؟ وتی ئۆردووی ئێرانە ئەوەش نامەی عەبدوڵڵا خانی تەهماسبی وەزیری جەنگی ئێرانە بۆم هێناوی. شێخ بە تووڕەییەوە پێی وت بڕۆ لاچۆ لەبەر چاوم تاوانبار. بەو گەورەیەتیان بڵێ ڕاوی بازی سپی بە قەلەڕەش ناکرێت. پاشان نامەکەی خوێندەوە ئەمە پوختەکەی بوو، سیادەتی شێخ مەحموودی حەفید، دوای عەرزی ئیحتیرام ئامۆژگاریت دەکەم کە بە زووترین کات خۆت بەم سەرکردایەتیە بناسێنە و وەرە بۆ ئێرە، ئەگینا دەرگای دۆستایەتیت لەسەر دادەخەین و بەرامبەرت دەجەنگین. شێخ مەحموود پێی وت بڕۆ پێی بڵێ واز لە شەڕی ئینگلیز دێنم و وەڵامی نامەکەی لە نێوان کرماشان و تاراندا دەدەمەوە. شێخ مەحموود لە تەک ئەفسەرەکانیدا کۆ دەبێتەوە. کە ئەم ترسە گەورەیە بەرەنگارمان بوو، هیچ هیوا و ڕۆشناییەک نەما و بستی زەوی نەما یا بستێ زەوی نەما ئاسوودەگی تیایدا بژین، تەنیا خۆ بە کوشتدان نەبێت. لەبەرئەوەی هەموو هێزەکانمان چووبوونە مەیدانی جەنگەوە. لەم کاتە پڕ مەترسییەدا شێخ مەحموود خۆی گۆڕی و چەکی لە خۆی دا و بە پێکەنینەوە وتی، ئەو ئەفسەرانەن لێرەن بانگیان کەن بۆم. ماجید مستەفا و یونس عەبدولقادر و ڕەشید ئەفەندی ئەندازیار و حیکمەت ئەمین لەوێ بوون، لەم کۆبوونەوەیەدا شێخ بە ماجید مستەفای وت، بە سیفەتێک تۆ سەرکردەی ئەو 500 چەکدارەی بارەگایت، چۆن هەموویانت نارد بۆ شەڕ و ئێرەت چۆڵ کرد بێ ئەوەی هیچیان گل بدەیتەوە؟ سزای ئەمە لە عەسکەریدا مردنە. ماجید مستەفا وتی، فەرمایشتەکەت ڕاستە، من گوناهم کردووە، بەڵام ئەو هەموو هێزە سوێندخۆرەی بوومان، بە پێویستم نەزانی ئەو هێزەمان ببەستمەوە و بۆ شەڕی بنێرم. ئێستاش ژیانم لەگەڵ ژیانتایە، فەرمانت بە چییە ئامادەم. شێخ وتی، ئێستا نامووس و ژیان لە مەترسیدایە، چی بکەین باشە؟ ئەفسەرەکان وتیان بە زووترین کات گفتوگۆیەک لە نێوان ئێمە و ئێراندا ساز بدەین و تا چەند ڕۆژێک بیانخڵافێنین و هەواڵیش بۆ هێزەکانمان بنێرین تا بگەڕێنەوە. لەسەر ئەم پێشنیارە شێخ بە ناوی خۆیەوە وەڵامی نامەکەی عەبدوڵڵا خانی تەهماسبی دایەوە، ئەمەش پوختەی نامەکەیە. بۆ جەنابی ئاغای عەبدوڵڵا خانی تەهماسبی، وەزیری جەنگی ئێران، دوای سەڵام، نامەکەت کە بە مەحموودی سەردار بەگ دا ناردبووت گەیشت، دەمەوێت بەم دوو وشەیە وەڵامت بدەمەوە. من هەتا ئێستا ئێوەم بە دۆست ناسیوە، ئێستا کە ئێوە پەیمانی دۆستایەتیتان شکان، بە تەمای ئەوەن بە هەڕەشە سەر بە ئێمە دابنەوێنن. ئێمە چاوەڕێی ئەمەمان لە ئێوە نەدەکرد. لەگەڵ ئەو هەموو نەسیحەتانەی دۆستەکانم کە پێیان دەوتم لە ئێوە تەئمین نەبم، بەڵام من بڕوام پێ نەدەکردن، چونکە پەیمانم بە جەنابی دۆستی کۆن و ڕەزاخان دابوو کە وەفادار بم بۆ دۆستایەتیەکەی. وا دیارە ئیتر خراپ نییە ئەگەر واز لە شەڕی ئینگلیز بهێنم و لەگەڵ ئێوەدا بکەومە جەنگەوە. بە درێژی وەڵامی نامەکەت لە نێوان کرماشان و تاراندا دەدەمەوە، بەڵام دیسانەوە لەبەرئەوەی کە شای موحتەرەم ڕەزاخان دۆستێکی خۆشەویستی منە، مۆڵەتتان دەدەم کە بۆ دواوە بگەڕێنەوە، لەو بڕوایەشدا نیم کە شای ئێران بەم وەزعە دڵخۆش بێت. حەفیدزادە مەحموود، دوانزەی پێنجی 1926. وەزعی سەرکردایەتی شۆڕش دوای نامەکە. دوای ئەم هەڕەشەیەی شێخ لە عەبدوڵڵا خانی تەهماسبی و عەشایەرانەی کە لە ئێمە هەڵگەڕابوونەوە چووبوونە پاڵ ئوردووی ئێران. بڕیاری شەڕی براکوژیان لەگەڵدا نەداین. ئەمە بووە هۆی ئەوەی سستییەک لە سەرکردایەتی دوژمندا پەیدا ببێت. شێخ تەتەری بەناوبانگ زەڕعەلی ناردە ناوچەی کەرکووک و سلێمانی بۆ ئەوەی هێزەکانی شۆڕش بگەڕێنێتەوە. دوای سێ ڕۆژ لەشکری ئێران کەوتە مەشق کردنەوە و هێزێکیان ناردە دێی کانیسانان، نزیک بارەگای لەشکری کوردستان مەترسی و تەنگ و چەڵەمە پەیدا بوو. ئەو 40 چەکدارەی پاسەوانی تایبەتی بارەگای لەشکر بوون لە ژێر سەرکردەیی ڕەشید ئەفەندی بە دەوری دێدا سەنگەریان لێدا و ئێمەش ژن و ماڵ و منداڵ و گەورە و بچووک هیوای ژیانمان لێ بڕا. چونکە شێخ فەرمانی دەرکرد ئەگەر لە شەڕەکەدا سەر نەکەوتین بەر لەوەی ژن و مناڵەکان بەدیل بگیرێن دەبێت بکوژرێن. مانای وایە لە کاتی سەرنەکەوتندا دەبوایە هەموومان بەدەستی پێشمەرگەکانمان بکوژرانایە. لەم کاتەدا نزیکەی 25 کەسێکی خەڵکی ئاواییەکە هاتنە لای شێخ و داوایان لێکرد چەکیان بداتێ. کاسێتی شەشەم دیوی دووەم لە لاپەڕە 157 ەوە. 25 کەسێکی خەڵکی ئاواییەکە هاتنە لای شێخ و داوایان لێکرد چەکیان بداتێ و شەڕ و شەڕی سەر و ماڵی بۆ بکەن لە پێناوی پاراستنی شەرەفی کورددا. ئەم دەنگە تۆقێنەرە کە پڕ بوو لە مەردایەتی و خۆشەویستی کورد و کوردستان و شێخی سەرۆکی دار و بەردی هێنایە جۆش و خرۆشی نیشتیمانپەروەری و خۆ فیدایی لە پێناوی سەربەخۆیی گەل و وڵاتدا. ئەمجا شێخ هاتە ناو جەماوەرەکە و بانگی کرد. خوشک و براکانم منداڵە خۆشەویستەکانم، خۆم قوربانی پیاوانتان بم، کوڕەکانم قوربانی کوڕانتان، ژن و خێزانمان قوربانی ژن و خێزانتان. هەمووشمان بە قوربانی کوردستان بین. من خۆم لە پێناوی ئێوەدا دەکەمە قوربانی، ئێوە هیچ ئازار مەبینن. تەنیا تکایەکم هەیە ئەویش ئەوەیە کۆمەکمان ئەوەندە پێ بکەن تا چی زەخیرە و چەک و فیشەکمان هەیە دووریان بخەینەوە لێرە. هەرەوەندەی شێخ لە وتەکەی بۆوە بە جارێک گەنج و پیر بە ژن و پیاوە پەلاماری جبەخانە و چەک و زەخیرەیان دا و لە ماوەی هەشت سەعات و نیوە ئەو شتانە هەمووی بە شان و کۆڵی ئەو ڕۆڵە قارەمانانەوە گەیەنرایە شاخی برنجە کە دوو سەعات و نیو لە دێوە دوور بوو. بەڵێ ڕاستە شێر لە بێشە هاتە دەر چ مێ بێ و چ نێر. ئەمجا فەرمان بە ژن و منداڵ درا بەرەو شاخی بەرنجە بڕۆن. کاتێک گەیشتینە هاوینەهەواری برنجە، ئەو شتانەی گوێزرابوونەوە هەروا لە ناو بەرد و داردا بە پەرش و بڵاوی دانرابوون و وەرزیش ناوەڕاستی بەهار بوو. لە نزاری برنجە چەند کانیاوێکی جوان و دارستانی بەڕووی گەورە گەورەی تێدا بوو. هەموو پەشۆکا بووین. پاش کەمێ حەوانەوە ئەفسەری پیادە ڕەشید ئەفەندی و یۆنیس ئەفەندی و حیکمەت ئەفەندی بە هێزێکی کەمەوە لە هێڵی پێشەوە سەنگەریان لێدابوو. لێرەوە دووبارە نامە بۆ ناوچەکانی کوردستان بە دوای هێزەکانی لەشکری شۆڕشگێڕی کوردستاندا ڕەوانە کرایەوە بۆ ئەوەی بگەڕێنەوە. ئەمەش پوختەی نامەکەی سەرۆکی شۆڕشی کوردستان شێخ مەحموودە کە بۆ سەرکردەی هێزەکانی نووسی، تیایدا دەڵێت. ئەولادە خۆشەویستەکانم سەرکردە و سەربازەکانی شۆڕشی کوردستان، دوای سەلام،. جارێکی دی دەستی خیانەت خەنجەری خۆی وەشاند. وا لە هەموو لایەکەوە ئۆردووی ئێران بە هاوقەولی عەشایەرە دۆستەکانمان هاتوونەتە سەرمان و ئۆردووی ئینگلیز و عێڕاقیش لە پێنجوێن مۆڵیان خواردووە. لە هەموو لایەکەوە گەمارۆی بارەگای شۆڕش و خێزان و ماڵ و منداڵیان داوین. وەزع زۆر لە مەترسیدایە، پێویستە بە زووترین کات بگەڕێنەوە لامان. لە ڕێگەی کانی مانگاوە بەرەو دێی ئاسکۆڵ وەیسە وەرن، بەڵکو دەرسێکی وای ئەو بێ پەیمانانە دا بدەین کە لە بیریان نەچێتەوە و نامووس و ژیان لە چنگی ئەو هێزە نامەردانە ڕزگار بکەین. مەحموود. وێنەیەک بۆ سەید محەمەدی جەباری، سابیری کەریم بەگ، حەمە شەریف بەگی وەیسە، شێخ محەمەد بچکۆلە، هێزی سۆفی وەن، هێزی پیادە، هێزی قاتر سوار. عەسکەری مونەزەم هێزی سوارەی مونەزەم. ڕۆژانی تەنگانە لە برنجەدا. دوای سێ ڕۆژ مانەوەمان لە هاوینەهەواری برنجە لەشکری عەجەم پەلاماری داین، لێمان نزیک بوونەوە ئەو ناوچانەی بەدەستمانەوە بوون بێ شەڕ گرتیان لەم کاتەدا باوکم و سەرۆکی هەموو هێزی سوارە ماجید مستەفا و شێخ مەحموود غەریب و ڕەشید ئەفەندی چووبوونە پێشەوەی بەرەی شەڕ. ئێمەی منداڵ و ژن لەوێ ماینەوە چەند سەربازێک لە سوپای ئێران لە تەک ئەفسەرێکدا هاتنە نزیکی هەوارەکەمانەوە شێخ محەممەدی خاڵە شێخ عەلی سەرکار و ئامری مەکارە حوسەین ئامری مەکارە حەمە حوسەین پەلاماریان دان و چەند فیشەکێکیان پێوەنان بەڵام ئەفسەرە ئێرانیەکە هاواری کرد و وتی ئێمە بۆ شەڕ نەهاتووین بۆ دیدەنیتان هاتووین. هەواڵی ئەم تەقەیەش بە پێچەوانەوە دەگاتە شێخ مەحموود و گوایە هەموو خێزانەکان بە دیل گیراون، بەڵام بە پێچەوانەوە دەمێک بوو ئافرەتەکانمان بە پێ سەرکەوتبوونە سەر شاخەکە. من بە جێ مام لە ناو یەغانێکی قایشی گەورەدا خۆم مەڵاس کرد. هەر لەم کاتەشدا هەواڵ بە خێزانەکەمان گەیەنرا کە شێخ و هێزەکەی گیراون. لەم کاتەدا باران دەباری یەکێک لە پیاوەکانی باوکم دوو وڵاخی پێ بوو. داوامان لێ کرد سوارمان بکات، بەڵام گوێی نەداینێ. کوت و پڕ سەربازێکی کە ناوی شێخ فەرەج بوو پەیدا بوو بە هەردووکمان دوو وڵاخەکەمان لە کابرا سەند و شێخ فەرەح وتی، من ژنەکەم و هەشت منداڵم لێ ون بوون. بە دوایاندا گەڕاین بەڵام خۆیان پەیدا بوون. منداڵەکانمان خستە ناو جەواڵەوە و دامان بەستن بە پاشکۆی ئەسپەکەدا و جارجارەش دوور لە هەوارەکەمانەوە دەنگی تەقە دەبیسترا. بەرەو ژوورەکەدا سەردەکەوتین ژنەکەی شێخ فەرەج لە بن بەردێکدا خۆی بە زەوی دادا و هاواری لێ هەستا. وامان زانی مار پێوەی داوە، هەتا گەیشتینە سەری منداڵێکی بوو. شێخ فەرەج فیشەکی خستە پەر خستە بەر بۆ ئەوەی بیکوژێت. دەینەڕان بە سەری دا و دەیوت، ئەمە کاتی منداڵ بوونە؟ منداڵەکەمان بە پشتێنەکەم پێچایەوە سەرکەوتینە سەر شاخکە. کاتێک گەیشتینە سەر کەل، هەموو ژنەکان دەگریان وایان دەزانی هەموومان گیراوین بە تایبەتی پوورەکانم و ئایشێخانی دایکم. کە چاویان پێ پێم کەوت و مژدەی ئەوەم دانێ باوکم بەرەو ئێرە دێت، زۆریان پێ خۆش بوو. دوای ئەوە ئەوەندەی نەبرد شێخی سەرۆک لە تەک چەند سەربازێکدا پەیدا بوون، فەرمانی دەرکرد کە سەرکردایەتی ئەو چەند تفنگە تفەنگە بدرێتەوە دەست شێخ محەمەدی شێخ عەلی و لەو شاخەدا بمێنەوە. خۆشمان سەڵتە خێزانی بڕۆینە دارستانەکەی هەرزنەجاڕ، ئەو ڕۆژە تا چێشتەنگاو بەڕێوە بووین تا گەیشتینە دۆڵی هەرزنەجاڕ. هاوینە هەوارەکەی شاخی سوورێن هێندەی نەخایاند هەواڵ گەیشت کە ئوردووی ئێران گەیشتۆتە دێی ئاسکۆڵ. لێرەدا حەمە شەریف بەگی وەیسە فریامان کەوت و لەگەڵ شێخ محەمەدی شێخ عەلی پەلاماری ئۆردووەکەیان دا. بەڵام لەشکری عەجەم دیسانەوە شەڕی نەکرد و گەڕایە دواوە و هۆکەیشی ئەمانەن، یەکەم، ئەو عەشیرەتانەی کە خیانەتیان لێکردین و چوونە پاڵ سوپای عەجەم دژی سوپاکەی خۆیان دەوەستان ئەگەر دەستدرێژیان بکرایەتە سەر ئێمە. دووەم، ناوچەکانی کوردستانی ئێران لەو کاتەدا لەشکری حکوومەتی ئێرانی زۆر کەمی لێ بوو. نەیدەویست ئاژاوە بۆ خۆی دروست بکات. سێهەم، سوودی لە ناکۆکی نێوان هەورامی و مەریوانی بینی، هەموو هێزەکانی هێنایە سەر سنوورەکان. چوارەم، مەرامی ئەو پیلانە ئینگلیز و حکوومەتی عێراق و ئێران دایان نابوو، هاتە دی لە هەمان کاتدا. پێنجەم، حکوومەتی ئێران یارمەتییەکی کەمی ئێمەشیان هەر دەدا، چونکە ڕەزاشا حەزی بە فەوتاندنی شێخ مەحموود نەدەکرد. شێخ مەحموود بە بێ کەسی لە هەرزنە جاڕ. لە یادمە کە سوپای ئێران بەرەو دوا گەڕایەوە لە بارەگاکەماندا هێندە ئازووخە نەبوو کە پێی بژین. شێخ ناردی بە دوای شێخ محەممەد و ڕەشید ئەفەندیدا و نامەیەکیشی نووسی بۆ ناوچەی هەورامان. داوای وڵاخی بەرزەی کرد. وڵاخەکانمان بۆ هات تا ئەو شتانەی. پێ بگوێزینەوە کە لە هاوینەهاواری برنجە بەجێمان هێشتبوو. ناوچەکەش بە گشتی بە دەست حکوومەتی ئێرانەوە بوو. بە فەرمانی شێخ، ئەو چەند چەکدارەی لەوێ بوون لە ژێر فەرماندەیی ئەو دوو کەسەی ناومان بردن، ڕۆیشتن و بە دوو شەو و ڕۆژ توانیان شتومەکەکان بدۆزنەوە و بیانهێننەوە. هەروەها لە سەرکردایەتی شۆڕشەوە فەرمان دەرچوو کە خەڵکی گوندەکان بۆیان هەیە بگەڕێنەوە جێگەی خۆیان و چەکدارەکانیشیان دەتوانن بێن پاڵپشتی هێزە کەمەکەی شۆڕش بکەن. بەهۆی ئەمەوە ژمارەیەکی زۆر چەکداری گورجوگۆڵمان بۆ هات. دێتەوە یادم ئەو ڕۆژەی کە تازەی گەیشتبووینە هەرزەجاڕ یا هەرزنەجاڕ، شێخ لەسەر زەوییەکی تەڕ و قوڕاوی لەناو مێرگێکدا ڕاکشابوو، بەردێکی نابووە ژێر سەری و بە دەنگە مەحزوونەکەی ئەم شیعرەی دەخوێندەوە. زدەسێ بێ کەسێ مەناڵ ئەی فەرەیدوون کەسرا خاکی میخایە کی کەسی بی کەسان خودەست خوداست. هەردوو چاوی پڕ بوون لە ئاو و سەری دانەواند. نزیکەی دە دەقیقەیەک بێدەنگ بوو، ئەفسەرە دڵسۆزەکەی کە موقەدەم یونس عەبدولقادر بوو هاتە لایە وتی، گەورەم نەخۆش دەکەویت ئێمە هیچ ڕازی نین تۆ خۆت نەخۆش بخەیت و زویر بیت. تەنگانەش بەری کورتە، تۆ نەخۆش بیت کوردستانیش نەخۆشە. شێخ سەری هەڵبڕی و بە زەردەخەنەیەکەوە وتی، من بە تەنگانە دڵ گرانم زۆرم دیوە. بەڵام بێوەفایی ئەم جارەی سوێندخۆرەکانم کاری تێکردووم. من لای خۆمەوە هەستم کرد بۆچی شێخ وا نیگەرانە و خۆی بە کەساس دەزانێ. پێش دوو ساڵ لەم جێگایەدا بارەگای لەشکری کوردستان دامەزرابوو. تیپێکی سوارە و تیپێکی پیادە مووچەخۆری شێخ بوون، ئازووقەشیان لە ماڵی شێخ وەردەگرت. ئەمە لە لایەک، لە لایەکی دییەوە بەشی زۆری ناوچەکانی سلێمانی و کەرکووک و خانەقین کەوتبوونە ژێر دەسەڵاتی خۆیەوە. بارەگاکەیشی هەردەم بە پیاوانی ڕامیاری و عەسکەری جمەی دەهات، بەڵام ئێستا نە کەسی لایە و نە نان هەیە کەس بیخوات، دوژمنیش هەموو ناوچەکانی سەر سنووری عێراق و ئێرانی داگیر کردووە. تەنانەت هاوڕێ ڕاستگۆکەیشی مەحموود خانی دزڵی نەماوە و چۆتە ڕیزی لەشکری عەجەم. زانیم شێخ ئەوانەی بیر کەوتووەتەوە و بەراوردی ئێستا و دوو ساڵ لەمەوبەری کردووە. بۆیە وا غەمبارە. لە پاشان هەستایە سەر پێ و وتی، سبحان اللە تنصر من تشاء و تذل من تشاء. دوای ئەوە فەرمووی نصر من اللە و فتح قریب و کم من فئة قلیلة غلبت فئة کثیرة بإذن اللە. پاشان وتی، ئەگەر نانێکی وشکتان لا هەیە بۆمی بێنن. من کەوێکم کوشتبوو بە بێ خوێ هێنام بیخوات. لەم کاتەدا چوار پێشمەرگە لە بەرەی شەڕەوە هاتنەوە هاتنەوە لای و زۆر برسی و ماندوو بوون شێخ فەرمووی دەبێت ئەو کەوە بەش بکەین و بیخۆین. پێشمەرگەکان نەیانخوارد و ئەویش لەبەر ئەوان نەیخوارد. هەر ئەوەندەمان زانی پێشەنگی کاروانی ئازووخە دەرکەوت. گەڕانەوەی لەشکری کوردستان. دوای ئەم هەموو ناخۆشی و مەترسیە هێزەکانی سوپای کوردستان لە هەموو ناوچەکانی کوردستانی عێراقدا گەڕانەوە. بە گەیشتنیان ورە بەرزبۆوە بە فەرمانی سەرۆک هێزێکی سوارە و پیادە ڕەوانەی ناوچەی مەریوان کران. هێزێکی دیکەش ڕەوانەی پێنجوێن کرا بۆ ئەوەی گەمارۆی لەشکری ئینگلیز و عێراق بدات. بەڵام بەداخەوە کار لە کار ترازابوو سنوورەکانی کوردستانی ئێران لەشکری ئێرانی زۆری بۆ هاتبوو. ناوچەی پێنجوێنیش لە دەست چوو بوو. وەزعی عەسکەری و ئابووریشمان زۆر خراپ بوو، چونکە مەلیک فەیسەڵی یەکەم بە هاوکاریی نووری سەعید و جەعفەر عەسکەری بەرژەوەندیی ئینگلیزیان لە عێراقدا دەپاراست، تەنگ و چەڵەمەی مووسڵیش بەهۆی پیلانی ئینگلیز لە کۆمەڵەی گەلاندا بڕابۆوە. مەترسی و تەنگ و چەڵەمەی ڕامیاریی حکوومەتی تورکیش بۆ سەر عێراق و داواکردنی ویلایەتی مووسڵ کۆتایی هاتبوو. ئەوەی مابۆوە بەستنەوەی کوردی عێراق بوو بە حکوومەتی عێراقەوە لە بەغدا. بۆ ئەمەش حکومەتی عێراق و ئێران و ئینگلیز پەیمانێکیان بەست بۆ لێدانی شۆڕشەکەی کورد، جگە لە شەڕی براکوژی و تایەفەگەری لە نێوان عەشایەران و دانیشتوانی ئەو جێگایانەدا کە بەدەست ئێمەوە بوو، پشدەرییەکانیش دژ بە شۆڕشەکەمان وەستان و لایەنگیری ئینگلیزیان کرد. لە هەموویشی گرینگتر بێوەفایی حکومەتی ئێران بوو کە سوپای هێنایە سەرمان، سەرۆکەکانی کوردیش کە دۆستمان بوون هەموویانیان کڕی و پلەوپایە و ناوی قەبە قەبەشیان پێدان و جارێکی دی کوردستانیان پێ بەجێ هێشتن و دایەنە پاڵ حکوومەتی ئێران. هەموو سنوورەکانیشیان لێ تەنین. ئینگلیز لە دانانی نەخشەی ئەم پیلانەدا دەستێکی باڵای هەبوو. لە کاتێکدا ئێمە لەم وەزعە ناهەموارەدا دەژیاین و توانای ئەوەمان نەبوو ئیدارەی لەشکرەکەمان بە چاکی بکەین، چونکە دەرگای بازاڕی ئێرانمان لێ داخرابوو لەو کاتەدا، بۆ ئەوەی شێخ مەحموود موجازەفە نەکات و بە زوویی شۆڕشەکەی بکوژێتەوە، حکوومەتی عێراق هات ژمارەیەک مووچەخۆری کوردی بۆ شارەکان دانا، لەوانە ئەحمەد عوسمان ناو کردیانە موتەسەڕفی سلێمانی بۆ ئەوەی شێخ لە حکوومەتی عێراق نزیک بکاتەوە و شێخ مەرجەکانیان قبووڵ بکات. کە لەوە پێش سەید ئەحمەد مەرەخەس هێنابوونی و سەرکردایەتی شۆڕش مەرجەکانی دابووە دواوە. لەم بارە پڕ لە چاو و ڕاوەدا لەشکرەکانی دوژمن بە توندی هێرشیان دەبردە سەر سنوور، بەڵام شێخ بە هیچ شتێک چاوترسێن نەکرا و لەسەر مافی گەلەکەی سوور بوو. وەکوو سەرنجم دەدا باوکم لە سەرەتای شۆڕشی کوردەوە تا کۆتایی سەر و سیما و ڕووی خۆی ڕووی خۆشی پیشان دەدا. کاتی دەسەڵاتداری دەسەڵاتداریشی خراپەی لەگەڵ کەسدا نەدەکرد. لەگەڵ ئەوەشدا لەسەر بڕیاری ئەو ئەفسەرانەی کە لای بوون نامەیەکی بە سەید ئەحمەدی مەرەخەسدا نارد بۆ مەندوبی سامی لە بەریتانیا بەریتانیا ببورن لە بەغا. تیایدا داوای نوێکردنەوەی گفتوگۆی کرد بە نیازی ئەوەی ناوچەیەک بۆ پیاوانی شۆڕش تەرخان بکەن و ماوە بدەن بە ڕێگەی دیبلۆماسی وەفدێکی کورد بڕوات بۆ کۆمەڵەی گەلان بۆ پێش چاوخستنی کێشەی کورد کە سەید ئەحمەدی مەرەخەساتەوە ئینگلیزەکان هەمان مەرجەکانی چەند مانگێک لەمەوبەریان ناردەوە کە لەلایەن سەرکردایەتی شۆڕشەوە ڕەتکرابوونەوە. ئەوا لەگەڵ نامەکەی موعتەمەدی سامی بەریتانیا بۆ موتەسەڕفی سلێمانی دووبارە دەکەینەوە. نامەی موتەسەڕفی سلێمانی بۆ جەنابی سیادەت مەئاب حەزرەتی شێخ مەحموود. لە پاش تەقدیمی ئیحتیرامات و خلوسییەت بە واسطەی سەید ئەحمەدی مەرەخەس نامەکەتان گەیشت. زۆر سوپاسی لوتفتان ئەکەم. من نەوەکو هەر لێرە لە هەولێر گەلێ سەعیم کرد بۆ ئیستیراحەتی جەنابتان، بەڵام چونکە من لە لیوایەکی تر بووم بۆ هیچ شتێک ناجیح نەبووم. ئەم کارەساتە موئسیفانە کە دەرحەق بە سادات ڕوویداوە من زۆر چاک ئەزانم هیچ لە حکوومەتەوە نییە. هەموو لە موعتەمیدەکانی خۆتەوەیە کە ئیعتیمادیان پێ ئەکەیت و بە قسەیان ئەکەیت کە نەتیجە ئەبێتە هۆی مەحوبوونەوەی خۆت و خزمانت و دوژمنەکانت ئیستیفادە ئەکەن. ڕجات لێکەم سەرنج بدە لە دونیادا هیچ کەسێک هەیە کە خۆی فیدای سەعادەتی خەڵک بکات بۆ ئیستیفادەی دوژمنی خۆی؟ ئەگەر تەفەکور بکەی و لێکی بدەیتەوە ئەو حکومەتە موعەزەمەی بەریتانیا کە ئەمڕۆ شەرق و غەرب لەبەر پێیدا وەکو مێشوولە وەهایە چ لوتفێکی دەرحەقی جەنابتان کردووە و چ ئەزیەتێکی لە جەنابتانەوە دی و چاوپۆشی کرد و هەر چاکەی لەگەڵ کردی. و هەر قەرارێکی دا جەنابتان لەسەری نەوەستان و سوپاتان کرد لە هەوەڵی ئیحتیلالەوە تا ئێستاکە حکومەت لوتفی کردووە مقابلی جەنابتان مقابلەتان لە جەنابتان هەر زەرەری دیوە لە ئێوە چونکە تورکەکان تۆیان ئیغفال کرد و مەعیەت و ئەترافی خۆشت لەگەڵ تا ڕاست نەبوون. ئەمڕۆ بە شەرەف تەئمینتان ئەکەم لە ئێران و لە عێراق و تورکیا هەر کەسێ موخابەرە لەگەڵ جەنابتان بکا درۆی ئیخلاس نیشان بدا درۆ ئەکات و ئارەزووی مەحوبوونتان ئەکات و ئەمڕۆ کەم کەس هەیە لە موعامەلاتی جەنابتان ڕازی بێت و لە عمومی حکوومەتی عێراق و ئێران و تورک ئەمین بن. لە حکومەتی عێراق و بەریتانیا بۆ ئێوە موشفیقتر نییە ئەسبابی شەفەقەتت بۆ بەیان بکەم تا ئێستا حکومەتی بەریتانیا نەیویستووە مەحوتان بکاتەوە و ئیلا دەرحاڵ مەحوی ئەکردیتەوە بەڵام لە بیرتە حکومەت بە هەفتەیەک ئۆزدەمیر پاشای سەگ کە لە ڕەواندوز بوو دەری کرد و هەموو کورد تەئیدی کرد فەقەت بەرامبەر ئێوە نایەوێ زەرەر بگەیەنێ و مەحوتان بکاتەوە. ئەم حاڵەتە کرا نەتیجەی هاتە سەر ئەم ئیتیفاقنامەیە، سەید ئەحمەد کردوویەتی و ئێستا گۆڕینی ئەم ئیتیفاقنامەیە غەیرە مومکینە و ڕەفزکردنی لای ئێوەوە سەبەبی مەحوبەتە و غەیری قبوڵی ئەم موعاهەدەیە هیچ ڕێگای تر نییە ئەگەر ئیستیراحەتی خۆتان و عائیلە و ساداتان ئەوێ. ئەم موعاهەدەیە ئیمزا بفەرموون و و بە موجبی عەمەل بکەن. مودەیەک پشوو بدەن ئەو سوئی تەفاهومەی بەینی جەنابتان و حکوومەت ڕەفع ببێت و حکوومەت ئیعتیماد بە جەنابتان بکا ئەو کاتە قابیلە موراجەعەت بکەن بۆ تەوسیعی ئیستراحەتی خۆمان و مەئموری وەکوو ئێمە و حەزرەتی جەنابی موفەتیشی ئیداری حەقی قسەمان ببێت کە لە خۆمان گەورەتر تێبگەیەنین و فەخامەت مەئاب حەزرەتی مەندوبی سامی زۆر ئیزهاری لوتفی دەرحەق جەنابتان فەرموو لە نەتیجەدا لە نەتیجەدا دڵی ئەو زاتە گەورە موحتەرەمەشتان ڕەنجیدە کرد هەر پاشی هەر باشی ئەو زاتە موعەزەمە بۆ ئێوە تەئمینتانەکەم لە هەموو کوردستان و لیوای سلێمانی گەورەترە هەر بۆ دڵنەوایی ئەو زاتە موحتەرەمە ئەبێت دڵی نەشکێنن و بە عەجەلە جوابم بۆ بنووسنەوە. ئیتر لەگەڵ ئیحتیراماتی قەلبیدا تەمەنای دۆستایەتیتان ئەکەم. ئەحمەد عوسمان، موتەسەڕیفی سلێمانی، 19 ی پێنجی 1927. کۆبوونەوەی ئەنجوومەنی سەرکردایەتی شۆڕش و گفتوگۆ دەربارەی تەنگوچەڵەمەی ناوخۆ و باری ڕامیاری. دوای ناردنی نامەکە بە چەند ڕۆژێک لە هاویناواری هەرزنەجاڕ کۆبوونەوەیەک کرا بۆ لێکۆڵینەوەی ئەو تەنگ و چەڵەمە سەختانەی هاتوونەتە بەردەمی شۆڕش، باس و لێکۆڵینەوەش لەسەر ئەم بابەتانە بوو. هاتنی لەشکری ئێران و داگیرکردنی ناوچەی مەریوان و سنە لە دەستچوونی پێنجوێن. هاتنی لەشکری عێراق بە یارمەتی سوپای لیڤی ئینگلیز بۆ سەر سنوور. لادانی کوردەکانی هەورامانی ئێران لە شۆڕشی کورد. نەمانی پەیوەندی ڕامیاری و عەسکەری لەگەڵ حکومەتی تورکیادا. نەمانی ئازوخە بۆ لەشکری کورد. وەڵامدانەوەی نامەکەی متەسەڕفی سلێمانی. لە کاتی باسکردنی ئەم کۆسپانەدا شێخ مەحموود زۆر تووڕە بوو بوو لەو قسانەی لە نامەکەی ئەحمەد عوسماندا نووسرابوو کە بە هیچ جۆرێک باسێکی ڕامیاری تێدا نەبوو بۆ دواڕۆژی گەلی کورد جگە لە هەڕەشە و دڵنەوایی خودی نەبێت. لەم کۆبوونەوەیەدا بڕیاردرا هەوڵێکی دی بدرێت و خۆ بە لاواز پیشان نەدرێت و سەید ئەحمەدی مەرەخەز بە نوماندەیی بەم مەرجانە بۆ لای ئینگلیزەکان بنێرنەوە. پێویستە حکوومەتی عێراق و بەریتانیا ناوچەی پێنجوێن بۆ حەواندنەوەی لەشکری کوردستان چۆڵ بکەن تا ئەنجامی وتوێژ دەردەچێت. ماوەدان بە ڕێگەی دیبلۆماسی بۆ ناردنی بروسکە و وەفدێک بۆ کۆمەڵەی گەلان دەربارەی مافی کورد. هەتا گفتوگۆ لەسەر حاڵی لەسەر خاڵی یەکەم بە ئەنجام دەگەیەنرێ پێویستە بڕیارێک لەلایەن کۆمەڵەی گەلانەوە دەربکرێت بۆ دانی خودموختاری بە گەلی کورد. شێخ مەحموود بەرامبەر بەمە بڕیار دەدا توخنی کاری ڕامیاری نەکەوێت بە مەرجێک حکومەتی بەریتانیا و عێراق مەرجەکانی جێبەجێ بکەن. بۆ جاری دووەم ئەو نامەیە و مەرجەکان نێرایەوە بۆ موعتەمیدی سامی بەریتانیا، نامەی یەکەم لە ڕۆژی چواری نیساننا نێررابوو، لێرەدا موعتەمیدی سامی وەڵامی نامەی یەکەمی دایەوە و ئەمەش دەقی نامەکەیە کە شێخ بۆ موعتەمیدی سامی نارد. گەیاندنی قسەی دەمی شێخ مەحموود بە موعتەمیدی سامی بەریتانی، کۆرنێل واڵس بە هۆی نومایندەی شۆڕش سەید ئەحمەدی مەرەخەسی بەرزنجییەوە، گفتوگۆی سێ سەعات دەمی ڕۆژی 31 کانوونی یەکەمی 1927. یەکەم لەم هەموو باسە مەقسەد پێکهێنانی ئیعتیماد و بڕوایەکی تامە لە بەیندا. تەبیعیە کە بۆ ئیدارەکردنی ئەملاکی شێخ مەحموود و ئەو کەسە کە وەکیلە بێ لە حەقی وکەلا هەروەها بە ئینزیمامی ڕەئی خۆی ڕێگا زۆرە لەبەرئەوە ئەگەر وەکیل بە ڕەئی ئیدارەی موئەقەتە ببورن لەبەرئەوە گەر وەکیل بە ڕەئی ئیدارەی موقەنەنە نەبێ وکەلا لە وەزائیفی خۆیدا موستەقیل نابێ. دووەم، مەسەلەی گفتوگۆی کوردەکان بۆ دانانی مەوادی ئەساسی نییە. لەبەرئەوە کە بۆ مادەی ئەساسی عوسبەت الامم قەراری داوە. بۆ ئەوەش دوو حکومەت تەعەهودیان کردووە بە گوێرەی قەراردانی عوسبەت الامم لە مەوادی ئەساسیدا چۆنیەتی تەتبیق کردنەوەی تەشکیلاتی ئیداری کوردەکان بۆ تێبینی و تێگەیشتنی زەمانە واریدبوونیان بە باسکردن پێویستە. لەبەرئەوە کە تەواوی غایەی شێخ مەحمود ئەم مادەیە بەرامبەر بە ئەو مادەی مەوردی باسی هیچ بورهانێکی نیە بۆ قەناعەت کردنی مومیا ئیلەیهی بە وارید نەبوو لە موزاکەرە. سێیەم ڕەتکردنی واریداتی ئەملاک قبوڵ ئەکەم. چوارەم تەنفیزی ئەمرەکەتان ئەکەم بۆ خوێندنی عیلم یەکێ لە مەخدومەکانی شێخ مەحمود ئەفەندی بۆ بەغدا ڕەوانە ئەکرێ و بێ ئیجازەی حکومەت بەغدا بەجێ ناهێڵێ. پێنجەم لەبارەی ئوموراتی مەحکەمە و ئەوراقی ئەعمالی شەخسی لە عەلەیهی شێخ مەحمود ئەفەندی لەلایەن ئەفرادی میللەتەوە ئەوە کە خراوەتە ڕوو بە گوێرەی قانوون بە جێهێنانی حقوقی شەخسی شێخ مەحمود ئەفەندی ڕازیە. سەید ئەحمەدی مەرەخەس بەرزنجی. نامەی موعتەمیدی سامی بەریتانیا بۆ شێخ مەحمود. جەنابی شێخ مەحمود ئەفەندی. پاش سەلام و ئیحترام نامەکەی کە بە تاریخی چواری نیسان ناردبووت گەیشت و دووبارە نامەیەکی تریشتان ناردبوو ئەویش گەیشت. هەڵبەتە ئەزانن کە پێنجوێن لەلایەن عەسکەری حکوومەتی عێراقەوە گیراوە و بەم زووانە تەئسیسی ئیدارەی دائیمی بۆ ئەکەن. لەبەرئەوە مانەوەی جەنابتان و عایلەی جەنابتان لەوێ موستەحیلە. ئێستا بۆ ئاخر جار سوئالتان لێ ئەکەین ئایا حاڵی حازر بۆ قبوڵکردنی ئەو شروتانەی حکومەت بۆی داناون کە بە واسطەی سەید ئەحمەد مەرەخەسەوە بۆ تۆ ڕەوانە کراوە، ئەگەر شروتی باسکراوە لە لایەن ئێوەوە ڕەفز کرا. ئەبێ زۆر چاک بزانیت کە حکوومەتی عێراق لەگەڵ تۆدا دەرگای موفاوەزات دائەخات و دەست ئەکێشێ بەسەر ئەملاکی خۆت و ئەتباعیشتا و هەر ئیجرائاتێک خۆی بە باشی بزانێت ئەیکات بەرامبەرتان. چاونەترساوی شێخ مەحموود لە تەنگانەدا و سووربوونی لەسەر داواکردنی سەربەخۆیی کوردستان. لەگەڵ ئەو هەموو تەنگ و چەڵەمە گەورانەی کە یەخەی شۆڕشەکەی کوردی گرتبوو، کە تروسکاییەک نەمابوو جێی ئومێد بێ کە چی نەبەردی شێخ مەحموود بوو، وەکوو هیچی بەسەر نەهاتبێت ئاوا بوو. زیاتر داوای مافی کوردی ستەمدیدەی دەکرد. لەگەڵ ئەوەشدا کە لە ڕووی سیاسی و ئابووری و عەسکەرییەوە شۆڕشەکەی بەرەو نەمان دەڕۆیشت، کەچی زۆر بە توندی داوای لە سیاسییەکانی ئینگلیز دەکرد بە مەرجەکانی کورد ڕازی بن. ئەمەش یەکێکە لە نامەکانی کە لە ڕۆژی 27 ی یەکی 1927 دا بۆ کاربەدەستانی ئینگلیزی نووسیوە. بۆ حزوری فەخامەتی ڕەئیس ئەرکانی حەڕبییە و مودیری ئیستیخبارات کۆڵۆنێل وونت. تەقدیم لە پاش عەرزی ئیحتیرام لە نامەی وەکیلمانا جەنابی سەید ئەحمەد قسەکان و سەلامی ئێوەی تەبلیغ کردم زۆر سپاستان ئەکەم. موفتەخیرم بەوەی کە تا ئێستا غەیری حقوقی مەشروعی کورد لە ئێوە هیچ موتاڵەبەیەکی تر و هیچ موخالەفەیەکم نەکردووە. نامەیەک بەوەی سەید ئەحمەد ئەفەندیەوە لەلایەن موعتەمیدی سامیەوە بۆم هات گەیشت. موتاڵعەم کرد لەلایەن ئێوەوە وا مەعلووم بێ کە ئەم کۆمەڵە نیشتمانپەرستەی ئێمە کە دەوام ئەکات لەسەر ئەم شۆڕشە لەبەر موڵک و تەئمینی مەسڵەحەتی شەخسی نییە بەڵکوو موقابیل بە حقووقی مەشرووعی میللیە. ئەم حقووقەش لە تەرەف عوسبەت الامەمەوە قەرار دراوە کە بە موافقی زەرووریاتی خۆمان و میللەتەکەمان ئیدارەیەکمان بۆ تەشکیل بکرێ و ڕەغەباتی میللەتی کوردیش لە موقەڕەڕاتی عوسبەت الامەمدا صحیفە 17 و 29 و 30 و 33 54 و 55 و 91 و 96 دا بەیان کراوە و بەیان و موقەڕەڕاتیان لە پێنجی تشرینی دووەم لە ژمارە 4429 لە جەریدەی ئەوقافی بەغدا ڕەسمەن ئیعلان کراوە و لە تەرەف سەید ئەحمەدی ئەفەندیەوە بە تەحریراتێک لە 23 تشرینی دووەم عەرز کراوە کە بە غەیری ئەمە بە هیچی تر قەناعەت کردن نییە. بناء علیه ئیستیرحامم لە ئیرادەی فەخامەتتان ئەمەیە کە تەوەسوت بفەرموون وەکو عەرز کراوە ئەم مەسەلەیە داخلی موزاکەرە بکرێ و نیشان بدرێ کە ئەم مەوادەی ئەساسیانەی عوسبەت الامم دایناون چۆن تەنفیزی ئەکەن و شکڵی ئیدارەی کوردستان چۆن ئەبێ و و تەتبیقی کەی ئەبێت تێدا بەیان بکرێ بۆ ئیقامەتی ئەم کیتلەیە کە لە من جیابوونەوەیان غەیرە قابیلە ناحیەی پێنجوێن تەرک بکرێ تەعهوداتێ کە لەلایەن سەید ئەحمەد ئەفەندیەوە کراوە تەکالیفات و تەئمیناتێ کە لە ئێمەدا داوا کراوە کامیلەن قبوڵی ئەکەم ئیتر ئیحتیرامات. وەڵامی نامەی فەخامەتی مەندوبی سامی بۆ شێخ مەحمود. دیوانی فەخامەتی مەندوبی سامی عێراق، بەغدا، دوانزەی سێ 1927، ژمارە، شەش، سین، شەش، و 895، بۆ جەنابی شێخ مەحمود. نامەی جەنابتان کە بە تاریخی 27 یەک 1927 نووسرابوو پێم گەیشت. بە هۆی بەفر و باران لە پۆستەدا تەخیر کرابوو. لەم نامەیەدا جەنابت دەفەرمووی تەعهوداتێک کە لە تەرەف سەید ئەحمەد ئەفەندییەوە قبووڵ کراوە، تەکالیف و تەئمیناتێک کە لە جەنابت تەڵەب کراوە کامیلەن قبووڵی دەکەیت بە شەرتێ کە حقووقێکی میللی کە لە تەرەف حکوومەتی بەریتانیای عوزماوە و لە لایەن عوزبەت الامەمەوە تەعەهود کراوە داخڵی موزاکەرە بکرێت. جەنابت زیکری بەعزێ مەوادی تەقریری هەیئەتی مەبعوسەی عوسبەت الامەم دەکەن و ئیدیعا ئەکەن کە ئەم حقووقی میللیە لە ئەو مادانەدا بەیانە و لە تەرەف حکوومەتی بەریتانیاوە تەتبیقیان ڕەسمەن ئیعلان کرابوو. لە پاش موتاڵەعەی ئەم مەوادانە وەها دێتە خاتیرەم کە جەنابت وەها تێدەگەن کە کوردەکانی کوردستانی جنوبی ئیدیعایان کردووە کە نابێت مەملەکەتیان داخڵی عێراق بکرێت و حکوومەتی بەریتانیاش ئەم ئیدیعایانەی قبووڵ کردووە. یا عەزیزم زۆر تەعەجوب ئەکەم کە جەنابت بەم سورەتە حەقیقەتی مەسەلەکە لێکەدەیتەوە. مەجبورم ئەم خەتایە بە تولی بە تولی عدەمی ئیرتیباتات لەگەڵ ئموری دنیا نەسب بکەم. قەراری عیفائی هەیئەتی مەبعوسەی عوسبەت الامم کە لە تەرەف عوسبەتەوە قبوڵ کرابوو لە سەحیفەی یانزە تەرجومەی عەرەبی تەقریریان بەم سورەتە نوسرابوو، اولا. هنالك حججا مهمة تساعد على ارتباط. كل منطقة من جنوب خط بروكسل بالعراق، ومن ذلك الحجج خصيصا الحجج الجغرافية والاقتصادية والشعور مع كل التحفظات المذكورة على أن تراعى الشروط الآتية. يجب مراعاة رغبات الأكراد فيما يخص تعيين موظفين الأكراد لإدارة مملكتهم وترتيب الأمور العدلية والتعليم في المدارس، وأن تكون اللغة الكردية اللغة الرسمية في هذه الأمور. کاسێتی حەوتەم دیوی یەکەم لە لاپەڕە 172. وأن تكون اللغة الكردية اللغة الرسمية في هذه الأمور. بەم سوڕەتە عوسبەت الامم گوێیان نەئەدا بەو ئیدیعایەی کە جەنابت ئەڵێی ئیدیعای هەموو کوردە. فەقەت قەراریان ئەمە بوو کە ئەبێ ڕەغبەتی کوردان و تەعینی مەئموورانی کورد لە مەنتیقەی خۆیان و نووسینی کوردی بە زوبانی ڕەسمی ڕابگەیەنرێت. حکومەتی بەریتانیا و حکومەتی عێڕاق ئەم قەرارە مەحدوودە قبووڵ و تەتبیقیان کردووە. هیچ قسەی ئیستیقلال وە یان ئیدارەی مەحەلی بۆ کوردستان نەبووە و نییە. وە ئەم نوقتەیە وازیحە. بە سەید ئەحمەددا بەیانم کردووە، ئێستا ئەبێ لێتان تەڵەب بکەم کە جەنابت بە بێ تەئخیر جەوابێکی قەتعیم بۆ بدەن کە ئەم شەرائیتەی کە بە سەید ئەحمەد ئەفەندی دراوە قبووڵی ئەکەن یان نا؟ وە ئەگەر قبووڵی ئەفەرموون فەورەن نەسیحەت بە حکوومەتی عێراق بدەم کە ئەملاکتان بفرۆشن و ئەم فرسەتە لە دەستتان ئەچێ و ئەسەلام. واتە گەر قبووڵی نەفەرموون. مەندووبی سامی لە عێراق زیان براین. هاتنەوەی سەید ئەحمەدی مەرەخەز بۆ بارەگای شۆڕشی کوردستان. دوای ئەم هەموو نامانە بە هیچ جۆرێک تروسکایی و ڕووناکی لە مێشکی ئینگلیزدا بەرامبەر بە مەسەلەی کورد بەدی نەدەکرا. سەید ئەحمەد لە بەغداوە هاتەوە بۆ سلێمانی و بە دوور و درێژی باسە گرینگەکانی گێڕایەوە و خۆیشی تەعلیقی لەسەردا وتی چونکە کۆمەڵەی گەلان وەختی خۆی سەڵاحیەتی سەربەخۆیی کوردستانی داوە تە دەست حکوومەتی بەریتانیا و ئێستاش حکوومەتی ئینگلیز کاری خۆی لەگەڵ مەلیک فەیسەڵی عێراقدا جێبەجێ کردووە و ویلایەتی مووسڵیش بە تەواوەتی لە دەست تورک دەرچووە و خراوەتە سەر عێراق، لەبەرئەوە ترسی بەربەرەکانێی عەسکەری و ڕامیاری شۆڕشی کوردیان نەماوە و عەتفیان بەسەریەوە نییە. هەر بزووتنەوەیەکیش ڕووبدا هەموومان لەناو دەبەن. ئەگەر جارێکی دی ئەو دەوڵەتانەی کوردیان لەناودایە بەرژەوەندی ئینگلیزیان ڕەچاو نەکرد، دووبارە مەسەلەی کورد دەیەننە پێش و سەریان پێ شۆڕ دەکەن و دەستی ئێمەشی پێ دەبڕن و دەمانکەن بە گژ لایەکی کەدا. بە ڕاستی ئەم قسانە لای هەمووان زۆر کاریگەر بوو. لەسەر ئەمە شێخ مەحموود هەموو ئەفسەر و سەرکردەکانی شۆڕشی کۆ کردەوە و کۆبوونەوەیەکی پێ کردن. لەم کۆبوونەوەیەشدا شێخ ڕووی تێکردن و وتی، کار گەیشتە ئەم حاڵە کە ئێستا دەیبینن. هەموو سەرەک عەشایرەکانی کوردستانی عێڕاق و ئێران پاڵیان داوە بە حکومەتەکانیانەوە و ڕێگە بە کەس نادەن کۆمەکمان بکات. باری ئابووری و عەسکەری و ڕامیاریش خراپە. ئەمانە سەرەڕای هەموو تەنگ و چەڵەمەکانی کە من ئێستاش لەسەر ئەم ڕایەم کە داخوازیەکانی حکوومەت بدەمە دواوە و شەڕی پارتیزانیان لەگەڵدا بکەم و چەک فڕێ نەدەین بە مەرجێک جێگەیەک بۆ خێزانەکانمان بدۆزینەوە تیادا بحەوێنەوە. وا دیار بوو ئەنجوومەنی باڵای سەرکردایەتی شۆڕش هەموو وەڕس بووبوون و هیچ هیوایەکیان نەمابوو. لەگەڵ ئەوەشدا بڕیار درا قسە لەگەڵ پشدەرییەکان و حکوومەتی ئێران بکەن بۆ ئەوەی داڵدەی خێزانەکانمان بدرێت بە مەرجێک ئێمە نەچین بە لایاندا. بەڵام هیچ لایەکیان ڕازی نەبوون چونکە پشدەرییەکان بێجگە لە ناوچەکەی خۆیان کە حکومەتی ئینگلیز و عێراق دەستیان دابووە ڕێکخستنی ئیش و کاری و خەریک بوون ئیدارەی حکومەتی بۆ بەرن، گەلێ ناوچەی کەش وەکو قەزای سەردەشت لە ئێران و ناحیەی مەرگە لە ماوەت و بەشێک لە سورداش و ناوچەی و ناوچەی کۆیەیان داگیر کردبوو. موڵک و ماڵی خەڵکەکەشیان بە تاڵان بردبوو. گەلێ مووچەخۆریشیان لە شارەکاندا لێ دامەزران و مووچەیان وەردەگرت، بە نیازی ئەوەی بیانکەن بە دوژمنی شۆڕشەکەی کوردستان، ئەنجامیش لە کارەکەیاندا سەرکەوتن. پشدەرییەکان وایان دەزانی ئەگەر شۆڕشی شێخ ئەحمود بکوژێتەوە لاوان هەروا دەمێننەوە. بۆیە ئامادەنەبوون بۆ هیچ ڕێککەوتنێک، حکومەتی ئێرانیش ڕێککەوتنێکی سێقۆڵیان لەگەڵ بەریتانا و عێراقدا بەست بۆ لێدانی شۆڕشەکەی کورد، لەبەر ئەوە بوو ئێرانیش قایل نەبوو داڵدەی خێزانەکانمان بدات، ناچار بوون وتوێژ لەگەڵ نوێنەری بەریتانیا تازە بکەنەوە. لەسەر ئەمە بڕیاردرا کە داوا بکرێتەوە چاویان بە کاربەدەستانی ئینگلیز و عێراق لە پێنجوێن بکەوێت، بە مەرجێک تەنیا موتەسەڕیفی سلێمانی ئەحمەد عوسمان وتوێژیان لەگەڵدا بکات و ئینگلیز حەقی قسەکردنی نەبێت و تەنیا گوێ بگرێت. ڕۆیشتنی شێخ مەحمود و ئەندامانی باڵای سەرکردایەتی شۆڕش بۆ چاوپێکەوتنی کاربەدەستانی عێراق و ئینگلیز. کە لە پێنجوێن دوای ئەم هاتوچۆ و نامەگۆڕینەوەیە حکومەتی ئینگلیز و عێراق بڕیاریاندا ئەحمەد عوسمانی موتەسەڕفی سلێمانی بڕوا و پەیمان پەیمانەکە بە شێخ مۆر بکا، پێش ئەوەی بە یەک بگەن شێخ بڕیاری دا 500 چەکداری سوارە و پیادە لە سەربازە ئازاکان جیا بکەنەوە و بۆ پارێزگاری لە خۆیان دایان بنێن. سەر لە بەیانی لە ڕۆژی پانزەی هەشتی 1927 شێخ فەرمانی بەو چەکدارانە دا بەرەو شاخی ئاسن ئاوا بڕۆن و هاوینەهەواری بلکیان و ئاسناوا لە سەربازانی حکوومەت پاک بکەنەوە. بۆ ئەوەی شێخ مەحموو سەرکردەکانی شۆڕش بتوانن چاویان بە کاربەدەستانی حکوومەت بکەوێت. سێ ڕۆژ بەسەر کاتی دیاریکراودا ڕۆیشت، واتە سێ ڕۆژ بەسەر کاتی دیاریکراوی بەیەکگەیشتنەکەدا تێپەڕی بێ ئەوەی شێخ بتوانێت چاوی بە پیاوانی میری بکەوێت. چوارەمین ڕۆژ تەنیا ئەحمەد عوسمان موتەسەڕیفی سلێمانی هاتە باخەکەی بلکیان. دوای دانیشتنێکی درێژ داوەتی شێخ و دەستەی سەرکردایەتی شۆڕشی کرد بۆ پێنجوێن. گەرچی ئەم چوونە بۆ شێخ مەترسیدار بوو، بەڵام قایل بوو لەتەک چەند چەکدارێکدا بڕۆنە پێنجوێن. کاتێک گەیشتنە ناو شاری پێنجوێن لە هەموو لایەکەوە سەربازی کورد و عەرەب دەستە دەستە دەهاتن و پێشوازیان لە شێخ دەکرد و دەستیان ماچ دەکرد. ئەفسەرەکانی سوپای عێراق بەلایانەوە زۆر سەیر بوو کە ئەم سەربازانە چۆن وا دەستی شێخ ماچ دەکەن. دوای ئەوەی گەیشتنە جێی کۆبوونەوە وتوێژی نهێنی لە نێوانیاندا دەستی پێکرد. دوای کۆبوونەوەکە شێخ بە ڕووخۆشییەوە هاتە دەرێ و وا دیار بوو ئەم جارەیش پەیمانی درۆیان پێدابوو. شێخ پەیمانە شوومەکەی مۆر کرد تا بتوانێ لەسەر وادەی خۆیان و دوای چوار ساڵ بە ڕێگەی دیپلۆماسی سەر لە نوێ داوای مافی کورد بکاتەوە. بەڵام لە ماوەی ئەم چوار ساڵەدا دەبێت لە دێی پیرانی کوردستانی ئێران دابنیشێت و نابێت بە هیچ جۆرێک جموجۆڵی سیاسی ببینێت یا ببێت. بۆ دڵنیایی حکوومەتیش دەبێ کوڕێکی خۆی بە ناوی خوێندنەوە بۆ بەغدا بنێرێت لە گەڕانەوەیدا بۆ بارەگای شۆڕش پاش گەیشتنی کۆبوونەوەیەک کرا. گەڕانەوەی شێخ و ئەندامانی سەرکردایەتی شۆڕش بۆ بارەگای لەشکر لە هەرزنەجاڕی هەورامان. دوای چاوپێکەوتنی نوێنەری حکومەت لە پێنجوێن شێخ مەحمود و ئەندامانی ئەنجومەنی باڵای سەرکردایەتی شۆڕش گەڕانەوە بارەگای هەرزنەجاڕ. ئەو ڕۆژە ڕۆژێکی ناخۆش بوو، تروسکەی هیوای ئازادی کورد لە کوژاندنەوە نزیک دەبۆوە. لەم کاتەدا وەکو وتمان کۆبوونەوەیەک کرا و هەموو پیاوانی ناسراوی شۆڕش بەشداریان تێدا کرد. لە کۆبوونەوەکەدا شێخ وتی، بەو پەنجانەی کە من مۆرم پێکرد و سەری بەرزیم بۆ دوژمن دانەواند، ئەگەر هاوڕێی بەجەرگ و پیاوم هەبوایە ئەو مۆرەم نەدەکرد و پەنجەی خۆم دەبڕی. بەڵام ئێستا گەیشتۆتە ئەم ئەنجامە. حکوومەتی عێراق و بەریتانیا ئامادە نین بە هیچ جۆرێک مافی کورد بدەن، تەنیا ئەو بڕیارە لاوازە نەبێ کە دواجار لیژنەی هەڵبژاردن دەریکرد کە دەڵێت و لە کوردستاندا مەئمووران کورد دەبن و زوبانی خۆشیان زوبانێکی ڕەسمی نەبێت بە عێڕاقەوە دەبەسترێن لەوە زیاتر هیچی دی نادەن. بۆ ئەوەش لەو جۆرە کوردانە دەهێننە کارەوە کە دژی بیروباوەڕی ئێمەن. لەبەرئەوە سەرۆک هۆزەکانی کورد بەرامبەر ئێمە تاوانیان کرد. پەیمانی سەربازیش لە نێوان حکومەتی عێراق و ئێراندا بەسترا، دەرگا لەسەر شۆڕشەکەمان داخرا، ئینگلیزەکانیش بە توندی هەوڵی لەناوبردنی ئێمەیانە. جا بۆ ئەوەی من نەبم بەهۆی من نەبم بەهۆی لەناوبردنی گەلە هەژارەکەم و عەیبەم نەیەتە سەر، ڕازی بووم بەو ماددانە کە کاتی خۆی پێی قایل نەبووم، کە ئەویش لێخۆشبوونی گشتییە و گەڕانەوەی ئەفسەرەکانی شۆڕشە بۆ وەزیفەی حکوومەتی و. دوای چوار ساڵیش بە ڕێگەی دیبلۆماسی دەتوانین داوای حەقی گەلەکەمان لە ئەنجومەنە ناسراوەکەی کۆمەڵەی گەلاندا سەر لە نوێ بکەینەوە. جا بە دڵێکی پڕ لە غەم و چاوێکی پڕ فرمێسک پێتان ڕادەگەیەنم کەوا شۆڕش نەما و چەک فڕێ دەدرێ. بەڵام ئێوە چەک فڕێ دەدەن، مەحموود هەتا دەمرێت چەک فڕێ نادات. ئەمەش شتێکی کاتییە و من پێی دڵتەنگ نابم، خەبات ڕێگایەکی درێژە و پڕ ترس و ناڕەحەتییە. ئێوە دەڕۆنەوە ناو کەسوکارتان و دەبنە مووچەخۆر و پشوو دەدەن، منیش لە شاخکانی کوردستاندا نانی ڕەق دەخۆم و چاوەڕێی هەل دەکەم. نامەوێ بێمە ناو شار و وڵاتە یەخسیرەکەم، سەرشۆڕ بکەم و خۆم بە زەلیل ببینم. بەڵێ دوژمن نایەڵێت بێمەوە، بەڵام لەوەشدا سوپاسی دەکەم، من بە یەخسیری نایەمەوە. ئێستایش قسە لەسەر ئەم خاڵانە دەکەین. یەکەم، بڕیاردان لەسەر ناردنی یەکێک لە منداڵەکانم. دوو، دوعاخوازی لەوانەی دەگەڕێنەوە. سێ، ئەوانەی لێیان نەبوردوون، بە هەر حاڵێک بوو توانیم لە ئێران جێگایان بۆ بکەمەوە، لەم کاتەدا فرمێسک بەسەر ڕوومەتی پێشمەرگەکاندا دەهاتە خوارێ و دەیانوت سەرمان لڕێتایە. ئەفسەرەکانیش بە زۆری حەزیان دەکرد بگەڕێنەوە لای میری. لە ئەنجامدا بڕیاردرا بابە عەلی برام منداڵێکی زیرەک بوو بۆ خوێندن بڕوات، بەڵام لە ژێر ئاگاداری حکوومەتدا دەبێت. ماجد مستەفا و بابە عەلی چوون بۆ پێنجوێن، سوارە و پیادەیەکی زۆریش لەگەڵیاندا ڕۆیشتن و ڕەوانەیان کردن. وەزعی شێخ مەحموود دوای ڕۆیشتنی بابە عەلی و بڵاوەکردنی لەشکر. کاتێک مەرجەکانی حکوومەتی عێراق بەسەر شێخدا سەپێنرا و مۆرکرا، سەرەکانی لەشکری کوردستان گەڕانەوە بۆ وەزیفە و هەموو کەس بەرەو ماڵ و جێگەی خۆیان بوونەوە. شێخ مەحموود و ژمارەیەک چەکدار لەگەڵ خێزانەکانیاندا لە ناوچەی سوورێنی هەورامان لە هاوینەهەواری هەرزنەجاڕی کانی چنارانەوە بەرەو دێی پیران ڕۆیشتن و لەوێ جێگیر بوون. لە جیاتی ئەوەی بچنە دێی وڵەژێر، چونکە ناوچەی پیران لەلایەن حکومەتی ئێرانەوە چۆڵ کرابوو. بۆ حەوانەوەی شێخ مەحموود و هاوڕێکانی، ئەمەش لەسەر خواستی شێخ خۆی بوو. لەبەرئەوەی ئەم ناوچەیە نزیک بوو لە عەشایەری غەوارە و دێهاتی بناری شارەزوور و شێخ عەبدولعەزیزی سەرکان و شێخ فەرەجی بانی بنۆک و هەندێک لە هەورامییەکانیش بە ماڵ و ژیان ئامادە بوون بەرهەڵستی دوژمنانی کورد و کوردستان بکەن. لە لایەکی دییەوە هاوڕێ دێرینەکەی شێخ مەحموود، مەحموود خانی دزڵی، هەرچەندە لەم دواییەدا خەتایەکی گەورەی کرد، بەڵام لە کاتی تەنگانەدا بە هاواری شێخەوە هات، چونکە نزیک بوو لە ناوچەکە. لەبەرئەوە شێخ مەحموود پیرانی پەسەند کرد کە تێیدا دابنیشێ، نەک مەریوان کە سوپای حکومەتی ئێرانی تێدا بوو، دووریش بوو لە ناوچانەی لەو ناوچانەی باسمان کرد. کاتێک هاتینە ئێران، دێیەکی دڵگیری بچکۆلانە بوو، چەند ماڵێکی فەلاحی هەژاری تێدا بوو. ئەم خانووەی کە خزمە دڵسۆزەکەی شێخ مەحموود خوالێخۆشبوو، شێخ قادری شێخ کەریم، دوای شەڕی دەربەندی بازیانی 1919 دروستی کردبوو، تیایدا دانیشتین. ناوچەی پیران لەم گوندانە پێکهاتووە. وەیسە، سیانا و ناسکۆڵ، دەرەی مەڕ، کانیکەوە، پیرانەکۆن، پیران و کانی چنار لە بەشی کوردستانی ئێران، لە بەشی کوردستانی عێراقیشدا تووتمان، کوڕی کەپڵە، ڕەشان و بۆزان، میوڵاکە، تازەدێ، ئەم ناوچەیەش خۆی بەشێکە لە هەورامان. کانیاوی جوان و شاخی بەرز و دیمەنی دڵڕفێنی جوانی تێدایە، بۆ هاوینیش زۆر فێنکە. شێخ مەحموود کە لە پیران جێگیر بوو، منی بۆ سلێمانی ناردەوە، بۆ ئەوەی بچمەوە قوتابخانە. منیش لەسەر فەرمایشتی ئەو چوومە قوتابخانە و لە پۆلی یەک وەرگیرام. مامۆستاکانم زێوەر ئەفەندی و سەعید کابان و شێخ عەبدولقادری نوری بەرزنجەیی و ئەحمەد ئەسعەد و محەمەد ئەدیب قوتب و نوری حاجی ساڵح ئاغا بوون، زۆر ڕێزیان دەگرتم. دوای دوو مانگ حکومەتی بەریتانیا و مەلیکی عێراق داوای شێخ مەحمودیان کرد بڕوات بۆ بەغدا بۆ چاوپێکەوتنی کاربەدەستان. لەسەر ئەمە شێخ بەرەو سلێمانی هات. دانیشتوانی سلێمانی بە گەورە و بچووکەوە لەگەڵ کاربەدەستانی حکوومەت و پیاوانی سیاسی ئینگلیز بە پیریەوە چوون. لەسەر ئاوی سوبحاناغا پێشوازیان کرد و چونکە ئۆتۆمبێل تا ئەوێ بڕی دەکرد. دوای خۆشهاتن شێخ مەحموود لەگەڵ کاربەدەستانی عێراق و پیاوانی سیاسی ئینگلیز نەهات بەڕێوە. سواری پاسێک بوو هاتە سلێمانی. کاتێ گەیشتە نزیک شار، شێخ بە ئۆتۆمبێلێکی تایبەتی برایە ماڵی متەسەڕیف، ڕۆژی دوایی لەوێشەوە چوو بۆ کەرکووک و بۆ ماڵی سەید ئەحمەدی خانەقا و لەوێشەوە چوو بۆ بەغدا. هاتنەوەی شێخ مەحموود لە بەغدادەوە. دوای ئەوەی شێخ لە بەغداد چاوی بە موعتەمیدی سامی بەریتانیا و مەلیک فەیسەڵ کەوت، گەڕایەوە سلێمانی، شەوێک مایەوە ڕۆژی دوایی بە سواری لە ڕێگەی گۆیژەوە بەرەو شارباژێڕ کەوتە ڕێ. 50 چەکداری سوارە و 50 چەکداری پیادەی بۆ پارێزگاری خۆی لە شاخی گۆیژە دانابوو. چاوەڕێیان دەکرد، لەم کاتەدا لەگەڵ سەید عەبدوڵڵا حاجی سەید حەسەنی ئامۆزای باوکمدا بە سواری ئۆتۆمبێل چووین بۆ بناری گۆیژە، لەوێ تووشی باوکم هاتن، باوکم فەرمووی. لەتیف خێرا بڕۆ، چاوت بە مستەفا پاشا بکەوێ و پێی بڵێ بەیانی لەگەڵ عەقید عیزەت تۆپچی بێن بۆ لام لە چنگنیان. منیش دەست بەجێ گەڕامەوە و ڕۆیشتنم بۆ ماڵی مستەفا. یا ڕۆیشتم بۆ ماڵی مستەفا. لەو کاتەدا خەریکی باخە جوانەکەی بوو کە چاوی پێم کەوت وتی، لەتیف باوکت بۆ کوێ ڕۆیشت؟ منیش فەرمانەکەی باوکم پێگەیاند. بەیانی ئۆتۆمبێلەکەی غەفور مەکۆرجی 21 مان بەکرێ گرت. من و دایەنەکەم مستەفا پاشا و عەقید عیزەتی تۆپچی لە دووکانیانەوە بەرەو شارباژێڕ چووین. کە گەیشتینە چایخانەکەی قەیماسە چەند سەربازێکی کوردمان بینی کە لەلایەن شێخ مەحمودەوە شێخ مەحمودەوە نێررابوون بۆ پێشوازی مستەفا پاشا و عەقید عزەت تۆپچی. لەوێوە چووینە چنگنیان. باوکم کە چاوی بە مستەفا پاشا کەوت دەستی کردە ملی و پێکەوە لەتەک عزەتی تۆپچیدا چوون بۆ ماڵی حاجی عەبدولڕەحمان. ئەو شەوە بەیەکەوە مانەوە بەیانی ئێمەش گەڕاینەوە سلێمانی و شێخیش چوو بۆ پیران. ژیانمان لە پیراندا. لەو کاتەوە کە شێخ لە پیران جێگیر بوو قەدەغە بوو، نەدەبوو بە بێ پرس بێتە خاکی عێراقەوە. گوزەرانیشمان زۆر خراپ بوو. ئەو سامانەی هەمان بوو هەموویمان خەرج کرد و هیچمان بە دەستەوە نەما. لە بیرم دێ شەوێک ڕۆژنامەنووسێک هاتە دیدەنی شێخ مەحموودی باوکم. شەوێکی ڕەشەباوتۆڤ بوو زۆر بە زەحمەت توانیمان خواردنێکی بۆ ئامادە بکەین. شەویش بۆ نووستن لە لێفە و دۆشەکەکەی باوکمدا نووست. لەو کاتەدا هەرچی کەلوپەلی نێوماڵمان ببوایە پارەی بکردایە لەبەر ژیانی خۆمان و پیاوەکانمان دەمانفرۆشت. دوای بەینێک لەم خەڵکە بە شەرەفەکەی بناری چەوتان و شارباژێڕ و شێخەڵمارین و چەمەک و پاڕەزانەوە هەموو پێویستییەکی ژیانمان بۆ دەهات. لە لایەکی کەیشەوە ئاغابرایەک و شەریف بەگی وەیسە کە دوو مرۆڤی کوردپەروەر بوون، واتە ئاغا برابەگ و شەریف بەگی وەیسە کە دوو مرۆڤی کورد پەروەر بوون، هیچ کاتێک شێخیان بە جێ نەدەهێشت و هەردەم لە خزمەتیدا بوون. ئێمە بەم شێوەیە ماینەوە تا سێ ساڵ ژیانمان بەسەر برد. دەستپێکردنەوەی جموجۆڵی ڕامیاری. لە ماوەی ئەو سێ ساڵەی شێخ لە پیران بوو، حکومەتی بەریتانیا و عێراق داوایان لێکرد کە نابێت بە هیچ جۆرێک خۆی لە ئیشوکاری سیاسیەوە نزیک بخاتەوە. دوای ئەو ماوەیە شێخ کەڵکەڵەی سیاسەتی کەوتەوە مێشک، بە ئامانجی خەباتکردن لە پێناوی مەسەلەی کورددا و دۆزینەوەی ڕێگەیەک کە لەسەر پرۆگرامێکی دیاریکراو بڕوات. لێرەدا ویستی بیری ئینگلیزەکان بخاتەوە کە ئەو پەیمانەی دابوویان بۆ ئەوەی دواڕۆژ چاوێک بە بڕیارەکانی یەکەمی کۆمەڵەی گەلاندا بگێڕنەوە دەرهەق مەسەلەی کورد بیخاتەوە بەرچاویان. هەر لەم کاتەشدا لە بەغدا لەلایەن خوێندکارانی ئەوسای کوردەوە دوو کۆمەڵی ڕامیاری دروست بوون، یەکەمیان بە ناوی کۆمەڵەی زەردەشت و دووەمیان بە ناوی کۆمەڵەی سەربەخۆیی کوردەوە. ئەمانە کەوتنە هاندانی شێخ بۆ تازەکردنەوەی جموجۆڵی سیاسی. شێخ مەحمود بۆ ئەوەی زیاتر لە ئینگلیز تێبگات و باوەڕیان وەربگرێ دەستی کردەوە بە نامە نووسین. لە ناو برایانی عەرەبیشدا لەم ماوەیەدا هەوڵ و کۆشش دەکرا بۆ ئەوەی بەرژەوەندی ئینگلیز لە وڵاتدا کەم بکەنەوە و ڕژێمێکی نیشتیمانی دابمەزرێنن. حکوومەتە داتاشراوەکەی عێراقیش بە سەرۆکایەتی مەلیک فەیسەڵ بەرهەڵستی ئەمەی دەکرد. لەم کاتەدا شێخ هیچ دارایی و هێزێکی وای بەدەستەوە نەمابوو، باری سیاسیشی زۆر لە کزیدا بوو. بەڵام ئیمانی بەرامبەر بە خەبات بۆ بەدەستهێنانی مافی کورد لە هەموو شتێک زیاتر پتەوتر بوو. هەموو ڕۆژێک لەگەڵ سەرنووسەرەکانی عەلی باپیراغا و عادیل کەرکووکلیدا دەچوونە ناو دارەکان و دەستیان بە نامەنووسین دەکرد. لە کۆتایی 1927 و 29 هەر خەریکی ئەوە بوون نامە بنووسن بۆ ئینگلیزەکانی بنێرن، لە لایەکی دییەوە. ئەو نیشانەی کە لەم ماوەیەدا ڕایپەڕاندن یا ئەو ئیشانەی کە لەم ماوەیەدا ڕایپەڕاندن یان تەقەلای بۆ دەدان بە تەواوی ئامانجی شێخ مەحموود لە نامە ناردنەکانیدا دەردەخەن. نامەی شێخ مەحموود بۆ کاپتن هۆڵت. بۆ حزووری دۆستی موحتەرەم موستەشاری شەرق جەنابی کاپتن هۆڵت، دوای پێشکەشکردنی ئیحتیراماتی لایقە. زۆر بە پێویستم زانی بە چەند کەلیمەیەک خۆم مەوزوعتان بۆ بکەمەوە. ئومێدەوارم بە نەزەری دیقەت و مەرحەمەتی ویژدانیتان مولاحەزەی بفەرموون. ئەوەتەی پەیوەندیم بە سیاسەتی نیشتمانپەرستییەوە هەیە، وابوو بە چەند ساڵێک کە حکومەتی فەخیمەی بەریتانی و خاسەتەن جەنابی عالیتان زۆر چاک شارزای ڕەوشت و وەزعی من بوون کە لە هیچ کاتێکدا دەست لە حەقی میللەتەکەم و لوتفی ئێوە هەڵناگرم. عەلاوەتەن لەو ڕۆژە کە ئیمتیسالی ئەمری مەقامی مەندوبی سامیم کردووە، تەقریبەن سێ ساڵە لەسەر وەعدی وەعیدی مفەوەزی حکوومەتی فەخیمە تەبلیغ کرام کە ئەم حەقە سەریحە کە بە قەومی کورد دراوە لە پاش دوو ساڵ ئەدرێ. من لەو تاریخەوە لەسەر ئەمری فەخامەتی مەندوبی سامی حەرەکەتم کردووە. حەرەکەتم کردۆتە حدود. وا دوو ساڵ تەواو بوو. بوو بە سێ ساڵ وەعدی حکوومەت نەکەوتە تەفعیلەوە. جارێ من هەر چاوەڕوانم بە خۆشی و لوتفتان، بیناء علیه گەلێ جار عەرزم کردوون کە من ئەم مەوقیفەم بۆ شەرەف و بۆ حقوقی قەومی کورد ئیختیار کردووە و لەززەتی دونیا و زینەتی مەحزومیم بۆیە حاسڵ کردووە بۆ ڕۆژێک کە کوردستان بە کورد بدرێتەوە. عەجەبا حەیاتی من لێک بدەنەوە چ نزارێک تەسەورە فەرموون. مەعلومی عالیتانە کە من هەموو کاتێ دۆستایەتی جەنابتم پێ خۆشە بۆیە سەدەماتی فکری خۆشتان عەرز دەکەم. ئەمە مودەی ساڵێکە لە گەلێ جیهەتی ئیسلامی و عەرەبیەوە ئەیانەوێ کە دۆستایەتیتان بکەم هەتا عێڕاقیەکان بۆ ئەم خسوسە هەر لەگەڵم خەریک بوون کە مومکینە لەسەر ئیعازی ئێوەش بووبێ. بەڵام شتێک ئایا لە تەرەف برایانی عەرەب و ئیسلامەوە وە یان لە لای ئێوەوە کە حقوقی میللەتەکەم مسۆگەر نەکات قەتعیەن من ناتوانم دەستی هاوکاری بۆ درێژ بکەم ئێستا وەکو خۆم فیکرم کردۆتەوە و بە موناسیبم زانی لەم بەحرانەدا کە هەیە بە چەند کەلیمەیەک تەسدیقتان بکەم. ئەمڕۆ میللەتانی عەرەب حەقی داوای حەقی خۆیان هەیە لە ئەرزی خۆیاندا و هەروەها میللەتانی تریش داوای سیادەت و حەقی خۆیان ئەکەن. تەبیعی حکومەتی فەخیمەی بەریتانیا بڕوام نییە ویجدانی خۆی موغەزەب بکا ئەو موعەزەب بکات و ڕێگەی ئەوە بدا کە حەقی میللەتێکی تر بخاتە قوڕگی میللەتێکی ترەوە. ئەو میللەتانەی کە داوای بەشی خۆیان ئەکەن ئەگەر تەسەور بفەرموون ئەوەندەی ئێمە شەهیدی وەتەنیان نییە. کە نەبێ هەموو بەردێک لەم شاخانەدا شاهیدی ئەم کەلیمەی منە. عەجەبا حکوومەتی بەریتانیا چۆن قبووڵ ئەکا قەومێک کە لە عێڕاقدان بە مەعنای عرق لە جنسی متنوعن ئیدیعای حقووقی وەتەنی خۆیان بکەن لە جیهەتێکەوە و لە جیهەتێکی ترەوە ئێمە لە کوردین ئەجنەبیمان تێدا نییە. لە وڵاتی خۆماندا بێ بۆچی گرفتاری ئیتاعەی ئەمری ئەقوامی تر بین؟ ئومێدم هەیە ئەم سەترانە بە نەزەری ئیعتیبار دیقەتی لێ بفەرموون. وەکو عەرزم کردوون من ڕیعایەتی ئەمری ئێوەم کردووە، وەکو جاران لە تەبیعەتدا عەسەبی نیم و لەو کەڕەتەوە کە چاوم پێتان کەوتووە ئارەزووی دۆستایەتی و ئیتاعەتی تەواوم هەیە بە مەرجێک کە ڕۆشناییەک تەسبیت بکرێت بۆ قەومەکەم. هیوادارم لە جوابی ئەم نامەیەدا نابێ عاجز بن و بە چاوێکی مەرحەمەت موتاڵعەی ئەم چەند کەلیمەیەم بفەرموون، ئومێدەکەم وە چاوەڕوانی جەوابم. مەحموود، کۆتایی کانوونی یەکەمی 1927. لە ئەنجامدا لە ڕۆژی 25 ی کانوونی دووەمی 1928 دا وەڵامی نامەکەی سکرتێر سکرتێری شەرق کاپتن هۆڵ لە بەغداوە گەیشتە شێخ مەحموود و لە جیاتی وەڵامە وەڵامی ئەو نامە گرینگەی شێخ بداتەوە دەڵێ زۆرم پێخۆش بوو کە نامەکەتانم پێگەیشت کە گەڕاشمەوە بۆ عێراق گوێم لە دەنگی خۆشی کورد دەبێت لە بەهاریشدا هیوام وایە بێم بۆ سلێمانی لەوێ تەرتیباتی چاوپێکەوتنت بکەم. شێخ مەحمود لە پیران و ئینگلیز لە کوردستانی عێراقدا. کاتێک شێخ لە پیران بوو ئینگلیزەکان لە کوردستانی عێراقدا بوون وەکو وتمان مەرجەکانی هەردوو لایەنی قبوڵ کرد. ئەوە بوو چەند جارێک نامەی بۆ کاردستانی ئینگلیز نووسی بەڵام لە ئەنجامدا دەیانوت. دەبێت نەچیتە ناو ئیشوکاری سیاسیەوە، باسی مەسەلەی مافی کوردیش نەکەیت. شێخ مەحموود لەبەر ساردی زستان و ناخۆشی جێگەکەی جارجار دەهاتە بناری شارەزوور و لەم کاتەدا برووسکەیەک یا برووسکەیەکی لەلایەن موفەتیشی ئیداری ئینگلیز لە کەرکووکەوە بۆ هات کە تیایدا دەڵێ فەرمانم پێکراوە کە جەنابتان هەتا سێ ساڵی تر لە دێی پیران ئەمێننەوە و کاربەدەستانی ئینگلیزیش بە نامەیەک ئاگادار دەکەن کە بۆ پیران بگەڕێیتەوە چونکە لە نەزەر کاربەدەستانی حکوومەتی ئینگلیزی عێراقیدا گوناه بوو ئەگەر لە زەوی خۆماندا دابنیشین و لە دێیەکەوە ئاموشۆی دێیەکی دی بکەین. لەم ساڵەدا ئینگلیزەکان کەوتنە چرپەچرپ و هاندانی هەندێک شەخسیاتی کورد کە داوای مافی کورد بکەن بۆ ئەوەی هەڕەشە لە عێراق بکەن و عەرەبەکان پەیمانەکەیان بۆ مۆر بکەن و بە گوێرەی ئارەزووی ئەوان ڕەفتار بکەن. بەڵام چونکە ئینگلیزەکان ئەمەشیان هەر بۆ سوودی تایبەتی خۆیان بوو بۆیە هەڕەشەیان لە عەرەبی عێراق بە ناوی کوردەوە دەکرد. نەشیان دەویست گەورە پیاوان و نیشتیمانپەروەرانی کوردیش هاوبەشی ئەم کارە بکەن، چونکە نیشتیمانپەروەرانی کورد لەو ڕۆژەدا بەڕاستی داوای مافی کوردیان دەکرد. لەبەرئەوە چەند کەسێکی بێ ئاگایان خستە کارەوە تا پڕوپاگەندەیان بۆ بکەن، هەر لەو کاتەشدا سیاسیەکانی ئینگلیز وردە وردە لە شێخ مەحمود نزیک بوونەوە و تکاشیان لێ دەکرد بەشداری هیچ ئیشێکی ڕامیاری نەکات. ئەو دەمە من لە قوتابخانە بووم. لەناکاو هاتن بە دوامدا و بردیانم بۆ ماڵی متەسەڕفی سلێمانی ئەحمەد عوسمان پێی وتم پێویستە لەگەڵ من و موفەتشی ئیداری و مودیری پۆلیس بێیت بڕۆین بۆ سەردانی باوکت. منیش پێم وت باوکم ئاگادار کراوە؟ وتی ئەمڕۆ نامەمان بۆ ناردووە ئێمە دوو بەیانی دەڕۆین. دوای ئەوە بە دوو ڕۆژ ڕێککەوتین و ڕۆیشتین. لە ڕێگا ئۆتۆمبێلەکەمان بەرامبەر دێی گرێزە پەکی کەوت و زۆر ماینەوە کەسی واش نەبوو یارمەتیمان بدا، پاش چەند سەعاتێک سێ زەلام لە دێیەکەوە هاتن و یارمەتیان داین و ڕزگارمان بوو. بەرەو سەیسادق کەوتینە ڕێ و لەوێ مستەر چەپمەن و کاپتن شبرت و کۆڵۆنێل لاین چاوەڕێیان دەکردین. چەپمەن گەڕایەوە بۆ هەڵەبجە و ئێمەش ڕۆیشتین بۆ وەڵە یا وەوڵە سمت. لەوێ زانیمان کە شێخ نەهاتووە، ئەو شەوە گەڕاینەوە خورماڵ و ئەم نامەیەمان بۆ شێخ مەحموود نارد. بۆ جەنابی شێخ مەحموود ئەفەندی. لە پێش ئەم نامەیەدا نامەیەکی ترمان بۆ ناردی. ئەمشەو ئێمە لە خورماڵین، لەبەرئەوەی ڕێگەی ماشێن نییە بۆ وەڵە سمت بێین، وامان بە باش زانی لە دێی قاینەجە بە یەک بگەین. لەبەرئەوە ئێمە لەبەرئەوە ئێمە بۆ دێی قاین قاینەجە ئەڕۆین. ئێوەش تەشریف بێنن بۆ ئەوێ. لەگەڵ ئەوەشدا هەرجێیەک ماشێن بیگاتێ ئێمە بۆی ئەڕۆین لەتیف دەستت ماچەکە متەسەڕفی سلێمانی موفەتیشی ئیداری. ئەحمەد عوسمان لاین واتە متەسەڕفی سلێمانی ئەحمەد عوسمان و موفەتیشی ئیداری لاین. شەوێ لە خورماڵ لە خورماڵ ماینەوە، بۆ شەو حەمە ئەمین بەگی کوڕی مەحموود خانی دزڵی هاتە لای موفەتیشی ئیداری و پێی وت، من پەیوەندیم بە باوکمەوە نییە و هاوبەشی بزووتنەوەی شۆڕشەکەی شێخ مەحموودیشم نەکردووە و دڵسۆزی حکوومەتی بەریتانیاشم، پێویستە چەک و مووچەشم بدەنێ. لاین وتی، کەسێک ئەوەندە بێ شەرەف بێ بۆ مووچە قسە دژی باوکی بکات، دەبێت کێ هیوای چاکەی لێ بکات؟ بانگی کرد، پۆلیس، وەرن تێی هەڵدەن. زۆر بە ناشرینی لە ئەنجومەنەکەدا کردیانە دەرێ و گرتیان. لەو کاتەدا زۆر ددانم دەیەشا، سواری ئۆتۆمبێلێکیان کردم و ناردمیان بۆ ماڵی حامید بەگی جاف لە هەڵەبجە. شێخ لەتیفی دانساز لەوێ ددانەکەی کێشام. هەر ئەو شەوە بردمیانەوە بۆ لای موفەتیشی ئیداری، بۆ بەیانی پێم وت. حەمە ئەمین بەگ ئەوەی بەسە بەڕەڵای بکە. لەسەر قسەکەی من بەڕەڵای کرد. بە کاروانێکی شەش ئۆتۆمبێلی هاتینە شانەدەری. لەوێ هەرچی پۆلیسمان لەگەڵدا بوو بەجێمان هێشتن، خۆشمان بەرەو وەڵە سمت کەوتینە ڕێ. دوای گەیشتنمان بە نیو سەعات لە شاخ و یاڵەکانەوە دیمان سەرەتای پێشمەرگە و تفەنگچییەکانی شێخ مەحموود دەرکەوتن. پاش ماوەیەک شێخ مەحموود خۆشی هاتە خوارێ و لەم کاتەدا مستەر شیبرت مودیری پۆلیسی یا مودیری پۆلیس منی خستە ناو ئۆتۆمبیلەکەوە و دەرگای لەسەر داخستم. کاسێتی حەوتەم و کۆتایی لە دیوی دووەم لە لاپەڕە 184 ەوە. دوای گەیشتنمان بە نیو سەعات لە شاخ و یاڵەکانەوە دیمان سەرەتای پێشمەرگە و تفەنگچییەکانی شێخ مەحموود دەرکەوتن. پاش ماوەیەک شێخ مەحموود خۆشی هاتە خوارێ و لەم کاتەدا مستەر شیبرت مودیری پۆلیس منی خستە ناو ئۆتۆمبیلەکەوە و دەرگاکەی لەسەر داخستم. کاتێ باوکم واتە شێخ مەحموود گەیشتە جێ و تەوقەیان لەگەڵدا کرد، دە دەقیقە مۆڵەتیان دام بچمە ناو پیاوەکان و خزمەتی باوکم، پاشان کۆڵۆنێل لاین لە ناو خەڵکەکە دوور کەوتەوە و دەستی منی گرت و لەگەڵ خۆی بردمی و وتی. پێویستە بە تەنیا چاوم بە باوکت بکەوێ. باوکم هات بۆ لای، لەو دەشتەدا دوور لە خەڵکەکە دانیشتین، منیش چەند هەنگاوێک لەو لایەنەوە بووم، گوێم لێ بوو بە باوکمی دەوت. من بە ڕاستی وەک دۆستێک پێت دەڵێم، ئەم جموجۆڵە سیاسییەی ئێستا هەیە و حکوومەتی ئێمە هێناویەتیە گۆڕێ شتێکی کاتییە. وەکوو دۆستێک پێتەڵێم حەقت بەسەریەوە نەبێت، چونکە هیچی بۆ کورد تێدا نییە و بەڵام ڕەنگە لە دواڕۆژێکی نزیکدا حکوومەتی ئێمە ئیشی بکەوێتە کورد. ئەوسا من زۆر بە گەرمی تێدەکۆشم ئەم تاجی ئازادییە کە لەسەری کوردمان داگرتووە، ناومانەتە سەر مەلیک فەیسەڵ لێی بسێنینەوە و بیخەینە سەر خاوەن حەق کە تۆی شێخ مەحموود لە وەڵامدا شێخ پێکەنی وتی من سوپاسی دۆستایەتی و قسەی بە ئاشکراتان دەکەم بەڵام تاجێک بە هێزی کورد نەسەندرێت نادرێت من تاجێکم ناوێت کە هەموو ڕۆژێک بسەندرێتەوە و ئەو تاجەی ئێوە بە کوردی دەدەن ئەگەر ڕاست دەکەن بیکەنە سەر شوانێکی کورد من دەبمە سەربازێکی ئەو. کۆڵۆنێل لاین وتی. تکام وایە بە قسەی کەس تەفرە نەخۆیت. فرسەتی ڕامیاری کە هات خۆی دیارە، ئێستا ژیانی خۆت بپارێزە. پاشان هەستا و چوونە لای مستەر شبرت و موتەسەڕیف دوای چەند دەقیقەیەک جیا بووینەوە و گەڕاینەوە سلێمانی. بەم شێوەیە هاتینە کۆتایی خوێندنەوەی پەرتووکی، یاداشتەکانی شێخ لەتیفی حەفید لە سەر شۆڕشەکانی شێخ مەحموودی حەفید. شێخ مەحموود کوڕی شێخ کاوەی حەفید پێشەکی بۆ نووسیوە. کەمال نووری مەعرووف ساغی کردۆتەوە و چاپی یەکەم 1995. لە خوێندنەوەی جیهاد و ئامادەکردنی ئاوات.